کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958 نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەشی دووەم. چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی ساڵانی نێوان دوو جەنگی جیهانی 1918 1938. ناوەندەکانی ڕۆژنامەوانی کوردی دوای یەکەمین جەنگی جیهانی. 1. ئەستەمۆڵ. 1. کوردەکانی ئەستەمۆڵ. لە 30 تشرین یەکەمی 1970 زایندا دەوڵەتی عوسمانی ئەگربڕی لەگەڵ دەوڵەتانی هاوپەیمانی یەکەمین جەنگی جیهانی ئیمزا کرد. ئەستەمۆڵ کەوتە ژێر دەسەڵاتی ئینگلیزەوە. ئینگلیز جۆرێ لە ئازادی سیاسی و ڕۆشنبیری و کۆمەڵایەتی بۆ خەڵک دابین کرد. ئەستەمۆڵ گەورەترین ژمارەی هەڵبژاردەی کوردی لێبوو. بەدەیان کەسایەتی سیاسی، سوپایی، قانونی، دینی و کۆمەڵایەتی تێدا کۆبووبەوە، بە تایبەتی لە بنەماڵە ناسراوەکانی شەمزینان، بەدرخان، بابان. لە سەردەمی جەنگدا سەرکۆماری ئەمریکا ویدرۆ ویلسن پرەنسیپەکانی خۆی بە موافقەتی هاوپەیمانەکانی بڵاو کردبووە کە یەکێکیان سەلماندنی مافی ئازادی بڕیاردانی چارەنووسی گەلانی نەتورکی ناو دەوڵەتی عوسمانی بوو. لەو کاتەدا کوردەکانی ئەستەمۆڵ ئومێدێکی گەوریان بە هاوپەیمانەکان بووە کە مافی نەتەوەی کورد دابین بکەن. دوا بە دوای ڕاگرتنی جەنگ هەڵبژاردەی کورد لە ئەستەمۆڵ کەوتە چالاکی جۆراوجۆری سیاسی، دیپلۆماسی، ڕۆشنبیری و کۆمەڵایەتی. 1. پێگەێنانی ڕێکخراوی سیاسی. لە ژمارە 2 نوێی کانونی سانی 1990 کوردستاندا سەید محەممەدی شێخ عەبدولقادر ساڵی 1925 ئەمیش لەگەڵ باوکی لە دیاربەکر لە سێدارەدرا لە ژێر ناوی ئەنبا ئەبنا الوەتەن واتە دەنگ و باسی ڕۆڵەکانی نیشتیماندا بە عەرەبی و تارێکی نووسیوە. تێیدا ئەڵێ ئێستاش دەوڵەتانی ئەوروپا بڕیاریان داوە ئەنجومەنێ لە پایتەختی فەڕەنسا پێک بێنن بۆ باسی ئەو کارە گرنگانەی پێویستن. لەوانە کە بەواتەوات بڵاو بووەتەوە نیازیان هەیە چارەنووسی کوردستان کە بریتیە لە شەژوولایەتەکەی ئەرزڕوم و سیواس و دیاربەکر و مەعمورەت العەزیز و بەکلی سوان بێساردی بڕیار بدەن. هەموو عولەما و وزەرا و ئومەرا و توجار و پیشەکاران لە کوردە نەجیبەکان بە سەرۆکایەتی شێخ سەید عەبدولقادری کوڕی شێخ سەید عەبدوڵڵا لە ئەندامانی مەجلیسی عەیان کۆبوونەوە و کۆمەڵەیەکیان پێگێنا کە ناوی جەمعیەتی کوردستانە بۆ لێدوان و هەوڵی ئەوەی لەمڕۆ گرنگە. ڕێکخراوی جڤاتا بڵندیە کوردستان، کوردستانی تەعالی جەمعیەتی کە بە سەرۆکایەتی شێخ عەبدولقادری شەمزینی دامەزرا، ڕێبەرایەتی کوردەکانی ئەکرد و لە بەردەم حکوومەتی عوسمانی و لە بەردەم نوێنەرانی هاوپەیمانەکاندا، بە تایبەتی لە بەردەم حاکمی بەریتانیدا لە ئەستەمۆڵ و لە بەردەم کۆنفرانسی ئاشتی پاریسدا نوێنەرایەتی کوردیە کرد. ئەم ڕێکخراوە سەرەتا هەموو کوردەکانی ئەستەمۆڵی سەرەڕای جیاوازی بیر و بۆچوون و ناوچە و ناکۆچی بنەماڵەیی لە خۆکۆ کردبووە بۆ ڕێخستنی کاروباری ڕۆشنبیری و پیشەی خوێندکاران و ژنان و هەندێ ڕێکخراوی تری دامەزراند. ئەم یەکگرتووی کورد زۆری نەخایاند. لە پاڵ ڕێکخراوی جەمعیەتی تەعالی کوردستان، جڤاتا بڵندیە کوردستاندا چەند ڕێکخراوی سیاسی تر دامەزران. لەوانە جەمعیەتی تەشکیلاتی ئیجتیماعیە بە سەرۆکایەتی ئەمین عالی بەدرخان، پارتی دیموکراتی کورد بە سکرتاریەتی مەمدوح سەلیم باگ. 1. پێگێنانی ڕێکخراوی ڕۆشنبیری و کۆمەڵایەتی. لەو ماوەیەدا چەند ڕێکخراوێکی ڕۆشنبیری و پیشەیان پێگێنا. لەوانە ڕێکخراوی خوێندکاری جەمعیەتی هێڤی فەقێ کوردانیان دامەزراندووە. جەمعیەتی هێڤی ساڵی 1912 زاین لە ئەستەمۆڵ دامەزرا بوو، بەڵام بەهۆی جەنگەوە لە چالاکی کەوتبوو. بۆ کردنەوەی خوێندنگە و بڵاوکردنەوەی خوێندەواری و چاپی کتێب، ڕێکخراوێکی ڕۆشنبیری و پەروەردەییان بە ناوی تەعمیمی مەعاریفی جەمعیەتیەوە پێگێنا. بۆ باغدان بە کاروباری ئافرەتان، ڕێکخراوێکی تایبەتیان بۆ ئافرەتانی کورد بە ناوی قادین لەرتەعالی جەمعیەتیەوە دروست کرد. بێگومان ئەمە لە چاو هەلومەرجی کۆمەڵایەتی ئەو سەردەمەدا هەنگاوێکی شارستانی گەورە بووە. 1. تەقەلای دیپلۆماسی. جڤاتا بڵندیە کوردستان دەسەڵاتیدا بە جەنەڕاڵ شەریف پاشای خەندان کە بە نوێنەرایەتی کورد گفتوگۆ لەگەڵ دەوڵەتانی ئەوروپی بکە و بۆ سەلماندنی مافی نەتەوەی کورد لە کۆنفرانسی ئاشتی پاریسدا بەشدار بێ. ژین لە سەربەرجی ژمارە 25 وێنەی شەریف پاشای چاپ کردووە و لە لاپەڕەی نۆدا هەمان وێنەی دووبارە کردوتەوە. لە ژێریدا بە کوردی و تورکی نووسیوێتی هەیئەتە کۆ لە پارێسێدا حەقی کوردان و کوردستان را خدمەتێ دیکە ڕئیسێوان جەنابێ شەریف پاشا. شێخ عەبدولقادری شەمزینی خۆی و هەندێک لە هاوکارەکانی چەند جارێک کاربەدەستانی ئینگلیزیان لە ئەستەمۆڵ بینی و لەسەر مافەکانی کورد و پاشەڕۆژی کوردستان گفتوگۆیان لەگەڵ کردوون. لە هەمان کاتدا چەند جارێک گفتوگۆیان لەگەڵ کاربەدەستانی عوسمانی کردووە. 1.
دەرکردنی ڕۆژنامە. لە دوای ڕاگررتنی جەنگ کوردەکانی ئەستەمبۆڵ کەڵکیان لەو ئازادیە وەرگرتووە کە بۆیان ڕەخساوە، ئیجازەی دەرکردنی چەند ڕۆژنامەیەکیان وەرگرتووە. 1-2 کاتنامە کوردیەکانی ئەستەمبۆڵ 1-2-1 ژین 1918-1990 ژمارەیەکی لە حەڤەی تشرینی دووەمی 1970دا واتە حەڤە ڕۆژ دوای ڕاگەیاندنی ئاگربڕی مودروس و ژمارە 25 لە 2 تشرینی یەکەمی 1990دا لە ئەستەمبۆڵ دەرچووە. لە ژمارەیەک تا 20 حەمزە مۆسکی ساحێبی ئیمتیاز و مدیری مەسئولی بووە. لە ژمارە 21 بەدواوە مەمدوح سەلیم بۆتە ساحێبی ئیمتیاز و مدیری مەسئولی. لە ژێر ناوەکەیدا بە تورکی نووسراوە غەزەتەیەکی هەفتانەیە، مەجموعەیەکی تورکی کوردیە بۆ باسی دین، ئەدەبیات، ئیجتیماعیات و ئیقتیسادیات. تا ژمارە 34 بە شێوەی گۆڤار دەرچووە. دوای ئەوە هەر مەمدوح سەلیم کردوێتی بە ڕۆژنامە. لەم کتێبەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لەسەر ژین هەیە. لەم بەشەدا لێکۆڵینەوەیەکی تایبەتی لەسەر ئەم غەزەتەیە نووسراوە. 1-2-2 کوردستان 1919-1920 ساحێبی ئیمتیازی محەممەد میهری و سەرمحەڕیری ئەوراسی زادە محەممەد شەفیق بووە. ژمارەیەکی لە سیوێکی کانونی دووەمی 1990دا و ژمارە 19 لە 27 مارتی 1920دا لە ئەستەمبۆڵ دەرچووە. بە تورکی عوسمانی و بە هەردوو لاجێ خوار و سەروی کرمانجی و هەندێ وتار و شعری بە عەرەبی و فارسی تێدایە. بەم جۆرە بە تورکی خۆی بەناسین داوە. هەفتەنامەیەکی سیاسی، ئیجتیماعی، ئەدەبی، علمیە. ئەوەی تا ئێستا زانراوە ئەمە چوارەمین غەزەتەی کوردیە بە ناوی کوردستانەوە دەرچوو بێ. جاری یەکەم 1898-1902 زاین کە میقداد مەدحەت بەدرخان لە قاهیرە دەستی کرد بە بڵاوکردنەوەی. جاری دووەم 1908 کە سورەیا بەدرخان دوای سەرکەوتنی ئینقلابی عوسمانی لە ئەستەمبۆڵ دەری کردووە. جاری سێەم 1970 دیسان کە سورەیا بەدرخان لە قاهیرە دەستی کرد بە بڵاوکردنەوەی. تا ئێستا هەموو ژمارەکانی نەدۆزراونەتەوە و نازانرێت چەندی لێ دەرچووە. لەم بەشەدا لێکۆڵینەوەیەکی تایبەتی لەسەر ئەم غەزەتەیە نووسراوە. 1-2-3 بڵاوکراوەی تر. لە ماوەیەدا هەندێک کتێب و نامیلکەی ئەدەبی و ئاینی بە کوردی لە ئەستەمبۆڵ بڵاوکراوەتەوە. لەوانە ئەنجومەنی ئەدیبانی ئەمین فەیزی، مەموزینی ئەحمەدی خانی، عەقیدە مەلا خەلیلی سعرتی، عەقیدە مەلا ئەحمەدی خانی، گازیا وڵات و پیەسی مەمی ئالان و عەقیدە کوردانی عەبدوڕەحیم ئەفەندی. 1-3 کۆتایی چالاکی. هەڵبژاردەی کوردی قورسایی چالاکیەکانی خۆی خست بۆ ئەستەمبۆڵ تا ئەندازەیەکی زۆر کوردستانی چۆڵ کردبوو. لە کاتێکدا مستەفا کەمال کوردستانی کردبوو بە ناوەندی چالاکیەکانی خۆی و لەوێوە هەوڵیدا دەست بەسەر هەموو تورکیادا بگرێ. بە سەرکەوتنی مستەفا کەمال چالاکی کوردەکانی ئەستەمبۆڵ کۆتایی هات. بگرە زۆریان بە یەکجاری پەرەوازە و دەربەدەری وڵاتان بوون. دواتریش هەندێکیان لە سێدارە دران. 2 سلێمانی 2-1 سلێمانی دوای یەکەمین جەنگی جیانی. 2-1-1 شێخ مەحموود لە نێوان تورک و ئینگلیزدا. لە دەمەدەمی بڕانەوەی یەکەمین جەنگی جیانیدا کە نیشانەکانی شکانی تورک و سەرکەوتنی بەریتانیا لە دەرکەوتندا بوو، هەلومەرجی شاری سلێمانی و دەوروبەری زۆر خراپ بوو. زۆری دوکان و بازار و خان و کاروانسەرا و حەمام و مزگەوت و قوتابخانەکانی وێران بووبوون. وەکو هەندێ سەرچاوە ئەجێڕنەوە لە 3 کەسی دانیشتوانی سلێمانی 2 کەسی فەوتا بوون، تەنیا 1 کەسی بە زیندوی مابوو. هێزەکانی بەریتانیا خوار و ناوەڕاستی عێراقیان گرتبوو، هەڵەکشان بەرەو مووسڵ. هێزەکانی عوسمانی لە بەردەم پێشڕەوی ئینگلیزدا ئەشکان و ئەکشانەوە. شێخ مەحموود ناسراوترین کەسایەتی سیاسی و دەسەڵاتداری ناوچەی سلێمانی بوو. لە ساڵانی جەنگدا 2 جار هێزی مجاهیدینی کوردی بردبوو بۆ بەشداری شەڕ. جارێکیان بۆ قۆڵی پێنجوێن بۆ بەرهەڵستی هێزی ڕووس و جارێکی تر بۆ بەرهەڵستی ئینگلیز لە شوعەیبیە. شێخ مەحموود شارەزای زوڵم و زۆری کاربەدەستانی عوسمانی بوو. هەروەها پرەنسیپەکانی وێڵسنی سەرکۆماری ئەمریکی سەبارەت بە سەلماندنی مافی ئازادی چارەنووسی گەلانی نەتورکی ناو ئیمبراتۆریەتی عوسمانی بیست بوو. کە هێزی ئینگلیز لە 7 مای 1970دا گەیشتە کەرکووک، شێخ مەحموود نامەی بۆ نووسین، بەڵام هێزەکانی ئینگلیز لە 24 هەمان مانگدا لە کەرکووک کشانەوە. نامەکەی شێخ مەحموود لە باتی ئەوەی بگاتە شوێنی مەبەست کەوتە دەستور. لەسەر ئەوە شێخ مەحموودیان گرت و حکمی ئەعدامیاندا. لەو کاتەدا باری تورک گلابوو. لە ئەعدامکردنی شێخ مەحموود نەک هیچ قازانجێکیان نەئەکرد، بەڵکو ئەبوو بەهۆی نەڕەزایی زۆرتری خەڵک لە تورک. عەلی ئەحسان پاشا سەرکردەی لەشکری تورک شێخ مەحموودی بەخشی کە کاربەدەستانی تورک سلێمانیان بەجێهێشت، کاروباری ناوچەکەیان بە شێخ مەحموود سپارد. ڕەوتی شەڕوەک و دیار بوو بە قازانجی ئینگلیز و بە دۆڕانی عوسمانی تەواو ئەبوو. لە 25 تشرینی یەکەمی 1970دا
هێزی ئینگلیز گەیشتە کەرکووک. ئەگەرچی لە سیوێکی تشرینی یەکەمی 1970دا شەڕ لە نێوان عوسمانی و ئینگلیزدا ڕاگیرا، بەڵام هێزەکانی ئینگلیز بەرەو ژوور پێشڕەویان کرد. لە دەی تشرینی دووەمی 1970دا چوونە ناو شاری مووسڵەوە، بەمەش هەر سێ ویلایەتەکەی عێراقیان خستە ژێردەستی خۆیانەوە. شێخ مەحموود دوای پرسکردن و ڕاوەرگرتنی کۆمەڵێ لە پیاوماقوڵانی سلێمانی و سەرۆکی عەشیرەتەکانی دەوروبەری نامەیەکی بۆ کاربەدەستانی ئینگلیز نووسی، بە دەستەیەکی نوێنەرایەتیدا ناردی بۆ کفری. شێخ لە نامەکەیدا داوای لێکردن کە گەلی کوردیش لە ڕیزی گەلانی ئازاددا دابنێن و نوێنەری خۆیان بنێرن بۆ سلێمانی. بەریتانیا ئەو دەم گەورەترین زلهێزی دنیا بوو. 2-1-2 شێخ مەحموود حکومداری کوردستان. کاربەدەستانی بریتانی بە گەرمی پێشوازیان لەم نامەیە کرد. کۆلۆنێل ویلسن حاکمی عامی عێراق بە نوێنەرایەتی حکوومەتی بەریتانی مێجەر نوئێلی نار بۆ سەردانی شێخ مەحموود لە سلێمانی. مێجەر نوئێل لە کفریەوە بەڕێکەوت بەرەوداری کەلی و لەوێەوە بۆ سلێمانی. بە درێژایی ڕێگا خەڵک وەکو نوێنەری هێزی ئازادی بەخش و خۆشیهێن پێشوازی گەرمیان لێکرد. لە سلێمانی لە حەڤەی تشرینی دووەمی 1970 لە کۆبوونەوەیەکی جەماوەریدا کە زۆری سەرۆکی عەشیرەتەکانی ناوچەکە و دانیشتوانی سلێمانی تێدا بەشدار بوون، نوئێل بە ناوی حکوومەتی بەریتانیەوە شێخ مەحموودی بە حکومداری کوردستانی جنوبی ناساند. نوئێل خۆی بوو بە مستەشاری سیاسی حکومدار و چەند ئەفسەرێکی تری بەریتانیش بۆ مەشقی لەشکر و کاروباری بەڕێوەبەرایەتی لە سلێمانی دانران. ئەم هەنگاوەی بەریتانیا دوو کێشەی لە دوای خۆی بەجێهێش کە هەتا ئێستاش گەلی کورد لە عێراقدا بەدەستیانەوە گیری خواردووە. کێشەی یەکەم: ئینگلیز وڵاتێکی بە ناوی کوردستانەوە ناسی، بەڵام سنووری جوگرافیای ئەو کوردستانە کوێیە؟ ئەوسا هیچ دەوڵەت یا حکوومەت یان داو دەستگایەک هێشتا بە ناوی عێراقەوە نەهەبوو نەدامەزرا بوو. کوردستانی جنوبی وەکو ئەوسا پێوترا بەشێکی لەسەر ویلایەتی مووسڵ و بەشێکی لەسەر ویلایەتی بەغداد بوو. ئینگلیز شێخ مەحموودی بە حکومداری کوردستانی جنوبی ناسی، بەڵام سنووری جوگرافیان دیاری نەکرد. شێخ مەحموود لە سلێمانی و ناوچەکانی دەوروبەریدا مایەوە، دەسەڵاتی حکومڕانی نەگەیشتە هەولێر و بادینان و گەرمیان. کێشەی دووەم: ئینگلیز مافی گەلی کوردی لەسەر بنچینەی حکومدار و حکومدارێتی ناسی، بەڵام حکومدار و حکومدارێتی چییە و تعریفی قانونی و سیاسی و بەڕێوەبەرایەتی ئەم زاراوانە چین؟ ئینگلیز ئەم وشە نائاشنایی هێنایەکایەوە لە کاتێکدا زاراوەیەکی لەو بابەتە لە قانونی دەستوری عوسمانی یان ئینگلیزیدا نەبوو. ئەم دوو کێشەیە کە بوون بەهۆی تێکچوونی پەیوەندی شێخ مەحموود و ئینگلیز و هەڵگیرسانی شەڕ و شۆڕەژ دواتر لە هەموو گفتوگۆکانی کورد و حکوومەتەکانی عێراقدا ڕەنجاندایەوە. سنووری جوگرافی کوردستان کوێیە و مافەکانی نەتەوەی کورد لە عێراقدا تەنیا ڕۆشنبیری و بەڕێوەبەریە، ئۆتۆنۆمیە، فیدرالیە یان کۆنفیدرالیە بە دیاری نەکراوی مایەوە. 2-1-3 شێخ مەحموود دیلی ئینگلیز. شێخ مەحموود لە هەڵسەنگاندنی هێزەکانی خۆی و هێزەکانی بەریتانیادا هەروەها لە هەڵبژاردننی تاکتیکەکانی جەنگ و کات و شوێنی ڕوبەڕووبوونەوەکەدا بە هەڵەداچوو. لەبەر ئەوە شەڕەکەی دۆڕاند و ڕۆژی 18 حوزەیرانی 1990 بە برینداری لە دەربەندی بازیاندا بە دیلگیرە. لە بەغداد لە دادگایەکی ئینگلیزیدا حکمی هەڵواسینی درا. شێخ مەحموود مادەی 12هەمی پرەنسیپەکانی وێلسن کە بەڵێنی مافی ئازادی بڕیاردانی چارەنووسی بەگەلانی نەتورکی ژێر دەسەڵاتی عوسمانیدا بوو، کرد بە بنچینەی دیفاع لە خۆی و لە ناقانونی بوونی دادگاکەی. لەندەن حکمی ئەعدامی شێخ مەحموودی پەسەند نەکرد و گۆڕیان بۆ ئەبەد و دوورخستنەوەی بۆ یەکێ لە جزیرەکانی هیندستان کە ئەوسا کۆڵۆنیەکی بەریتانی بوو. هێزی ئینگلیز سلێمانی داگیر کرد و خۆی لە ڕێگەی ئەفسەرەکانیەوە ڕاستەوخۆ کەوتە بەڕێوەبردنی کاروباری ناوچەکە. مێجەر ئیدمۆنس کە ئەفسەری سیاسی هێزەکە بوو بە حاکمی سیاسی کاتی سلێمانی. 2-1-4 مێجەرسۆن حاکمی سلێمانی. مێجەرسۆن کە دوای مێجەر نوئێل کرابوو بە مستەشاری سیاسی شێخ مەحموود بەر لەوەی شەڕ لە نێوان هێزەکانی شێخ مەحموود و ئینگلیزدا بقەومێ بە ئیجازە سلێمانی بەجێهێشت بوو. دوای داگیرکردنی گەڕایەوە و بوو بە حاکمی سیاسی سلێمانی. مێجەرسۆن سەردەمێک بە خۆگۆڕین لە کوردستان ژیا بوو. زمانی کوردی بە قسە و نووسی نەزانی، شارەزای مێژوو، ئەدەب، زمان، شار و دێهات و خێڵەکانی لەوەش گرنگتر شارەزای مێنتالیتەیتی کورد بوو. 2-1-5 یەکەمین چاپخانە لە سلێمانی. سۆن و کاتی بوو بە حاکمی سیاسی سلێمانی چاپخانەیەکی لە سلێمانی دامەزراند. ئینگلیز ئەم پیاوەتیەی بە تەنیا لەگەڵ سلێمانی نەکردووە. هەموو لیواکانی ئەو زمانی کە دوایی دەوڵەتی عێراقیان لێ دروست کرد سەر و چاپخانەیان لێ دامەزراند. ئەوەی سلێمانی لە هەمویان بچووکتر و کۆنتر بووە. سۆن پیاوێکی دڵسۆزی سیاسەتی دەرەوەی دەوڵەتە کۆڵۆنیاڵەکەی بووە. ئەو دەوڵەتی ئەو زمانە ئەوەندە فراوان بووە ڕۆژ لە ئاڵاکەی ئاوا نەبووە. سۆن بۆ هەر مەبەستی ئەم چاپخانەی هێنا بێتە سلێمانی ئەنجامەکەی بەوە شکایەوە
ڕۆشنبیرانی سلێمانی ئەم چاپخانەیان کرد بە بناغەی دامەزرانی قوتابخانەی ڕۆژنامەوانی سلێمانی و زیندوهێشتنەوەی زمانی کوردی و سەرنجام بڵاوکردنەوەی هۆشی نەتەوەیی کورد. بە دوای پێشکەوتندا کە چۆن دایمەزراند، ڕۆشنبیرانی سلێمانی سەر ڕایباری ناهەمواری پڕ لە شەڕ و شۆڕ و بۆردومان و چۆڵکردن بەردەوام بوون لەسەر دەرکردنی ڕۆژنامە و بە دوای یەکدا بانگی کوردستان، ڕۆژی کوردستان، بانگی حاق ئومێدی ئیستیقلالیان دەرکرد. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. دوو ڕۆژنامەکانی سلێمانی 2-2-1 پێشکەوتن. ژمارەیەکی لە 29 ئەیلولی 1920 زایندا دەرچووە. ژمارە 118 لە 27 تەمموزی 1922 زاین دەرچووە. 4 لاپەڕە بووە 20 بە 32 سانتیم، هەمووی بە کوردی نووسراوە. دەسەڵاتی ئینگلیزی دوای بەدیلگرتنی شێخ مەحموود و داگیرکردنی سلێمانی بە هاوکاری ڕۆشنبیرانی ئەو سەردەما دەری کردووە. لەم بەشەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لەسەر پێشکەوتن نووسراوە. 2-2-2 بانگی کوردستان، بانگ کوردستان. صاحبی ئیمتیاز و مدیری مەسئول و سەرمحەڕیر مستەفا پاشا یامڵچی و محەڕیری کوردی و فارسی عەلی کەمال و مامۆستا نووری بوون. ژمارەیەکی لە 2 ئابی 1922 زایندا و ژمارە 13 لە 3 تشرینی دووەمی 1922 لە سلێمانی دەرچووە. خۆی بەم جۆرە بەناسین داوە. علمی، ئیجتیماعی، ئەدەبی، غەزەتەیەکی حڕ و سربەستی میلیە، هەفتەی جارێک دەردەچێت. هەندێک ژماری 4 و هەندێکی 6 لاپەڕە بووە 20 بە 32 سانتیم. وتارەکانی بە کوردی و تورکی و فارسی نووسراون. مستەفا پاشا لەبەرەوەی لە کابینەکەی شێخ مەحموودا بووە بە ڕئیسی مەعارف وەزیری پەروەردە، وازی لە غەزەتەکەی هێناوە. بەڵام دوای ئەوەی شێخ مەحموود لە ئەنجامی هێرشی ئاسمانی و زەمینی بەریتانیادا سلێمانی بەجێ ئەهێڵێ، مستەفا پاشا لیجێ ئەبێتەوە و دەست ئەکاتەوە بە دەرکردنی. ژمارە 14 بانگی کوردستان لە 8 حوزەیرانی 1923 لە سلێمانی و ژمارە 14 یەکی لە 28 کانونی دووەمی 1926 و ژمارە 14 دوی لە 15 شوباتی 1926 و ژمارە 14 سێی کە دواژمارەتی لە 1 نیسانی 1926دا لە بەغداد دەرچووە. لەم بەشەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لە سەربانگی کوردستان نووسراوە. 2-2-3 ڕۆژی کوردستان، ڕۆژ کوردستان. سەرمحەڕیر و مدیری مەسئول مامۆستا نووری و محەڕیر عەلی کەمال بووە. بەم جۆرە خۆی بەناسین داوە. سیاسی، ئەدەبی، ئیجتیماعی، غەزەتەیەکی ڕەسمیە، هەفتەی جارێک دەردەچێ. 4 لاپەڕەیە 20 بە 32 سانتیمەتر. ژمارەیەکی لە 15 تشرینی دووەمی 1922 دا و ژمارە 15 کە دواژمارەتی لە 3 مارتی 1923 دا دەرچووە. زمانی حکوومەتەکەی شێخ مەحموود بووە، بەهۆی پەلاماری ئاسمانی و زەمینیەوە بۆ سەر سلێمانی ڕاوەستاوە. لەم بەشەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لەسەر ڕۆژی کوردستان نووسراوە. 2-2-4 بانگی حاق، بانگ حاق. بۆی هێرشی بەریتانیەوە شێخ مەحموود ناچار بوو لە سلێمانی بکشێتەوە، بەڵام لەگەڵ خۆی چاپخانەکەی برد و لە ئەشکەوتی جاسەنە لە ناوچەی سوورداش دایمەزراند. بانگی حەقی پێدەرکرد. ژمارەیەکی لە 8 مارتی 1923 دا و ژمارە 3 کە دواژمارەتی لە 12 نیسانی 1923 دا دەرچووە. بەم جۆرە خۆی بەناسین داوە. سیاسی، ئەدەبی، ئیجتیماعی، غەزەتەیەکی ڕەسمیە لە قەرارگاهی عمومی ئۆردوی کوردستان تەبع دەکرێت. هێزی ئینگلیز پەلاماری ناوچەکەیدا ئەشکەوتی جاسەنەی گرت و چاپخانەکەی جێڕایەوە بۆ سلێمانی. لەم بەشەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لە سەربانگی حەق نووسراوە. 2-2-5 بانگی کوردستان، خولی دووەم. 2-2-6 ئومێدی ئیستیقلال، ئومێد ئیستیقلال. هێزی ئینگلیز لە پاش چەند هەفتەیەک لە سلێمانی ئەکشێتەوە. هێزی شێخ مەحموود سلێمانی ئەگرێتەوە. بەڕێوەبەرایەتی کوردی دەزەکاتەوە بە بڵاوکردنەوەی ڕۆژنامەیەک بە ناوی ئومێدی ئیستیقلالەوە. ژمارەیەکی لە 20 ئەیلولی 1923 زاین و ژمارە 25 کە دواژمارەتی لە 15 مایسی 1924 دا دەرچووە. ژمارەیەک 3 ئەحمەد سەبری، ژمارە 4 13 ڕەفیق حیلمی و ژمارە 14 16 حسێن نازم سەرنووسەری بوون. ژمارە 7 25 ناوی کەسی لەسەر نییە. هێزی هاوبەشی ئینگلیزی و عێراقی بە هاوکاری هێزی ئاسمانی بریتانی پەلاماری سلێمانی ئەدەنەوە، ئەیگرنەوە بە یەکجاری ئەیبەستنەوە بە حکوومەتی عێراقەوە. ڕۆژنامەکەش ڕاوەستێ. لەم بەشەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لەسەر ئومێدی ئیستیقلال نووسراوە. 2-2-7 بڵاوکراوەکانی تر.
سلێمانی لەو سەردەمەدا تەنیا یەک چاپخانەی حکوومەتی بچووکی لێبووە، ئەویش لەو هەلومەرجەنە ئارامەدا کاری کردووە. جگە لە ڕۆژنامەکانی سلێمانی کاروباری حکوومەتیشی پێجێبەجێکراوە. ژمارەیەکی کەم نامیلکە و کتێب بڵاوکراونەتەوە، وەکو نامیلکەی تعلیمی تاقم کە بۆ مەشقی سەربازەکانی ئۆردوی کوردستان نووسراوە، دیوانی ئەشعاری مەحوی کە عەلی کەمال باپیر کۆی کردوێتەوە. 3 ورمێ 3 1 جوڵانەوەی سمکۆ. پێش هەڵگیرساندنی یەکەمین جەنگی جیهانی، سمکۆی سەرخێڵی شکاک ناسراوترین کەسایەتی کورد بوو لە ئێراندا. سمکۆ ئێلی شکاک لە ناوچەی ورمێدا ژیان. عەبدوڕەزاق بەدرخان بە یارمەتی سمکۆ کۆمەڵەی جیهاندانی دامەزراند و لە خۆی قوتابخانەیەکی کوردی کردەوە. لەو پرۆژانەدا کە بەدەستیەوە بوو بۆ هەڵگیرساندنی شۆڕش و ڕزگارکردنی کوردستان، پشتێکی بە سمکۆ ئەستور بوو. لە ساڵانی جەنگدا سمکۆ ماوەیەک پشتیوانی لە عوسمانیەکان کرد، بەڵام دواتر هەوڵیدا خۆی لە ڕووداوەکان دوور ڕابگرێ. کاتێ ڕووز ناوچەکەیان داگیر کرد، سمکۆیان لەگەڵ چەند کەسایەتیەکی کورد دوورخستەوە، پاش ماوەیەک ڕێگەیاندا بگەڕێتەوە ناوچەکەی خۆی. بەر لە شۆڕشی ئۆکتۆبەر 1970 سمکۆ لەگەڵ سەید تەهای شەمزینی جەمعیەتی ئیستیخلاسی کوردستانیان دامەزراند و پەیوەندیان لەگەڵ رووسیا کرد بۆ ئەوەی گفتوگۆ بکەن لەسەر هاوکاری کورد و ڕووز لە شەڕدا دژی عوسمانی، بەرامبەر بەوەی ڕووز یارمەتی کورد بدا بۆ ڕزگاری. دوای تەواوبوونی جەنگ بۆشایی دەسەڵات لە ناوچەکەدا دروست بوو. سمکۆ کە هێزێکی چەکداری ئازا و شارەزای هەبوو، هەوڵیدا ئەم بۆشاییە پڕ بکاتەوە و دەسەڵات بگرێتە دەست. بۆ ئەو مەبەستە تووشی شەڕ و پێکادان بوو لەگەڵ هێزەکانی ئێران و لەگەڵ ئاسووریەکان. ماوەیەک دەستی بەسەر ناوچەکەدا گرت. شاری ورمێ و بەشێکی موکریان کەوتە ژێر دەسەڵاتی. لەو ماوەیەدا لە ورمێ هەوڵی دەرکردنی ڕۆژنامەیەکی داوە. 3 2 کورد ورمێ 1921. تەنیا سەرچاوی کە باسی ڕۆژنامەی کورد ئەکات کتێبێکە بە ناوی محەممەد تەمەدون ئەوزاع ئێران دەرجەنگ ئەوەلیا تەریخ ڕەزائیە، تەهران، چاپ ئیسلامیە 1350. محەممەدی تەمەدون لە ورمێ خاوەنی چاپخانە بووە. ئازەریەکی شیعەی دژی سمکۆ و جوڵانەوەی کورد بووە. سمکۆ بە کەرەستەی چاپخانەکەی ئەو چاپی کردووە و وێنەی بەشی سەرەوەی ڕۆژنامەکەشی لەو کتێبەدا بڵاو کردوێتەوە. تەمەدون لە لاپەڕە 369 کتێبەکەی دانووسیوێتی ڕۆژی چارشێق عەبدوڵڵا لە کەسانی تێگەشتووی سمکۆ و لە خزمانی سەید تەها هاتەلام و لە ناو قسەکانیدا دەری خست ئاغا واتا سمکۆ لەبەر چاوێتی بەهۆی نەبوونی بڵاوکراوە لە ڕەزاییە ئەم نوقسانیە نەهێڵێ و لە ڕەزاییەش ڕۆژنامە بڵاو بکرێتەوە. ئایا بەڕای ئێوە بە چ قەوارە و تیراژی ئەتوانرێ ڕۆژنامەیەک لەم شارەدا بڵاو بکرێتەوە کە هەم سەنجین و هەم جوان بێ و هەم جێگەی سەرنجدان بێ؟ نووسەر لە وەڵامی شێخ عەبدوڵڵا داوای ڕوونکردەوە بەداخەوە حرفەکانی چاپخانەکەمان زۆر کەمە و بۆ چاپی ڕۆژنامە بەز نییە. شێخ عەبدوڵڵا وەختی ئەم وەڵامەی بیست زۆر تێکچوو گۆڕا. منیش ترسام و هەستم بە هەڵەکەی خۆم کرد و وتم ئەگەر لەگەڵ کرێکارەکانی دامەزراوەکەی خۆمان تەقەلا بدەین، لەوانەیە کەم و کوڕەکانی نەهێڵین و چاپی ڕۆژنامەکە ممکنە، بەڵام ئەبێ زەحمەتی زۆر بکێشین تا کەرەستەی پێویست ئامادە ببێ. لێرەدا قیافەتی شێخ عەبدوڵڵا گۆڕا و وەڵامی نەدایەوە. هەرچەندە ئەو بەڵێنی ئەدا کە حەقدەستی کرێکارەکان و کارکەرانی ڕۆژنامەکە بدا، بەڵام نەدەکرا لەو ڕۆژانەدا بڕوا بە قسەی کورد بکەی. لەبەر ئەوەی یاخیبوون لە فەرمانی سمکۆ لەو هەلومەرجەدا یاریکردن بوو بەجان. پاش 2-3 ڕۆژ هەڵاتم. لە دوای ڕاکردنی تەمەدون سمکۆ ڕۆژنامەکەی بڵاو کردەوە. تەمەدون لە شوێنێکی تری کتێبەکەی دانووسیوێتی تابلۆی چاپخانەی تەمەدونیان لابردبوو. لە جێگەی ئەو تابلۆی چاپخانەی غیرەتیان لێدانا بوو. ڕۆژنامەیەکیان بە زمانی فارسی و کوردی بڵاو کردبووە. تەنیا بە ناوی ڕۆژنامەی هەفتەی کورد لە ژێر ناوی ڕۆژی کورد شەوی عەجەم کە دواییتر بە ناوی ڕۆژی کورد و دواییتر تەنیا بە ناوی کورد بڵاو کردبووە. ژمارەی یەکەمی لە 12 مانگی شەوالی 1340دا بە مدیری محەممەد تورجانی بڵاو کراوەتەوە. تا ئێستا دانەی هیچ کام لەو ڕۆژنامانی تەمەدون باسییانەکە نەکەوتوەتە بەردەست لێکۆڵەرەوەی کورد. ئەوەی ڕۆژنامەکەیشی دەرکردووە دوای گەڕانەوەی لە جامیعەی ئەزهەر بە ناوی مەلا محەممەدی قزلجیەوە لە بەغداد نیشتەجێ بووە. دەیان ساڵ خەریکی مەلاتی و دەرزوتنەوە بووە و هەرگیز خۆی نەکردووە بە خاوەنی ئەم باسە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1950. کاتنامە کوردیەکان لێکۆڵینەوەی تایبەتی 4 کاتنامە کوردیەکان لێکۆڵینەوەی تایبەتی 4 1 ژین 1 هەلومەرجی دەرچوونی. لە کۆتایی تشرینی یەکەمی 1970 زایندا نوێنەری دەوڵەتی عوسمانی لە مودرۆز ڕێکەوتنی ئاگربڕی جەنگی لەگەڵ نوێنەری بەریتانیا ئیمزا کرد. هێزی بەریتانی چوە ناو ئەستەموڵەوە.
کوردەکانی ئەستەمۆڵ بە هیوای بەڵێنی هاوپەیمانەکان و مادەی 12 ڕاگەیاندنەکەی وێلسنی سەرکۆماری ئەمریکا کە بەڵێنیاندا بوو بە گەلانی نەتورکی ژێر دەسەڵاتی عوسمانی دوای کۆتایی هاتنی جەنگ مافی ئازادی بڕیاردانی چارەنووسیان بۆ بسەلمێنن کەوتنە چالاکی سیاسی، ڕۆشنبیری و کۆمەڵایەتی. جەمعیەتی تەعالی کوردستان جڤاتە بڵندەیە کوردستان بە سەرۆکایەتی شێخ عەبدولقادری شەمزینی دامەزرا. جەمعیەتی تەعالی کوردستان لە سەرەتادا هەموو کوردەکانی ئەستەمبوڵی سەرڕای جیاوازی ناوچە و بنەماڵە و بیر و بۆچوونی سیاسی لێکۆبووبووە. پەیوەندیان لەگەڵ دەسەڵاتی ئینگلیزی لە ئەستەمبوڵدا مەزراند و دەسەڵاتیاندا بە شەریف پاشا لە کۆنفرانسی ئاشتی پاریسدا بە ناوی کوردەوە گفتوگۆ و داوای سەلماندنی مافی نەتەوەیی کورد بکە. ئەندامانی جەمعیەت غەزەتەی ژین و دواتر غەزەتەی کوردستانیان دەرکرد. چەند ڕێکخراوێکیان بۆ خوێندکاران و ئافرەتان و پەخشی کتێب و خوێندنی کوردی دامەزراند. 1 دەرچوونی ژمارەیەکی لە حەڤەی تشرینی دووەمی 1970 زایندا واتە حەڤە ڕۆژ دوای ڕاگرتنی یەکەمین جەنگی جیهانی و ژمارە 25 لە 2 تشرینی یەکەمی 1990 زایندا لە ئەستەمبوڵ دەرچووە. ژمارەکانی 1-20 حەمزە موکسی ساحێبی ئیمتیاز و مدیری مەسئولی بووە. لە ژمارە 21ەوە مەمدوح سەلیم بۆتە ساحێبی ئیمتیاز و مدیری مەسئولی. لە لای ڕاستی ناوەکەیدا بە تورکی و لە لای چەپیدا بە کوردی نووسراوە ساڵێک 220 قڕوشە، نیف ساڵ 130 قڕوشە. لەژێر ناوی کوردی ژیندا نووسیوێتی حەیات، اینجا بە تورکی بەم جۆرە خۆی بەناسین داوە. هەفتەلەک غەزەتە، دین، ئەدەبیات، ئیجتیماعیات و ئیقتصادیاتن بەحز ئەدەر تورکچە کوردچە مەجموعە دەر. ژین تا ژمارە 34 گۆڤار بووە، لەوە بەدواوە بە شێوەی ڕۆژنامە دەرچووە. 1-2 ئامانج لە دەرکردنی لەسەر دیوی ناوەی بەرجی یەکەم بە تورکی لەژێر سەرناوی مەقسەدمەز ئامانجمان نووسیوێتی ژین بۆ منفعەتی مادی دەرناچێ، ئامانجی بڵاوکردنەوەی زانینە لەسەر ژیانی مێژووی کورد، مافەنەتەوەیەکانی، ئەدەبیات و کۆمەڵایەتی کە چەند سەدەیە پشتگوێخراوە. بە باوەڕی ئێمە بۆ ئەوەی نەتەوەی کوردیش جێگەی شیاوی خۆی لەناو کۆمەلگای گەلاندا بگرێ، ئەبێ خەباتێکی ئەوتوی بۆ بکرێ کە لەگەڵ تێگەیشتنی ئێستادا بگونجێ. ئەزانین ئەم تەقەلایی ئێمە خەباتێکی زۆر سەختیەوێ، بەڵام کاتێک کە ئەم ئەرکە گرانەمان گرتە ئەستۆ بەڕاستی ئومێدمان بە یارمەتی و کار ئاسانی مادی و معنەوی نەتەوەی کورد بوو کە لە پێناوی نیشتیمان و گەلەکەیدا هەمیشە بە قوبوڵکردنی گەورەترین فیداکاری ناسراوە، سەرکەوتنیش لەخواوەیە. 1-3 نووسەرەکانی ژمارەیەکی زۆری ڕۆشنبیرانی ئەو سایسەران سەری کوردستان کە لە ئەستەمبوڵ ژیاون لە ژین کۆبوونەتەوە، بە وتار و شعر بە زمانی تورکی و کوردی لاپەڕەکانیان دەوڵەمەند کردووە. 1-3 نووسەرانی بەشی تورکی ئەم زاتانە نووسەری بەشی تورکی ژین بوون: کوردی بەتلیسی، کەمال فەوزی، شەفیق ئەرواسی، حەمزە موکسی، مەمدوح سەلیم، عەبدوڕەحیم ڕەحمی هەکاری، یوسف زیا، کامەران عالی بەدرخان بۆتانی، حلمی سێوەرەکی، ئیحسان نووری، سولەیمانیەلی تەوفیق، پیرەمێرد بە ئیمزای جیاجیا نووسیوێتی لەوانە سولەیمانیەلی ویداد، سولەیمانیەلی مەحموود نەژاد، مامۆستا نەژاد، ویداد و نەژاد ناوی کوڕەکانی پیرەمێرد بوون. عەبدولعەزیز یامڵچی، ئەمین فەیزی، ئیبراهیم حەیدەری و نەجمەدین حسێن. 1-3-2 نووسەرانی بەشی کوردی بەشە کوردیەکەی ژین کەمترە لە بەشە تورکیەکەی، ئەمە بۆ ئەو کاتە شتێکی ئاساییە. ئەوانەی لەم بەشەدا نووسیویانە خەڵکی شوێنی جیاوازی کوردستان بوون و هەریەکەیان بەلاجێ خۆی نووسیوێتی. لەناو ئەوانەدا عەبدوڕەحیم ڕەحمی هەکاری کە ئەندامی دەستەی نووسەرانی ژین بووە لە هەمویان زیاتر بەرهەمی هەیە. بەرهەمەکانی جۆرا و جۆرن، شعر و وتار و چیرۆکی شانۆی نووسیوە، بە تورکیش چەند وتارێکی بڵاو کردوێتەوە. قازیزادە مستەفا شەوقی بە چەندین وتار و شعر بەشداریەکی دیاری هەیە. جگە لەمان حلمی سێوەرەکی، محەممەد میهری بە شعر و بە وتار و قازی لەتیف، زاخۆی عین، سابیت، دیاربەکری فکری نەجدەد، لاهوتی خانی کرماشانی تەنیا بە شعر بەشدار بوون. 2 بابەتەکانی 2-1 سیاسی کورد هیوایەکی زۆری بە بەڵێنی هاوپەیمانەکان هەبووە. لە ژمارە 6دا ئەی ڕەحمی عەبدوڕەحیم ڕەحمی هەکاری کە لە دەستەی نووسەران هەیئەتی تەحریری ژین بووە لەژێر سەردێڕی حاڵی مەی حازردا نووسیوێتی ئەم کورد دناو عوسمانیاندا سادقتر ژە هەمێ میلەتان دەرکەتن، مەماڵێ خۆ جانێ خۆ هەمێ تشتێ خۆ درێیاوی میلەتێدا، مەڕۆژێکی ئیختیلالێک بێ ئیتاعەتیەک نەکرد، دایمە ئەوانچی ئەمر کرد مە ئەمرێوان بجی ئێناند. حتا vê حربێدا ئەم کورد ji ber حربێ ji ber hîcretê ji ber sefalêtê ji hemiyan perêşantir bûn.
لاوێدمە دە عەسکەرێدا شەهید بوون، مالێدما یەخمان بوون. والحاصل جامێ میلەتان خودان زەرەرتە دەرکەتن. معلومێ وەیە هون هەر ڕۆژە غەزەتان دخوێنن تا لای حربی ئەم مەغلوب دەرخستن. ئەم لەسەر وعدا ڕئیس جمهوری ئەمریقایە ویلسن مە دەعوا سولحە کرد، یعنی متارەکە گرێدا. ژبەر مە بولغار متارەکە کرێ بوو، پاشی مە ئاوستریا و ئەڵمانیا ژی متارەکە کرێ. دەمەک دنیا ژە حەمامە خوێنە دەرکەوت، هەمی کەس نەفرەت ژ یەک دوو کوشتنێ کرد. هەر کەس ژ تەرەفێ خۆ ئەسبابێت سەعادەتە ئینسانێ فەکرکردن. جوان هەمیان فکرا ویلسن دروسترە. لەورە ئەو دەبێژێت هەر میلەت دەوێت بەسەری خۆ شۆلێ خۆ چێکات، کەس خۆ تێکەڵ شۆلایادی نەکات، یعنی میلەت مقەدەراتە خۆ بەدەستێ خۆ حەلکات، چی میلەتێ دەخۆدا دبێنێت بلا بتە حکومەت. لەسەر vê fikrê em wê dibînin عەرەب، جهو، فلا، گورجی هەر یەکێ ji bo xۆ حکومەت çêkirin، niha şola xۆ bi destê xۆ çê dekan. بەڵێ ئەم کور حتا niha me hez nekir ji berdestê hikûmeta Türkan derkevin، یعنی ji manzûma Osmaniyan derkevin. Niha em temaşa dikin Wilson dibêjit çihê Türk nebê nadene Osmaniyan. Hal ew ku li cihê me dibêjinê Kurdistan غêrî dûsê me'mûran ew jî ji ber me'mûriyetê hatine cêbûne bîlwana çû Türk çûnînin. Wekî Türk çûnînin emma Ermenî, Mixeyên, Hindî Ermenî ne miqdarê sedan pêncîme nîne. Mixeyên jî sedan dûbê zor teşkîl diket. Paşhengê ji غêrî Kurdan çû milletê dî çûnînin. Wekî wê Kurdistan heqê Kurdan e, ji غêrî Kurdan heqê kesê tê nîne. Sed heyv me heta niha xwe nedazanîn. Ewropa me naz nakin û me wiha mezin nizan û Kurdistan têkal Ermeniyan dizanin heta hindek xudan غerez me ji Ermeniyan zanit. Wekî me xwe dabazanîn lazimê saî û xîreta gelek nebû. Bi himmeta hindek me di heqê xuda ba zanîn em ji sededa xwe derketin qisûrê nefikirin. Belê heqê Kurdana Kurdistan ji غêrî Kurdan çû kes xudan heq nîne di Kurdistanê de. Fikra Wilson ji heq daye me ku em dê Kurdistanê bibne xudan. Eger em nebne xudan qet şûbhan nekin Ermenî bid sedan dehêt me dê bine xudanê Kurdistanê û welatê me dê ji xwe bistênin. Wekî wê çî mezin çî biçûk hemî millet bi wezîfa xwe bizanit û destê şolê biket. Wextî westanê nîne, wextî xebatî ye. Xwedê muên bêt. ئیحسان نووری سەرکردەی دواتری شۆڕشی ئاگری لە ژمارە 15دا وتارێکی بە تورکی لەژێر سەردێڕی پرەنسیپەکانی ویلسن و کوردا نووسیوە، ئەویش بە هیوای بەڵێنەکەی ویلسنە. لە ژمارە 21دا دادوەر ئەردەڵانی لە شێعری هەموماندا دەڵێ ژێردەستەیی لە بۆ کورد شینە، زیلاتە، بۆچی لە ژێر ئەمری خەڵقی بمێنین، ئەسیر ببین. ئەقوام بە ئەمری حەزەتی ویلسن خەلاص بووە، سەربەستە، حوڕە، وێڵە لە زنجیری ئاسنین. ژین لە سەربەرگی ژمارە 25دا وێنەی شەریف پاشای چاپ کردووە و لە لاپەڕی نۆدا هەمان وێنەی دووبارە کردوتەوە و لە ژێریدا بە کوردی و تورکی نووسیوێتی هەیئەتێک و لە پارێسێدا حەقی کوردان و کوردستان را خدمەتێ دکە ڕئیسێوان جەنابێ شەریف پاشا لەبەر ئەوەی زۆری وتارە سیاسیەکانی ژین تورکیە بۆ ئەوەی لە کۆڵەری کورد کەڵکی لێ وەربگرێ پێویستە وتارە تورکیەکانی بکرێتە کوردی و کوردیەکانیشی بێنرێتە سەر ڕێنووسی نوێ. 2 ئەدەبی ژین باخێکی زۆری بەلایانی ئەدەبی داوە، بە هەردوو زمان شعر و پەخشانی ئەدەبی بڵاو کردوتەوە. ئەی ڕەحمی پیەسی کوردی مەمی ئالانی لە 2 پەردەدا لە ژمارە 15 و 16دا نووسیوە کە ڕەنگە ئەمە یەکەمین شانۆنامەی کوردی بێ. ئەی ڕەحمی لە زۆربەی ژمارەکانیدا بە زاراوەی کرمانجی سەر و لەهجەی هەکاری شعری سیاسی نووسیوە. هەروەها قازی زادە مستەفا شەوقی بە زاراوەی کرمانجی خوار و لەهجەی موکریان. ڕەحمی بە وەزنی خۆماڵی و شەوقی بە وەزنی کلاسیکی. ئەگەرچی شێعرەکانی ڕەحمی لە وەزن و قافیە و ناوەڕۆکدا جۆرێ لاساییکردنەوەی حاجی قادری کۆی تێدایە، بەڵام شێعرەکانی هەردووچیان لە ڕووی شێوە و ناوەڕۆکەوە نوێکاری جوانیان تێدایە و هەتا ئێستاش نامی خۆش و نرخی ئەدەبیان ماوە. ژین بۆ ناساندنی ئەدەبی کوردی بە خوێندەوارانی تورک هەندێک لە بەرهەمی شاعیرەکانی چەرخی ڕابردووی کردوتە تورکی. محەممەدی میهری هەندێک نمونەی لە ئەدەبیاتی کوردی هەڵبژاردووە. بە ئیمزای م لە ژمارە 2دا نمونەیەکی لە شێعرەکانی نالی و لە ژمارە 7دا نمونەیەکی لە شێعرەکانی خۆی کردوتە تورکی. پیرەمێردیش بە ناوی جیاجیاوە بە زمانی تورکی شێعری خۆی و وتاری سیاسی و تەرجومەی بەرهەمی کلاسیکی شاعیرانی کوردی بڵاو کردوتەوە. لە شێعری کلاسیکیدا لە ژمارە 6دا لە ژێرناوی مەکتوبی مەنزومدا تێکستی کوردی گیانم فیدای سروەکەتی نالی بە شێعر بە هەمان وەزن و قافیە کردووە بە تورکی و لە ژمارە 10دا شێعرێکی فارسی مەولانە خالیدی
بە پێشەچێکی درێژەوە بڵاو کردوێتەوە و لە هەمان کاتدا کردوونی بە تورکی. بە پێشەچێکی درێژەوە گڵکوی تازەی لەیلی محەممەد ئاغای دەربەند فەقەری نووسیوەتەوە و کردووە بە تورکی. لە شعری خۆشی لە ژمارە 5دا شعرێک و لە ژمارە 8دا شعرێکی تری بڵاو کردوێتەوە، هەردووچی بە تورکی هۆنیوەتەوە. لە ژمارەکانی 4 و 7 و 8دا چەند وتارێکی تورکی نووسیوە. لاوی ڕەشید لە زنجیرەیەک وتاردا لە ژمارەکانی 3 و 4 و 5 و 7 و 8دا دایان پەندی پێشینانی کوردی بە تەرجمە و لێکدانەوە بڵاو کردوێتەوە. ژین بە تورکی نووسیوێتی لە ئەدیبانی بەڕێزی کوردستانی ئێران شاعیری شوهرەت شیعار لاهوتیخانی کرمانشانی لە ژمارە 23 و ژمارە 25دا دوو شعری سیاسی نووسیوە. لاهوتی لە هەردوو شعردا باز لە ئێرانی بوونی کورد ئەکا و داوای لێ ئەکا لەگەڵ ئێران یەک بگرێتەوە. لە ئێران ئەبوڵقاسمی لاهوتی کە کوردی کرماشان بووە پیاوێکی بەناوبانگ بووە، ئەفسەری پۆلیس و هەڵگری بیری چەپی ڕادیکال بووە و بەو بیر و باوەڕا شعری شۆڕژگێڕانەی بە فارسی زۆرە. بەهێزەکانی پۆلیس ویستی لە تەورێز کودەتا بکە و دەستی بەسەر هەندێک خانووی حکوومەتیدا گرت، بەڵام هێزەکانی حکوومەت چوونە سەری و شکاندیان و لە ئێران هەڵات. سەرنجام لە یەکێ لە کۆمارەکانی شوورەوی گیرسایەوە تا مرد لەوێ بوو. بەم دوو شعرەیدا دەرەکەوێ کە لاهوتی یەکەم لە دانانی شعری کوردیدا بەتوانا بووە، دووەم پێ ئەچێ شارەزای ئەدەبی کوردی بە تایبەتی هی گۆران بوو بێ. بۆ زیندووکردنەوەی ئەدەبیاتی پێشووی کورد لە ژمارە 1 و 5دا دوو شعری نەتەوەی حاجی قادری کۆی و لە ژمارەکانی 1 و 6 و 23 و 25دا چەند شعرێکی نالی و لە ژمارە 9دا دوو شعری مەحوی و لە ژمارە 12دا شعرێکی ئەحمەدی خانی و شعرێکی سیاپۆش و لە ژمارە 14دا شعرێکی ئەحمەدی جزیری و لە ژمارەکانی 20 و 25دا دوو شعری شێخ ڕەزای تاڵەبانی بڵاو کردوێتەوە. دوو سێ مێژووی لە ژمارە 16 و 17دا لاوی ڕەشید بە تورکی لەسەر شۆڕشی ساڵی 1930 مەلا سەلیم لە بەتلیز وتارێکی نووسیوە. ڕەنگە ئەمە یەکەمین سەرچاوی دەستی یەکەم بێ کە باز دەو شۆڕشە بکە. شۆڕشکە مەلا سەلیم و هاوڕەکانی پەنایان بردە بەر کۆنسوڵگەی رووسیا لە بەتلیز. چەند مانگ گوێ لەناو کۆنسوڵگەکەدا مانەوە کە یەکەمین جەنگی جیهانی هەڵگیرسا. تورگەڵی کوتایە سەری و مەلا سەلیم و هاوڕێکانی لە کۆنسوڵگە دەرهێنا و لە مەیدانێکی گشتی شاری بتلیزدا لە داریدان. لە ژمارەکانی 9 و 11 و 13 و 15 و 18دا عەبدولعەزیز یامڵچی لەسەر میراتی بابان بە تورکی زنجیرەیەک وتاری نووسیوە. هەندێک زانیاری تازەی لە چاو ئەو زەمانەدا داوەتە زانین. لە ژمارە 23 و 25دا ئەمین فەیزی لەسەر توانای جەنگی و زانستی بابانی نووسیوە. لە ژمارە 25دا بابەتێک لەسەر محەممەد ئاغای کەلهۆچی نووسراوە. لە ژمارە 23 و 25دا ئەمین فەیزی لەسەر توانای جەنگی و زانستی بابانی نووسیوە. لە ژمارە 25دا بابەتێک لەسەر محەممەد ئاغای کەلهۆچی نووسراوە، پێ ئەچێ لە شەرەفنامە وەرگیرا بێ. 2-4 هەواڵی ڕۆشنبیری لە ژمارە 3دا سوپاسی ئەو ڕۆژنامە تورکیانەی کردووە کە بە بۆنەی دەرچوونی ژینەوە پیرۆزباییان لێکردوون، لەوانە حادیسات، تەرجمان حەقیقات، یەکی کۆن، تەسویرەفکار، وەقت، یەکی ئیستانبول، ئینقیلاب، ئیجتیهاد. لە ژمارە 11دا هەواڵی دەرچوونی کوردستانی بڵاو کردوێتەوە، لە زۆری ژمارەکانیدا بانگەشەی بۆ کردووە. لە ژمارە 25دا هەواڵی دەرچوونی ژمارە 14 کوردستانی نووسیوە. هەواڵی چەند چاپکراوێکی کوردی بڵاو کردوێتەوە، لەوانە هەواڵی دەرچوونی کتێبەکانی ئەی ڕەحمی، دیوانی شیعری، گازیاوەڵات و پیەسی مەمی ئالان و عەقیدا کوردان. وەکو مژدا هەواڵی لە چاپدانی مەموزینی ئەحمەدی خانی نووسیوە. لە ناوژیندا هەواڵی دامەزرانی ڕێکخراوی هێوی خوێندکاران و ئافرەتان و دەستگای پەخش ئەخوێنینەوە. 3. نرخی بەڵگەیی ژین تا ڕادەیەکی باش چالاکی کوردەکانی ئەو ماوەی ئەستەمۆلی لە ڕووی دامەزرانی ڕێکخراوی جیاجای کوردیەوە تۆمار کردووە و لەو ڕۆوە سەرچاوەیەکی بە نرخی زانیاری دەستی یەکەمە. جەمعیەتی کوردستان، جەمعیەتی تەعالی کوردستان. لە ژمارە 10دا کورد تەعمیمی مەعاریف جەمعیەتی بەیاننامەسی و لە ژمارە 20دا کورد قادینلەری تەعالی جەمعیەتی و لە ژمارە 21 و 22دا کورد تەلەبە هێوی جەمعیەتی بەیاننامەسی بڵاو کردوێتەوە. 4. لە ڕووی هونەری ڕۆژنامەوانیەوە. 4.1 شێوەی ژین لە شێوەی گۆڤاردا لە نەجم ئیستیقبال مەطبەعەسی چاپ کراوە. هەر ژمارەیەکی 16 لاپەڕە و لە شێوەی کتێبدایە. هەموو جار لە لاپەڕەی یەکەمیدا بابەتەکانی ژمارەکە و ناوی نووسەرەکانی نووسراوە بە ناوڕۆک دەوڵەمەند و بە ڕوخسار قەشەنگە. هیچی لە گۆڤارەکانی هاوزەمانی خۆی کەمتر نییە. 4.2 ڕێنووسی
ڕاوە لە کرمانجی سەر و خوار و بەشی زۆری وتارەکانی تورکین، بەڵام هەمویان ڕۆشنبیرانی کورد نووسیویانن. زۆری وتارە سیاسیەکانی بۆ داکۆچیە لە کێشەی کورد، زۆری وتارە ئەدەبیەکانی بۆ ناساندنی ئەدەبی کوردیە بە تورک. وتارە کوردیەکانی ئەگەرچی بە لەهجەی ناوچەیی نووسراون، بەڵام ڕەوان و بۆ تێگەیشتن ئاسانن. لە ژمارەیەکدا قازیزادە مستەفا سەرەتای قەسیدەکەی هاواری دایکیە بەم پەخشانە ئەدەبیە بە لەهجەی موکریان دەست پێکا. سبەینەیەکی زوو هەواسا و ڕۆژ تازە سەری هێنا بۆ دەرێ، گوندێکی ڕووخاو لە دوورەوە، سەحرایەکی واسێ، دەنێویدا شەقامەڕەیەک بۆ لای ڕۆژ ئاوایە دەڕۆیی، لە قەراغ ڕێگایەکی چۆمێکی بەخۆر دەهات، ڕووی سەحرا بە جای شین کراسێکی مەخمەری لەبەر کردبوو، لەوێ کوردێکی جوان هەیکەل بە خەواڵووی ڕاکشا بوو، لە سەرسەری بە سیمایەکی ماتەمداری و بە جەبینی ئەسیلی دەردەدار ژنێکی کوردی پیر بە ئەو مەقامانە خەریک بوو کە لە خەوی هەڵستێنێ تا دوایی. لە ژمارە 9دا ئەی ڕەحمی لە ژێر ناوی وڵاتدا بە لەهجەی هەکاری نووسیوێتی: ئیرۆکە دقەلبێ مە حەمیان ئەڤینێک هەیە، ئاگرێک هەیە، کو ئەم دائیمە بڤێ عەشقێ بڤێ ئەڤینێ دسۆژن دقەلن و ژبەر ڤێ ئاگرێ ئەم نە خودان ماڵن، نە خودان حەیاتن، وەلحاصل هەمی تشتێ خۆ ئەم حازرن دەڤێ ڕێدا بدەن، ئەو چی عەشقە چی ئەڤینەیە، ئەلبەت ئەو ئەڤینیا وڵاتە تا دوایی. لە ژمارە 16دا کوردی سیوەرەکی لە ژێر سەرناوی گازندەکدا بە لەهجەی سیوەرەکی نووسیوێتی: ژێمرە دبێژن کە بە کرمانجێ مەقالە بنڤیسینی، لەسەر کیژان زڤانێ کرمانجی نەیەکە، خەڵکی سلێمانی زڤانی هەکاریان نەزانە، دوملی کرمانجی نەزانە، خلافێ وێ ژی ڕاستە. ئەز و هەموو کوردان دەخوازن کە یەک زڤانێمە هەبێ، هەر کەس بوی زڤانێ بخوێنێ بنڤیسینێ، و شغڵا لەسەر پێ جوانێ کوردان هێشتیە، براوان بشغڵن. ئازێ لە ڤێرا دەبە برایە خۆیە کرمانج ڕاگازن دەبکەم. لە کۆتایی وتارەکەیدا ئەڵێ: فەقەت کەسێکی میلەتا منژ خەو درێژ ڕاکە تونینە، ئێشتا ئەو شغڵا مهم جڤاتا بڵندەیە کوردستان، ژین و کوردستان و جوانی وان هەڵگرتیە. گەلی کرمانجا ئەز گازی و هاوار دکەم و دبێژم کە ڕێیەکی ئەم هەیان نۆکا لێ چوون پێشیاوی ژێرزەمینە، ماوە گشکان بچاوێ خۆدید، ڤەگەرێن ژوێ ڕێیە خوار و چەپی و مرنێشوندا ڤەگەرێن، ژمەرە ئیتیفاق لازمە، فاعتەبەروا ئەیوهە الئیخوان. لە ژمارە 18دا دادوەر ئەردەڵانی کە ڕەنگە نازناوی محەممەد میهری بێ لە ژێر سەرناوی چۆن بکۆشین بە لەهجەی ئەردەڵانی نووسیوێتی: لە پاش 5 ساڵ هەناسە کێشان و برسی و تینویی ئاخری خۆم گەیاندەوە ناو برادەرانی کۆمەڵپەروەر و وەتەندۆست. من لە ژێر ئەم بارەنا هەموارەدا هەموو چشتێکم لە فکر چوو بووە و حتا لە ژیانی خۆن هەراسان بووبووم. ئەم گوت خودایە لە پاش ئەم ئاگرە کورچی لێدێت. لە ماردین و موسڵەوە تاوەکو ئەستەمبوڵ هەموو چێوبەرد پڕ ببوو لە مهاجیری کورد، یەکێ بەردیەشکان، یەکێ خاچیاڵەکەن، یەکێ باری ئەکێشا، هەموو ڕوت و قوت. هەر ئەمەندە نەبوو زۆری لە برسا ئەمردوو ئەبووە خۆراکی قەل و گورگ. ئۆف کام دڵ لە پێش ئەم مەنزەرەی بەربرژێنەدا ناتوێتەوە، کام چاو لە بەرابەر ئەم سەفالەت و ڕەشبەختێدا پڕ لە فرمێسک و ئاگر نابێت. ئاخ ئەم بەختە ڕەشە تا دوایی. 5. شوێنی لە مێژووی ڕۆژنامەوانی کوردیدا. ژین و کوردستان کە دوابەدوای ڕاگررتنی یەکەمین جەنجی جیانی بەجووتە لە ئەسەموڵ دەرچوون، چەندین بەڵگە و هەواڵ و وتار و لێدوانی سیاسی، مێژوویی، ڕۆشنبیری گرنگیان تێدایە. لەبەر ئەوە بۆ لێکۆڵینەوەی مێژووی ئەو قۆناغە بەهادار و پڕبایەخن، بەڵام هیچ کام لەمانە دوای تێپەڕینی سەردەمەکەیان کارێکی ئەوتویان بۆ سەرهۆش و بیری سیاسی و ڕۆشنبیری خوێندەواری کورد نەبووە و دەورێکی ئەوتویان نەبووە لە گەشەپێدانی بیری سیاسی و ڕەوتی ئەدەبی و ڕۆشنبیری و ڕۆژنامەوانی کووردا، نەک لەبەر ئەوەی ئەم بڵاوکراوانە بە ناوەڕۆک دەوڵەمەند نین، بەڵکو لەبەر ئەوەی یەکەم لە ئەستەمبوڵ دەرچوون و ئەستەمبوڵیش لەو کاتەدا لە سەرانسەری تورکیا کوردستان دابڕابوو. ئەستەمبوڵ لە ژێردەستی ئینگلیزدا و ویلایەتە کوردەکانی تورکیاش لە ژێردەستی مستەفا کەمالدا بووە. دووەم، هەر ئەو زەمانە کە دەستی مستەفا کەمال گەیشتۆتە ئەستەمبوڵ، سەرڕای ئەوەی زمان و چالاکی کوردی قەدەغە کردووە، هەموو ژمارەکانی ئەم بڵاوکراوانەشی بە جۆرێ لەناو بردووە کە تا ساڵی 1985 زاین کەس هیچ ژمارەیەکی لە هیچ کتێبخانەیەکی گشتی یا تایبەتیدا نەدیوە، تەنانەت تا ئێستاش هەموو ژمارەکانیان نەدۆزراونەتەوە. چەند تێبینیەک: 1. محەممەد ئەمین بۆزەرسەلان ژمارەکانی 1-25 ژینی هێناوەتە سەر ڕێنووسی لاتینی بە لێکۆڵینەوەیەکی درێژەوە لەگەڵ ئەسلەکانیدا لە ئۆپسالا سوید ساڵانی 1985-1987 سەر لە نوێ لە 5 جلدا چاپی کردوێتەوە. 2.
شێرزاد کەریم بەشێکی باشی لە وتارە تورکیەکانی کردوتە کوردی. سەدیق ساڵح دایڕشتۆتەوە و ئامادەی کردووە و لە حەفتەنامەی ئاڵای ئازادی و لە هەندێک گۆڤاردا بڵاوی کردوتەوە. لێرەدا لیستێکی بڵاوەکەینەوە. حەیدەری زادە ئیبراهیم دەمەتەقەیەک ژمارە 7 ژین و کوردێک کوردان نەخەوتن ژمارە 7 ژین لە ژمارە 15999 و کۆمەڵەی تەعالیژنانی کورد مەمدوح سەلیمبەگ ژمارە 20 ژین لە ژمارە 2 تەموزی 1997 گەلاوێژی نوێ سلێمانیدا و لاوی ڕەشید بەسەرهاتێکی مێژوو ڕاپەڕینی بەدلیز بەسەرکردەی مەلا سەلیم ژمارە 61 ژین لە ژمارە 4 حوزەیرانی 1998 هەزارمێرد سلێمانیدا و حلمی سیوەرەکی پەندی پێشینان لە کوردەواریدا ژین لە ژمارە 13 زستانی 2000 کە لە پۆری کورد سلێمانیدا بڵاوکراوەتەوە. کامەران عەلی بەدرخان کوردستان و کورد ژمارە 9 ژین لە ژمارە 235 1997 و ئیحسان نووری پرەنسیپی ویلسن و کورد ژمارە 15 ژین لە ژمارە 235 1997 و لیستەیەک بە ژمارەی خانوو دانیشتوانی کورد و ئەرمەنی لە ویلایەتی وان بەپی نووسراوی ساڵی 1889 ژمارە 15 ژین لە ژمارە 232 6 1997 و کەمال فەوزی بۆ منداڵە هەتی و بەدبەختەکانی نیشتیمانە بەفرینەکەمان ژمارە 16 ژین لە ژمارە 260 22 1997 و چاپی مەموزین کۆتایی هات ژمارە 7 ژین لە 22 1997 و کەمال فەوزی گوندێکی بەمانگ ژمارە 20 ژین لە ژمارە 238 14 1997 و کەمال فەوزی دەردی وەڕەزنەبوون ژمارە 24 ژین لە ژمارە 239 21 1997 و چی لە کۆچپێکراوانی کورد ماوە ژمارە 13 ژین لە ژمارە 233 6 1997 و کرێکاری کورد لە ئەستەمبۆڵ ژمارە 25 ژین لە ژمارە 263 2 1998 و نەجمەدین حسێن لاوانی کورد ڕیاکار نین ژمارە 23 ژین لە ژمارە 243 18 1997 و بەزاندنی سنووری فەرمانبەری ژمارە 24 ژین لە ژمارە 261 5 1998 و مێژوویەک و بەختەوەرکردنێک ژمارە 24 ژین لە ئاڵای ئازادی سلێمانی ژمارە 253 27 1997 و محەممەد ئاغای کەلهۆچی ژمارە 25 ژین لە ژمارە 29 1997 و عەزیزیان مڵچی بە بۆنەی کۆڕی کۆمەڵەی تەعالی ژنانی کوردەوە ژمارە 25 ژین لە ژمارە 245 8 1997 و ئەمین فەیزی توانای جەنگاوەری کوردانی بابان ژمارە 23 ژین لە ژمارە 236 6 1997 و ئەمین فەیزی توانای پیشەسازی و زانستی کوردانی بابان ژمارە 25 ژین لە ژمارە 235 23 6 1997 ئاڵای ئازادی سلێمانیدا بڵاوکراونەتەوە. هەروەها هەندێک هەواڵ و کورتەبابەتی تری وەرجێڕاوە و لە هەمان حەفتەنامەدا بڵاوبوونەتەوە. لاوی ڕەشید پەندی پێشینان لە کوردەواریدا ژمارەکانی 3 و 4 و 5 و 7 و 8 ژین وەرجێڕانی شێرزاد کەریم بێ لاس لە ژمارە 9 تەموزی 2000 پەیڤین سلێمانیدا بڵاوکراوەتەوە. 3 ڕۆژنامەوانی هەولێر لە ژمارە 6 حوتی پاییز و زستانی 2001-2002دا دۆسێکی تایبەتی بۆ ژین تەرخان کردووە. چەندین باس و بابەتی لەسەر بڵاو کردوتەوە، بەڵام ئەوەی جێگەی سەرنجە هیچ ئیشارەتێکی بەم وتارە تەرجمەکراوانە نەداوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. پێشکەوتن 4-2 پێشکەوتن 1. یەکەمین چاپخانە لە سلێمانی. لەو کاتەدا چاپخانە نە لە سلێمانی و نە لە هیچ جێکی تری کوردستانی جنوبیدا نەبوو، لەبەر ئەوە پیدڕێخەر و لێزانی چاپخانەش نەبوو. سۆ 3 کەسی خوێندەواری قایل کرد کە فێری ئەم هونەرە ببن و کار لە چاپخانەکەدا بکەن. ئەوانیش شێخ مەجیدی شێخ عارف، ئەدیب عەزیز و محەممەد زۆدی بوون. تەنیا یەکجار پێشکەوتن هەواڵی یەکێ لە کارکەرانی چاپخانەکەی بڵاو کردوتەوە. لە ژمارە 86 15 دیسەمبەری 1920 نووسیوێتی ڕۆیشتن. لە مەئمورانی چاپخانە جەنابی عەبدولمەجید ئەفەندی لەم ڕۆژانەدا بۆ کڕین و تەواوکردنی حروف و لەوازیماتی چاپخانە چووە بۆ بەغداد
بەم نزیکانە بە مۆفەقیەتی و بە ئەشیای چاپەوە هاتنەوەی ئومێد دەدەین. سۆن بەم چاپخانەیە و بەم چەند کرێکارە کاروباری ڕەسمی و حکوومەت و پێشکەوتنی چاپە کرد. چاپخانەکە بچووک و بەدەستکاری ئەکرد. سۆن بۆ هەر مەبەستی ئەم چاپخانەی هێنابێ خزمەتێکی گەورەی بە زمان و ڕۆشنبیری کورد کرد. تا ساڵانێکی درێژ هەموو ڕۆژنامەکان و هەموو کتێب و بڵاوکراوەکانی سلێمانی بەم دەستگایە چاپەکران. 2. دەرچوونی ژمارەیەکی لە 29 نیسانی 1920 و ژمارە 118 کە دوا ژمارەیەتی لە 27 تەمووزی 1922 دا دەرچووە. ژمارەیەک تا 96 4 لاپەڕێ و ژمارە 97 تاکو 118 6 لاپەڕە. هەفتانە بە ڕێکوپێکی بە قەوارەی 20 بە 32 سانتیم دەرچووە. بە حرفی عەرەبی و بە ئیملای فارسی نووسراوە. لەسەر ناوی پێشکەوتن نووسراوە سلێمانی. لەژێر ناوەکەی دانووسراوە هەفتەی جارێک دەردەچێ. لە لای ڕاستی نووسراوە هەموو شتێک بۆ پێشکەوتن دەنووسرێ. یەکی بە ئانەیەکە. لە لای چەپی نووسراوە کڕیار بۆ هەموو شوێنێک بە 3 مانگێک بە 6 مانگ و بە ساڵێک 4 ڕوپیا دەدا. ئیعلان یا ئیشێکی خۆی لە پەڕی دوایدا دەنووسرێت. بۆ 2 دێر 3 ئانە دەسێنرێت. سەروتاری یەکەمین ژمارەی بە لە هەموو ماکینەیەک باشتر ماکینی چاپە دەست پێ ئەکاو ئەنووسێ. اینجا ئێمەش وەختمانە کە هەنگاوی زلزل بهاوین، چونکە لە پانایی پێشکەوتن زۆر لە حکوومەتی ئەمڕۆژ وامان باڵ دەگرێت کە بتوانین بە باڵیش بفرین. ئەمڕۆ وەختێکە لە سای حکوومەتەوە بۆ هەموو پێشکەوتنیە هەوڵ بدەین. ئەوەی نازانین زانستەکانمان بۆمان بنووسن چاپ ئەکرێت و هەتا دنیا بمێنێت ئەمێنێت. دەسا وەختەوەختی پێشکەوتن و لێخوڕینە، لێخوڕین بەشک و بگەین بە هەوار. لە دوالاپەڕی ژمارەیەکدا بۆ زانینی هەموو نووسراوە هەچ کەس ئیشێکی بوو بە پێشکەوتن بۆ دائیرەی سیاسی بنووسێت. هەچ کەس بۆ چاچی و باشی شتێکی چاچی بەبیردا بێت بینووسێت. بە باش زاندرا چاپ دەکرێت. هەچ کەس ئیشێکی خۆی ببێ چۆنی دەوێت بینووسێت بە پارە بۆی چاپ دەکرێت. پێشکەوتن. مێجەرسۆن تا ژمارە 46 کە بە ئیجازە کوردستانی بەجێهێشتووە و ئیتر نەگەڕاوەتەوە خۆی سەرپەرشتی نووسینەکانی ڕۆژنامەکەی کردووە. هەندێ لە وتارەکانیشی خۆی نووسیونی. بەم بۆنەوە لە پێشکەوتنی ژمارە 46 دەی مارچی 1921 دا نووسراوە جەنابی مێجەرسۆن 2 ساڵ زیاترە کە خەریکی خزمەتی ئەم وڵاتە بوو. ڕۆژی شەموو 5 مانگە بە ئیزنی 6 مانگ لە سلێمانی بزوت. تەشریفی فەرموو بۆ لۆندرە. هەموو کە زەیزانێ بۆ بەرزبوونەوەی ئێمە وڵاتمان چەند هەوڵی داوە و چۆن تێدەکۆشە. لەم سەفەرە درێژە هەمووان ساغی و سەلامەتی و خۆشی ئەو ساحیبەمان دەوێت. لە جێگەی جەنابی مێجەرسۆن جەنابی مێجەر گۆڵسمێز بۆ حاکمی لیوای سلێمانی تەشریفی هێناوە. لە هەوڵی ئەم مانگیمارتەوە دەستی کردووە بە ئیش. جەنابی مێجەر گۆڵسمێز لەمەو پێش حاکمی حلە و خانەقین و هەنێ جێگای تر بووە. مێجەر گۆڵسمێز حاکمی سیاسی سلێمانی سەرپەرشتی ڕۆژنامەکەشی کردووە. مستەفا مەزەر کە یەکێ بۆ لە ڕۆشنبیرە ناسراوەکانی سلێمانی و دواتر بۆتە بەڕێوەبەری مەعارفی پەروەردەی سلێمانی، هاوکاری مێجەرسۆن و دوای ئەو هی مێجەر گۆڵسمیز بووە بۆ بەڕێوەبردننی نووسین و سەرپەرشتی چاپ و کۆکردنەوەی ئابوونەکانی. پێشکەوتن وەکو سەرەتای کاروانی نەپساوی ڕۆژنامەوانی کوردی لە سلێمانی بگرێ لە کوردستانی عێراقدا ئەهێنێ لە چەند لایەنی جیاجیاوە لێکۆڵینەوەی پوخت و درێژی لەسەر بکرێ. 3. لایەنی ڕۆژنامەوانی پێشکەوتن. 3.1 لە ڕووی سیاسیەوە. پێشکەوتن دوای ڕوخانی حکومدارەتی کوردستان و جیرانی شێخ مەحموود و حکومڕانی ڕاستەوخۆی ئینگلیز لەلایەن مێجەرسۆنەوە کە حاکمی سیاسی سلێمانی بووە دەرچووە. ئینگلیز ئەویست ئەم ناوچەنە ئارام کاتەوە و ڕایگشتی دانیشتوانی بەلای خۆیدا ڕابکێشێ. زەمینەی بەستنەوەی لە ڕووی سیاسی، ئابووری و بەڕێوەبەرایەتیەوە بە بەغدای پایتەختی عێراقەوە خۆش بکات. هێشتا ئەمیر فەیسەڵ نەهاتبوو بۆ عێراق و نەبوو بوو بە مەلیک. پێشکەوتن کەوتووە ستایشی شان بەشانی ڕۆژنامەکانی بەغداد بە شان و باڵیدا هەڵەدا و زەمینەی هێنان و بەیعەت پێکردنی خۆشە کرد. 3.2 هونەری ڕۆژنامەوانی. 3.2.1 لە ڕووی ڕوخسارەوە. لە ڕووی شێوە و ڕێخستنەوە ناتەواوە. هەموو لاپەڕەیەکی دووستونی تێدا نووسراوە و هەموو لاپەڕەکانی و هەموو ژمارەکانی لێگەچن. بە دەگمەن پەیڕەوی خاڵبەندی کردووە. وێنە و کڵێشە و حرفی گەورەی بۆ مانشێت و سەردێر تێدا نییە. لاپەڕەکانی دابەش نەکراوە بەسەر بابەتی جیاواز و هەواڵی ناوخۆ دەرەوەدا. وتار و ڕیپۆرتاژ و هەواڵ و شێعر و چیرۆک و مێژوو تێکەڵاوە. جاری وا هەیە شێعرسونی یەکەمی لاپەڕە یەکەمی گرتووە و جاری وا هەیە سەروتار لە لاپەڕەکانی ناوەدایە. هۆی ئەمەش دووشتە. یەکەم چاپخانەکە بچووک و سەرەتایی بووە. دووەم شارەزایی نووسەر و پیرڕێخەری ڕۆژنامەکە لە بواری ڕۆژنامەوانیدا کەم بووە. 3.2.2 لە ڕووی ناوەڕۆکەوە.
ئەگەر هەواڵ بە کۆڵەکەی هەرە گرنگی ڕۆژنامەدا بنرێ ئەوە پێشکەوتن یەکێ لە ڕۆژنامە سەرکەوتووە دەوڵەمەندەکانی ئەو سەردەمەیە. هەواڵی ناوخۆی سلێمانی و دەوروبەری، هەواڵی بەغداد و ناوچەکانی ناوەڕاست و خوار و عێراق، هەواڵی شۆڕشی ساڵی 1920 سەورەی عشرینی جنوب، شۆڕشی ئیبراهیم خانی دەلۆ، هاتنی مەفرەزەی تورک بۆ ڕەواندز، هەواڵەکانی تورکیا و ئێران و میسر، هەواڵی بۆلشەویک و رووسیای سۆڤێتی، هەواڵی جیهان. ئەمانە کە لە سەرچاوە تایبەتەکانی خۆیان و ئاژانسی ڕۆیتەر و ڕۆژنامەکانی بەغداد و ئەستەمبۆڵ و لەندەن وەرگیراون، لە چاو زەمانەکەیدا هەواڵی تەڕ و تازە بوون. جگە لە هەواڵ چەند ریپۆرتاجی گرنگی تێدا لەسەر هەڵبژاردنی ئەنجومەنی سلێمانی و شارەکان، لەسەر کۆبوونەوەی ئەشرافی سلێمانی لەگەڵ حاکمی سلێمانی و گفتوگۆ و ڕاوەرگرتن لەسەر پاشەڕۆژی سیاسی کوردستان، هەروەها ئاماری ورد لەسەر نفوسی سلێمانی و قەزا و ناحیەکانی و دەرامەت و خەرجی دەستگای بەڕێوەبەرایەتی. 3. سەرچاوی دارایی. لەلای ڕاستی ناوی ڕۆژنامەکە نووسراوە هەموو شتێک بۆ پێشکەوتن دەنووسرێ، یەکێ بە ئانەیەکە. لەلای چەپیشی نووسراوە کڕیار بۆ هەموو شوێنێک بە 3 مانگ 1 بە 6 مانگ 2 بە ساڵێک 4 ڕوپیا دەدا. ئیعلانیا ئیشێکی خۆی لە پەڕی دواییدا دەنووسرێت، بۆ 2 دێر 3 ئانە دەسێنرێت. پێشکەوتن لەلایەن دەستگای حکوومەتی ئینگلیز و لە چاپخانەی حکوومەت چاپ کراوە. بودجێ ڕۆژنامەکە ئەوان دابینیان کردووە. زۆری موچەخۆرە گەورەکان و سەرۆکی عەشیرەت و بازرگانە ناسراوەکانی ناوچەی سلێمانی و دەوروبەری کراون بە ئابوونەی ڕۆژنامەکە. هەموو ژمارەیەکیش چەند ئیعلانێکی تێدا بووە. لەگەڵ ئەوەشدا لە چەند ژمارەدا داوایدانی ئابوونەکەی لە بەشدارەکانی ئەکا و کەسانی خۆی ناردووە بۆ کۆکردنەوەی. لە ژمارە 26 دا نووسیوێتی بۆ خزمەت کڕیارەکان ئەوانەی بۆ 6 مانگ پاری پێشکەوتنیان داوا لە ژمارە 25ەوە پارەکەیان تەواو بووە. هەچ کەس دەیەوێت بەڕێکی پێشکەوتنی بۆ بچێت، بۆ چەنی تر حەز دەکات بە پارەدان ناوی خۆی تازە بکاتەوە. ئەوانەش هێشتا پارەیان نەداوە یا هەر بۆ 3 مانگ داویانە چیان لە سەرماوە بینێرن، تکا دەکەم مەهێڵن پاش بخرێت. مستەفا. لە ژمارە 33 دا نووسیوێتی بۆ کڕیارەکان ئەوانەی هێشتا پارەیان نەگەیانوە تکا دەکەم لەمە زیاتر پاشی نەخەن. ئەوی پێشکەوتنی بۆ دەچێت خۆی دەزانێ حسابی چۆنە، پێویست نییە یەکەیەکە بنووسێتە خزمەتیان، چێکی لەسرە بینێرێت. مستەفا. لە ژمارە 43 دا نووسیوێتی بۆ کڕیارەکان ئەوانەی بۆ 3 یا بۆ 6 یان بۆ 9 مانگ پاری پێشکەوتنیان داوە دەمێکە پارەکەیان بڕاوەتەوە. ئەوی بۆ 3 مانگ پاری داوە لە ژمارە 13ەوە، ئەوی بۆ 6 مانگ پاری داوە لە ژمارە 25ەوە، ئەوی بۆ 9 مانگ پاری داوە لە ژمارە 37ەوە قەرزارە. تکا دەکەم ئەوی پاری پێشکەوتنی لە خزمەتە هەیە بینێرێت. مستەفا. لە ژمارە 51 دا نووسیوێتی تکایەوە ساڵ تەواو دەبێ، ئەوانەی پاری پێشکەوتن و ئیعلانیان لە خزمەتە هەیە تکا دەکەم کەرەمی بفەرمونون تا حسێبی ساڵی ڕابردوو لەگەڵ ساڵێکی تردا تێکەڵ و پێکەڵ نەبێت. مستەفا. لە ژمارە 54 دا نووسیوێتی بۆ خزمەت کڕیارەکان ساڵی پێشکەوتن هەتا ژمارە 52 بوو، لە ژمارەی 53ەوە ساڵی تازەیە. تکا دەکەم هەچ کەس پاری ساڵی ڕابردووی لە خزمەتە هەیە لەگەڵ هی ساڵی تازەدا بینێرن. مستەفا. لە ژمارە 56 دا نووسیوێتی بۆ کڕیارەکان ئەوەتەی ساڵی تازەی پێشکەوتن داهاتووە هێشتا بۆ ساڵی تازە پارەتان کەرم نەفەرمووە، هی ساڵی ڕابردووش هێشتا لای هەندێک ماوە. مستەفا. لە ژمارە 65 دا نووسیوێتی بۆ خزمەت کڕیارەکان بۆ کەرم فەرموونی پاری ساڵی تازەی کڕیارەکان هەتا ئێستا شتێکی وایان نەگەیانوە. تکامان وایە ئەوی پێشکەوتنی بۆ دەچێت خۆی حسێبی خۆی دەزانێ چ لە هی ساڵی ڕابردوو چ لە هی ساڵی تازە، ئەوی لە خزمەت یا هەیە کەرەمێ بفەرمێت و بینێرێت. پێ. لە ژمارە 74 دا نووسیوێتی بۆ خزمەت کڕیارەکان هەنێ لە کڕیارەکان پاری پێشکەوتنیان لە خزمەتا ماوە، لوتفەن بۆ کەرەمکردنی هیمەت بفەرمونون. مستەفا. لە ژمارە 114 دا نووسیوێتی بۆ خزمەت کڕیارەکان لە ژمارە 104ەوە دوایی دووەم ساڵە، ئەوانە کە هێشتا لە حەقی دووەم ساڵ پارەیان لە خزمەت داماوە لەگەڵ هی 3 ساڵدا و ئەوانە کە هێشتا لە حەقی 3 ساڵ هیچیان نەداوە تکا دەکەین زوو ئابوونەکانیان بگەێنن بە ئیدارە. پێشکەوتن. گیرروگرفتی ئابوونە وەکو سەرچاوەیەکی دارایی لەو سەردەمەوە کێشەیەکی بەردەوامی ژیانی ڕۆژنامەوانی کوردی بووە، چونکە ڕۆژنامەوانی نەبووە دەستگا و دامەزراو، هەمیشە بەدەست ئەم کێشەیەوە ناڵاندوێتی. 4. داخستنی. لەو کاتەدا کوردستان زۆر نائارام بوو. چەکداری کورد لە زۆر شوێن بەرەنگاری هێزەکانی ئینگلیزە بوونەوە و بۆسەیان بۆنانەوە. لە چەند جێگا ئەفسەری ئینگلیز کوژرا، مەفرەزێکی حکوومەتی تورکیا گەیشت بۆ ڕەواندوز و لە ناو خێڵەکانی کووردا لە ئەنگری زۆریان پەیدا کردبوو. دەسەڵاتی ئینگلیز بۆ سەلامەتی خۆیان و ئارامکردنەوەی ناوچەکە و دەرکردنی هێزی تورک بڕیاریان دابوو خۆیان بۆ ماوەیەک بکشێنەوە و دەسەڵات لە ناوچەکە بدەنە دەست پیاماقوڵانی سلێمانی
تا شێخ مەحموود لە منفاوە ئەگاتەوە کوردستان. هەر بۆ ئەو مەبەستە ڕێگایاندا بە حاجی مستەفا پاشا یامۆلچی کە جەنەڕاڵێکی خانە نشینکراوی ئۆردوی تورک و تازە گەڕابۆ سلێمانی ڕێکخراوێک بە ناوی جەمعیەتی کوردستانەوە دامەزرێنێ و غەزەتەیەک بە ناوی بانگی کوردستانەوە دەربکە. لە ژمارە 118 27 جولای 1922دا لەژێر سەردێڕی پێشکەوتندا نووسیوێتی غەزەتەی پێشکەوتن کە هەتا ئێستا لە سلێمانی چاپ و نەشر دەکرا ئەمە ئاخر نوسخەیەتی ئیتر لە مەولا دەرناچێت. ئەوانە کە پارەی ئابوونیان لەسەر دائیرەی پێشکەوتن هەیە وا ناویان و میقداری پارەکەیان دەرج و دەور کرایەوە بۆ دائیرەی بانگی کوردستان. ئەگەر پێیان خۆشە لەگەڵ ئەواندا حسێبی خۆیان بکەن، خۆ ئەگەر ئەم تەرتیبیان لا باش نییە جوابمان لێ بجێڕنەوە پارەکە بدرێتەوە بە خۆیان. 5. پۆلێنی هەواڵەکانی. 5.1 هەواڵی ناوخۆی سلێمانی. پێشکەوتن لە هەواڵی ناوچەی سلێمانی و دەوروبەری بترازێ هەواڵی ناوچەکانی تری کوردستانی عێراقی بەدەگمەن بڵاو کردوتەوە. هەواڵەکانی بە زۆری باز لە دروستکردن و چاکردنی ڕێگاوبانی بەستنی سلێمانی بەدەرەوە، هەواڵی شارەوانی و پاکردنەوەی کۆڵانەکانی ناوشار و مسابقەی ئەسب سواری و هەواڵی دزی و کوشتنە. 5.2 هەواڵی تورکیا و کەمالیەکان. بەدەگمەن ژمارەیەکی هەیە کە هەواڵی تورکیای عوسمانی یا تورکیای کەمالی تێدا نەبێ. هەواڵەکانی ژیرانە هەڵبژێراون و ژیرانەشدا ڕێژراون بۆ ئەوەی کار لە بیرۆڕای گشتی خوێندەوارەکانی بکە و تورکیا بە تایبەتی کەمالیەکانیان لەلا ڕەش ببێ. لەو کاتەدا هێشتا چارەنووسی ویلایەتی مووسڵ بەلایەکدا نەکەوتبوو. تورکیای کەمالی ویلایەتی مووسڵی بە بەشێکی لە جیابوونەوە نەهاتووی ئەرزی وڵاتەکەیدا ئەناو داوای ئەکرد بگەڕێتەوە بۆ تورکیا. بەهانەکەیشی لەم داوایەدا ئەوە بوو کە ویلایەتی مووسڵ بە شەڕداگیر نەکرابوو، بەڵکو دوای ئیمزاکردنی ڕێکەوتنی ئاگربەر هێزی بەریتانی تێچوو بوو. ئینگلیزیش ئەویست بیکا بە بەشێ لەو دەوڵەتی کە تازە بە ناوی عێراقەوە خەریکی دامەزراندنی بوو. 5.3 بۆلشەویک. بەدەگمەن ژمارەیەکی پێشکەوتن دەرچووە هەواڵی رووسیای سۆڤێتی و بۆلشەویکی تێدا نەبێ. لە سەردەمی جەنگدا رووسیا قەیسەری هاوپەیمانی ئینگلیز بوو. هێزەکانی هەردوولا بەتەما بوون لەسەر ئەرزی عێراق یەک بگرنەوە. هێزەکانی ئینگلیز بەسڕیان گرتبوو بەرەو ژوور هەڵەکشان. هێزەکانی رووسیا قەیسەریش لە لای سەرەوە گەیشتبوونە ڕەواندز و لە ڕۆژهەڵاتەوە گەیشتبوونە خانەقین. لەو دەمانەدا شۆڕشی ئۆکتۆبەر بە سەرکردایەتی لینین قەوما. هێزەکانی رووسیا لە هەموو شەڕگەکان کشانەوە و ڕێکەوتنەنی هێنەکانی سایکس بیکۆیان ئاشکرا کرد. ڕژێمی سۆڤێتی بوو بە گەورەترین مەترسی بۆ سەر وڵاتانی سەرمایەداری و وڵاتانی ئەوروپی بە دوژمنی ژمارەیەکی خۆیان دائەنا. بریتانیا کە هێزی سەرەکی ناو دنیای سەرمایەداری بوو بە هەموو ڕێگەیەک هەوڵی ڕێبڕینی تەنینەوەی بیر و باوەڕەکانی شۆڕشی ئۆکتۆبەر و گەمارۆدان و ڕوخاندنی ئەدا. یەکێ لە هەوڵەکانی شێواندنی بیری کۆمۆنیزم و بەدناوکردنی بۆلشەویک بوو. لە چوارچێوەی ئەم سیاسەتەدا هەموو ژمارەیەک هەواڵی یا زیاتری بڵاو کردوتەوە بە نیازی پیشاندانی لایەنی تاریک و خراپی ڕژێمی رووسیای سۆڤێتی. 5.4 هەواڵی عێراق. فەیسەڵ هێشتا لە سووریا بوو. پێشکەوتن هەواڵەکانی بڵاو ئەکردەوە و هەوڵی ئەدا لە بەردەم فەڕەنسا و عەرەبەکانی عێراقدا پاکانە بوو ئەمکە لەو شکانەی لە سووریا بەسەری هاتبوو. پاشتر زەمینەی بۆ خۆشەکرد کە گەلی عێراق بیکەن بە مەلیشی خۆیان. هەواڵەکانی سەورەی ئەشرینی بە شێواوی و بۆ ئەوەی ناحەزانی ئینگلیز لەناو کورداندڵی خۆیان بەم ڕووداوە خۆش نەکەن و نەبێتە هاندەرێک بۆ ڕاپەڕینی ئەوانیش لە گەورەی شۆڕشەکەی کەمە کردەوە. باڵادەستی هێزی ئینگلیزی گەورەتر و شەڕی شۆڕشجێڕەکانی بچووکترە کردەوە. شۆڕشەکەی وەکو جوڵانەوەیەکی دواکەوتوی جەردەیی پیشانەدا. دڵڕەقی هێزەکانی ئینگلیزی نەئەشاردەوە. بۆ چاوترساندنی خەڵک بە ئاشکرا باسی بۆردومان و وێرانکردن و گول لە باران و کوشتن و ئاولێ بڕینەکە. 5.5 هەواڵی کۆڕ و کۆمەڵە ناودەوڵەتیەکان. 5.6 هیتر. جگە لەوانە زۆر هەواڵی جۆراوجۆری وڵاتانی دنیای بڵاو کردوتەوە. 6 لایەنی زمان. زمانی کوردی ئەگەرچی لە چەند سەدە لەو پێشەوە شێعری پێهۆنراوەتەوە، لە سەدەی 19هەمیشدا هەندێ باسی دینی عەقیدەی ئیسلام و مەولودنامەی پێغەمبەر و باسی مێژووی پێنووسراوە، بەڵام نە لەناو خەڵکدا بەکارهێنانی باو بووە، نە لەناو داودەزگاکانی حکوومەتیشدا زمانی ڕەسمی بەکارهێنان بووە. تا دامەزرانی حکومدارێتی کوردستان بە سەرۆکایەتی شێخ مەحموود لە سلێمانی ئەو سایتر یەکەم هەنگاونرا بەرەو ئەوەی زمانی کوردی ببێتە زمانی خوێندنگا و دادگا و داودەزگای حکومڕانی. حکومدارێتی یەکەمی شێخ مەحموود زۆری نەخایاند. لە سەرەتای تشرینی یەکەمی 1970 تا حوزەیرانی 1990 خایاند. لەو کاتەدا سلێمانی هێشتا وێرانە بوو. تازە لە کارەساتی گرانی و قات و قڕی یەکەمین جەنگی جیهانی دەرچوو بوو. دانیشتوانی سلێمانی دوو لەسەی فەوتا بوو، سێیەکی مابوو. زۆری دوکان و خان و خانوو مزگەوتەکان بووبوون بە کەلاوە.
باری ئابووری بازار و کشتتوکاڵ باری ژیان بەگشتی زۆر خراپ بوو. لەبەر ئەوە هەڵساندنەوەی باری ئابووری و دابینکردنی لایانی کەمی ژیان بوون بە خەمی پلەیەکی کاربەدەستان و خەڵک. لەو سەردەمەدا لە هەموو کوردستانی جنوبیدا کە وەکو ئەو ساپیانەوەت چاپخانەیەک نەبوو، تەنیا لە سلێمانی خوێندنگەیەکی ڕۆژدی عەسکەری و خوێندنگەیەکی موڵکیە بوو، ئەویش بەهۆی جەنگەوە هەڵوەشا بوو. تەقینەوەی ناکۆچی لە نێوان شێخ مەحموود و دەسەڵاتی ئینگلیزدا بوو بە سەرباری خراپی دۆخی ناوچەکە کە ئینگلیز سلێمانی داگیر کرد. لە داودەزگاکانی حکوومەتی سلێمانیدا کوردی زمانی ڕسمی بەکارهێنان بوو، بەڵام ئەو داودەزگای سەردەمی شێخ مەحموود هەڵوەشێنرایەوە و ئینگلیز سەر لە نوێخۆی داودەزگایکی تازەی تێدا دامەزراند. زۆری ڕۆشنبیر و خوێندەوارەکانی سلێمانی لەم دەستگایەدا جێکردەوە. کوردی کرایە زمانی نووسینی نامەکاری ڕسمی نێوان دایرەکان. دەرکردنی پێشکەوتنیش ئەم بڕیارەی چاکتر جێگیر کرد. ئەگەرچی کەرکووک و مووسڵیش لەژێر دەسەڵاتی ڕاستەوخۆی حاکمە سیاسیەکانی ئینگلیزدا بوون، بەڵام بەکارهێنانی کوردی هەر لە سلێمانیدا قەتیزمە، نەتەنیەوە بۆ ناو شاری کەرکووک و ناوچە کوردنشینەکانی مووسڵ لە بادینان. ئینگلیزیش نەیکرد بە زمانی ڕسمی لەو شوێنانەدا. نووسینی زمانی کوردی تازە خەریک بوو زمانیە بژە، هێشتا ڕێنووسێکی تایبەتی خۆی نەبوو، بە ڕێنووسی فارسی و عەرەبیە نووسرا. زمانەکەیش هێشتا لەباری ڕێزمانەوە نەخەمڵا بوو، لەباری داڕشتنەوە پڕی بوو لە وشەی تورکی، عەرەبی، فارسی. پێشکەوتن کە هاتە مەیدانەوە خزمەتێکی گەورەی بە زمانی کوردی کرد. یەکەم لە چەسپاندنی زمانی کوردیدا وەکو زمانی نووسینی ڕۆژنامەوانی و ڕسمی لە دایرەکانی حکوومەتدا. دووەم لە هەوڵداندا بۆ بژارکردنی زمانی کوردی لە وشەی ناقۆڵا و نائاشنای بێگانە. هەردوو کار بەرهەڵسی زۆری هەبوو، تەنانەت لە ناو ڕۆشنبیرانی کوردیشدا هەبوون کە ئەم هەنگاویان پێباش نەبوو. لە ژمارە 5/27 مەی 1920دا یەکێ بە ناوی ئەحمەد نووسیوێتی بینە سەر مەقسەد، وا دیارە کە ئەربابی نووسین جەنابیان خەریکن کە بەجارێ زبانی کوردی لە زبانی فارسی و عەرەبی ڕوود بکەن، بەجارێ سادە و ئازادی بهێڵنەوە. ئەمەش لە پڕا ممکن نابێ، لەبەر ئەمەی زبانی کوردی تەحریک و نمونەیەکە و بۆ عەرەبیش عادەتا بووە بە محتاجی. خصوص زبانی عەرەبی زۆر دەوڵەمەندە، هەروە بە دەستوبردی ناتوانین ئیستیغنای لێ بکەین. هەرچەند ئەمە ئینکار ناکرێ ئەمڕۆ لە کورد و عەشایری کوردەواری خۆمان کە جنوبیە زبانیان هەیە زۆر سادە و ئازادە. ئەگەر ئەربابی خۆی بگەڕێ و لێشی باتەوە نزیکی ئیمکان دەبێ کە ئەمەندە احتیاجی نەنوێنین. سربەخۆ زبانی ئێمەش ڕنگ و شکلێک بەگوێ بۆ خۆی پیا بکە، بەڵام ئەو زەرافەت و ئەو جیناس و حەلاوەتی کە هەیە تێک دەچێ نامێنێ. ئەمە لازمە نەگوا بە دەست و بردی. بە مانوکردنی فکر و هۆش بە تەدریج زبانی خۆمان ڕێگای نووسین و وتنی بدۆزیتەوە و بە حەق خۆشی بکات. زاتەن دەبێت لە مەولا ئەربابی فەزیلەتیش حەمیەتەن هەوڵ بدا بۆ ئەم زبانە وەکو زبانەکانی کە ئەساس و قاعیدەی بۆ بدۆزێتەوە و داینێ بووی. لەبەر ئەمەی زبانی ئێمە زۆر لە دواماوەتەوە کە زۆریش ئیستیعدادی پێشکەوتنی هەیە، وام نیاز و ڕەجایە وا دەمودەست بە یەکجارەکی زبانەکەمان دەستی لێ نەدرێ. هیچ نەبێ قیاز لە زمانی عوسمانی بکەین، ئەو بۆ کۆنەهیە و بەم هەموو هیممەتەوە کە لیکرا ئەدەبیاتیشی بەم دەرەجەیە کە تەرەقی کردووە، جاری هەر لە ئەسارەتی فارسی و عەرەبی خۆی پێڕزگار نەکرا. لە ژمارە 6 جوونی 1920دا لە سەروتاری ڕۆژنامەکەدا لە وەڵامی ئەم وتارەدا لەژێر سەردێڕی بۆ خۆڵاتیەکان بە حەمیەتی و بۆ ئەحمەد بەگ بە تایبەتی نووسیوێتی جاری پێشوو لە پێشکەوتندا لەسەر زمانی کورد شتێک درێژە درابوو کە ئەم زمانە بە جارێک لە عەرەبی و فارس ڕوود نەکرێت و ناکرێت. بەڵێ خۆ دیارە لە پڕێکدا کەس نابێت بە کوڕێک، بەڵام ئەوەی لەدەست بێت و بکرێت بۆج نەکرێت. وا دەزانم ئەم نووسینانە کە عەرەبی و فارسی تێکەڵا ئەگەر بڵێم زۆر کەسی وا هەیە کە تێناگا درۆ نەبێت. وەک لە فەرمودەکەی ئەحمەد بەگدا ئەم دێڕیتیان نووسرا بوو، ئەو زەرافەت و تەراوەتە، ئەو جیناس و حەلاوەتە، ئێوە بنووخوا ئەمەکەی کوردیە. یەکێ لە عەرەبی زۆر شارەزانە بێ لەمە چۆن دەگات. کوێخاو پیاماقوڵەکانمان یەکەیە کە ئەمانەیان لێ بپرسنەوە باش دەرەکەوێت کە درۆ ناکەم. ئەو جوانی و باشی و خۆشیە کە بۆ عەرەبی و فارسی دادەنرێت لەبەر ئەمەیە کە زۆر بێژراوە و باش چۆتە مێشکەوە. ئەجینا کورد لە فارسیش کۆنترە. ئەگەر باش تەماشای فارسی بکرێت تیا دەرەکەوێت کە لە کوردی زۆر وەرگرتووە، چونکە نووسینمان بە کوردی نەبوو زمانەکەمان پاشکەوت. بەڵێ بڕواژ بەوە دەکرێت بێت و زمانەکەمان ڕوود بکرێت لەوانی تر، بۆ ئەمڕۆی ئێمە گرانە، بەشک و زۆریش گرانە. ئەگەر ئێمە ئەم گرانیە لەسەر خۆمان فڕێ بدەین، لە ڕابردووانە کە ئەم گرانیان بۆ بەجێهێشتوین بێجێتر دەکەین، چونکە بە یەکجاری دەیکوژێنینەوە. ئەوانەی پاش ئێمە دەکەون لیان ون دەبێ، ئیتر بۆیان نادۆزرێتەوە. خۆ دیارە چ لە ناو عەرەب و چ لە ناو عەجەم، لە ناو کورد و تورک شت بۆیە دەنووسرێت کە هەموو کەس بتوانێت تێی بگات. هەچ کەس بەو زمانە کە ئەوێت شتێکی نووسی کە هەموو کەس تێگەیشت و
توانی لە زمانێکی تر کەم یا هیچی تێکەڵ نەکرد بۆ جناشرینە. ئێوە دەڵێن جارێ بۆ ئەو زمانە ڕەنجێک بڕێژێت اینجا دەستی لێ بدرێت. بەڵێ باشە، بەڵام ئەم دەستلێدانە ڕوخانە نییە، بەشک و نەهێشتنی دڵۆپەی عەرەبی و فارسیە هەتا لە توانیندا بێ کون و قوشبنیشی بگیرێت. لە ژمارەدەی 1 جولای 1920دا قەرەداغی مستەفا لە وتارێکی بێسەردێردا نووسیوێتی دەبێ زۆر پێخۆش بین کە دەوڵەتی فەخیمەی بەریتانیا بە کوردستانی ئێمە ئەم ئیمتیازەی داوینێ، نووسین و خوێندنەوە و معامەلاتی ڕەسمیەمان بە زمانی خۆمان بێ. بەڵام پێشکەوتنی ئەم زبانی ئێمەیە چەند شتێکی دەوێت لەسەر هەمووان ویستەنیە هەوڵی بۆ بدەین. 1. بۆ جیاکردنەوەی قسەی ساغ و ناساغ وەکو زبانەکانی تر سەرفێکی دەوێ. 2. چونکە ئەم زبانە شێوەیەکی جیاوازی نییە، فێربوون و پێڕاهاتنی خوێندنەوەی بە شێوەی نووسینی فارسی و عەرەبی بۆ هەندێک کەس گرانە. بەڵام ئەگەر چەند کەسێ لە ئەهلی زانست و بیردار خەریک بین ممکنە شێوە نووسینێکی بۆ دانیان بە چاودێری حکوومەتەوە لە مەکتەب و قوتابخانەکانە بەجێ بێنرێت زۆر زوو هەموو کەس فێر دەبێ. 3. هەموو ئیشێ بە چاودێری حکوومەت ڕەنگ دەگرێ. پێشکەوتن و نووسەرەکانی گویان نەدایە ڕەخنە و ناڕەزایی لەسەر ڕێبازی خۆیان ڕۆیشتن. لە ژمارە 27 ئۆکتۆبەری 1920دا پێشبڕکێکی ئەدەبی ساز کردووە و بۆ زانینێکی بڵاو کردوتەوە بۆ ئەوەی خوێندەواری ئێستا ڕێنووس و ڕێزمان و شێوەی داڕشتنی نووسینی ئەوسا و ئێستا بەراورد بکە بە هەردوو جۆر لێرەدا ئەینووسمەوە. بە ڕێنووسی ئەوسا پێشکەوتن خۆی و کۆمەڵێ لەو ساوە کە حەز بە ژوورکردن و پێشکەوتنی زمانی کوردی خۆمان دەکات واهەیە کە نووسینی کوردی بکرێت و بانجی ئەوانە دەکات کە حەز لە نووسین دەکەن. 1. بە 3 ڕەنگ پارەی داناوە بۆ کڕینی ئەم نووسینە کوردیە. بوو 1 50 روپیا، بوو 2 35 روپیا، بوو 3 25 روپیا. 2. هێتا ڕۆژ 10 نۆمبەر 1920 ئەم نووسینە وەردەگیرێت. بەڕێنووسی ئێستا پێشکەوتن خۆی و کۆمەڵێ لەو ساوە کە حەز بە ژوورکەوتن و پێشکەوتنی زمانی کوردی خۆمان دەکات وا هەیە کە نووسینی کوردی بکرێت و بانجی ئەوانە دەکات کە حەز لە نووسین دەکەن. 1. بە 3 ڕەنگ پارەی داناوە بۆ کڕینی ئەم نووسینە کوردیە. بۆ یەکەم 50 روپیا، بۆ دووەم 35 روپیا، بۆ سێم 25 روپیا. 2. هەتا ڕۆژی 10 نۆڤەمبەری 1920 ئەم نووسینە وەردەگیرێت. ئەنجامی پێشبڕکێ و دابەشکردنی خەڵاتەکانی بەم جۆرە بڵاو کردوتەوە. نووسینە کڕیاریەکان لە ژمارە 27 و 28 ئۆکتۆبەری 1920 پێشکەوتندا وتبوومان کە نووسینی کوردی دەکرین. ئەوانەی کە نووسینیان خست بۆ ئەم بازاری پێشکەوتنەوە لە 11 ئەم سیانەی کەوا چاپ کراوە بە باشتر بینرا چونکە هەشتەکەی تر لە کتێب و بیستنی وەرگیرا بوو، وەک ئەمانە کە هەر بە بیرە هاتووە چاک نەبینرا چونکە وەرگرتن وەک خۆڕێخستن و داهێنان گران نییە. ئازایی زیاتر لەوەدایە کە پیاو بە بیری خۆی ڕێکی خات نەک لە مولەوی وەرگرێت. ئەو سیانە کە کڕان یەکەمینیان باسی جووت و گایە کە مامۆستانووری و توێتی 50 روپیا وەردەگرێت. دووەمیان بۆ چڕوکی زەکی سائیبە 35 روپیا وەردەگرێت. سێمیان ڕۆژوەبوونێکی محەممەد جەمیلە 25 روپیا وەردەگرێت. جووت و گاکەی مامۆستانووری چونکە بە شیعر دایناوە دیارە ئازایی زیاترە لەبەر ئەوە پێشدوانەکەی ترکەوت. پێشکەوتن لە ژمارە 42 فێبریوەری 1920 دانووسیوێتی جاران وا بە بیردا دەهات کە کوردی نانووسرێت و ناخوێنرێتەوە کەچی دەرکەوت کە باش دەنووسرێت و دەخوێنرێتەوە. بەڵام وەک زمانەکانی تر لە پێشەوە ماندوێتیان تا کێشاوە ئینجا بووە بە شتێک و جێگا و شوێنێکی باشی گرتووە ئەمیش ماندوێتی دەوێت بۆ ئەمە کە جوانتر و باشتر بنووسرێت و بخوێنرێتەوە و جێگایەکەی بەرزتر بکرێتەوە. جا ئەویش لەسەر خۆڵاتیەکان لەسەر بیردارەکان و کوردەپەتیەکان کە یەک بگرن چی پێویستە بکرێت کام لای ناتەواوە تەواو کرێت بۆ ئەو شتانەی کەوتنی لەگەڵ نووسینا جیاوازە شتێک ڕێکخرێت و دانرێت. لە ژمارە 24 فێبریوەری 1921دا مامۆستانووری لەسەر لە یەکچوونی حروف نووسیوێتی لە کێشەی ئەو حرفانە ئەدوێ کە بە دوو جۆری جیاواز ئەخوێنرێنەوە. لە ژمارە 82 22 دیسەمبەری 1921دا ڕەسوڵ ناجی کە ڕۆشنبیرێکی کۆیی بوو و لەو کاتەدا لە مووسڵ فەرمانبەر بووە لە وتارێدا لەژێر سەرناوی زمانی خۆمان لە بیر نەچێدا نووسیوێتی سەدایەک لە شەهری مووسڵ لە تاریخی تشرینی ئەوەلی 1920 غەزەتەی ئەلعێراق وەهای دەنووسێ بۆ تەدریساتی لیسانی عەرەبی لە لای حکوومەتی عەرەبیە لە سلێمانی مەکتەبێک تەشکیل دەکرێت. سەبەب بەم خەبەرە عەجەلە بۆ مەنعی ئەم مەکتەبە حسیاتی میلیەمان کەوتە حەرەکەوە وەختەن کە لە دیاری کوردستان بە ناوی ئیسلامیەت لە قەدیمدا کە تەحسیلی عەرەبی ئیتیخاز کرابوو لەگەلێک مەملەکەتانی کورد ناوی کوردی شۆرا و لە پاش ئەمە وەکو تورکەکان مەملەکەتانی ئێمەیان ئیستیلا کرد هەمیسان زمانی کوردی لە بەعزێ جێگاون کرا و
حتا قومی کورد بەم دەرەجە هاتووە لە قومی عەرەب پرز بکەن کورد ما عندهم لیسان و تورک هەمیشە دەبێژن کورد لەردە لیسانی ڕەسمی یۆختر ئەسبابی ئەمەش ئەساسەن ئەم حکوومەتانەی لە وەختی خۆیدا ئیجرای حکومداریان لەسەر حکوومەتی کورد کرد مەیدانیان نەدا بەم میلەتە کە تەحسیل بە زمانی خۆیان بکەن لەبەر ئەم بەعزە تەقەلوبات و تەغەیرات کە لە حەق میلەتی کورد لەمەو پێش ئیجرا کرا قومی کوردی بەسە زمان قومیەتی خۆیان لەبیر کرد و بۆ ئیستیقبالی خۆیان نەیانتوانی سعی بکەن لە سای حکوومەتی معەزەمەی بەریتانیا ئەمڕۆ قومی کورد چاوی خۆیان کردوێتەوە لەمە دووە ئەیەوێ حۆڕ بژی و حاکمیەتی هیچ میلەتێکی تر قبوڵ ناکەن قومی کورد مالیک بە زمانی خۆیەتی لە باتی ئەمە مەکتەبی عەرەبی لە وڵاتەکانی ئێمە تەئسیس بکرێ تەدریساتی ئینگلیزی بۆ ئێمە لازمترە ئەم وتارەی ڕەسوڵ ناجی مشتومڕێکی زۆری ناوەتەوە لە نێوان کۆنە پارێزەکان و نوێخوازەکاندا قەرەداغی مستەفا لە ژمارە 89دا لە ژێر ناوی باسی تەدریساتی عەرەبیەدا داکۆچی لە خوێندنی زمانی عەرەبی ئەکا لەبەر ئەوەی زمانی قورئان و دینی ئیسلامە و ئاڵێ چونکە ئەکسەری خەڵق وای تێدەگەن کە ئەمە لە عەلەیهی عالەم و علومی عەرەبیە هەریەک بەدەنجە و لە هەر لایە بەڕەنجێ تەنقید کرا بەڵام دیارە ئەو زاتانە کە لە متەفەکرینی قومی کوردن مقدسیان هەر دەلالەت و ڕاهنمایی محافەزەی حقوق و هەویەتی کورد بووە خوددا نەکردە نابێ مەقسەدیان تەعەسوب و ممانەعەتی تەدریساتی عەرەبیە بێ مامۆستا نووری لە ژمارە 91دا لەسەر ڕەسوڵ ناجی هەڵئەداتەوە و بەرپەرچی قەرەداغی ئەداتەوە لەمە زۆر تونتر نووسەرێکی کە بەبێ ناو لە ژمارەکانی 92 تا 100 بەوتارێکی درێژ بە زنجیرە لە ژێرناوی بێزمان بەسە زماندا بەرپەرچی بیانۆکانی قەرەداغی داوەتەوە و داکۆچی لە خوێندنی کوردیەکە لەو قۆناغەی ژیانی کووردا لەناو ئەو گۆڕانی بەسەر نەخشی سیاسی ناوچەکەدا هاتبوو چەسپاندنی زمانی کوردی گرنگێکی زۆر گەورەی هەبووە لە ناوچەکەدا چەندین دەوڵات نەتەوەی تازە لە دامەزراندندا بوون فارسی زمانی نەتەوەی ئێران و تورکی زمانی نەتەوەی تورکیا و عەرەبی زمانی نەتەوەی عێراق و سووریا و لوبنان و حیجاز و میسر بوو زمان بوو لەو سەردەمەدا لە پلەی یەکەمدا نازنامەی نەتەوەی گەلانی ڕۆژهەڵاتی ناوەڕاستی دیاریە کرد نەتەوە پەرستە شۆڤێنەکانی تورک و فارس و عەرەب بوونی نەتەوەی کوردیان نەئەسەلماند چونکە سربەخۆی و یەکێتی زمانی کوردیان نەئەسەلماند تورک ئەیانوێت کوردی زمان نییە تێکەڵاوە لە تورکی و عەرەبی و فارسی فارس ئەیانوێت کوردی لەهجەیەکی ناوچەیی ئێرانی خاوێنە عەرەبیش ئەیانوێت کوردی زمان نییە چونکە پێی نەنووسراوە و تێکەڵاوە لە وشەی عەرەبی و زمانەکانی تر لەبەر ئەوە ڕۆشنبیرانی کورد هەوڵیان ئەدا ئەم بیانوانە بەدرۆ بخەنەوە و بیسەلمێنن کوردی لەهجەیەکی ناوچەیی ئێرانی یا زمانی تێکەڵ و پێکەڵی بێسەروبەر نییە بەڵکو زمانێکی ڕەسەنی سربەخۆیە بۆ ئەوەش هەوڵیان ئەدا کە زمانی کوردی پاک بکەنەوە لە وشەی بێگانە ڕێنووس و ڕێزمانەکەی ڕێک بخەن ئەمەش ئەرچێکی نەتەوەی پیرۆز بوو بوونی وشەی زۆری بێگانە لە زمانەکانی تورکی و فارسیدا بۆ ئەوان بە کەمایەسیدا ئەنرا و خۆشیان ئەویان بە خەوشدانە ئەنا هەرچەندە هەردوو دەوڵەت کۆڕی زمانەوانیان دامەزران بۆ بژاردنی زمانەکانیان بەڵام هەرگیز نەیانتوانی زمانەکەیان پاک بکەنەوە ڕۆژنامە هەرە گەورەکانی تورک ناوەکانیان عەرەبی بوو میلەت حوڕیەت جمهوریەت هەروەها ناوی زۆر لە ڕۆژنامە گەورەکانی ئێرانیش هەر عەرەبی بوو حەبل المەتین ئیطلاعات شەفەق سەرخ سوار ئیسرافیل چونکە ئەوان خاوەنی دەوڵەتی خۆیان بوون هیچ ئەمەیان بۆ بناغی زمانەکانیان بەلاوازی و بۆ شکۆی نەتەوەییان بە نەنجیدانە ئەنا ڕاستیەکەشی ئەم جۆرە وەرگرتن و خواستنە زمان دەوڵەمەند ئەکا نەگلاواز کەچی ئەوان چونکە کورد خاوەنی دەوڵەتی خۆی نەبوو ئەمەیان بە بەڵگەی نەسەلمانی سربەخۆی و ڕەسەنی زمانی کوردی دائەنا ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958 من وەکۆڵێن ئەم بەندەی خوایە ئەوەی کە واجب بووە لەسەر من واجبی ئەخلاقی واجبی سیاسی واجبی دینی واجبی نیشتیمانی واجبی نەتەوەیی ئەوەی کە من لەتوانامە بوو بێ بە هاوکاری هاوکارەکانم کردومانە بوو ئەوەی خەڵک وشیار بکەینەوە لەسەرەوەی کە حقوق و واجباتیان چییە ساڵیادی کۆچی سەرکردەیەکی دەگمەن ئێمە لە ڕۆژی یەکەمەوە ئەمانزانی ئەو ڕێگەی کە گرتومانەتە بەر ڕوبەڕووی سەختی و دژواری وامانەکاتەوە کە ڕەنگە هەندێک کەس بەرگەی نەگرێت بەڵام بزوتنەوەکەمان
بەڵێنی بە کۆمەلگای کوردی و مێژوو داوە و تا گەنجێکی حەماسی خاوەن خەون مابێت لەم سەری کوردستانەوە بۆ ئەو سەری کوردستان کە بە ئاڵایەکی نیلێوە لە شەقامەکانە بگەڕێ و بانگەشە بۆ گۆڕانکاری بکە دەست لەم ڕێبازە هەڵناگرین و حەوت لایەنی ئەدەبی جگە لە مستەفا مەزهەر مامۆستا مەزهەر کە لە دەرکردنی ڕۆژنامەکەدا یاریدەی مێجەرسۆنی ئەدا ژمارەیەکی زۆر لە نووسەر و شاعیرەکانی ئەو سای سلێمانی باشداری نووسینیان کردووە و بەرهەمەکانیان لە پێشکەوتندا بڵاو کردوێتەوە لەوانە شێخ نووری شێخ ساڵح مامۆستا نووری جەمال عیرفان جێ ئەحمەد حەمدی ساحب قڕان مستەفا سایب زەکی سایب زێوەر بێخود ئەسیری سعید کابان سعید سدقی ڕەشید کابان ڕەشید زەکی تۆفیق وەهبی تۆفیق فایق مستەفا قەرەداغی سعید فەوزی عونی حاجی گورون شێخ محەممەد خاڵیسی تاڵەبانی ڕەفیق حیلمی علی باپیراغا علی کەمال پێشکەوتن دەسەڵاتی داگیرکەر دەری کردووە لەبەر ئەوە هەندێ لەوانی کە باس و بابەتیان بۆ نووسیوە سڵیان کردوێتەوە و بە ناوی خواستراوە بڵاویان کردوێتەوە بە تایبەتی ئەوانە کە تانەوتە شەریان تێدایە بۆ لایەنگرانی شێخ مەحموود و ناحەزانی ئینگلیز لەو سەردەمەدا زۆری خوێندەوارەکان تەنانەت سەرۆکی هۆز و خێڵەکان دابەش بوون بە سەرد و ئۆردوگای دژی یەکتریدا یەکێکیان لایەنگری ئینگلیز بۆ وەکو گەورەترین هێزی دنیا و خاوەنی شارستانێتی نوێ ئەوی تریان لایەنگری تورک بووە وەکو دەوڵەتێکی ئیسلامی کە بۆ گاڵتە پێکردن بە جڵخوار ناویان بردوون ئەم ناکۆچیە لە بیر و بۆچوون و هەڵوێستی خەڵکدا ڕەنگی داوەتەوە. حەوت یەک پەخشان یەکێ لەو بابەتانی پێشکەوتن داهێنابوو گفتوگۆیەکی دووقۆڵی کورد بوو لە ژێر ناوی قسەی پڕوپوچ و هەندێک جار بە پێ و هەندێک جار بە قلیبلی ئانووسی لەم بابەتەدا باسەکانی ڕۆژ بۆ مەبەستی سیاسی بە زمانی گاڵتە و لاقرتێ و پەند ئەنووسرا توانجیان لە مولەو ئەگرت و هەوڵیان ئەدا هەندێشت و هەندێک کەس لە بەرچاوی خەڵک سوب بکەن و هەندێک جار لە سنووری ئەدەب دەرەچوون بابەتەکە لە ژێر ناوی خواسراوی ف ئەو ئەوی تر حێوفدا بڵاوکراونەتەوە. نووسینی پەخشان تازە دەستی پێکرد جگە لە داڕشتنی هەواڵ و ریپۆرتاج وتاری جۆراوجۆر لەسەر کشتوکاڵ و بازرگانی خوێندەواری هەندێ نووسینی تری تێدا بڵاو کراوەتەوە ئەچێتە خانی پەخشانی ئەدەبیەوە لەوانە سکاڵای کوردێ. جەمال عیرفان لە ژمارەنەوەدا لە دووسیمای تەزدا سیاحەتی خەیالیە و لە ژمارەکانی 94 و 96دا حەقایقی نووسیوە لێرەدا بەشێ لە دووسیما بە ئیملا و ئینشای ئەو زەمانە وەکو خۆی ئەنووسمەوە وەکو چوون حەقیقەتی مەحەز مەجهولە عیبارەتە لە حس و خەیال خەیالیش فکریش بەعزا عیبارەتە لە حەقیقەت و بەڵکو هەر عین حەقیقەتە. من دەڵێم چۆن سیاحەتی جسمانی هەیە بە فکر و حسیش سیاحەت دەبی و قابلە. سیاحەت حس و فکرای ئەی حسی ناسوت سوز و لاهوتی نوازی شرق ئەی سەبەب عەتاڵەت و مانع تەکامل مادی ئەی جناح شعر و ئەساتیر مەولد ڕۆمی و خەیام و نالی. عەبدوڵڵا گۆران کە ئەوسا سەبری بە نازناوی خۆی هەڵبژاردووە دوایی بە گۆران ناوبانجی دەرکرد پەخشانێکی ڕۆمانسی لە ژێر ناوی ئەسەفی مازی و ئەندێشەی ئیستیقبالمدا بە دوو ئەڵقە لە ژمارەکانی 61 و 62دا بە ئیمزای شاگردی مەکتەبی هەڵەبجا لە هۆزی کاتب فارسی عەبدوڵڵا سەبری بڵاو کردوێتەوە. ڕەنگە ئەمە یەکەم بەرهەمی بڵاوکراوەی بێ هەر لەو ساوە نیشانەی بەهرەوەری و لێهاتووی پێوە دیار بووە. حەوت دوو چیرۆک نووسینی کوردی هێشتا لە سەرەتادا بوو هونەری چیرۆک نووسین نەبوو بوو بەباو لە پێشکەوتندا هەندێ نووسین بڵاو کراوەتەوە کە ئەگونجێ بە هەوڵی سەرەتایی نووسینی کورتە چیرۆک دابنرێ هەندێ نووسینی تریش بڵاو کراونەتەوە لە قالبی حکایەتدا داڕێژراون هەندێ لەمانە بۆ مەبەستی سیاسی و بۆ تانەدان لە مولەو نووسراون لەوانە لە ژمارە 4دا تەمەع چاوبرسی لە ژمارە 5دا چۆنە بزانین لە ژمارە 13دا کاروان لەگەڵ گوێ درێژ هی م سێ لە ژمارە 30دا بۆ چروکی زەکی سایب و ڕۆژەوەبوونیەشی جەمیل سایب لە ژمارە 34دا حەقایەتی پشکێوی قافی م عێنێ و بەیاغی جلدروی مامۆستا ئەنوەر لە ژمارە 50دا مفلیس و بێکاری سێ لە ژمارە 53دا حکایەتی پیاوی زۆرزانی پارەکەم و نەزانی پارە زۆری ئادەمزادە قابیل پێشکەوتن بەیاغی زۆری بەوەرگێڕانداوە چەند داستانێکی لە ئەدەبی جیهانیەوە کردوتە کوردی و بە زنجیرە بڵاوی کردوتەوە لەوانە لە ژمارە 54ەوە لوعبەت ئەرمان بە چەند ئەڵقەیەک لە ژمارە 59ەوە ناتپین کەرتۆن گەڕان لە خەودا لە ژمارە 78ەوە کۆڵانێک لە فەنتەنە ئەرزی ئەلێکساندەر دۆماس. حەوت سێ شعر
کورد بەگشتی ئالوودە و شێفتەی شێعرن، بە تایبەتی ئەو کاتەی شێعر هێشتا تەنیا سەرچاوەی ئەدەب و ڕۆمان و چیرۆک و پەخشانی ئەدەبی هێشتا لە ئەدەبی کوردیدا دانەهاتبوون. لەگەڵ ئەوەشدا پێشکەوتن ژمارەیەکی کەمی لاپەڕەکانی خۆی بۆ شێعر تەرخان کردووە. لە پێشکەوتندا شێعری شاعیرانی چەرخی ڕابردوو وەکو نالی و سالم و کوردی و مەحوی و مەولەوی و شێخ ڕەزا نابینرێ. هیچ شاعیرانی هاوچەرخیش ناوبەناو لە چەند ژمارەیەکدا جارێک بڵاوکراوەتەوە لە کاتێکدا ئەو سەردەمە نەوەیەک شاعیری مەزن و ناودار لە سلێمانیدا ژیاون. مامۆستا نووری کە یەکێ لە شاعیرە بەتوانەکانی ئەو سەردەمە و یەکێ لە نوێکەرەوەکانی شێعری کوردی بووە، سەرەتای دەستپێکردنی بڵاوکردنەوەی شێعرەکانی لە ژمارەدەی پێشکەوتندا بەستایشی دەرچوونی ڕۆژنامەکە و چاپخانەکەی دەست پێکا. ئەڵێ ئەم مژدە خۆشە خەو بووە یا جۆم زڕایەوە، یا ڕاستە پەردەی تەرەبە هەڵدرایەوە، یا ئەنجومی تەرەقی کووردە تڵوعی کرد، یا نووری مەعریفەت لە وڵاتە پژایەوە. ناگەهنیدا لە غەیبەوە هات و وتی بڵێ پێشکەوتنە لە مەملەکەتە دەنجی دایەوە. تا ئەڵێ وا تێمەگەن کە مەطبەعە بێ قەدر و قیمەتە، کارێزی عیلم و مەعریفەتی پێژیایەوە، بنوارە نووری مەعریفەت و لەمعەی کەمال، بەم مەطبەعەی حکوومەتە چۆن شەوقی دایەوە. لە چاو شاعیرەکانی تردا مامۆستا نووری لە هەمویان زیاتر بەرهەمی بڵاو کردوتەوە. شێعری جووت و گاشتێکی چاکە کە لە پێشبڕچی نووسینی کوردی پەتیدا یەکەم بوو و 50 ڕوپیەی بە خەڵات لەسەر وەرگرتووە، لە ژمارە سیدا بڵاو کراوەتەوە. لە ژمارەکانی 33 و 78 و 79 و 81 و 82 9914دا چەند غەزەلی عاشقانە و لە ژمارە 41دا مسەدەز لەسەر نیوە شێعرێکی فارسی سوڵتان سەلیمی ئەوەل و لە ژمارە 51دا حیکایەت ئەمانەی لەسەر شێوەی کۆنهۆنیوەتەوە. لە ژمارە 76دا ئیستیقبال بۆ تازە پێگەیشتوان و لە ژمارە 92دا تەفەکوور تەرجومە لە ڕەجایی زادە ئەکرەم بەگەوە جۆرێک لە تازەکردنەوەیان تێدایە. زێوەر کە بەهۆی تێکچوونی هەلومەرجی سلێمانیەوە لەگەڵ خێزانەکەی شێخ مەحمووددا ئاواری دیوی ئێران بوو، پاش چەند هەفتەیەک بەرگەی ئەو ژیانە ناگرێ و ئەگەڕێتەوە سلێمانی، بە مامۆستادا ئەمەزرێتەوە. یەکەمین شعری لە ژمارە 20دا و دوای ئەوە لە ژمارەکانی 23 و 52 و 81 و 83 و 113دا بڵاو کردوتەوە. هەندێک لەم شعرانەی بەناوی شاگردی مەکتەبی نمونەی سەعادەت محەممەد فایق کە کوڕی گەورەی بووە بڵاو کردوتەوە. علی کەمال باپیر لە ژمارە 6دا بەیادی نالی شعرێک و هەندێک غەزەلی عاشقانە و هەندێک شعری نیشتیمانی لە ژمارەکانی 26 و 76 و 101 و 102 و 116دا و حەمدی لە ژمارە 32دا وتاری باسی زوارەعەکان و توجارەکان و چەند شعرێکی تری لە ژمارەکانی 100 و 114 و بێخودیش چەند شعرێکی لە ژمارەکانی 105 و 107 و 112دا بڵاو کردوتەوە. لە ژمارە 4دا بۆ یەکەمین جار شعرێکی ڕەفیق بۆ تەسکیری خاتراتی شاعیری شیرین مەقالی کورد حەزرەتی نالی توحفەیە لە پێشکەوتندا نووسراوە. لە ژمارە 7دا دیسان شعرێکی تری بەیادی نالی نووسیوە، ڕەفیق ئەبێ ڕەفیق حیلمی بێ. لە ژمارە 9دا ڕەوف شعرێکی بڵاو کردوتەوە و لە ژمارە 19دا غەزەلێکی تر. کاتبزادە عەبدولفەتاح وابی کە دیارە شعری یەکەمی ڕەوفی بەلاوە جوان بووە لە ژمارە 22دا نەزیرەیەکی لەسەر داناوە. محەممەد ڕەشید ڕۆژدی لە ژمارە 38، جەمال عیرفان لە ژمارە 88، سعدی فۆزی لە ژمارەی 104، ئێسامەدین و عەونی لە ژمارە 112دا هەر یەکەیان شعرێک و کەرکووکی ئەسیری لە ژمارە 118دا دوو شعری بڵاو کردوتەوە. یەکێ لەو شعرانەی کە مشتومڕی خوڵقاندووە شعرێکی خاڵسە کە لە ژمارە 50دا بڵاوی کردوتەوە لە سەرەتاکەیدا ئەڵێ چۆن دەزانم خوا بەڕاستی حەقە یەکنی وەی دووە، ئەی سلێمانی دەزانم تۆش پێیت پێ بردووە، دەنجی دەف نوکەی درۆی سۆفی لە تەکیە و خانەقا، ئێستا کە ژماوە یاخوو ئاشبەتاڵیان کردووە. تا ئەڵێ چاک لە فێڵیان تێگەیشتم زوو لە ناویان دەرپەڕیم، بەندوباوم پێ نەدەکرا دامە بەرشەق ئەو خووە. خاڵس کە نازناوی شعری شێخ محەممەدی کوڕی شێخ ڕەزای تاڵەبانی بووە، بەم شعری زۆر کەس بە تایبەتی لە ئەنگرانی شێخانی تەکیە و خانەقای تووڕە کردووە. ئەحمەد ناوێک بە شعر و بە تووڕەبوونەوە لە ژمارە 51 و 52 پێشکەوتندا وەڵامی ئەداتەوە. لە سەرەتاکەیدا ئەڵێ ئافرین ئەولادی دەروێژ فکری چاکت کردووە، دەرپەڕینت لێ مبارەک مەسلەکی نوێت گرتووە. لە کۆتاییدا ئەڵێ با بە کوردی پێت بڵێم یا شێخ لە باتی گشت کەسێ، ئەم قەوانی تازەیە بە خودا حەیاتی بردووە. تۆبەکە لەم حاڵە ئیتر تەرکی ئەو ئەتوارەکە، با لە کورتی ئینتیهای بێ لادە لەم خوڵق و خووە.
زۆری ئەو شیعرانەی لە پێشکەوتندا بڵاو کراونەتەوە ئەگەرچی هەندێکیان هی شاعیرە گەورەکانی ئەو سەردەمان بەڵام نرخێکی ئەدەبی یا سیاسیان نییە. هەندێک لەو شاعیرانەش کە شعریان لە پێشکەوتندا بڵاو کردوتەوە کەسانی گومناو و بێشوێنەواری ئەدەبین. هەشت بابەتی جۆرا و جۆر. هەشت یەک کشت و کاڵ. چەندین وتاری لەسەر تووتن و لۆکە و بەروبوومی تر بڵاو کردوتەوە. زمانێکی دەوڵەمەندی هەیە. لە ژمارە 3دا دەربارەی کوللە و لەناوبردنی. لە ژمارە 9دا زەراعەت و تیجارەت م. لە ژمارە 15دا فەنی زراعەت م. لە ژمارە 16دا زراعەت. لە ژمارە 32دا لۆکە ئەولهادی. لە ژمارە 33دا تووتن. لە ژمارە 43دا تووتن تۆفیق فایق. لە ژمارەکانی 44 و 45دا تووتن و دواڕۆژی ه. لە ژمارەکانی 46 و 47 و 48 و 49دا چاندنی لۆکە. لە ژمارە 53دا زەراعەتی لۆکە. لە ژمارەکانی 64 و 65 و 68 و 70دا تووتن جەمال عیرفان. لە ژمارە 81دا تووتن. لە ژمارەکانی 87 و 88 و 89دا تووتن لە بەغا نرخی شکاوە م نووری و لە ژمارە 90دا دیسان تووتن ڕەمزی. هەشت دوو تیجارەت. لە بابەت بازرگانیەوە لە ژمارە 16دا باسێکی لەژێر سەردێڕی تیجارەت م و لە ژمارە 47دا باسێکی پێی بە ناونیشانی تیجارەت گیانی وڵاتە بڵاو کردوێتەوە. هەشت سێ سەناعەت. لە ژمارە 3دا مراجعات بە حەمیەتی میلیە لە سلێمانیدا مەکتەبی سەنایع بە قەڵەمی تۆفیق وهبی. لە ژمارە 5دا سنعات بازنی ئاڵتونە لە دەستدا سنعات م. لە ژمارە 8دا مەکتەبی سەنایع محەممەد ناجی و لە ژمارە 12 ئەقڵ و سنعات بەبێ مامۆستانە بێ مسئ. هەشت چوار ژیانی کۆمەڵایەتی. لە ژمارە 5دا ژن بە ژندان و شیربایی یاخود کچفرۆشتن سعید ئەدیب. لە ژمارەکانی 6 و 7دا ژنهێنان و تەشکیلی عایلە م زیافەت. لە ژمارە 10دا جواب لە وتنی ئێم لەلایەن عیزەتەوە. لادی و بەقاڵ سەعید زەکی. لە ژمارەکانی 12 و 13دا بۆچی دواکەوتوین ئەوی تر. کورد و میوان پەرستیان کاپتن هۆڵت. لە ژمارەکانی 20 و 21دا ئەقڵ و زانست زێوەر. لە ژمارە 22دا بۆچی دەوڵەمەند نابین. لە ژمارە 23دا لە شەرعە هاوکوفی بێحکمت نییە و لە ژمارە 45دا ئەحمەد حەمدی ئەحوالی فەقە و تەڵەی ناو مەزادخانی لەسەر دەستبڕینی هەندێ لە بازاریان بڵاو کردوێتەوە. هەشت پێنج گەندەڵی بەڕێوەبەرایەتی. لە ژمارە 2دا بەرتیل و دیاری بۆ خزمەت قایمقام و مدیرانی کیرام ڕجای مەخسووس م فەزلی. بلەجاف حاکمی سیاسی چەمچەماڵ کاپتن هۆڵت و لە ژمارە 12دا بەرتیل نەمێنە چاکەی بڵاو کردوێتەوە. هەشت شەش پەروەردە و خوێندن. لە ژمارە 3دا خوێندن مدیری مەرکەزی چەمچەماڵ عەلی کەمال. لە ژمارە 8دا ژن و پیا و خوێندن هادی. علم و سەروەت کامیان چاکە م سێ زێ خوێندن تێ فایق. لە ژمارە 15دا ڕاستی چەوتی م لە ژمارە 18دا مەکتەب و خوێندن ڕەشید زەکی. لە ژمارەکانی 63 و 64دا مەدرسە و مەکتەب ڕەشید زەکی و لە ژمارەکانی 73 و 74 و 75دا مطالعی ئاساری ئەدەبیە ڕەشید زەکی بڵاوکراونەتەوە. هەشت حەوت وەرزش و ڕابواردن. وەرزش نیشانەی ژیانی شارستانیە و بەشێکی پێویستی ژیانە. لە ژمارەکانی 58 و 60دا باسی ئەسپتاودان و لە ژمارە 104 20 ئەپریلی 1922دا ڕێپۆرتاجێکی لەسەر سەیرانی گەڕەکی دەرگەزێن لە سلێمانی بەم جۆرە نووسیوە. ڕۆژی یەکشەممە لە تەرەف گەڕەکی دەرگەزێنەوە سەیرانێک ڕێکخرابوو. ئوسوڵی قەدیم بۆ ئینتیزامی سەیرانەکە تەطبیقکرا. پادشاه و چەند نازرێک و شەهبەندەرێک دانرابوو. لە مەعیەت پاشاهدا سوارە و پیادە چەند تاقمێک و لە مەعیەت شەهبەندەریشدا چەند فەڕاش و فەڕاشباشیەک بەجلی ڕسمیەوە تەرتیب درابوو. پادشاه غەیری 50 نەفەر عەسکەری پیادە و 10 نەفەر سوارە 4 نەفەریش حربەدار کە بەجلێکی سووری وە خوێنەوە دایم لە ژوورسەری و ئەوەستان لە مەعیەتیا هەبوون. پادشاه سەعیدی دەوڵەت بوو، سەدری عەزەم ڕەشیدی حاجی فەتاح، نازری حربیە حەمەنەجیبی حاجی مەحموود و نازری خارجیە فەرەجی حەمی ئیسماعیل و نازری مالیە ئەحمەدی دایەنەکە بوو. شەهبەندەریش عەبدوڕەحمانی خامە بوو. بۆ تەزیینی ئەم ئاڵایەش چەند بەیداخێک و تەپڵێکی ئیفلاتونی و 2 بزن و حوشترێک و 2 ئینسانی کڵاو و داراییش پێگەنرا بوو. ئاڵا لە گەڕەکی دەرگەزێنەوە بەم تەرتیبە بە دەهۆڵ و زوڕناوە ڕویان کردە دەشت و لە جادەی هەڵەبجەوە هاتنەوە ناو شار.
سەرەی هەواڵ سوارەی مەعیەت، دوای ئەوان پیادە، دوای ئەوان حربەداران، دوای ئەوان پادشا بە سواری و جلی ڕەسمیەوە، دوای ئەوان فەڕاشی ئێرانی، دوای ئەوان شەهبەندەر بە سواری و جلی ڕەسمیەوە، دوای ئەوان بزن، حوشتر، ئینساندارای باوکە و تفاق و سائیرە. بەجادەدا هاتنە دەشتی سەرا، لەوێدا هەر بەو تەرتیبە سەفیان بەست و فۆتۆغرافیان دەرهێنا، پاش ئەوەیش بە هەموو بازاردا و لەوێوە ڕۆیشتن بۆ ئاشی بیەکانی قڕگە. لەناو بازار و کۆڵاندا فەڕاشانی شەهبەندەر گیروداریان بە گەلێک کەس خستبوو، حکم و زەبرێکی باشیان ئەنواند. لە جێی سەیرانەکە حەوت چادری گەورە و دەوارێک هەڵدرا بوو. ئەهالی ئەشراف لە مەئمورانیش بۆ ئەو ڕۆژە و بۆ ڕۆژی دوایی داوەت کران. وەزعیەت و ڕابواردنی دەشتیش بەخۆشی بەسەرچوو. پادشا حکمی ئەدا و نازرەکانی پەسەندیانە کرد و پۆلیس بەجێهێنا. 6 پۆلیسی ڕسمی حکوومەت درا بووە مەعیەت پاشاوە. شەهبەندەریش زەبر و زەنجی خۆی بە هەموو کەس ئەنواند. شاربەدەرکردن و جەریمە و فەلاقە و لە کۆددان لای شەهبەندەر زیاتر بوو. مەعمافیهی لە هەموو کەسێکدا نەشئەیەک هەبوو و هیچ کەس بە غەرەز لەگەڵ کەسدا نەئەجوڵایەوە. ڕۆژی سێشەممە لە ساعات 5:07 ئاڵا ڕێکەوت و هاتەوە بۆ شار. 8 پرسیاری دینی. مێجەرسۆن بۆ هەندێک کاروباری شەرعی پرسیاری ئاڕاستەی مەلاکانی سلێمانی کردووە. پرسیارەکەی خۆی و وەڵامەکانی ئەوانی لە پێشکەوتندا بڵاو کردوێتەوە. لە ژمارە 25دا پرسیارێ لە قازی ئەفەندی لەسەر قومار و لە ژمارە 26دا وەڵامی قازی سلێمانی ئەحمەد موختار، لە ژمارە 31دا پرسیارێ لەسەر تەلاق و لە ژمارە 33دا وەڵامی مەلاکان و لە ژمارە 38دا پرسیارێ لەسەر خەزیێنەی حەمام و دەرکردنی غوسلی لەش و لە ژمارە 40دا وەڵامی مەلاکانی بڵاو کردوێتەوە. مێجەرسۆن پێویستی بەم فتوا شەرعیانە نەبووە، ڕەنگە ئەوەی کردبێ بۆ ئەوەی پەیوەندی لەگەڵ مەلاکانی سلێمانی کە پێشەوای دینی خەڵک بوون دابمەزرێنێ. 8 پرسە. پێشکەوتن هەواڵی مردنی هەندێک لە کەسایەتیە ناسراوەکانی داوە، وەکو لە ژمارە 7دا هەواڵی مردنی حەماغای حاکمی شاری کۆیە و شعرێکی فارسی سعید فەوزی بەم بۆنەیەوە و لە ژمارە 49دا هەواڵی مردنی مستەفا پاشای باجەڵان و لە ژمارە 52دا هی مەلا مەحمودی مەزناوێ و لە ژمارە 54دا هی مەحمود پاشای جاف و لە ژمارە 78دا هی عەبدوڵڵا بەجی حسێن ئەفەندی بڵاو کردوێتەوە. 8 تەندروستی. لە ژمارە 6دا لەسەر پاک و تەمیزی، لە ژمارە 27دا لەسەر تاعون، لە ژمارە 38دا لەسەر خەزیێنەی حەمام و ڕاستە بازار، لە ژمارە 57دا لەسەر سیحەتی هەموو، لە ژمارەکانی 97 و 130دا لەسەر ئاوڵۆکتانی نووسیوە. 9 لایەنی مێژووی. 9 وەرگێڕانی سەفەرنامەی ڕیچ. لە ژمارە 19ەوە لە ژێر ناوی 100 ساڵ لەمەوە پێشدا بە زنجیرە دەستی کردووە بە بڵاوکردنەوەی سەفەرنامەکەی 1820 زاینی ڕیچ سەرەتاکەی بەم جۆرە نووسیوە. 100 ساڵ لەمەوە پێش قۆنسولوسێکی ئینگلیز لە بەغداد ناوی میستەر ڕیچ بوو. لەبەر ئەمە کە نەختێک ناخۆشی بوو سەفەرکردنی کوێستانی بەباشزانی. بە قسەی هەنێ لە مەئمورەکانی بەغداد لەبەر ئەوەی هەتا ئەو ڕۆژە هیچ کەس لە مەئموری ئینگلیز بە خزمەت پاشاکانی سلێمانی نەگەیشت بوو، سەفەری سلێمانی بەچاکدی لە پاشا سەفەرنامەیەکی نووسیەوە کە لێرەدا دەینووسینەوە. ڕۆژی 5 مایس گەیشتە دەربەندی بازیان. لەوێوە لەسەر نووسینی خۆی دەڵێم وا دەڵێت ساعەتی 9 ئالافرانکە لە بەیانیدا گەیشتینە دەربەند. لە بەردەمیا خانێکی بچووک هەیە و لە ناو دەربەند کەلاوەیەک هەیە کە جێگا هۆدە و چاڵی ئاوی تێدا دیارە. 9 وەرگێڕانی شەرەفنامە. لە ژمارە 24ەوە سەبارەت بە مێژووی کورد شەرەفنامەی کردوتە کوردی. سەرەتاکەی بەم جۆرە دەست پێ کردووە. خوا چاکتری دەزانێ، بەڵام شەرەفخان کوڕی شەمسەدینی بدلیسی 332 ساڵ لەمەوە پێش لە شەرەفنامەدا وای فەرمووە: لە نەسەبی کوردان قسەی جیاجیا زۆرە، لەوانە هەندێک لەسەر ئەوەن کە لە وەختی زوحاکی ماران کە 5ەم سوڵتانی پێشدادیانە لە پاش جەمشید لەسەر تەختی سەڵتەنەتی ئێران و توران و زیاتری دنیا جێگای گرت. دوای مەڵقەیە لە ژێر ناوی ڕەوشی کورداندا بە زنجیرە کەوتۆتە بڵاوکردنەوەی شەرەفنامە. شەرەفنامە کە یەکێکە لە گرنگترین سەرچاوەکانی مێژووی کورد بۆ یەکەم جار مەلا مەحمودی بایازیدی کردوێتی بە کرمانجی، بەڵام تا ئەم ساڵانەی دوایی کەس هەواڵی نەئەزانی و بە چاپ نەکراوی مابووەوە. دوای ئەو ڕۆژنامەی کوردستان 1898 1902 چەند بەشێکی لێ کردووە بە کرمانجی و ئەمەی پێشکەوتن سێمین هەوڵدانە بۆ وەرگێڕانی بە کوردی. 9 نرخی بەڵگەیی. لەو ماوەیەدا کە پێشکەوتنی تێدا بڵاو کراوەتەوە زۆر و داوی گرنگ لە کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕوویداوە. کۆنفرانسی ئاشتی پاریس بەسرا و ڕێکەوتنامەی سیڤەر بڵاو کرایەوە.
ئینگلیز بڕیاریدا دەوڵەتێک بە ناوی عێراقەوە لە ویلایەتەکانی بەغداد و مووسڵ و بەسرا لە ژێر مانداتی خۆیدا دروست بکە. سەورەی عەشرین ڕوویدا، لە ئەنجامی ئەوەشدا حاکمی عامی عێراق گۆڕا، حکوومەتێکی ئەهلی لە عێراق دروست کرا. کۆنفرانسی قاهیرە بەسرا و ئەمیر فەیسەڵی کوڕی شەریف حسێن بۆ مەلیکاتی عێراق دیاری کرا. ئەمیر فەیسەڵ هێنرا عێراق و کرا بە مەلیک، بەڵام خەڵکی سلێمانی بەیعەتیان پێ نەکرد. تورک کە ئەویست ویلایەتی مووسڵ بخاتە ژێر دەسەڵاتی خۆی، مەفرەزەیەکی بەهاندان و دەستکێشی هەندێک لە سەرانی کورد ناردە ڕەواندز و چالاکی دژی کاربەدەستانی ئینگلیز لە کوردستاندا پەریسەند. چەندین ئەفسەری بریتانی کوژران. دەسەڵاتی سیاسی ئینگلیز بڕیاریدا سلێمانی بداتە دەست ئەنجومەنی شار و خۆیان بکشێنەوە. هەندێک لەم ڕووداوانە لە ڕۆژنامەکەدا ڕەنجان داوەتەوە. لەو بارەیەوە نرخێکی مێژووی گەورەی هەیە کە لێرەدا بە پۆلیۆنکراوی ئانووسمەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. نۆ سێ یەک چارەنووسی کوردستان، ژمارە 4 بیستیمەی 1920 زاین لە ژێر سەردێڕی مەجلیسی ئاشتی دانووسیوێتی لە مەجلیسی ئاشتی پاریسدا دانراوە کە حکمی سووریا بەدەست فەڕەنسەوە بێت، حکمی فەڵەستین و عێراق بەدەست ئینگلیزەوە بێت. عێراق عیبارەتە لە ویلایەتی بەسرا و بەغداد و مووسڵ. شارە گەورەکانیشی ئەمانن: بەسرا، بەغداد، مووسڵ، کەرکووک، سلێمانیا، ئەربیل، سامەڕا، دلێم، باعقوبە، خانەقین، کەربەلا، نەجەف، حلە، کوت ئەلئیمارە، عەمارە، دیوانیا، ناسڕیە، قوڕنە و ئەوانی تر. لەم هەواڵەدا دروستکردنی دەوڵەتێ لە ویلایەتەکانی مووسڵ و بەغداد و بەسرا بە ناوی عێراقەوە لە ژێر حکمی ئینگلیزدا و لکاندنی کوردستانی جنوبی بەم دەوڵەتەوە واتە دیاریکردنی چارەنووسی سیاسی کوردستان بەبێ پێچووپەنا نووسراوە. ژمارە 6 جوونی 1920 لە ژێر سەردێڕی حدودی عوسمانیدا کە ئەبێ مەبەستی لە پەیماننامەی سیڤەر بێ بابەتێکی بە ناڕوونی و تێکەڵ و پێکەڵی بەم جۆرە نووسیوە. لای ڕۆژ ئاوای کە ئەوروپایە دەریاچەی تەرقوز لەگەڵ ئیسترانجا شتالجا دەبێ بەهی عوسمانی. لای ڕۆژهەڵات جارێ حدودی ناو عوسمانی و ئەرمەنی لە وڵاتی تەرابزۆن، ئەرزڕۆم، بتلیز وانەوە لەژێر تەماشاکردنا لەگەڵ گەورەی ئەمریقا جەنابی ویلسن عوسمانی ئەرمەنی لەگەڵ ئیمزادانەرەکانی تر بڕانەوە نەتیجەی ئەم قسە لێکردنیان دەوێت و قوبوڵیانە. لای خوار و جنوب لە دەم نەهری جێحونەوە هەتا بوزانتی عوسمانیا، عەنتاب، ئورفا، جزیرە ئیبن عومەر و لەوێوە بۆ گاورتاغی کە حدودی ئێرانە ئەمانە هی عوسمانی نییە، لە عوسمانی بەدەرە. ئیزمیر لە ژێر حکمی دەوڵەتی یۆنانی دەبێ. حدودی ئیزمیر تەخمینەن ئەکەوێتە ئاقحەسار و دەمێش. شروط بۆ ئیستانبول هەرچەند بەدەست عوسمانیەوە دەمێنێتەوە، بەڵام دەوڵەتی عوسمانی ئەگەر بێت و بێوەفایی لە بەجێهێنانی شەرتی ئاشتی بکات، ڕەنگ هەیە ئیختیاری ئەستانبولی بەدەستەوە نەمێنێت. لە بۆ غاز و ئاوەکانی بەحری سیاه و بەحری سفید کۆمیسیۆنێکی تایبەتی دادەنرێت. ئیشی ئەم کۆمیسیۆنە ئەمەیە کە هاتوچۆ لەم ئاوانەدا بۆ هەموو کەس چ لە وەختی شەردا چ لە ئاشتیدا کراوە بێمومانە عەدبێ. محکەمەیە کە لەم ناوەدا هەیە بۆ ئەوانە کە تورکن بە قانونی عوسمانی، بۆ یۆنانەکان بە قانونی یۆنان. جگە لەمانە هەچ کەس لە محکەمەی قۆنسڵۆس و شابەندەرخانەی خۆیاندا محاکەمە دەکرێن. کوردستانی ژوورو وەگوان، باشقەلعا، خەرپوت و ئەوانی تر 6 مانگ لە پاش تەماشاکردنی شەرتی ئاشتی کۆمیسیۆنێک لە لای دەوڵەتی فەڕەنسا و ئیتالیا و ئینگلیز لە ئەستانبوڵ دادەنیشێت. ئەم کۆمیسیۆنە دەیانەوێت کە تەرتیبێکی وەهادا مەزیێنن بۆ ئەمە کە ئەهالی ئەو ناو و ئەو وڵاتانە کە لای دەوڵەتی عوسمانی دەمێننەوە و لە ئەویشدا ژمارەی کوردەهی تر زیاترە، حکوومەتێکی وەهان ببێ کە لە ئیشوکاری ناوخۆیان ئەهالی شتێک هاوبیر بێ لەگەڵ حکوومەتدا. بۆ ئەمەش کە ئەوانەی کورد نین یەکجاری مەحفوظ بپارێزێن، کۆمیسیۆنێکی تریش دادەنیشێت لە ئینگلیز و فەڕەنسا و ئیتالیا و ئێرانی و کورد. ئەگەر لە ساڵێکدا پاش دانانی ئەم نەوع حکوومەتە و لە پێش ئەوەی ساڵێک تەواو بوو بێ، خەڵقی کورد لەو شوێنانە کە لەسەرەوە نووسراوە لای مەجلیسی دووەل بنوێنن، باز بکەن و بە مەجلیس بسەلمێنن کە قسەوتنیان بە تەواوی لەسەر بیر و خەیاڵی هەمیانە کە ئەهالی هەموو حەز دەکەن لە عوسمانی جابنەوە و لە پاش لێکدانەوە چوونە بنجوبناوانی مەجلیسی دووەل زانیان کام ئەهالیە ئەتوانن حکوومەتی خۆیان بێن و قسانێت و بە تەواوی تەمەدون و بەخێ و ئیدارە بکەن و جیابوونەوە لە عوسمانی هەم بە شایستە بزانن و لەو وەختەدا دەوڵەتی عوسمانی دەستکێشانەوە لەو جێگانە قبول بکات. بەڵام کە ئیش گەیشتە ئێرە بەجیا مقاوەلەی ناو عوسمانی و دووەلی مشتەریکە لە پاش تێوردبوونەوە تەحقیقات و درێژەدان تەفسیلات بە یەکێتی بە ئیتیفاقی دەوڵەتی عوسمانی و
دووەلی مشتەریکە لە شروط المتەفەریقە ئیمزا دەکرێت. ئەگەر هەروەها ئەم ئەقداماتە خەریکبوونە بەجێ هات و قبول کرا و کوردستانی عوسمانی لە عوسمانی جیابەوە، ئەو کوردانە کە لە ویلایەتی مووسڵەوە بەو شەرت و دانانە تەرتیبە هەموو بەیەکەوە لای مەجلیسی دووەل بنوێنن کە هەموو بە تەواوی ئەمانە پیان خۆشە و دەیانەوێت بکەونە ژێر حکمی کوردستانی ژوورو وەگوان باشقەلعا، مەعمورەت العەزیز، خەرپوت بێ کە بێژراو لە وەختێکدا کە حکوومەتی ئەو کوردستانی ژوورۆ ببێ و دامەزرابێ دووەلی مشتەریکە نوانی ئیسهاری ئەوانەش چاودێری ملاحەزە دەکات. ژمارە 54 5 مەی 1921 لە ژێر سەردێڕی کوردستان دانووسیوێتی بۆ ئەمە کە بیری ئەهالی سلێمانی و کوردستان چۆن تێگەیشتون و مقەدەراتی کوردستان چۆن بێ پێیان خۆشە و بەباشی دەزانن بۆ خۆیان بزانرێت و وەختێک کە جەنابی حاکمی سیاسی تەشریفی چوە بەغداد بیگێنێت بە مەندوب ئەلسامی و بۆ بەرزبوونەوەی کوردستان هەوڵ بدرێت، ڕۆژی 26 ئەپریلی 1921 جەنابی حاجی حەسەنی نەورەس ئەفەندی و عەزمی بەجی بابان و حاجی سەعید ئاغا و حاجی مەلا سەعید ئەفەندی و محەممەد ئاغای عەبدوڕەحمان ئاغا و عەبدولکەریم ئەفەندی عەلەکە دەعوەت کرانە ماڵی حاکم. عەزمی بەگ لەبەر نەخۆشی و حاجی مەلا سەعید ئەفەندی لە شار نەبوو، ئەو دوانە تەشریفیان حاضر نەبوو، بەڵام ئەوانی تر تەشریفیان چوو. لە پاش قسە و گفتوگۆیەکی تەواو ویان نوان کە لەگەڵ حکوومەتی عێراقدا مناسەبەتێک و یەکێتیەکیان ببێ، بەڵام چونکە کوردستان زۆر پێویستی یاری و تەماشاکردنا دەبێ شتێکی وا بکرێت کە حکوومەتی عێراق زۆر یاری کوردستان بدا بۆ ئەمە کە کوردستان باش ئاوا و زیندوو ببێتەوە و هەتا نەختێک فێری ئیدارە و خۆبەخێوکردن دەبێ هەموو شتێک و ئیشوکارێک لەژێر تەماشاکردنی مەئموری مفەخەمەی ئینگلیزی دابێت. ژمارە 55 12 مەی 1921 نووسیوێتی وەک لە خوارەوە نووسراوە کەلێک لەلایەنی جەنابی مەندوب ئەلسامیەوە بە هەموو لایەکدا بڵاو کرایەوە. حەزرەتی مەندوب ئەلسامی سێر پێرسی کۆکس ساحێب خەریکی تێفکرینی تەشکیلاتی دواڕۆژی ئیدارەی حکوومەتی قەزاکانی کوردیە کە لە ناو سنووری عێراقن. لەلایەن مەندوب ئەلسامی نوێنراوە کە لە هەنێ شوێن ترس هەیە کە نەک و پێشکەوتن و ئیسیفادەی کورد بە واسیتەی یەکێتی لەگەڵ حکوومەتی بەغداد زەرەردار بێت، لەبەر ئەمە هەنێ ئەشخاص تەرەفداری ئیستیقلالی کوردن. لەگەڵ ئەمەش زانراوە کە گەورەکانی کورد حاڵی بوون کە ڕەوابیتی تیجارەت و اقتصادی وڵاتەکەیان لەگەڵ بەغداد و عێراق پێکەوە بەسراوە لە زەحمەت و زەرەری جیاوازبوون لە عێراق بێخەبەر نین. لەبەر ئەم ئەحواڵە حەزرەتی مەندوب ئەلسامی حەز دەکات کە هەتا ممکن بێت لەم خصوصەوە لە ویستنی ئەسڵی میلەتی کورد مطلع بێ. ئەگەر یەکێتی لەگەڵ حکوومەتی عێراق بەباش ببینن، حەزرەتی مەندوب ئەلسامی حازرە بۆ جێبەجێکردنی ئەم ئیشە سفارشی خوارو بە مەجلیسی وکەلای بەغداد بکە. مادەی 1 لە خصوص قەزاکانی کوردی لیوای مووسڵ کە لەژێر نەزارەتی حکوومەتی ئینگلیز داهان، لیوایەکی بچووک عیبارەت لە قەزای زاخۆ و عەقرە و دووەک دامەزرێنرێت. ئەم لیوا بچووکە لەژێر دەستی متەسەڕیفێکی ئینگلیز دەبێت. مؤقتاً قایمقامانیشی ئینگلیز دەبن هەتا کوردیان عەرەبێکە کوردی بزانێ و لایەقی ئەم مەئموریەتە بدۆزرێتەوە. ئەم لیوا بچووکە کە هەموو مەسەلێکی عەدلی و مالی عموماً لەژێر دەستی حکوومەتی عێراق دەبێت، بە پێی قاعیدە مەبعوسان لەم لیوایەوە ئەنێرێت بۆ بەغداد، بەڵام بۆ ئیشی حکوومەتی تر قایمقامەکان بە متەسەڕیفی خۆیان مراجعە بکەن. هەڵبژاردنی مەئموران لە پاش پرسیارێ لە گەورەکانی ئەو جێگایە لەلایەنی حەزرەتی مەندوب ئەلسامیەوە ئەکرێت. مادەی 2 جەنابی مەندوب ئەلسامی تەقەلا بدات کە لە قەزاکانی هەولێر و کۆی و ڕەواندز ساحب مەنسەبانی ئینگلیز لە دەوائری حکوومەتدا دامەزرێنرێت و ئیمتیازێک بکات بۆ ئەمە کە لە پێش تاینکردنی مەئمورانی ئەو جێگایانە ویستنی ئەهالی تەماشا بکرێت، لەمە دووە بەپێی تەوافقی موقع تەفسیلات دابنرێت. مادەی 3 لە لیوای سلێمانیدا متەسەڕیفێک لەگەڵ مەجلیسی لیوا دەبێت. متەسەڕیف لەلایەنی مەندوب ئەلسامیەوە تەعین بکرێت و مستەشاری ئینگلیزی لەگەڵ دەبێت. هەتا وەختێک کە متەسەڕیفێکی کووردا دەنرێت، حاکمی سیاسی ئینگلیز لە جێی ئەو ئیش دەبینێت. متەسەڕیف لەگەڵ مەجلیسی لیوا مخەیەر بێت یەکسەر مکاتەبە لەگەڵ مەندوب ئەلسامی بکات. لە پاش مەشوەرەت مەندوب ئەلسامی لەگەڵ متەسەڕیف و مەجلیسی لیوا و مەجلیسی وکەلای بەغداد اختیاراتی لازمەی تریش بۆ متەسەڕیف و مەجلیسی لیوا دابنرێت. قایمقامەکانی ئینگلیز بن هەتاکو کوردی لایەق و مناسیب دەدۆزرێنەوە. مادەی 4 حەزرەتی مەندوب ئەلسامی حەز دەکات کە ئەم خەبەرە بڵاو بکرێتەوە وەک لەلایەنی مەبعوسانی ئینگلیز و عوسمانی لە کۆنفرانسی لۆندەرەدا ئومێد نوانراوە تەعەلوقاتی دۆستانە لە بینی ئینگلیز و حکوومەتی عوسمانی ئەنقەرە زوودام مەزرێتەوە. لەبەر ئەمە هەج وەختێک ئەوزاعی مەملەکەت موساعەدە بکات، لەشکری ئینگلیز لە زاخۆ و دووەک و ئەقرە بگەڕێتەوە و وەها قەراردراوە کە لە باتی ئەمە لەشکرێکی عەسکەری کورد لەگەڵ ساحب مەنسەبانی ئینگلیز مستەخدەم بکرێت. وەها ڕادەپەرمورێت کە لە ئەهالی ئەو ئەترافە میقداری کافی لەم لەشکری لیوایەدا خزمەت بکەن،
بەم واسیتەی مفیدە ئیزهاری ڕەزامەندی خۆیان بکەن لەم تەجویزاتەی حەزرەتی مەندووبسامی کە بۆ خاتری نەفعی ئەوان دەکرێت. وەها دەناسرێت کام عسکەری لیوایە هەر بۆ پاراستن و ئەمنیەت و ئاسایشی داخلیە. مەسئولیەتی مدافعی هجوم لە دەرەوە عاید بە حکوومەتی ئینگلیسە. ژمارە 56 لەژێر سەردێڕی تاقیکردنەوەی بیردا کە مەبەستی ئەو ریفراندۆم ئیستیفتایەیە کە لە ناو دانیشتوانی سلێمانیدا کراوە بۆ ئەوەی ڕێی خەڵک وەربگرن کە ئاخۆ لایەن باشە بخرێنە سەر دەوڵەتی عێراق یاخود لایەن باش نییە، ریپۆرتاجێکی بەم جۆرەی نووسیوە. ئەو تەلغرافە کە جەنابی مەندووبەسامی لە بەغدادەوە نووسی بووی جاری پێشوو لە پێشکەوتندا چاپکرا، بە جیاوازیش ئێعلان کرابوو. بۆ ئەمە کە بیری خۆڵاتیەکان چۆنە و مادەی سێمیەوە ئێعلانیان لا باشەیان نا. ئێعلانێکی تریش کرا کە لە ڕۆژی 14 مەیدا 200 ئەوەندە کەسەبان کرانە دایری سیاسی لە ساعەت 6 ڕۆژەوە هەتا ساعەت 11 بیری ئەهالی وەرگیرە. بەو ڕەنگە کاغەزی ڕەئی کە هەر یەکی دوو خانە بوو لە خانەیەکدا لامباشە و لە خانەیەکی تردا لامباشە نییە بەقەت بانکراوەکان چاپکرا بوو. هەچ کەس دەچوە دائیری سیاسی کاغەزێکیان لەوانە ئەدایە خزمەتی. جا بە بیری خۆی لە بەرامبەر لامباشەیان لامباش نییە چەپ و ڕاستێکی دەکرد و کاغەزەکە بە پێچراوەیی دەخرایە ناو قوتوێکی داخراوی پۆستەوە. لە پاشکردنەوەی قوتوەکە کاغەزەکان جیاکرایەوە و 150 کاغەزی لامباش نییە و 32 لامباشە چەپ و ڕاستکرا بوو. بۆ ئەمەی بیری هەموو شارێکان بزانرێت هەر ئەو ڕۆژە بۆ شەوێ بەپێی ئیعلان لە مزگەوتی گەورە و خانەقای مەولانا و خانەقای مەلاعەلی و خانەقای مەحوی و مزگەوتی سەید حەسەن و کەنیشتەی جوولەکان خەڵقی گەڕاک لە سەعادیەکی شەوە هەتا دوو کۆبوونەوە. هەر گەڕەکێ مختاری خۆی لەگەڵ دوو مەئمور و دوو پۆلیسی بۆ دانرابوو. پاش کۆبوونەوەی ئەهالی پرسیاریان لێ دەکرا ئایا کومادەی سێمی ئەو ئێلانەتان لا باشەیان نا. بە پینواندنی بیری ئەهالی پاش ژماردن بیری هەموو گەڕەکان دەرکەوت کە 1315 کەس باش نییە و 92ش باشیان وتووە. بیری قەزا و ناحەکان هێشتا ماوە. لەو ئیعلانە کە کراوە نووسراوە جگە لەم بیروەرگرتنە هەر 20 کەس یا زیاتر دەتوانن بە مەزبەتە بیری خۆیان بگێنن کە چیان لا باشە بۆ وڵات. بەم جۆرە زۆرینەی دانیشتوانی سلێمانی پێیان باش نەبوو بخرێنە سەر عێراق چونکە ئەیانوی سەر بەخۆ بن. شێخ سەلام لەسەر ئەم لام باشە و لام باش نییەیە شعرێکی بەناوبانجی هەیە. بەناو جنێ و بە هەندێ لەوانە ئەدات کە دەنجیان بۆ لام باشە داوە هەر لەبەر ئەوە نەخراوەتە دیوانە چاپکراوەکەیەوە. ژمارە 59 جوونی 1921 نووسیوێتی هاتنەوەی جەنابی حاکمی سیاسی لە بەغداد جەنابی حاکمی سیاسی سلێمانی کە بۆ تەحقیقکردنی مەسئلەی دواڕۆژی سلێمانی چوو بۆ بەغداد بۆ چاوپێکەوتنی حەزرەتی مەندووبەسامی ڕۆژی 5 ئەم مانگە تەشریفی هێنایە بۆ سلێمانی. لەبەر نواندنی هەموو ئەهالی سلێمانی حەزرەتی مەندووبەسامی وای دامەزراندووە کە هەتا 3 ساڵ ئیدارەی حکوومەتی سلێمانی لە هی عێراق جیاواز بێت. لە پاش ڕابوردنی ئەو 3 ساڵە دیسانەوە فرسەتێکی تر بە ئەهالی ئەم لیوایە ئەدرێت کە بە تەحریکی قەتعی بیری خۆیان بڵێن کە ئایا یەکێتی لەگەڵ حکوومەتی میلی بەغداد بە باش دەزانن یان نا. پاش دەژن هەتا دەست بڕوات زوو مەجلیسی ئیدارە بۆ لیوای سلێمانی دادەنرێت واشی دەبینن. لە ژمارە 66 ڕۆژی 28 جولای 1921دا لەژێر سەردێڕی ڕۆژی چوارشەمەدا نووسیوێتی لە ژمارە 60 پێشکەوتندا نووسرابوو هەموو مانگێک هەوڵ و سێم ڕۆژی چوارشەمەوان جەنابی حاکمی سیاسی وەختی عەسر لە ماڵەوە دادەنیشێت. هەچ کەس بیەوێت تەشریف بباتە ماڵی جەنابی حاکم بۆ چاوپێکەوتنی. لەسەر ئەو قاعیدەیە ڕۆژی چوارشەمەی ڕابردوو 20 مانگ بە قەسی کەسێک لە ئەشرافی شار تەشریفیان چۆ ماڵی حاکم. لە ژمارە 65 پێشکەوتندا بەسەر لەوحەی عێراق و ئەمیر فەیسەڵ ئەو بەیانات و ئیعلاناتە کە کرابوون دیسان لەو کۆمەڵەدا باسی کرایەوە. لەلایەنی جەنابی حاکمەوە پرسیاریان لێکرا ئایا کولیوای سلێمانی بۆ مەلیشێتی ئەمیر فەیسەڵ ڕەئی ئەدەنیان نا. ئەمیر فەیسەڵ بۆ مەلیشێتی عێراق بە باشی ئەزاننیان نا. لەلایەنی کۆمەڵەوە جواب درایەوە چونکە لیوای سلێمانی جیاوازە لە حکوومەتی عێراق پێویست نییە ڕەئی بدەن بۆ دانانی مەلیک. لەبەر دووری لە ئێمەوە کردەوە و چۆنیەتی حەزرەتی ئەمیر فەیسەڵیش نەناسراوە. جا لەبەر ئەوە بۆمانیە لەم ڕۆ بدوێن. بەم جۆرە دانیشتوانی سلێمانی بەیعەتیان بە مەلیشێتی ئەمیر فەیسەڵ نەکرد. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958 932 چارەنووسی سلێمانی لە ژمارە 2 مەی 1920دا نووسراوە هەڤەی ئەپریلی 1920 ڕۆژی شەممە سەعاتدا مەجلیسی شار لەژێر ریاسەتی جەنابی حاکمی سیاسیدا کۆبوونەوە. ڕئیس جەنابی حاکمی سیاسی، ئەعزا ڕئیسی بەلەدیە بێکباشی عەبدوڵڵا بەگ، بێکباشی تۆفیق وهبی بەگ، تیجار میرزا فەرەج،
حاجی ئیبراهیم ئاغا، خواجە یونتوب، ئەوانەی کە لە ژێرەوە نووسراوە خوێنرایەوە و قسەی لەسەر کرا بە باشدانرا. 1. بە ئیجارەدانی بارانە کە لە لای بەلەدیەوە لە نوقتەکان دەسێنرێ. 2. پارەی دەڵاڵی باری تیجارەتی بە ئیجارەدان. 3. گۆڕینی حۆقەکان بە کیلۆ. 4. دانی پارەی مۆڵک. 5. بۆ چاکوباشی هەموو ڕووخاندنی ئەو خانوانەی لەسەر ڕێگان و نزیک ڕووخاندن. 6. پاراستن و ئاودانی ئەو چنارانە کە تازە ڕواندویانە. 7. ڕووناکردنەوەی شار بە چرا. 8. عەرزوحاڵی حەمامچیەکان. 9. دانانی مهندیس بۆ بەلەدیە بۆ خاتری ئەمە کە خەریتەیەکی ڕێک و باشی شار بگرێ و بۆ ئەمەی هەموو کەس شەقام بزانێ. لە ژمارە 4 20 مەی 1920 دانووسراوە مدیری سورداش ئیسماعیل حەقی ئەفەندی کرا بە مدیری سەنگاو، مدیری سەرچنار عەبدولمەجید ئەفەندی کرا بە مدیری تانجەرۆ، مدیری تانجەرۆ عەبدوڕەحمان ئاغا کرا بە مدیری قەرەداغ، مدیری قەرەداغ عەونی ئەفەندی کرا بە مدیری سەرچنار. خۆ هەموو دەیزانین کە مەئمور هەروەک لە ئیشێکدا نامێنێت لە شوێنێکیشدا نامێنێتەوە. ئەمڕۆ لێرە مانجی بە 200 ڕوپیا مدیرە، سبەینێ لە شوێنێکی تر بە 300 ڕوپیا دەبێ بە مدیر. ئیشێکی باش دەکات و لە پڕێکدا گەورە دەکرێت، یا لە شوێنێکی ناخۆشەوە دەچێتە شوێنێکی خۆش و لە شوێنێکی خۆشەوە دەچێتە شوێنێکی ناخۆش. هەر تەماشای ئیشەکەی کرد، مانگانەکەی کەم بێ زۆر، جێگاکەی خۆش بێ ناخۆش، هەر تەماشای ئیشەکەی دەکرێت و چاک بێت و خراپ هەر بە ڕۆژی خۆی دەگات. بۆ ئەو نەهاتووە کە مەئمورێک لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر نێررا بڵێن ئەمە لە پێش چاو کەوتووە یا عەزل بووە. بۆ مێجەر گرینهاوس ساحێب کە لێرە ڕۆیش عەزل بوو کە ئێستا حاکمی کرمانشاهە. کاپتن ماسترسن ساحێب کە ڕۆی و بوو بە حاکمی خانەقین ئەمە بە عەزلی دادەنرێت. کاپتان هۆڵ ساحێب هاتە شوێن کاپتان بۆن ساحێب بوو بە حاکمی چەمچەماڵ. باوە کاپتان بۆن ساحێب عەزل بوو یاخوا نەخواستە ئەمانە لە پێش چاوی حکوومەت ئەوەندە بزانن کە بەم قسە پڕوپوچانە ژان لە سک دەرناچێت. لە جیاتی ئەمە خەریکی شتێکی چاک بن و بە خۆڕایی وەخت لە دەست نەدرێت چاکە. ئەوانە کە خەریکی قسەکردن لە ئەموو ئەو دەبن بێجگە لە ژانکردن هیچی تریان بۆ نامێنێتەوە. ئەگەر باش تەماشا بکرێت و لێک بدرێتەوە خۆمان ئەوەندە خراپەمان هەیە خەریکی چاکردن و گۆڕینی ئەو کردەوانە بین نامان پرژێتە سەر هیچی تر. لە ژمارە 18 26 ئۆگۆستی 1920 دا لە ژێر ناوی گۆڕین دانووسیوێتی مدیری پۆلیس حاجی ئاغا بوو بە مدیری قەرەداغ، مدیری قەرەداغ محەممەد فواد بوو بە مدیری تانجەرۆ، مدیری تانجەرۆ عەونی ئەفەندی بوو بە مدیری پۆلیس، مدیری سورداش ئەحمەد بۆ مانجێک کە تەماشای هەنێ ئیشی خۆی بکات ئیزنی وەرگرتووە. کاتب تەحریری بەلەدیە کرا بە وەکیلی ئەحمەد بەگ. لە جێگای ئەحمەد عەبدولحەمید ئەفەندیش فەخریبەجی مەئمور مالی پێشووی ماوەت دانراوە. لە ژمارە 43 حەڤەی فێبریوەری 1921 دا لە ژێر ناوی مدیرەکان دانووسیوێتی حسێن نازم ئەفەندی بوو بە مدیری مەرگە، مدیری مەرگە جەمال بەگ بوو بە مدیری سەرچنار، مدیری سەرچنار عەونی ئەفەندی لە دائیرەی جەنابی حاکمی قەزا ئیش دەبینێ، مدیری سورداش ئەحمەد بەگ بوو بە مدیری قەرەداغ، مدیری قەرەداغ حاجی ئاغا بوو بە مدیری تانجەرۆ، مدیری تانجەرۆ محەممەد فواد بەگ بوو بە مدیری سەرچنار، مدیری سۆرچەک ئیسماعیل حەقی ئەفەندی بوو بە مدیری سورداش. لە ژمارە 44 24 فێبریوەری 1921 دا هەواڵ مدیری سورداش ئەحمەد بەگ کە کرا بوو بە مدیری قەرەداغ وازی هێنا نەچوو، لە جێگەی ئەو عەونی ئەفەندی بوو بە مدیری قەرەداغ. هەواڵی مەئمور جەنابی عەبدوڕەحمان ئاغای ئەحمەد پاشا بوو بە قایمقامی شارباژێر، جەنابی ڕەزابەگ بوو بە حاکمی قەزا، جەنابی عەلی ئەفەندی کاتبی موهەندیسخانە لە مەولا لە جێگای جەنابی عەزیزخان ئیش دەبینێت، خوا لە هەمویان پیرۆز بکات. لە ژمارە 35 23 دەسەمبەری 1920 دانووسراوە سلێمانی خەڵکی ئەم لیوایە چە لەبەر گەورەی لیواکە چە لەبەر ئاگالەیەک نەبوون ئەوەندە شارەزای تەرتیبی حکوومەتی نین. ئێستا بێجێم نەزانی کە هەندێک لەمە بدوێم. ئیش بەدەستەکان ئەمانن: حاکمی لیوا، لە پاش حاکمی لیوا 6 نەفەر حاکمی قەزاکان بەم ڕەنگەیە: حاکمی چەمچەماڵ، حاکمی ڕانیا، حاکمی هەڵەبجا، حاکمی قەڵاتزە و پشدەر بابەکر ئاغا، حاکمی قەزای سلێمانی، حاکمی شارباژێر ڕەزابەگ، یەکێکیش ئەحمەد بەگی عوسمان پاشا قایمقامی هەڵەبجەیە. 20 مدیر ناحیە، 97 لە مالیەدا، 35 لە ڕێژی، 27 لە گومرگ، 12 قازی، 8 کورە مالیە لە قەزاکان، 13 مەئمور ماڵ، 108 لە ئەجزای حکوومەت، 367 زەبتیە، 439 عەسکەر لەگەڵ زابت، 77 پۆلیس، 8 موهەندیس، 21 فەڕاش. بەهی ئەملاو ئەولاوە ئەوانەی خەریکی ئیشی حکوومەتن 1349 نەفەر کە 15 ئینگلیز و
1034 کورد و دەهندین. مانگانی ئەمانە لە ساڵێکدا 99650 ڕوپیەیە. لە ژمارە 38 سیانزەی جەنیوەری 1921دا بە ئیمزای سۆن نووسیوێتی ڕئیسی بەلەدیە. ساڵی پار بەلەدیەکەم هەوڵی نەدابوو ڕاستی بازار کە لە زستاندا بەشک و پاک مێنێتەوە. لە وەختی ڕئیسی غەفور ئاغادا هەمووی چاوڕێژ کرا و جۆگەلەیشی بۆ کرا. ئەم ساڵ دیسان زۆر تێک چۆتەوە و قوڕی زۆریش کۆبۆتەوە. مەجلیسی بەلەدیە لە بیریانە هەیە سەر لە نوێ خەریکی ڕاستی بازار ببنەوە، بەڵام دەبێت ببێژێت کە تێکچوون و خراپی بازار لە هاتوچۆی وڵاغ و وڵاغدار بەبارەوە و فڕێدانی لاسکە سەڵق و توێکڵەهەنار و شێلم و ئاغزەجگەرە و شتی ترەوەیە. ئەمانە کۆ دەبێتەوە بەربەسی ڕایبوونی ئاوی باران دەکات. ئاویش کە وێستا لەگەڵ کوتانەوەی پەیدا دەبێت بە قوڕ و لیتەیەکی زۆر بۆگەن و پیس و چەپەڵ و ئەگەر وانەکرێت ڕەنگە ڕاستی بازار چاک و ڕێک ببینرێت. دەبێت وڵاخی باری و گوێدرێژ و وڵاخی سواری ڕێگای هاتوچۆیان نەدرێن لە کۆڵانەکانی پشت بازارەوە هاتوچۆ بکەن هەتا پڕکردن و ڕێخستنەوەی تەواو دەبێت. ئەهالی خۆیان و هەموو دوکاندار بە تایبەتی دەبێت چاودێری بکەن و ورد ببنەوە ئەوەندە پەڕ و پیت و شت نەهاوێژ نەگوزەرەوە. ڕاستە کە بەلەدیە بیر و توانای ئەم ئیشەی شتێک هەیە بەقەت خۆی، بەڵام هەتا ئەهالی چاودێری و مساعدە نەکات شتی وا بە تەواوی چاک نابێت. ژمارە 76 ئۆکتۆبەری 1921 نووسیوێتی مەجلیسی ئیدارە. وەک لەلایەنی جەنابی مەندوب ئەسامیەوە نووسراوەتەوە ئیزندراوە بۆ دانانی مەجلیسی ئیدارە لە سلێمانی. بۆ ئازایان مەجلیسە بە بیری ئەهالی 4 لە ئەهالی هەڵدەبژێرێت، 4 لە مەئمورانی حکوومەت و 4 لە ئەهالی قەزاکان دادەنرێت کە هەمووی ئەکاتە 12 هەتا چەند ڕۆژێکی تر بۆ دانانی ئەم مەجلیسە چی پێویست بێ دەکرێت و مەجلیس دادەنرێت. ژمارە 77 سیانزەی ئۆکتۆبەری 1921 نووسیوێتی مەجلیسی تایبەتی بۆ لیوای سلێمانی. وەک لە نوسخەی پێشووی پێشکەوتندا بەیان کراوە بۆ مەجلیسی لیوای سلێمانی لەلایەنی ئەهالی شاری سلێمانیەوە 4 ئاعزا هەڵدەبژێرێت. ئەوە بۆ هەڵبژاردننی ئەو 4 ئاعزایە ڕۆژ یەکشەمە و 16 ئۆکتۆبەر تەعین کراوە. هەروەک بۆ ئینتیخابی ڕئیسی بەلەدیە تەرتیب کراوە ئەو کەسانە کە خانووەکانیان قیمەتی لەلایەنی بەلەدیەوە بە 1000 ڕوپیە زۆرتر دانرابێت بۆ دایری سیاسی بانگ دەکرێن. یەکەیەکە کە هاتنە دائیرە لیستێکی ئەو کەسانە کە بۆ ئازایەتی مەجلیس بە باش زانراوە دەدرێتە دەستیان. احتیمالە کە ئەو لیستە عیبارەت ئەبێ لە 30 بۆ 40 ناو. تەکلیفی بانکراوەکان ئەمەیە کە لەو ئیسمانە 4 کەس هەڵبژێرن بۆ ئازایەتی کە لەلایەن بە باش بینرا، لە پاشا لە تەنیژ ناوی ئەو 4 کەسانە لە جێی مەخسووسیدا کە لەو لیستەدا چاپ دەکرێت ڕاست و چەپێک بنووسن و کاغەزەکەی بخەنە ناو سندوق هەروەک جاری پێش و کرا. جگە لە 4 ڕاست و چەپ نابێت هیچ ئیمزایان شتی تر لەسەر کاغەزەکە بنووسێت. ئەو وەختە کە هەموو بانکراوەکان هاتن ڕاست و چەپی ئەوانە کە ناویان لە لیستەکەدا هەیە دەژمێرێت و ئەو 4 کەسە کە ڕەئی زۆرتریان بۆ درابێت دەبن بە ئازای مەجلیس. ژمارە 87 22 دەسەمبەری 1921 نووسیوێتی جەنابی حاکمی سیاسی سلێمانی مێجەر گۆڵدسمیز ڕۆژی 7 دیسەمبەر لە بەسرە سواری پاپۆر بووە چۆتەوە بۆ ئینگلتەرا لە ئاخری زستان دایەتەوە بۆ سلێمانی. ژمارە 101 مارچی 1922 نووسیوێتی هاتن حاکمی سیاسی جەنابی مێجەر گۆڵدسمیز صاحب کە مەئزوونەن تەشریفی چوو بۆ ئینگلتەرا دوێنێکە 29 مانگ بوو تەشریفی هاتەوە. بەخێرهاتنی دەکەین. ژمارە 118 27 جولای 1922 نووسیوێتی انتخابی ئاعزای تازە بۆ شار. لە ئاعزای محتەرەمەی مەجلیسی لیوا کە لە تەرەفی شاری سلێمانیەوە منتەخەب بوون لەبەر ئەمە دوانیان ئیستیعفایان کردووە عن قەریب بۆ ئەم دوو جێیە انتخابی تازە دەکرێت. لەبەر ئیش زۆری خۆی جەنابی حاجی ئیبراهیم ئاغا توانیوە لە مەجلیسدا دەوام بکە لە بەغدادەوە ئیستیعفای کردووە و جەنابی عەبدولفەتاح چەلەبی ئەفەندی لەبەر ئەوەی کە تووشی ناساغی بووە بۆ قبولکردنی ئیستیعفای مراجعەتی بە حاکمی سیاسی کردووە. مع التأسف حاکمی سیاسی هەردوو ئیستیعفای قبول کرد. بۆ نامزەدبوون و بۆ ڕەئیدان لەلایەنی مەجلیسی لیواوە تەرتیبێکی تازەدانراوە و مەواد و تەفسیلاتەکەی بە واسیتەی دائیرەی بەلەدیەوە بە هەموو گەڕێکی شاردا بڵاو دەکرێتەوە و لیستەی ئەسامی ئەوانە کە حەقی ڕەئیان هەیە قەید دەکرێت و هەچ کەسێک حەقی ڕەئی هەیە لازمە چاوی لێبێت کە ناوەکەی لە لیستی مەحەلەی خۆی داگیرا بێ. 933 نائارامی کوردستان 933 ناوچەی سلێمانی. ژمارە 24 جوونی 1920 نووسیوێتی ڕۆژی 14 جوون شێخ قادر، شێخ غەریب و تۆفیق قادر لەگەڵ محەممەد فەتاح ڕەوانەی بەسڕە کران بۆ ناردنە هیندستان. ژمارە 65 21 جولای 1921 نووسیوێتی ئیعلان لەبەر ئەمە لە ناو شاردا هەنێ قسەی درۆ بڵاو کراوەتەوە وا مناسیب بینرا کە ئیعلانی خوارو بڵاو بکرێت. هێشتا حکوومەت هیچ نیەتی نییە بهێڵێت شێخ مەحموود بێتەوە بۆ عێراق یا کوردستان.
شێخ عەبدولقادر و شێخ غەریب و سەید ئەحمەد ئێستا لە بەغدادن و لەوێش دەمێنن. ژمارە 21 16 سەپتەمبەری 1920 نووسیوێتی لە ئەولاد و نەتەوەی مەرحوم شێخ عەبدوڵای شەمزینان جەنابی سەید تەها ئەفەندی دووسێ ڕۆژ لەمەوبەر بۆ چاوپێکەوتنی حاکمی سیاسی دەربەندی ڕانیە تەشریفی لە دەربەند بووە. لەگەڵ حاکمی شاری قەلعەدزە جەنابی بابەکراغا تەشریفیان چۆتە کۆیە بۆ چاوپێکەوتنی حاکمی کۆیە. جەنابی سەید تەها ئەفەندی تەشریف دەباتە ئەربیل و مووسڵ بۆ چاوپێکەوتنی حاکمانی ئەوێ. ژمارە 22 23 سەپتەمبەری 1920 نووسیوێتی هەورامان چەند ڕۆژ لەمەوبەر بە تەحریکی هەنێ لە دوژمنەکانی خان بەهادوور عادلە خانم لە ئەڵەبجا چەند نەفەرێک بە شەو جەسارەتێکی ویان کرد کە چەند تفەنجێکیان نابەخانوەکەیەوە چونکە دەست بەجێ دەرکەوت کە ئەمانە لە ئاهالی دزڵی بوون. سبەینە بەیانی دوو تیارە لە بەغدادەوە هێنرا چوونە سەر هەورامان. ئاوایی باراماوە و بەڵخە بە بۆمبا بە تەواوی خراپ کران تا ئەم لاتولوتانە نەختێک تەئدیب ببن. لە پاشا جەعفەر سوڵتان و شێخ عەلادینی بیارە لەگەڵ محەممەد بەگ و ئەوانی تر هاتنە لای حاکمی ئەڵەبجا داوای بەخشین و عەفو دەکەن لە لایەنی دزڵەکانەوە. ژمارە 170 20 جولای 1922 نووسیوێتی لەندەن 5 تەمووز میستەر چەرچڵ جوابی ئەو پرسیارەی دایەوە کە لە مەجلیسی عەوامدا لیان کرد وتی معلوماتێکی تری مز نەکەوتووە لەلایەنی کاپتن ماکانت و کاپتن بۆندەوە کە کەریمی فەتەحبەجی ئەمەوەندە 18 حوزەیراندا کوشتی. بەڵام لەم ڕۆ لەگەڵ مەندوب ئەلسامی عێراقدا مخابەرە هەر هەیە. عسکەری لیوایی کە قوماندانیان زابتانی بریتانیا معاونەتی قوەی هەوایی تیارە دەکەن بۆ نازڵکردنی عێقاب بۆ سەرجرمدارەکان. ئەوی متعلقە بە مەسئولیەتی حکوومەت لەلایەنی پاراستنی ئەمنی. حکوومەت لە وەختی قبولی ویسایەتەوە بۆ عێراق محافظەی تەرتیباتی کردووە بە ئاعتیمادی مراقبەی سیاسی بە واسیتەی حاکمە سیاسیەکان و ڕوئەسای عەشائیر چونکە کوردەکان ئیتاعەتی مەلیک فەیسەڵیان نەکردووە. بەڵام ئومێدم وایە وەختێک کە ئیمزای شەرائیتی سوڵح لەگەڵ تورک کرا تەرتیباتێکی وا بکرێت کە کورد و عەرەب یەک بن لەگەڵ مەلیک فەیسەڵدا بە ڕەزای هەردووکیان. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕێک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958 خوێندنەوەی کاوان کەریم. نۆ سێ سێ دوو شۆرشی ئیبراهیم خانی دەلۆ لە ژمارە 18 26 ئۆگۆستی 1920 دا نووسراوە. کەرکووک 23 ئۆگۆستی 1920 عاسی حسێن عوبێد کە لە جەبەل حەمڕینەوە هاتبوو گەڕایەوە شوێنی خۆی لەوێ ئارامی گرت. هەموو مەشایخی تاڵەبانی مەجلیسێکیان گرت و مەزبەتەیان نار بۆ لای حاکمی سیاسی کەرکووک ڕاستی و یەکێتی خۆیان نیشاندا و حەز بەمە دەکەن ئەو پێنج ئاوایی نزیک لەیلان کە ویستیان تاڵەبانی بەدناو بکەن تەمێ بکرێن. لە ژمارە 19 دوی سەپتەمبەری 1920 دا نووسراوە. هەواڵ 26 ئۆگۆستی 1920 ئیشی بەعقوبە بە تەواوی بڕایەوە و کەس دیار نییە. عسکەر هاتۆتە قەرەغان کە ئەم لای قزل ڕەباتە. دوێنێ نیوەڕۆ عسکەری کەرکووک چوونە لەیلان سێدەیان بە تەواوی سووتان و تێکدا چەندز و جەردەیان گرت. 27 مینهوو لەشکری عسکەر لە کرندەوە گەیشتنا قزل ڕەبات کە لەگەڵ ئەو عسکەری لە بەغدادەوە هاتۆتە بەعقوبە یەک بگرن. 28 مینهوو عسکەر دوێنێ لە تاوەق بزوتن لە ناو ڕێگادا چوونە ئاوایی ڕەفعەتبەگی داودا. لە پاش سەعاتێک شەڕ ڕەفعەتبەگ خۆی و سوارەی ڕایان کرد. ئاوایی و دەغڵودان درەخت و باغیان بە تەواوی سووتان کە هیچیان نەماوە. لە پاشا چوونە تووز هەندێک داودە لەوێ بوون ڕایان کرد. سبەینێ ڕوو لە کنگربان دەکەن عسکەر. 29 مینهوو ئەمڕۆ ئاوایی تریان لە تووز سووتان. شێخ حەمیدی تاڵەبانی لەگەڵ سوارەکانی خۆی هاتۆتە لای حاکمی کەرکووک پیاویشی ناردۆتە ناو زەنگەنە و داودا تەل هاتووە. 31 ئۆگۆستی 1920 ئەمڕۆ حاکمی کەرکووک لەگەڵ عسکەردا چۆتە کفریەوە. ئەو عەشایر و سواری کە خراپەیان لەو ناوە دەکرد هەمویان ڕایان کرد. 31 ئۆگۆست ڕەفعەتبەگی داودە خۆی و سێ کەسی تر ڕایان کردوتە عەجەم. لە ژمارە 29 سەپتەمبەری 1920 دا نووسراوە. هەواڵ 2 سەپتەمبەری 1920 بۆ ئاگاداری عسکەری هەندی لە کفری دانراوە. سوارەکانی تاڵەبانی خەریکی سووتان و شوێنکەوتنن. قەرەتەپە ئارام بووە. حاکمی کەرکووک خەریکی ڕێخستنی ئیشوکاری حکوومەتە و چوونەوە تووز کە شەرتی تەسلیمبوون بە ئەوانی کە بێجێیان کردووە بدا چونکە دەخالەتیان ویستووە. لە ژمارە 21 16 سەپتەمبەری 1920 دا نووسراوە. کفری ناحیەکانی قەرەتەپە و زەنگەنە دیساندانرایەوە و مدیر لە مەرکەزی خۆی دانیشتووە. ئەوی لە ئاوایی دەلۆ بوو لەگەڵ هەنێ لە ئاوایەکانی تر نزیک کفری بە تەواوی سوتا و تاڵان کران لەلایەنی حکوومەتەوە.
لە ژمارە 23 سپتەمبەری 1920 دا نووسراوە کەرکووک 25 سپتەمبەری 1920 جەریمەی 35,000 روپیە و 130 تفەنگ لەسەر داودەدانرا. شاری تۆزیش لەبەر ئەمە تێکەڵی ئیشی خراپە بوو 17,500 روپیە جەریمەکرا. فارزبەگی بەیات بەخشرا بە جەریمەی 3,000 روپیە و 20 تفەنگ. بەیاتی تر ئێستا نابەخشێت. ئیبراهیم خانی دەلۆیی ڕایکردووە، خۆی گەیانۆتە عەشیرەتی عەزا لەوێ ون بووە. لە ژمارە 24 حوتی ئۆکتۆبەری 1920 دا نووسراوە کفری 29 سپتەمبەر. ئەو ئاوایانەی دەلۆ کە لە قەزای کفریە سووتێنران ئەهالیشی داکەوت، کوێخاکانی دەلۆ هەمویان گیراون، باریان کردوتە ناو عەرەبی عەزا. کفری 30 سپتەمبەری 1920 ڕێگای ئاسن لە کنگربانەوە تا بەغداد لە ئەمڕۆ ئیش دەکات. لە ژمارە 37 جەنیوەری 1921 دا نووسراوە کەرکووک. تەلەغرافێ لە کەرکووکەوە هاتووە کە ئیبراهیم خانی دەلۆ لە تەلشەرەف نزیک تۆز وەفاتی کردووە. دیار نییە ڕاستەیان نا. 933 مەفرەزەی تورک لە ڕەواندز. ژمارە 68 11 ئۆگۆستی 1921 نووسیوێتی ڕەواندز. ڕۆژی 1 ئۆگۆستی 1921 کۆمەڵێکی بچووک لە چەتەی تورک گەیشتە ڕەواندز. دەربەندی باتازیان کرد. حکوومەت بۆ دەرکردنیان و بۆ ئەمنی و ئاسایش چی پێویست بێ لە ئەقدامات دەیکات. ڕانیا ڕۆژی 3 ئۆگۆست لەو وەختەدا کە سوارەی حکوومەت تەمای گرتنی فەتەحبەجیان کردووە بەرامبەری سوارەکانی کردووە. لەو ڕۆوە فەتەحبە کوژراوە. تورکەکان لە ڕەواندز. ئەو هەواڵەی کە لەلایەنی هاتنی کۆمەڵێک تورک بۆ ڕەواندز لە سەحیفەی سێم چاپ کراوە دەبێ بە تەعەجوبی هەنێک کەس لەبەر ئەمە کە لە حەقیقەتی ئەم مەسئەلەیە حاڵی نین. جارێ لەم ڕۆوە ئیستیرا بێجێیە. ئەم کۆمەڵە لە 6 پیا و زیاتر نییە، هەرچەند بە دەمپاراوی دەڵێن کۆمەکمان بۆ دێت. ئەوانە کە هەواڵی شکانی لەشکری ملیۆنی ئەنادۆڵی دەخوێننەوە بۆیان دەردەکەوێت کە حکوومەتی میلی ئەنقەرە ئیتر قووەتیان نەما کە بتوانن کۆمەڵێکی کەمیش بۆ ئەم کۆمەڵی تورکە بنێرن ڕەواندز. ئەمەش بە تەواوی زانراوە کە نزیک ڕەواندز هیچ ئەسکەری تری عوسمانی نییە. محققان هەنێ پیاوخراب لە لات و لووت وەک دز و جەردە و هیتر ملحق بوون بەوان، بەڵام لە بەرفی شاڵ و تەعاهودی بێمەعنا کە لەلایەنی ئەوانەوە بڵاو دەکرێت بۆ ناو عەشایری گەورەی کن ڕەواندز کەس تەفری نەخواردووە و یاریدایان نادەن. ئەم پیاوخراپانە هەرچەند بە دەنجێکی بەرز داوای حقوقی میلی و ئیستیقلال و پاراستنی دین دەکەن، بەڵام هەر مەقسەدیان تاڵان و ڕوودکردنەوەی ئەهلی مەملەکەتە و هیچی تر. حکوومەت بۆ دەفعی ئەم تورکانە چی لازمە دەیکات؟ قەت ناهێڵێ شتێکی وەها بقەومێت کە ببێ بە زەحمەت بۆ پێشکەوتن و بەرزبوونەوەی مەملەکەت وەک لەم 2 ساڵەدا لە گرانی و قەحتی گەورەوە گەیشتنە دەرەجەیەکی باشی دەوڵەمەندی و ئاسایش. ژمارە 69 ئۆگۆستی 1921 نووسیوێتی ڕانیە و ڕەواندز. ڕۆژی 13 ئۆگۆست جەنابی حاکمی سیاسی لەگەڵ عەسکەری سواری لیوای سلێمانی گەیشتە ڕانیا. لە ڕۆژی 14 مانگدا کۆمەڵێکی عەشایری کن ڕەواندز کە نزیک 250 سوار بوون لەگەڵ چەتەیەکی پیادە کە جلی ڕەسمی تورکیان لەبەردا بووە ڕوویان کردوتە ڕانیا. لە پاش شەڕەتفەنگ عەسکەری سواری سلێمانی ئەوانیان شکان و بڵاویان پێدان. وا دەزانرێت کە لە عەشایری ڕەواندز 4 کەس کوژراون و 3 بریندار بووە. لە پشدەری کە لەگەڵ عەسکەری سواری سلێمانی بوون 1 بریندار بووە. لە پاش ئەمە لە قەزای ڕانێدا هیچی تر ڕووی نەداوە. حاکمی سلێمانی تەلغرافی هاتووە دەنووسێت کە عەشایری ڕەواندز ڕۆیشتنە ماڵی خۆیان لە قەزادا ئەمینیدا مەزرا و قایم بۆتەوە. 934 هەواڵی سەورەی عەشرین. لە ژمارە 24 جوونی 1920 دا نووسراوە ڕۆژی 21 جوونی 1920 لە والی بەغدادەوە لە بەغداد ئیعلان کراوە. چونکە زانراوە کە هەنێک کەس خۆیان خەریک ئەکەن بۆ داخستنی هەنێ دروی تایبەتی کە ئینگلیز ئاسکەری خۆی لە عێراق ئەکاتە دەرە و چۆڵی ئەکات و دروی تریش بۆ ئەمەی کە ئەوانی کەمبیر و نەزانن تەفرە بخۆن تووشی زەحمەت و زۆر ببن. لەبەر ئەوەی من سێر ئارنۆڵد تابلۆد ویلسن KCESA-CMK-DS حاکمی عامی عێراق ڕسمان خەبەر ئەدەم بە هەموو کەس چونکە دەوڵەتی ئینگلیز بە حکمی مەجلیسی ئاشتی دووەل ملتەزیمە بۆ ئاسایشی ناو عێراق کە حکمی ئەو بە ئەم دەوڵەتە سپێرا و پاراستنی عێراق لە دوژمنی دەرەوە بە هیچ کلۆجێبیری نییە نەفەرێکی ئاسکەری لە عێراق بکاتە دەرەوە. جگە لەمەش دەبێ وەک پێشوو لەشکرێکی تەواو لە هەموو ڕەنجێک کە بەشی ئیشی خۆی بکات ڕادەگرێت و بزانن لە هەموو وەختێکدا کە پێویست بێت چ بۆ ڕێخستنی ئیشوکاری ناوە چ بۆ بەرامبەری و نەهێشتنی هی دەرەوە ئەو لەشکرەی ڕاگرتووە کە یاریەی مەلیکە بدات. ژمارە 11 جولای 1920 لەژێر سەردێڕی ئەیمردووی درۆتان مرێدا نووسیوێتی
دەمێکە زۆر دەمێکە ئەم منجە و ورتەورتانە دەبێم ئەڵەن حکوومەت لێرە نامێنێ هەروە بزانن دەرچوو بەجێ دەهێڵێت کە لوپەلیان لە پێشەوە ڕۆی عسکەریان لە عێراق نەما هەرایە دەستکرایەوە بەشەڕ حاکم ڕۆیی یا ئەڕوات ئەمانی تریش دەڕۆن هەروە بزانە پاشا بە لەشکریەوە گەیشت بەم تەرحا ئێران و توران تێکەڵەکرێ لە 45,000 ئاژەکەن و شەش و فشێکی ناماڵنەوە لە ژمارە 15 ئۆگۆستی 1920 دانووسراوە عێراق ڕۆژی سیوێکی جولای عسکەر شوێن عەرەبەکانی لای حلەوە کەوتن چەند سەعاتێک شەڕ بوو عەرەبەکان ڕایان کرد کە ڕۆژ بووەوە 149 لاشەی عەرەب نێژرا دیل و بریندارێکی زۆریش گیرا کوژرا و بریندار کە عەرەبەکان لەگەڵ خۆیاندا ڕفانویانە نەزانراوە چەند بووە لە جەربوعیە دیسان پەلاماری عەرەبەکان دراوە واشکاون و ڕاوندراون لەو شەوەدا پیاڕانەگەیشتون کوژراوی عەرەبەکان بژمێرن لە ژمارە 16 ئۆگۆستی 1920 دانووسراوە لای فورات عسکەر شوێن عەشایری کن جەربوعیە و حلە کەوتون ئەو دیهاتی کن ڕۆژەڵاتی حلەیە کە عەرەبی عاسی تیا بووە هەمووی سوتێنرا لە مەحمودیە کە دەرکەوت کۆمەڵی عەرەب لە نزیک هەن عسکەریان شوێنخرا لە پاش نیو سەعات عەرەبەکان ڕایان کرد بریندار و کوژراویان بەجێهێشت بەسڕا 4 ئاڵای تەواو لە تۆپخانە و شتی تر لە لەشکری شەشەم گەیشتنە بەسڕا دوا بەدوا ئەوی تر ئەم لەشکرەیەت لە ژمارە 19 ئۆگۆستی 1920 دانووسراوە بەغداد لە بەغداد لەلایەنی قۆماندانی عسکەری بەم تەرحا ئێلان کراوە 12 ئۆگۆستی 1920 لە مانجی ڕەمەزانەوە هەتا ئێستا هەنێک کەسی ڕقداری بیرخراب کردویانە بە عادەت هەموو ڕۆژێکی جومعە مەولود دەکەن و ڕێک دەخەن کە لە پێش چاو بزانرێت بۆ دینە هەرچەند دیارە کەبیری ئەمەیە دڵی خەڵک زەهراوی بکەن کە کردنی قەباحەت بدەنە پاڵ حکوومەت و ئەمینی و ئینتیزام تێک بدەن بۆ ئەمە کە کەس نەتوانێ بەهانە بگرێت و بڵێت حکوومەت سوحبەت و هاتوچووی سیاسی ناو مەخلوق دەگرێت و ناهێڵێت تا ئێستا حکوومەت چاوی پۆشی بوو لەم ئیشانە بەڵام ئێستا کە تەواو دەرکەوت ئەم نەرمی و ئازادیانە بە حرامدا و خەڵق تەفرە دەخۆن بە زمانی ئەو مفسیدانە لەمەودووە ئەم تەحرا کۆمەڵانە نابێ و ناکرێت و گردبوونەوەی خەڵق بۆ باسی ئیشوکاری سیاسی هەروەک بە قانونی عوسمانی ئەمە نابێ بێ ئیزنی حاکمی عسکەری بەغدادیش نابێ ببێ تعقیبات و مجازاتی ئەمە زۆر گران دەبێ محکەمەی عسکەریە بۆ پرسیاری ئەم ئیشە لە بەغداد دانراوە هەچ کەس تەحریکێکی کردبێ لەم محکەمەیەدا محکوم دەبێ 13 ئۆگۆست وەک محکەمەی عسکەریە تحقیقی حاڵی مفسید و متحرک دەکات ئەمڕۆ 4 کەس محکوم بوون بە تفەنگ پێوەنان کوژران لای فورات 13 ئۆگۆست لەکن حلە موسەیەب مەحاویل ئەشقیا بڵاو بوونەوە نەماون نزیک مەحمودیە شوێنیان کەوتن 50 کەس لە عەرەب کوژرا 14 مینهوو عسکەریان ناردە هەندیە ئەو عەشایرانەی کە ئێختیشاشیان کردبوو ئاویان لێبڕا ناهێڵن ئاویان بۆ بچێت 14 مینهوو حکومەت ویستی یوسف سویدی غەفار ئەبتمان عەلی بازرگان و ئەحمەد داود بگرێت لەمانە ئەحمەد داود گیرا و نێررا بۆ هەندستان 14 مینهوو لە لەشکری شەشەم عسکەرێکی زۆر گەیشتە بەسڕە و بەغداد 14 مینهوو چەند کەسێکی کە لە بەغداد مەحکوم بوون و کوژراون لە ژمارە 26 ئۆگۆستی 1920 دانووسراوە بەغداد 16 ئۆگۆستی 1920 عەرەب لای مەحمودیە حەزیان بە دەغاڵەت کردووە میرزا محەممەد تەقی کەربەلا لەلایەنی عەشایری نەجەف کوفە دیوانیە و ئەوانی ترەوە ویستوێتی کە یەکێ لە بەغداد بچێتە کەربەلا بۆ دانانی شڕوتی دەغاڵەت لەبەر ئەوە کەرەنێڵ هاوڵ نازری مالی عێراق چۆتە کەربەلا بۆ دانانی شڕوتی دەغاڵەت 17 ئۆگۆست شەمەندۆفێر لە سبەی نێو وەک پێشوو هەموو ڕۆژ ئیش دەکات بۆ هەڵگرتنی ڕێبوار و باری تیجارەتی لە ناوڕێگەی حلە و بەغداد 22 ئۆگۆست 1920 میرزا محەممەد تەقی مستەید کە زۆر پیر و داکەوتوو بوو دەمێکە نەخۆشە ڕۆژی 17 مانگی ئۆگۆست وەفاتی کرد لە کەربەلا 22 مینهوو دوێنێ لە دەوری بەعقوبە لە تیارەوە بۆمبای زۆریان بەسەر عەرەبەکانی ئەو ناوەدا ڕژانوە لە ژمارە 21 16 سەپتەمبەری 1920 دانووسراوە شەهرەبان 10 سەپتەمبەری 1920 لە پاش پرسیار و لە بنج و بناوان گەیشتن دەرکەوت هەنێ لە خەڵقی شارەبان خیانەتیان کردووە لە وەختی شێوانی عەرەب لەبەر ئەمە چەند کەسێک لە خەڵقی شارەبان کە هاوملی ئەم قەباحەتە بوون ئیعدام کران و جەریمەیەکی گران خرایە سەر شارەبان لە ژمارە 24 حوتی ئۆکتۆبەری 1920 دانووسراوە سێر پێرسی کۆکز جەنەرال سێر پێرسی کۆکز ڕۆژی 15 ئەم مانگا گەیشتە بەغداد دەستی کرد بە حکوومەتی عامی عێراق نوتقی سێر پێرسی کۆکز لە گەورەی بەغداد کۆمەڵێک هاتن بۆ چاوپێکەوتنی حاکمی عام
لە پاش ئەمە کە بە خێرهاتنیان کرد سێرپێرسیکۆکس وتی دەوڵەتی ئینگلیز منی ناردووە بۆ حکوومەتی عێراق کە لەگەڵ ئەهالی عێراق مەشوەرەت بکەم بۆ ئەمە کە حکوومەتی عەرەب بۆ عەرەبەکان لە ژێر حکمی حکوومەتی ئینگلیز ڕێک بخەم. من بۆ ئەم ئیشە هاتووم، بەڵام هەتا دوو زمان و مفسیدان بە تەواوی نەکوترێن دیارە هیچ شتێک ناکرێت، لەبەرەوە دوایی خۆتان بەدەست خۆتانەوەیە. لە ژمارە 28 چواری نۆڤەمبەری 1920 دا نووسراوە بەدەستەوەدانی کەربەلا. چەند کەسێک لە کەربەلا دانرابوون. ڕۆژی 23 گەیشتنە خزمەت حاکم. بەخشینی خەڵکی کەربەلا بەم ڕەنگەیە: 1. لە 24 سەعاتدا 7 پیاو کە لە کەربەلا هەن بدرێن بە حکوومەت. 2. لە 3 ڕۆژدا 4000 تفەنگ و 400,000 فیشک، ئەگەر کەمتریاندا لە جیاتی تفەنجێک 20 لیرە و فیشەکێک ڕوپیەیەک بدەن. 3. هەرچی ماڵی حکوومەتی چەپاوکراوە زووبی دەنەوە غەرامەتیش جگە لەمانە بدەن. 4. سەرنەوانن بە هەرچی حکوومەت دەیکات. 5. پەنا بە خاوەن قسووری تر نەدرێت. 6. ئەگەر لەو وەختانەدا کە لە 1 و 2 دانراوە بەجێ نەهێنرا عەسکەر دەچێتە سەر کەربەلا. وەکیلی کەربەلایەکان ئیتاعەتیان کرد بەمانە. نەجەف. ڕۆژی 20 ئۆکتۆبەر کاغەزێک بە ئیمزای هەموو مەلاو گەورەی نەجەف گەیشت. وێستاون بە هەر ڕەنجێک حکوومەت داینێت ئیتاعەت بکەن و بیدەن، هەر جەزایەک بێ قبوڵیانە. لە ژمارە 29 نۆڤەمبەری 1920 دا نووسراوە بەغداد. لەسەر خوایشی حاکمی عام نەقیبی بەغداد قبوڵی کردووە کە کۆمەڵێ و دائیرەیەکی لە پۆلەتێک و بیری دەوڵەتی ئینگلیزدا دانرێت بە یاری ئەوانەی کە حاکمی عام خۆی هەڵیان دەبژێرێت لەسەر پێویستی عەسکەریە ئیشوکاری عێراق بەجێ دێنێت تا وەختێک کە کۆمەڵ لەلایەنی خەڵکەوە دادەنرێت. ئەوانەی کە ئێستا بۆ قابینە دانراون ئەمانن: نازری داخلیە سەید تاڵب پاشای نەقیب، نازری مالیە و محاسەبە ساسۆن ئەفەندی حەسقیل، نازری محافەزە جعفەر پاشا ئەلعەسکەری، نازری عەدلیە حەسەن ئەفەندی پاچەچی، نازری ئەوقاف مستەفا ئەفەندی ئالوسی، نازری مەعاریف و سەحیە عیززەت پاشا، نازری تیجارەت عەبدولەتیف پاشا مەندیل. ئەوانەی کە لەوێدا بێ ئیشێکی تایبەتیدا دەنیشن ئەمانن: حەمدی پاشا بابان، عەبدولمەجید ئەفەندی شاوی، ئەحمەد پاشا زوهێر، عەجیل پاشا عەلی، محەممەد سەهیود ئەمیر بەغیلە، سەید هادی قەزوینی، عەبدوڕەحمان پاشا حەیدەری، عەبدولغەنی ئەفەندی کوبە، داود ئەفەندی جستاقانی، عەبدوجەبار پاشای خەیات، فەخری ئەفەندی جەمیلزادە. ئەم دەستگا و بەرەو حکوومەتە دەخلی بەسەر کوردستانەوە نییە. لە ژمارە 47 حەڤەی مارچی 1921 دانووسراوە حلە. لە ڕۆژی 12 مانگی فێبریوەریدا جەنابی قۆماندانی لەشکری ژمارە حەڤەی حلە جەنابی شێخ ئەدعەجریان شێخی عەشیرەتی ئەبوو سوڵتانی بان کردە لای خۆی بۆ سەر زیافەت. ئەم زیافەتە بە تایبەتی بۆ نوانی تەشەکر و مەمنونیەتی حکوومەت لە یاریە و فیدایی جەنابی شێخ ئەدعەجریان وەختی اختیشاشی هاوینی پاردا بووە. مەجلیس لە بەرامبەر قەلعەی حلە کۆبووە و هەنێ لە ئەشرافی شاری حلە وەک سەید محەممەد عەلی قەزوینی و شێخ عومرانە زەمبۆر لە عەشیرەتی بەنی عەجیل حازر بوون. جەنابی قۆماندان لە تەقریری بەخێرهاتندا تەشەکوری حکوومەتی نوان لە ئیشوکارە ناسراوەکان بۆ جەنابی شێخ ئەدعاوتی: زۆر پێم خۆشە کە لەم مەجلیسەدا جەنابی شێخ عومران ئەزەمبور و زۆر ئەشرافی تریش کە لە وەختی هەراوریادا لەگەڵ حکوومەت یەکێتیان ئەکرد حازرن. خزمەت و خۆشەویستی ئەوانیش لەلایەنی حکوومەتەوە بە تەواوی ناسراوە و لەبیر ناچێت. جەنابی شێخ ئەدعا لە جوابێکی کووردا منەتبایی کرد بۆ ئەم حەقناسین و ئیکرامی حکوومەتیە. لە پاش زیافەتەکەدا ڕەسمی ئەو هەمووانە کە لەوێ کۆبوونەوە گیرە. پێشکەوتن هەر لەو ژمارەیەدا هەواڵی کۆنفرەنسی قاهیرە و بەشداری کاربەدەستە بەریتانیەکانی عێراق و وەفدی عێراقی بەم جۆرە بڵاو کردوێتەوە. جەنابی والی بەغداد سێرپێرسی کۆکسی ساحێب. ڕۆژی 22 مانگی پێشوو جەنابی والی بەغداد سێرپێرسی کۆکس ساحێب لەگەڵ قۆماندانی هەموو عێراق سێر ئیلمەر مالدین لە بەغداد بزوتن ڕۆیشتنە قاهیرە بۆ باس و قسەکردن لەگەڵ ئەعزا و وەزیرە تایبەتەکان کە بۆ چاودێری ئیشوکاری میسر و بەیت المقەدیس و عێراق و کوردستان لە لوندرەوە دانراون. ئومێد وەها دەکرێت کە جەنابی میستەر چەرچڵیش ڕئیسی ئەم وەزیرانە بۆ چاوپێکەوتن و قسەکردن لەگەڵ ئەم هەیئەتە بێتە قاهیرە. جەنابی ساسۆن ئەفەندی وەزیری مالیە و جەنەڕاڵ جەعفەر پاشا وەزیری حربی حکوومەتی بەغداد لەگەڵ جەنابی والی پێکەوە چوون. لەم کۆنفرەنسەدا بڕیاردرا دەوڵەتێ بە ناوی عێراقۆ دروست بکەن و عەرشی عێراق بە فەیسەڵی کوڕی شەریف حسێن ببەخشن و جێشێک بۆ پاراستنی ئەم حکوومەتە لە خەڵکی وڵاتەکە دروست بکەن. ژمارە 58 2 جوونی 1921 نووسیوێتی:
تەلەغرافێک کە لە بەغدادەوە هاتووە. ئەمە نوسخەی عەفوی عمومیە بەو پێیە کە لەلایەنی حەزرەتی پادشاهی بەریتانیاوە ئەمر سادر بووە جەنابی مەندوب سامی ئەعلانی دەکات. ئەمە عەفوی عمومیە بۆ مجریمینی سیاسی دەست پێ دەکرێت لە سیماییسەوە بەو پێیە کە لەلای خوار و نوێنراوە. هەوڵیان عەفوی ئەوانە کە لە هەرای 1920 دابوون جورمێکی ویان لەسەر بێ کە پێچەوانەی حکوومەت بوو بێ. بەپی مساعدە بەڕەڵاکردنی حەبس و ئەوانە کە گیراون و ئیزن بۆ ئەوانە کە لە فیراردان بێنەوە و هیچ ترسیان لەسەر نییە کە محاکەمە دەبن جگە لەمانە. 1. ئەو نەفەرانە کە بە ئوجرەت لە دایرەی حکوومەتدا ئیشیان دەکرد و لە هەراکەشدا هەبوون، ئەوانەش هەچ کەس بەپێی خزمەت و ئیستیحقاقی تەماشای دەکرێت. 2. ئەو نەفەرانە بەپێی تەعەدا و کردەوەیان پرسیان لەسەرە لەو جورمانەی کە کردویانە و ئێستا لە عەدالەت ڕایان کردووە. ئەلف شێخزاری و کوڕانی خەمیس و سلێمان سەرب و سەلومی کوڕان مەجبای، دەهام کوڕی فەرحان، ئەمانە هەموو لە عەشیرەتی زەوبەعن، هەموو متتەهمن بە کوشتنی کۆڵۆنێڵ لێچمن یا تەحریک بۆ کوشتنی. با جەمیل بەگ و حەمیدە فەندی دیبۆتی متتەهمن بە تەحریک و یەکسەر کوشتنی یۆزباشی بالۆ و ملازم ستیوارت و ئیش بەدەستانی تری حکوومەت لە تەلعفەردا. جیم جاسم المسیلی لە عەشیرەتی مەهدوجە متتەهمە بە کوشتنی یۆزباشی بریکل. دال محەممەد مەلا مەحموود لە ئەلپاشا متتەهمە بە کوشتنی ملازم براوەرفێڵد. حەسەن العەبد و جاسم العود لە عەشیرەتی بەنی تەمیم کە متتەهمن بە کوشتنی میستەر بوکانن. ها ناسر کوڕی ئەریزیر و عەلو جاسم و کوڕی دەرەهدی ئەو سیانە کە متتەهمن بە کوشتنی هەنێ ئەسیری بریتانی. واو بەزبوس کوڕی مەحاوی و نەعمە کوڕی دەمدەنیە هەردووکیان لە عەشیرەتی جەوابیرن و متتەهمن بە کوشتنی هەنێ زابتی تەیارە. زال فالح کوڕی حاجی سەفەر العەجوێب لە عەشیرەتی جەوابیر و متتەهمە بە کوشتنی ملازم هێتکێر و 5 لە عەسکەری بریتانیا لەسەر پاپۆری کوین فلای. بەندی دووەم ئەمە لە حەقی ئەوانەیە کە لە هەرای ساڵی 1920 دا دەخلیان نییە بەڵام قەباحەتیان هەیە و ڕیان کردووە لەبەر هەنێشتیوە متعلقە بە جرومی سیاسی کە لە پێش ئەو هەرایەدا کراوە. جەنابی مەندوب سامی خەریکە بۆ ئەمە گەشتێک بۆ ئەوانیش بکرێت و لەم عەفوە بەشیان ببێ، بەڵام تەماشای ئیشی هەر کەسێک بەجیا دەکرێت هەچ کەس بەپێی کردەوەی خۆی. ئەوەی دەیەوێت ڕسمەن داوای عەفو بکات مراجعەت بە نزیکترین مەئموری ئینگلیز یا جەنابی مەندوب سامی بکات. لازمە بزانێت ئەم ئیعلانە بۆ ئەوانە نییە کە لە پاش تەواوبوون و ئیقدامات لە عەسکەر لە ساڵی 1920 دا خراپەیان کردووە و هێشتا لە فیراردان. پ.ز. سێر پێرسی کۆکس مەندوب سامی. لە هەمان ژمارەدا هەر لەژێر ئەم ڕاگەیاندنەدا بۆ زانینێکیان بە ناوی پێشکەوتنەوە بڵاو کردوتەوە. نووسیوێتی لەلایەنی ئەوە ئیعلان و تەلەغرافەی حەزرەتی مەندوب سامیەوە کە لەم نوسخەیەدا چاپکراوە، جەنابی حاکمی سیاسی سلێمانی کە ئێستا لە بەغدادا بۆ خصوص شێخ مەحموود لەگەڵ مەندوب سامی قسە و باسی کردووە. حەزرەتی مەندوب سامی بەردانی شێخ مەحموود قبوڵ ناکات. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕێک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. نۆ سێ پێنج هێنانی ئەمیر فەیساڵ. ژمارە 15 ئۆگۆستی 1920 نووسیوێتی گرتنی شام بەمتەر هەبوو. 24 جولای پێشنیوەڕۆی هەستان ڕویان کردە شاری شام. وەختی ڕۆژ ئاوا لە نزیک شامەوە تووشی لەشکری شەریف دەبن. لەوێ ئەم لەشکری شەریفە بێ تەقریب دەشتێن 8 ساعت شەڕیان بووە. ئەمیر فەیساڵ و عەشایەرێک کە لەگەڵ لەشکرەکە بوون هەمویان ڕایان کردووە. 9 تۆپی گەورە و 25 مەترالۆز و جبەخانی زۆریان بەجێهێشتووە. کوشتن و لە شەڕپاشکەوتن بۆ لەشکری ئەمیر فەیساڵ بووە. عسکەری فەڕەنسا ڕۆژی 25 جولای چۆتە شامەوە. ژمارە 19 ئۆگۆستی 1920 لەژێر سەرناوی ئیشی سووریا بەدەست چەوت و چەپەڵەکانەوە تێک چوو نووسیوێتی ڕۆیتەر لە لەندەنەوە وەک لە خوارەوە دەنووسێ ئەو راپۆرتانە کە لە سووریەوە گەیشتووە لە پێشکانی لەشکری ئەمیر فەیساڵ وا دیاری دەدات کە ئەمە بە بوختانکردنی چەند کەسێکی لاساری خۆویستی میلەت تێکدەری چەوت و چەپەڵی فیتنەباز بووە. لە پێش داواکەدا چەند ئیش و شتێک لەناو حکوومەتی لوبنان و بەیروت و تەرابلوس لەلایەک و حکوومەتی ئەمیر فەیساڵ لەلایەکی ترەوە هەبوو. لەم ئیشانە دوانیان مهمترە لە هەموو. هەوڵیان جەردە و چەپا و خاچی حکوومەتی فەڕەنسا، دووەم نێشتنی بانقەنۆتی فەڕەنسا لە خاچی شام. ئیشەکەی هەوڵیان چەند مانجێکە دڵگرانی پێگەێناوە لەبەر دوژمنایەتی ناو دروز، مارۆنی، چەپا و کوشتنێکی زۆر بوو. زۆر جار تاقمە جەردە لە دەرەوەی بقعات تێپەڕی حدودیان کرد بۆ خاچی حکوومەتی فەڕەنسا. خراپەی زۆریان کردبوو بە بیری ئەمە کە قەباحەتی خۆیان بدرێتە پاڵ تەبەعی فەڕەنسا و لەسەر ئەوان حلێب بکرێ. ئەم ئیشانە زۆر پەیسەن لە وەختێکە کە عسکەری ئینگلیز کول
حول کە لە فەڵەستینە چۆڵیان کرد. لە مانگی ئۆکتۆبەردا هەندێ هەرابوو بوو لە ناو ژاندرمەی فەڕەنسا و بەدەوی و فەزڵ و شێخی ئەوان کە شێخ محەممەد فواد چەند جارێک بڕوای کردبوو لە ڕووی مەرجعبۆر ناشرینی بکات. هەرو ساتی کە عسکەری ئینگلیز لای ژووری فەڵەستینی چۆڵ کرد، شێخ محەممەد فواد وها تێپەڕی حدودی کرد تا شاری سوور کە لەسەر لێوی بەحری سپیە تاڵان و چەپاوی دەکرد، هەروەها لە حەزبیە، فۆس، ئینساریە. لەبەر ئەمە حکوومەتی فەڕەنسا مەجبور بوو کە شک بکرێت لە بیری حکوومەتی شام، چونکە ئەم ئیشانە بە هیچ کلۆجێک لەلایەنی حکوومەتی شامەوە پێشی نەدەگیرا، لەبەر ئەوەی ئەمانە ڕاجع بە ئەمیر فەیسەڵ خۆی بوو کەس حەقی نەبوو. بەڵام دەرکەوت کە مەئموران تەواو کەم تەرخەمی دەکەن، بەشک و حەزیان بەم ئیشانە دەکرد و بە باشیان دەزانی هەرچەند ئەمیر فەیسەڵ خۆی بە هیچ کلۆجێک ڕزای بەم تەرحەکردەوانە نەبوو. داوایەکی تر ئەمەیە کە لەلایەنی شەمەندۆفێری ناو ڕیاک و حەڵەب بوو. ئەم ڕێگا ئاسنە لە کۆنەوەی هاوبەشی فەڕەنسا بوو، وەک ئیمتیازێ دەوڵەتی عوسمانی دابووە. هەرچەند ئێستا دەوڵەتی فەڕەنسا داوای داگیری ئەم ڕێگا ئاسنەشی نەدەکرد، بەڵام داوای ئەوەی دەکرد کە عسکەری خۆی بەم شەمەندۆفێرە بنێرێتە لای ژوور. لەبەر ئەمە کە ڕێگا عینتاب و مەراژ بەدەست مستەفا کەمال پاشاوە بڕابوو. لە میشەدا هەرچەند ئەمیر خۆی تەواوی هاوڕێتی و یاریەدانی بوو، بەڵام دیسان مەئموران بە تەحریک نێشتن و کردەوەی بێجیان کرد کە دوایی بوو بە دانانی دڵگرانیەشی تەواو. بە کورتی ئیش گەیشتە ڕادەیەک ژەنەڕاڵ گۆرۆ دەبوو ئۆلتیماتۆم بدا بەم شەرتە: 1. نێشتنی تێپەڕی حدود و خراپکردنی خەڵک. 2. جەزا و جەریمە و تەمێکردنی پیاوی خراپ. 3. ڕەواجی بانقەنۆتی فەڕەنسا. 4. کردنەوەی ڕێگا بۆ عسکەری فەڕەنسا لە ڕێگەی ڕیاک حەلەب. 5. حکوومەتی شام حکمی مەجلیسی ئاشتی بینی دووەل قبول بکات بۆ ئەوەی کە حکوومەتی شام لە ژێر حیمایی فەڕەنسایە. لە وەختێک کە ئەم قسانە دەکرا، ئەمیر فەیسەڵ خۆی و وزەرا و گەورە ئەو پیاوانە کە چاکە و خێری میلەتیان دەویست و لە پێش چاوی میلەت ماقۆڵ بوون، وەک عەلی ڕەزا پاشا ئەڕیکابی و عەبدوڕەحمان شابەندەر و نووری سەعید و ئەوانی تر، لێکدانەوە و تێفکرین و خەریکبوونیشی تەواویان دەکرد کە ڕێگایەک بدۆزنەوە بینی ئەم دوو حکوومەتە تێک نەچێت. بەڵام بەکردەوەی ئەو کەسانەی کە دڵڕەق و خۆپەرست و سەرگەرم و شەڕانی و میلەت تێک دەربوون، خەریکبوونیان بێجێمایەوە. لە پاش گەیشتنی ئۆلتیماتۆم هەتا 2 دەقیقەیش ئەمیر فەیسەڵ لەگەڵ وەزیرەکانی خەریک بوون کە چارەیەک بدۆزنەوە کە خەڵک نەکەوێتە بەڵای شەڕەوە. دیسان خەریکبوون و تێفکرینیان لەلایەنی ئەو مفسیدانەوە تێکدرا، چونکە هەر لەو ساتەدا کە دوا مەشوەرەتیان دەکرد لەشکری فەڕەنسا دیسان وەستا بوو کە دوای مەشوەرەتەکە ببینن. ئەو دەستەی خۆپەرست و میلەت تێکدەرانە بێ ئیزن و ئاگالێبوونی ئەمیر فەیسەڵ کۆمەڵێکیان لە سەرسەری و فرومایە گر کردەوە. بەبێ ئیزن و ئاگالێبوونی ئەمیر خۆیاندا بەسەر لەشکرەکەی فەڕەنسادا. خەریکی شەڕ بوون بە بیری ئەمە کە ئەمیر فەیسەڵ وا تووش و تێکەڵ بکەن کە ڕێگەی چوونە دواوەی نەمێنێ. بە ناچاری لەشکری فەڕەنسا خەریک بوو شکانێکی بێتەقریبیدا لەمانە و لەشکری ئەمیر کە بە مەجبوری هاتە شەڕەوە هەروە شکانی خوارد. بە ڕەنجێکی وا کە ئەمیر فەیسەڵ خۆی پێی لێنا کە شکان و سەرشۆڕی ئەم حکوومەتە لە دەست دوژمنی دەرەوە نەبوو، بەشک و لە دەست دوژمنی ناو بووە و ئەم عیمارەتی حکوومەتیە کە من و وزەرام چەند ساڵێکە بە ماندوو بوون خەریکی بیناکردنی هەین، بە ڕۆژێک بەدەستی خۆمان تێکماندا. بیری ڕۆژەڵاتی و ڕۆژ ئاوایی لە ئیشوکاری حکوومەتی و تەمەدون لە هەندێک نقاطدا نەختالێکی تەفاوت هەیە، بەڵام پیاوانێک کە بیردار و لە پێشۆهان لە چاچی و ڕێگای ئەسڵی هەموو یەکن. ئەمەشیان دەبێت لە پێشچاو بێ کە لە پاژەوەی دەوڵەتی ئینگلیز لە هەوڵڕۆژی شەڕی گەورەدا گەنمی ناردەمەکە بۆ حاجەکان و لەگەڵ شەریف و کوڕیا زۆر ئاشنایی و دۆستایەتی و یەکێتیان هەبوو. هەروەک لای سەرو باسکرا تا وەختی ئینگلیز لە فەڵەستین بوو لەبەر دۆستی ناو ئینگلیز و حکوومەتی شەریف هیچ ناخۆشی نەکەوتە ناویان، بەڵام لە پاش ڕۆیشتنی ئینگلیز ئەم ئیشانە سەری گرت. حیفی ئەم پیاوە گەورەیە وەک ئەمیر فەیسەڵ بێ کە چاکبیر و دڵڕون و باشە بەدەست ئەو مفسیدانە بێتەقریبانەوە خراپ بووە. دەبێت تێفکرێت کە فەڕەنسا خۆیان دیسان لەم ئیشەوەها گەیشتون کە لە پاش گرتنی حەلەب و شام ئیعلانیان کرد کە ئێمە هەرچەند دەبوو ئەم ئیشە بکەین، دیسان ئەمیرەتی ئەمیر فەیسەڵ قبول دەکەین. ڕێخستن و چاکردنی ئەم زەوی و شوێنانە بە هاوڕێتی خۆی دەبێ ببێ، چونکە دەیزانین کە خۆی حەزی بە خراپەی میلەت نەبێ. بە هەموو تەحریک لە دواییدا هەرچی بێ هەموو دەیزانن و قبولی دەکەن کە هیچ لەمە زیاتر لە چیز ئەهالی نەدەچوو کە بەدەست ئەو مفسید و خراپانە بووە کە لە هەوڵەوە هەر پێچەوانەی بیر و ویستنی مەبعوث و سەرکردەی خۆیان کرد. ژمارە 63 حوتی جولای 1921 نووسیوێتی گەیشتنی ئەمیر فەیسەڵ بە بەسڕا. 24 حوزەیران تەلەغراف لە مەندوبی خاصەوە هاتووە کە ڕۆژی پێنجشەمە وەختی ئێوارێ ساعەتی 5 ئینگلیزی گەیشتە بەسڕا. وا دانرا کە بەیانی جومعە لە پاپۆر بێتە دەرەوە، بەڵام بەو تەحرە نەکرا، ساعەتی 6 هاتە دەرەوە. پێشەوە کە بێتە دەرەوە لە پاپۆر چوونە پاپۆر بە پیریەوە قۆماندانی بەریتانیا و مستەشاری داخلیە و
مەشاویری متەسەڕیفی بەسرا ناجیبەجی سویدی و جعفەر پاشای وەزیر و شێخ ئەحمەد ئەفەندی شێخ داود و کۆمەڵێکی تر لە بەغدادی و بەسڕەیی سەلامیان لە حەزرەتی ئەمیر و هاوڕێکانی کرد. لە پاشا حەزرەتی ئەمیر هاتە دەرەوە تەماشای قشوونی بەریتانیای کرد. لە پاشا یەکێ لە قوتابیەکانی مەکتەبی بەسرا نوتقێکی بەخێرهاتنی حەزرەتی ئەمیری خوێندەوە. لە پاشا سواری ئۆتۆمبیل بوو لەگەڵ مستەشاری داخلیە. ئەوانیش کە چوو بوون بە پیریەوە سواری ئۆتۆمبیل بوون لە دوای ئۆتۆمبیلەکەی حەزرەتی ئەمیرەوە کەوتنە بزوتن. لەملاو ئەولای ڕێگا دەستە ئاهالی وەستا بوون بە خێرهاتنی حەزرەتی ئەمیریان دەکرد هەتا گەیشتە ئەو ماڵا کە متەسەڕیف بۆی حازر کردبوو. پاش نوێژی خەوتنان دەستە ئاهالی چوونە زیارەتی. حەزرەتی ئەمیر بە ڕوویەکی خۆش و زەردەخەنە مەحەبەتی دەنوان. لەوانە کە چوونە زیارەتی شێخ کازم دوجێلی نوانی کە مەلیشێتی عێراق هەر بۆ حەزرەتی ئەمیر لایەقا چونکە خزمەتیان بۆ عەرەب لە دەمێکەوە بەناوبانگە. حەزرەتی ئەمیر جوابی دایەوە کە شکری هەمووتان دەکەم کە ئەمەندە ئەزیەتان کێشاوە لە هاتندا و لە خوام دەوێت هەموو لا موەفەق بکات بۆ شتێکی وا خێری وڵاتی تێدا بێ. ئەگەر بە خزمەتی عەرەب بەناوبانجین ئەمە واجبێکە بەجێهێنراوە. ئەمڕۆژ گەورە و بچووکمان نییە لەسەر هەمووە خەریک بن. من بچووکترین خادمم بۆ شەعبێک. لە هەموو لایەکەوە چەپڵە لێدرا بژی ئەمیر فەیساڵ بژی ئەمیر فەیساڵ بژی جەلالەت مەلک فەیساڵ بێژرا. 24 حوزەیران بەسرا. حەزرەتی ئەمیر شەو ڕوو دەکاتە نەجەف دە ئۆتۆمبیل حازر بکەن ناجی بەسرا. 29 مانگ بەیانی حەزرەتی ئەمیر دەگاتە ئیستاسیۆنی بەغداد. قوتابی مەکتەبەکانی بەغداد گورز دەکرێن بۆ چوونە پیری ئەمیر فەیساڵ. ڕۆژی 22 جوون نازلی مەعاریف کۆمەڵێکی گرت بۆ گورجگرتنی قوتابی مەکتەبەکان بۆ چوونە پیر ئەمیر فەیساڵ. کۆمەڵی مووسڵ بۆ چوونە پیری ئەمیر فەیساڵ. وازانراوە کە کۆمەڵێک لە مووسڵ خۆیان حازر کردووە بچنە بەغداد بە پیر ئەمیر فەیساڵەوە. ئەو شوێنانی کە لە بەغدادا ئەڕازێنرێنەوە لە احتیفالی ئەمیر فەیساڵدا. تاقی نەسر دادەمەزرێت وەک لای خوار و 1. لەسەری کۆڵانی ساڵحیە لە کەرخ. 2. لەسەر جسری مۆت لە کەرخ. 3. لەسەر جسری مۆت لە ڕەسافە. 4. لەو شوێنە کە جادەی جسری مۆد و شەریعەی تازە یەک دەگرێت. 5. لە شەریعەی تازە نزیک مزگەوتی مەرجان. 6. لە شەریعەی تازە نزیک جسری پێشوو. 7. لەسەر جادەی ئەکمەخانە. 8. لەو سەری ئەم جادەیە ئەم تاقانە بە تەحرێکی ئێجگار جوان ئەڕازێنرێتەوە بۆ ڕازانەوەیان چەند زانستێک دانراوە. لە 2 جوولایەوە دەست دەکرێت بە ڕازانەوەیان. ژمارە 65 21 جولای 1921 نووسیوێتی عێراق و ئەمیر فەیساڵ. ئەم مەقالەیە عیبارەتە لە تاریخی مختصری ئەو وقوعاتی سیاسیە کە لە پاش تەشریفهێنانی ئەمیر فەیساڵ لەلایەنی حکوومەتی بەریتانیا و قبوڵبوونی داوای ئەو بۆ تەخت و تاجی عێراق قەوماوە. ئەوەلاً مەجلیسی وزەرای بەغداد کاغەزێکیان نووسیوەتە خزمەت حەزرەتی مەندوبە سامی و ئیستیدعایان کردبوو کە قانونی ئوسوڵی هەڵبژاردننی مەبعوسان زوو سادر بکرێت تاکو هەڵبژاردن و ئینتیخابی مەبعوسان کتوپڕ بکرێت. حەزرەتی مەندوبە سامی جوابی دایە و تیانی گەیانووە کە سادربوونی قانونی ئوسوڵی ئینتیخاباتی مەبعوسان هەر لەبەر ئیشکالاتی داهێنانی تەرتیباتی دوڕۆژی قەزاکانی کوردی تاخیر بووە کە هەنێ لەوان ئێرتیبات لەگەڵ عێراق لایەن باش نەبووە. لاکین ئەگەر مەجلیسی وزەرا قبول بکەن کە قەزاکانی کوردی بێ ئەم شەراکەتە هیچ تەئسیری ببێت لەسەر قەراری ئاخری ئیستیقبالی کوردستان مەئزون بە شەراکەتی ئەم ئینتیخابە ببن. ئەو سادەست بەجێ ئینتیشارکردنەوەی قانونی ئوسوڵی هەڵبژاردننی مەبعوسان هیچ ممانەعەتی نییە. لاکین حەزرەتی مەندوبە سامی ئەمەشی نووسیوە کە وەزارەتی داخیلا وەها خەبەریاندا بوو کە قەلەن موهلەتی 3 مانگ لازمە بۆ تەواوکردنی ئینتیخابی مەبعوسان و بۆ کۆکردنەوەی مەجلیسی مەبعوسان و ئەگەر ئەوان یعنی مەجلیسی وزەرا ئەیانەوێت زووتر بگەنە نەتیجە لازمە کە خۆیان تەجویزاتی لازمە پێشنیهات بکەن. لە پاش وسوڵی ئەم کاغەزە لە مەجلیسی وزەرادا بەبێ اعتراض قەرار درا کە ئەمیر فەیساڵ بە پاشای عێراق بناسرێت. لە جوابی ئەم قەرارەدا حەزرەتی مەندوبە سامی وتی پێش ئەمە کە تەصدیقی ئەم قەرارە بکەم لاموا مناسیبە کە ڕەئی عمومی مەملەکەت بزانێت و ئێستا بە پێویستنی حەزرەتی مەندوبە سامی سێر پێرسیکۆکس ساحێب ئیعلانی خوارەوە بڵاو کرایەوە. ئیعلان لەبەرەمە کە لە جەلسەی 11 جولای مەجلیسی وزەرادا لەلایەنی حەزرەتی ڕئیس وزەراوە تەجویزی ویلایەتی عمومی ئەعزای مەجلیس قبول کراوە کە بەو شەرتە حکوومەتی مەشروتیت بێت ئەمیر فەیساڵ بە پادشاهی عێراق تەعین و ئیعلام کرێت و لەبەر ئەمە کە بە پێی مقتەزەیاتی ئوسوڵی ئەم قەرارە بۆ تەصدیقی حەزرەتی مەندوبە سامی نێردراوە حەزرەتی مەزکوور ئەگەرچی یەقینی هەیە کە ئەم قەرارە ئینعیکاسی حەقیقی عمومی عێراقا هەم دیسان بە فەرزی خۆی دەناسێت لە پێش ئەمە کە خۆی تەصدیقی بکات ڕەزایەتی عمومی میلەت تەحسیل بکرێت.
بەم سەبەبە لە مەجلیسی وزەرا خوایشی نواندووە کە ئەوان بە وەزارەتی داخلیە تەبلیغ بکەن بۆ ئیجرای ئیقداماتی لازمە بۆ زانینی ڕەئی و بیری میلەت. وەسایلی گرتنی ڕەئی میلەت لە پاش مهلەتی مناسب ئیعلان دەکرێت. حەزرەتی مەندوب سامی بە حاکمی سیاسی سلێمانی ئەمری داوە بە میلەتی کوردی لیوای سلێمانی تێبگەێنرێت کە مەئزون و بە کەیفی خۆیان ئەتوانن شەریشی ئەم ڕەئی نواندنە ببن و هەرچی لەو خصوصەوە یعنی لە خصوص شەریشی ڕەئی نواندن بوون یان نەبوون بە مناسب بزانن هیچ تەئسیر و دەخلێ نابێت بەسەر تەرتیبات و ئینتیزاماتی دواڕۆژی حکوومەتی ئەم لیوایە وها زانراوە کە کاغەزی ڕەئی ڕەسمی لە پاش چەند ڕۆژی تر بگاتە سلێمانی. ژمارە 67 4 ئۆگۆستی 1920 نووسیوێتی ئەمیر فەیساڵ. ڕۆژی 25 جولای حەزرەتی ئەمیر فەیساڵ تەشریفی چوو بۆ ڕوومادی کۆمەڵێکی گەورە لە عەشیرەتی دلێم چوون بە پیرەوە لە چوونی ئەمیر زۆر خۆشحاڵیان نواندووە. ژمارە 69 ئۆگۆستی 1920 نووسیوێتی ئەمیر فەیساڵ. وەک لە ئەخباری مختلف دەزانرێت احتیمالە کە حەزرەتی ئەمیر فەیساڵ لەلایەنی عمومی ئەهلی عێراقەوە بە پاشا هەڵببژێرێت. لە بەسرە و تکریت و مووسڵدا بەیەکێتی بیری هەموو بە پادشا قبوڵ کرا. هەرچەند نەتیجەی ڕەئیگرتنی عموم هێشتا ڕەسمەن ئیعلان نەکراوە بەپی ئەو خەبەرە کە هەموو ڕۆژێک لە غەزەتەکانی عێراقدا لە خصوص مەحەبەتی ئەهلی عێراق بۆ حەزرەتی ئەمیر چاپ دەکرێت ئەم قیاسە بێجێ نییە کە بیلئەخەرا ئەیکەن بە پادشاهی خۆیان. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. ژمارە 71 سەپتەمبەری 1920 نووسیوێتی مەلیشی عێراق ئەمیر فەیساڵ. ڕۆژی 23 ئۆگۆستی 1920 ڕسمی چوونە سەر تەختی حکوومەتی عێراق بۆ مەلیک ئەمیر فەیساڵ لە سەرای بەغداد ئیجراکرا. لەوێدا بەقەد 1000 کەس لە ئەشرافی عێراق و بەغداد و ساحب مەنسەبانی ئینگلیز و حەزرەتی مەندوبەت سامی سێر پێرسی کۆکس و قۆماندانی عمومی حاضر بوون. بە پێی قاعیدا تۆپ هاوێژە لە لای پادشاهی ئینگلیزەوە تەلێکی مبارەکبادی بۆ حەزرەتی مەلیکی عێراق هاتووە. ژمارە 74 22 سەپتەمبەری 1920 نووسیوێتی وەزیرە تازەکان لە بەغداد. ئەو تەلە کە لە بەغدادەوە هاتووە دەڵێت کە حەزرەتی نەقیبی بەغداد بە وەزیری ئەعزەم و حامی ڕەمزی بەگ بە وەزیری داخلیە، سویدی ئەفەندی بە وەزیری عەدلیە، نای ئەفەندی سویدی بە وەزیری مەعاریف تەعین کراون. ژمارە 78 20 ئۆکتۆبەری 1920 نووسیوێتی مەلیک فەیساڵ لە مووسڵ. حەزرەتی ئەمیر فەیساڵ ڕۆژی دەی مانگ ساعەتی 12 زەوالی گەیشتە مووسڵ العێراق. ژمارە 79 27 ئۆکتۆبەری 1920 نووسیوێتی چوونەوەی حەزرەتی مەلیک فەیساڵ بۆ بەغداد. ڕۆژی دووشەممە 7 ئۆکتۆبەر حەزرەتی مەلیک فەیساڵ پاش سەفەری مووسڵ و سامەڕا گەیشتۆتەوە بەغداد. حەزرەتی مەلیک ڕۆژێک لە سامەڕە و هەفتەیەک لە مووسڵ ماوە و لە هەردوو جێدا هەموو ئەهالی لە هاتنی مەلیکی خۆیان زۆر کەیفخۆشی و مەسەڕەتیان نواندووە. لە وەختی عەودەتدا لە ئیستاسیۆنی بەغدادا هەیئەتێکی معتەبەر کە حەزرەتی مەندوب سامی و قۆماندانی عموم میستەر ئەیامن هاڵدین و ئەغلب وەزیرەکان و ئەشرافی گەورەی بەغدادی تیا بووە بۆ ئیستیقبالی حەزرەتی مەلیک حاضر بوون. تاقمێکی عەسکەری ملعەرەبیش لەگەڵ مۆسیقایەکی ئینگلیزی بۆ احترامی مەلیک لە ئیستاسیۆن ڕاوەستا بوون. ژمارە 85 دێسەمبەری 1920 نووسیوێتی تەشریف فەرموونی مەلیشی عێراق بە منتەفیک. تەلەغرافی ناسریە بە تاریخی 21 تەشرینی دووەم هاتووە کە مەوکیبی مەلەکی گەیشتە سووق. دوێنێ سەعات 12:20 دقیقە پاش نیوەڕۆ گەلێ لە جەماعەتی ئەهلی بەشەوق ئیستیقبالیان کرد هەتا کەناری نەهەر. هەموو لە نیشانەی سرور و کەیفخۆشیان نوان لەم نیعمەتی زیارەتە. مەقەری جەلالەتی ڕازا بووە بە تاقی نەسر و بە بەیاقی وەتەنیە کۆمەڵ و قەتاری ئەشراف سەف بەس بوون. سوارە پۆلیسیش لای ڕاست و چەپیان گرتبوو. ئەوانە لە ناسریەوە بۆ حرەسی مەلەکی هاتبوون. وەختێک کە جەلالەتی تەشریفی بردە سەرای ئەوێ بەقەد 100 کەس مشەڕەف بوون بە مقابلەی زاتی ملوچیە. پاژۆ مقابلەیە قاوەڵتێکی فاخر ئامادەکرا. ئەوانە لە مەوکیبی مەلەکیدا بوون و وەک ئەشراف و زابتی بەریتانیا حاضر بوون. پاش قاوەڵتی نەقلی فەرمووە خانووی حکوومەت بە شەوکەت و عەزەمەتێکی گەورە ئەو ڕۆژە لەگەڵ گەورە ئەشراف و شیوخی قەبائیل ڕایبوارد. ئێوارێ بە سوورەتی خصوصی تەناولی تەعامی فەرموو. ژمارە 86 15 دێسەمبەری 1920 نووسیوێتی جەمعیەتی کەرکووک لە بەغدادا. لەو ڕۆژەوە کە ڕێی عمومی دراوە بیری ساحب ڕەئی لە کەرکووک بووە کە جەمعیەتی بچێتە بەغداد بۆ خزمەت مەلیک و مەندوبی سامی. لەم ڕۆژانەدا جەماعەتێک لە ئەعیان و ئەفازلی کەرکووک تەئلیف کراوە و
چووە بۆ بەغداد. لە 30 مانگی ڕابردوودا گەیشتونەتە بەغداد، مشەڕەف بوون بە زیارەتی حەزرەتی مەلیک. ملاقاتیشیان لەگەڵ حەزرەتی مەندوب سامی بووە، بەقەد هەفتەیەک لە بەغداد دەمێننەوە. ژمارە 9 جەنیوەری 1922 نووسیوێتی هەواڵی بەغداد. لە بینی دوو مەلیکدا صاحب الجەلالە مەلیک فەیسەڵی ئەوەل و مەلیک جۆرجی پێنجەم بە تەلەغراف مبارەکبادی ساڵی تازەیان کردووە. حەزرەتی مەلیک فەیسەڵ تەلەغرافی لای خواروی نووسیوە بۆ مەلیک جۆرج بە مناسەبەتی سەری ساڵەوە. بە مناسەبەتی حلولی ساڵی تازە بە ئیخلاسی قەلبی تەبریکات تەقدیمی جەلالەتان و جەلالەتی مەلیکە و ئەعزاونەوەی مەلەکی دەکەم. تەمەنای زیادی سەعادەتی ئەهالی بەریتانیا تۆفیقیان لەژێر حکمی جەلالەتی مەجیدتان دەکەم. بە عنایەتی خوای تەعالا ئەمەلم وایە ئەم ساڵی تازەیە فاتحی ئەهدێکی تازەی وابێت کە خۆشەویستی و یەکێتی بینی بەریتانیا و ئومەتی عەرەب بە عمومی و بۆ عێراق بە تایبەتی تیا زیاد بێ. جوابی صاحب جەلالە مەلیک جۆرج ئەمەیە. بە ئەساڵە لە جیاتی خۆم بە وەکیلی لە جیاتی جەلالەتی مەلیکە و عایلەی ملوکیەوە شکری جەلالەتان دەکەم لەسەر مراسەلەتان بە مناسەبەتی ساڵی تازەوە. من لام مۆسوقە کە ساڵی تازە بەخێر و ئیقبال دێت بەسەر شەعبی ئێوەدا. بە صحیحی ڕەغبەتم وایە کە عەلاقەی خۆشەویستی ئێستا دەوامی ببێ و زیاد بکە. گەورەی ئەحکامی لەسەر ئەحکام بۆ لە مەولا. لە هەمان ژمارەدا دیاری حکوومەتی بەریتانیا عسکەری خۆوڵاتی عێراق تێگەیشتبوون کە حەزرەتی مەلیشی بەریتانیا دوو بەتاریە تۆپی شاخی بە هەموو تەدارکاتیەوە وەک هێستر و شتیتر بێ بە دیاری نردوێتی بۆ حکوومەتی عێراقی. فائیدەیە کە جێشی عێراقی لەم دیاریەوە مستی دەکەوێت پێویست نییە بەیان بکرێت. لە مانگی تەموزی ڕابردووە بۆ فێربوونی تۆپچێتی شاخی وەزارەتی دیفاع سنفێکی کردوێتەوە. ئێستا پیاوی وا حازرە کە ئەم تۆپانە بەکاربێنێت. هیچ شک نییە لەم کەرەمەی حکوومەتی بەریتانیا شعبی عێراقی بە تایبەت وەزارەتی دیفاع مەسرورن و بە بەرزبوونەوەیکی جوانی دەزانن، چونکە عسکەری خۆوڵاتی وەک ئێستا ئیسیفادەی لێ دەکەن بۆ لە مەولاش علامەتی مۆفەقێتیە. ئێمە تەبریکی جەعفەر پاشا دەکەین بۆ ئەم دیاریە. ئەمینین کە شعبی عێراقی موافقن نەک بە پێقیمەتی مادی بەڵکو دەلیلە کە حکوومەت و حەزرەتی مەلیشی بەریتانیا ڕەغبەتی تەواویان هەیە بۆ یاریە و بەرزکردنەوەی حکوومەتی عێراقی بە هەموو تەحرێک. ڕئیسی وزەرا کە بە دیارەکەی زانی بە ناوی ئەهالیەوە بە حەزرەتی مەندوب ئەسامی گەیان کە منەت و تەقدیری ئەهالی بە حەزرەتی مەلیشی بەریتانیا عەرز بکرێت. ژمارە 113 ئەپریلی 1922 نووسیوێتی مەلیشی عێراق لە تیارەدا. حەزرەتی مەلیک سواری تیارە بوو سەعات 9:04 بەیانی. ڕۆژی جومعە سەعات 2:04 گەیشتە ڕوومادی. کۆمەڵێک لە ئەهالی ئیستیقبالیان کرد. شێخ عەلی سلێمان و زۆر لە شێخی قەبایل و مەئمورانی حکوومەت لە پێش ئیستیقبالچیەکانەوە بوو. ئیستیقبالێکی زۆر جوان کرا. پاشا تەشریفی فەرموو ئەو جێگایە کە بۆ ئیسراحەت ڕێکخرا بوو. شێخ عەلی سلێمان قاوەڵتیەکی فاخیری کردبوو. حەزرەتی مەلیک و مەندوب سامی و ئەوانی لەگەڵیان بوو پاش قاوەڵتی ئەو ناوە گەڕان تەماشای ئەو مەنازیرە جوانیان کرد. سەعات 3:30 سوار بوونەوە. سەعات 4:04 گەیشتنەوە پایتەخت بەغداد. ژمارە 111 جوونی 1922 نووسیوێتی قۆماندانی عمومی ئینگلیز لە عێراق. لەندەن 23 مایز. سێر جۆن سالمۆن دەبێ بە قۆماندانی عمومی عێراق وەزیفە دەگرێتە دەست لە هەوڵی تشرینی ئەوەڵدا. لە مەجلیسی ئەوامی بەریتانیادا مەسئلەی حیمایە لە عێراق. لەندەن 23 مایز. میستەر چەرچڵ لە مەجلیسی ئەوامدا ئەوەی بەدرۆ خستەوە کە حەزرەتی مەلیک فەیسەڵ و وزەرای عێراق خەبەریان بە سێر پێرسیکۆکس داوە کە ئەهالی عێراق ئینکاری قبولکردنی حیمایەی بەریتانیا لە عێراق دەکەن. میستەر چەرچڵ وتی قەتعی ئیمتیازات لە مەنابعی نەود نەبووە لە احتیلالی بەریتانیاوە. ئەمەی شیود کە شەریکەی نەوتی تورک داوای حقوقی خۆی لە مەنابعی نەود دەکات هی پێشتر. ژمارە 112 جوونی 1922 نووسیوێتی مەسئلەی عێراق لە مەجلیسی ئەوامی ئینگلتەرا. لەندەن 30 مایز. مەندوبی حەزرەتی مەلیک فەیسەڵ حەداد پاشا لە وەختی قسەدا لەگەڵ ڕەوانەکەری ڕۆیتەر تەسریحی کردووە سەعوبەتی تەواو کەوتوتە موزاکەرەی معاهەدە لەگەڵ بریتانیادا لەبەر ئەوەی رازینین بە ویسایەتی ئێستا هەموو لا ڕەغبەتیان هەیە بە یاریەدان لەگەڵ بەریتانیادا، بەڵام مەلیک و ئەهالی دەیانەوێت معاهدەیەکی وا لە بینی هەردوو لا عەقد بێ کە بە سوورەتێکی وازەح ئیستیقلالیەتی عێراق ئێعتراف بکرێت. لەندەن 30 مایز. مستەر چەرچڵ لەسەر پرسیاری کنۆرسی جوابی دایەوە کە حکوومەتی بەریتانیا لە مالی ئیمبراتۆریا شتێک نادا ئەگەر مەساریفی حکوومەتی عێراقی لە واریداتی زیاتر بوو. لەو وەختەوە چوونە عێراق تا ئێستا هەموو مەساریفێکی ئۆردوی عێراقی و لیوای لە مالی ئیمبراتۆریا دراوە. میستەر هێرمسۆرز لەلایەنی قووەتی جنوبی ئێرانەوتی کە ئەم قووەتە بەم نزیکانە داخڵ دەبێ.
ئەم جاریش لە مەجلیسی عەوام داوا دەکرێت اختیاری دانانی مەصرفیان بۆ بکرێت. ژمارە 113 22 جوونی 1922 نووسیوێتی کەمی بودجەی عێراق. کەمی بودجەی ئێستای عێراق بە 7 ملیۆن ڕوپیا تەقدیر کراوە. وەزیری مالیە ساسۆن ئەفەندی، وەزیری داخلیە تۆفیق بەخالیدی، وەزیری پێشووی عەدلیە ناجیب ئەکسویدی، لە ئیشبەدەستانی دائیرەی حەزرەتی مەندوب سامی میستەر سمۆڵ و مستەشاری عەدلیە میستەر داویدسن، وەکیلی مستەشاری مالیە میستەر سوان بە سیفەتی سکرتێری عیبارەتن لە مەجلیسێک بۆ ئەوەی کە وەسیلەیەک بدۆزنەوە بۆ زیادی واریدات و کەمکردنەوەی تەخسیساتی هەنێ مەئمور. پێری هەواڵجار لە وەزارەتی داخلیە کۆبوونەوە. ژمارە 118 27 جولای 1922 نووسیوێتی معاهدەی عێراق لە مەجلیسی عەوامدا. لەندەن 11 تەمموز. میستەر چەرچڵ لە مەجلیسی عەوام داوتی بە تەواوی ئیتیفاق نەکراوە لەسەر هەموو مەوادی معاهدەکە. نیەتی عەقد کراوە لەگەڵ حکوومەتی عێراقدا، بەڵام مزاکەرە بۆ ئەم خصوصە لەسەر تەسریعی ئینتیهائیە. ئەمەل وایە مەجلیس تەفسیلات بدە، یا لە پاش مودەیەکی کورت وەختێک کە ئیمزای معاهدە کرا دەدرێت بە پارلەمان. ئەمە ژوایە پاش هەفتەیەک یا 10 ڕۆژ ئەوە تەواو ببێ ئەگەر شتێکی وانەیەتە ڕێ مەنعی بکە. لە ئیشەکەدا هەندێک نوقتەی تر هەیە. حکوومەت سعی دەکات موافقەت لە بینی ئەم نوقتانە و ڕەغبەتی ئەهالیدا بە سورعەتی ممکنە ببێ. سوورەتێکی معاهدەکە دەدرێت بە عیزبەت الئومەم، ئەویش بۆ ئەو تەعاهودانەیە کە حکوومەتی بریتانیا گرتیە سەر خۆی. چەرچڵ لەلایەنی واجبی ناردنی معاهدە بۆ مەجلیسی تەئسیسی پێش ئیمزاکردن وتی ئومێد ناکرێت لە عیزبەت الئومەم منعی تەصدیقی معاهدە بکات، چونکە نەتیجەی باش دەبێت لە هەموو ئەحوالی ویسایەتدا. لەسەر پرسیارێ جوابی دایەوە کە عەرەب داوای لەغوی ویسایەت دەکەن، بەم تەڵەبەیان مەسئولیەت دەخەنە سەر بەریتانیا. ئەمەشی وت کە عەرەب کەلیمەی ئینتیداب ویسایەت دەرهێنن لەبەر ئەوە حەقیقەتێکە لەم کەلیمەیەدا هەیە هی فائیدە نایزانن. شوێنی لە مێژووی ڕۆژنامەوانی کوردیدا. پێشکەوتن شوێنێکی گرنگ و بایەخداری لە مێژووی ڕۆژنامەوانی کوردیدا هەیە. پێشکەوتن سەرەڕای ئەوەی تۆمارێکی گرنگی ڕووداوەکانی ئەو سەردەمەی کوردستان و عێراقا ئەتوانین بڵین ئەم ڕۆژنامەیە بوو کە بەردی بناغەی قوتابخانەی سلێمانی لە ڕۆژنامەوانی کوردیدا دانا. پێشکەوتن 118 ژماری لێ دەرچووە تا ئەندازەیەکی باش بە ڕێکوپێکی و لە کاتی دیاریکراوی خۆیدا دەرچووە. بە دوای پێشکەوتندا لە سلێمانی بانگی کوردستان، ڕۆژی کوردستان، بانگی حەق، ئومێدی ئیستیقلال، ژیانەوە، ژیان دەرچوون. هەمویان لە قەوارە و چاپ و ڕێنووس و زمان و ڕێخستنی لاپەڕەکاندا لاسایی پێشکەوتنیان کردوتەوە. ئەمە شتێکی سەیر نییە، چونکە پێشکەوتن ئەگەرچی دەسەڵاتی ئینگلیز لە سلێمانی دەری ئەکرد، بەڵام ڕۆشنبیرە نیشتیمان پەروەرەکانی سلێمانی دەوری کاریگەریان هەبووە لە نووسین و ڕێخستنیدا. هەر ئەوانیش نووسەری سەرەکی بوون لە ڕۆژنامەکانی دوای ئەودا. چەند تێبینیەک. 1. دەربارەی یەکەم چاپخانە لە سلێمانی بڕوانە، دکتۆر کەمال مەزهەر چمچێک لە مێژووی یەکەم چاپخانەی کوردی لە شاری سلێمانی، کتێبی چەند لاپەڕەیەک لە مێژووی گەلی کورد، بەشی یەکەم، بەغداد 1985. 2. عەلی ناجی کاکە حەمە ئەمین عەتار و سیروان بەکرسامی ساڵی 1998 لە هەولێر سەر لە نوێ وێنەی هەموو ژمارەکانی پێشکەوتنیان لەگەڵ پێشەچی و پێرستی ناوەڕۆکی ڕۆژنامەکەدا چاپ کردوتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. بانگی کوردستان. بانگ کوردستان. 4. بانگی کوردستان. هەلومەرجی دەرچوونی. دەرچوونی بانگی کوردستان هاوزەمان بوو لەگەڵ چەند ڕووداوی گرنگدا. کاربەدەستانی ئینگلیز خۆیان ڕاستەوخۆ کاروباری ناوچەکەیان بەڕێوە ئەبرد، بەڵام تا ئەهات بارودۆخی ناوچەکە زیاتر ئەشێوا و بەرەنگاری چەکدارەکانی کورد زیادیە کرد. شەڕ و پێکادان لەگەڵ هێزەکانی ئینگلیز لەملا ئەولا ئەقەوما و ئەفسەرانی ئینگلیز ئەکەوتنە بۆسەی پارتیزانەکانی کوردەوە، ئەکوژان و هێزەکانیان ئەشکان. تورک کە داوای ویلایەتی مووسڵی ئەکردەوە مەفرەزەیەکی نارد بۆ ڕەواندز و خەریکی هاندانی سەرانی کورد بوو دژی داگیرکەرانی ئینگلیز. کێشەی گەورەیان بۆ دروست کردبوون. دەسەڵاتی ئینگلیز بۆ ئەوەی ناوچەکە ئارام کاتەوە و بەر لە تەشەنەکردنی نفوزی تورک و کشانی هێزەکانی بگرێ ئەیویست کورد هێمن بکاتەوە. لەو ماوەیەدا مستەفا پاشا یامۆڵچی کە جەنەڕاڵێکی خانەنشینی سوپای عوسمانی و یەکێ لە کوردپەروەرە چالاکەکانی ئەستەمۆڵ بوو تازە گەڕابەوە کوردستان. پێشکەوتن لە ژمارە 76 ئۆکتۆبەری 1921دا لە ژێرناوی هاتنەوە دانووسیوێتی جەنابی حاجی مستەفا پاشا 1-2 مانگ لەمەو پێش لە ئەستەنبوڵەوە هاتبووە بەغداد. لە بەغدادی شەوە تەشریفی هاتۆتەوە ئێرە. شەوی سێشەممەی 4 مانگ گەیشتە سلێمانی. بە ناوی خۆوڵاتیەکانەوە بەخێرهاتنی دەکەم.
مستەفا پاشا هەندێ بیر و بۆچوونی تازە و هاوچەرخی بۆ پێشخستنی جوڵانەوەی کورد لەسەردا بوو. دەسەڵاتی سیاسی ئینگلیز لە سلێمانی ڕێگاندا هەم ڕێکخراوێک بە ناوی جەمعیەتی کوردستانەوەدا بمەزرێنێ و هەم ڕۆژنامەیەک لە باتی پێشکەوتن بە ناوی بانگی کوردستانەوە دەربکە. بەم بۆنەیەوە پێشکەوتن لە ژمارە 118 27 جولای 1922 دا لە ژێر سەردێڕی جەمعیەتی کوردستان بانگی کوردستان دانووسیوێتی لەم ڕۆژانەدا بۆ خزمەتی وڵات و بەرزکردنەوەی مەعاریف جەمعیەتێک بە ناوی جەمعیەتی کوردستانەوە لە سلێمانی تەشەکولی کردووە. بە ناوی بانگی کوردستانەوە ئیمتیازی غەزەتەیەکی وەرگیراوە کە ئەم جەمعیەتە ئیداری دەکات و جەنابی حاجی مستەفا پاشا مدیری مەسئولیەتی ئەو غەزەتەیە لە مەولا هەفتەی جارێک دەردەچێت. یەک دەرچوونی بانگی کوردستان 13 ژمارەی لێ دەرچووە. ژمارەیەکی لە 2 ئابی 1922 دا و ژمارە 13 لە 3 تشرینی دووەمی 1922 دا دەرچووە. هەر بە قەواری پێشکەوتن و بە هەمان شێوە بە 6 لاپەڕە بڵاوکراوەتەوە. لە ژێر ناوی ڕۆژنامەکەدا نووسراوە زەمانی گورز و ڕەم ڕابرد و ئێستا پاڵەوان عیلمە. سیلاحی دەستە سنعات باریقەی تیغی سەنان عیلمە. عیلمی، ئیجتیماعی، ئەدەبی، غەزەتەیەکی حڕ و سەربەستی میلیە. هەفتەی جارێک دەردەچێ. ساحێبی ئیمتیاز و مدیری مەسئول مستەفا پاشا و محەڕیری کوردی و فارسی عەلی کەمال و مامۆستانووری و محەڕیری تورکی ڕەفیق حیلمی بوو. لەژێر دواستوونی دوالاپەڕەی دانووسراوە لە چاپخانەی حکوومەت لە سلێمانی چاپکرا. لەو ماوە کورتەدا کە ئەم 13 ژمارەی بانگی کوردستانی تێدا دەرچووە 3 گۆڕانی سیاسی گەورە بەسەر سلێمانیدا هاتووە. یەکەم، ئیمتیازی غەزەتەکە لە کاربەدەستانی ئینگلیز وەرگیراوە چونکە لەو کاتەدا ئەوان سلێمانیان بەڕێوە برد. ژمارەکانی 1 تا 5 لە کاتێکدا دەرچوون کە هێشتا ئینگلیز لە ناو سلێمانیدا دەسەڵاتدار بوو. دووەم، سەردەمی کشانەوەی ئینگلیز لە سلێمانی و دروستبوونی بۆشایی دەسەڵات تا گەڕانەوەی شێخ مەحموود ژمارەکانی 6 تا 8 لە ماوەیەدا دەرچوون. سێەم، ژمارەکانی 9 تا 13 لە دوای گەڕانەوەی شێخ مەحموود حکومداری کوردستان دەرچوون. 2. ئامانجی مستەفا پاشا لەو دوانەدا کە بە بۆنەی دامەزرانی جەمعیەتی کوردستانەوە لە مزگەوتی سید حەسەن داوێتی ئامانجی جەمعیەتی کوردستان و بانگی کوردستانی بەم جۆرە ڕوون کردوێتەوە. ئەسەلام عەلەیکوم، ئەی قەومی قەدیمی پەهلەوی، گوێ بگرن لە بانگی کوردستان. ئەم بانگە بۆ خەبەرداری هەموو کوردانە، بۆ هۆشیاری شێرانە، بۆ بیستنی باوکو دایکانە. گوێ بگرن ئەم بانگە چی تێدایە، ئەم هاوارە بۆ چییە. هەموو هەفتەیە گوێ لێ بگرن بزانن ئاخری چییە. قسەی پرۆپوچی کۆڵانان درۆ هەڵبەستنی ڕێژگاوان بەسیە. تەماشای عالم کەن لە سنعەت و معریفەتدا لە ئێمە پاشکەوت و ترکیە هەیە. کاڵایەکمان نییە بۆ سەتری عەورەتمان کافی بێ. دەرزی و دەزویەکمان نییە کە دەستکردی وڵاتمان بێ. نیشانەی عەزەمەت و خانەدانیش کە ئێستا عیبارەت لە شەکر و چایە ئەوانیشی کوردستان نییە، لە جێگاکانی تردێن. پارچە کاغەزێک کە بۆ نوشتەی چەور و شیرینی بێ ئەویش لە فەڕەنگستانەوە دێت. لە سەدا 4 مانتیانیە کە کاغەزێ بۆ کەسوکاری و سڕێکی مەحرەمی بۆ عایلەی خۆی بنووسێ. مشکی و مێزەرمان لە ئێران و فەڕەنگستان، گورونی گوڵئۆقەییمان لە هەندستان، عەبای گەورە گەورەی نازدارمان لە عەرەبستان، کفنی مردومان لە ئەوروپاوە، مەلوەتکەی منداڵمان لە ئەمریقاوە دێت. وەلحاصل لە هەموو شتێک مەحرومین، لە حەوادیسی عالم بێخەبەرین. ئەمە هەموو سەبەبی بێعیلمیە. لە فنونی جیهان بێبەهرەین. لەگەڵ ئەمەشدا هەر یەکتری تەنقید و هەر کەس ئیش بکە لە پێش بینی نەتیجەی لەبەر جەهل و حەسوودی ئەو ئیشە بەخراپی تەویلەکەین. ئەی برادەرانی کوردان، وەرن گوێ لە بانگی کوردستان بگرن، بزانن چی لێ حاصل دەبێ، چی سەمەرەیەک دەدا. حوسنی نیەت و برادەری سەبەبی سەرفرازیە. نیفاق و غەیبەت باعیسی پەرێشانی و ڕسواهیە. گوێ بگرن لە بانگی کوردستان دەڵێ زەمانی گورز و ڕم ڕابرد. هەر کەس فکرێکی چاکی هەیە و بۆ ئەولادی وەتەن و میلەت بەخێری دەزانێ بە پیاوەتی ئاشکرای کە تا لە دائیرەی عیلم و ئەدەبدا بخوێنرێتەوە، قسەی پرۆپوچی شەوان ببڕێتەوە. ئەوا بانگی کوردستان دەست پێکرا، ئەوا پەند و ناسحی برادەری بە ئاشکاری نووسرا. عەلی کەمال باپیراغا کە یەکێ بووە لە نووسەرەکانی لە ژمارەیەکدا لە ژێر سەردێڕی بانگی کوردستاندا، ئەویش هەوڵی ڕوونکردنەوەی ئامانجەکانی داوە نووسیوێتی. لە نەتیجەی سعی و کۆششێکدا کە لە تەرەف جەنابی ڕئیسی جەمعیەتی کوردستانەوە واقع بووە، حکوومەتی سیاسی سلێمانی بۆ نەشری غەزەتەی بانگی کوردستان مساعدەی فەرموو. مەقسەد لەم غەزەتەیە چونکە ڕەهبەری و خزمەت بۆ قەومی کوردانە لەسەر هەموو کوردێک لازمە ئەم غەزەتەیە بخوێنێتەوە و بەدڵگوێی لێ بگرێ. معلومە کە هەچ قەومێک غەزەتەیەکی نەبێ نەکەس لە فکر و خەیاڵی ئەو قەومە و نە ئەو لە ئەنجامی کاروباری خۆی تێدەگا و ئەو وەختە لە ناو قەومانی دنیا بێنام و نیشان دەمێنێتەوە.
بیناعن عليهەی بۆ سەرفرازی میلەتی کوردستان لە پێش هەموو شتێکە لازمە ڕەغبەت بەم غەزەتەیە بدرێ، چونکە غەزەتەیەکی میلی و تەرجمانی ئەفکار و خادمی قەومی کوردانە. 1. سەرچاوەی دارایی. لای ڕاستی ڕۆژنامەکە نووسراوە ئیعلانات بە 2 دێر 5 ئانە دەسێنرێت. لە لای چەپیشی نووسراوە بۆ خاریج بەدەلی ئابوونەی 3 مانگی 2 6 مانگی 4 ساڵێکی هەژڕوپیە و نوسخەی بە 2 ئانە بووە. ئەم غەزەتەیە ئەهلی بووە، خاوەنەکەی و نووسەرەکانی پارەی چاپیان دابین کردووە. عەلی کەمال لە ژمارەیەک دانووسیوێتی مەصرفی چاپکردن و سایرەی ئەوەل نوسخەی ئەم غەزەتەیە لە تەرەف ئەعزایانی دائیمی جەمعیەتی کوردستانەوە تەئمین کراو. ئەم ئەوەل نوسخەی تەبەڕوکەن و مەجانەن تەوزیع و تەقدیمی برادەرانی وەتەن دەکرێ. فقط لەبەر ئەمە کە حکوومەت پێشینەن داوای مەصرفی چاپکردنی ئەم غەزەتەیە ئەکات، ڕجاو تەمەنا ئەکەین کە حامێدمەندانی وەتان هەر یەکی ئابوونەی 3 یا 6 مانگ پێشینەن بنێرن و بۆ قەیدکردنی ناویان مراجعەت بە محەڕیری غەزەتە شێخ نووری ئەفەندی بفەرمونون. ئومێد دەکەین هەموو کورد زبانەیەک بە ناوی مەحەبەتی وەتەن و زمانی خۆیەوە بە ئابوونە قەید بێ و بۆ کڕینی ئەم غەزەتە میلیە ڕەغبەتی کامیلە بنوێنێ. جگە لە ئابوونە سەرچاوەیەکی تری داراییان ئیعلان بووە، بە تایبەتی ئیعلانی دائیرەی ئیجرا و تاپۆ. ڕەنگە دواتر کە حکوومەتی کوردستان دامەزراوە و هەواڵ و ئیرادەکانی حکومدار لەمدا بڵاو کراونەتەوە، حکوومەت کورتی بودجەکەی چارە کرد بێ. 1. نووسەرەکانی. هەڵبژاردەی ڕۆشنبیرانی ئەو سەردەمەی سلێمانی بە وتار و شعر لە نووسینی بانگی کوردستاندا بەشدار بوون. لەوانە شێخ نووری شێخ ساڵح، ڕەفیق حیلمی، عەلی کەمال باپیر، زێوەر، بێخود، ئەحمەد حەمدی ساحب قڕان، ئەحمەدی فەوزی، عەبدولقادر حیشمەت، زەکی سایب، مستەفا سایب. 2. بابەتەکانی. 2. سیاسی. لە شیکردنەوەی ناوەڕۆکی بابەتە سیاسیەکانیدا چەند شتێ تێبینیەکرێ. 2.1 ڕێبازی سیاسی. بانگی کوردستان ڕێبازێکی سیاسی دیاریکراوی هەبووە. دژی ئەوە بووە کوردستان بنووسێنرێ بە عێراقەوە، هەروەها دژی ئەوە بووە بخرێتە ژێردەستی تورک. لەگەڵ پێگەێنانی دەوڵەتی کوردستانی سربەخۆ بووە بە پشتیوانی و یارمەتی ئینگلیز. لە ژمارە 2دا لەژێر ناونیشانی ئەڵێن هەیئەتی ناسیحە لە بەغدادەوە دێت نووسیوێتی لەم ڕۆژانەدا شایعەیەک هەیە دەڵێن هەیئەتی ناسیحە لە بەغدادەوە دێت بۆ کوردستان. 1. تێناگەین ئەم هەیئەتە بە ئەمری چێ دێت، بە تەنسیبی چ کەسانێک ڕێکخراوە. 2. نازانین ئەمانە کە دێن نەسیحەتی چیمان دەکەن. 3. ئەگەر مەقسەدیان ئەمە بێ نەسیحەتمان بکەن تابعی عێراق بین، وەختی خۆی لامباژنیە بێژراوە و فکری کوردایەتی هەتا بێت ڕەگدا دەکرێ و بانگی کوردستان لەگەڵ مەعاریف بۆ تەرەقی و تەنویری کوردان سعی و کۆشش دەکات. اینجا لەبەر ئەمە نازانین ئەم هەیەتی ناسیحەیە دێن چی دەڵێن. لە ژمارە 7دا لەژێر ناونیشانی مژدە بۆ لامباشەکان دانووسیوێتی لەم ڕۆژانەدا شایعەیەکی غەریبی تر هەیە کە لە ئەفوای خەواز دەورانە کات دەڵێن لە بەغدادەوە 16 زەوات تەشریف دێنن بۆ سلێمانی، گۆیا ئیمتیازی بەعزێ مەعادینیان وەرگرتووە یاخود وەری دەگرن و گۆیا ئەم کەسانە لە سلێمانیەدا چونکە ئۆتێل، ڕیستۆرانت و سائیرە نیە لە ماڵی لامباشەکان میهمان دەبن. ئێمە ئێستا بۆ مەراسیمی خۆش ئامادی هیچ نانووسین تا بزانین ڕاستەیان نا. فقط ئەحوالی کوردستان بەم نەوعاکەوا دەیبینین بە معەلەقی ماوە. مڵکی ئەم قەومە مەعادینی مەکشوفەی بە قیمەتی ئەم میلەتە کە دەیفرۆشێ بە چێها دەدرێ. ئەگەر مەعادین خەڵوز و نەوتە خودا لە دووکەڵی ئەمانە ڕوڕەشی بە هیچ لایەک نەدا. ئەگەر زی و ئاتونە وەتەکوا بیها ئەوانەی کە حەزی پێدەکەن لە حوکمی ئەم ئایەتە کەریمەیە مەحفوظ بن. ئەمە دوعای بانگە بۆ ئەو میهمانانە تا سەری ئەم مانگە. بەکارهێنانی ڕستەکانی لامباشە و لامباژنیە لەم دوو بابەتەدا ئیشارەتە بۆ ئەو ئیستیفتایی کاربەدەستانی ئینگلیز لە ناو دانیشتوانی سلێمانیدا کردی بۆ وەرگرتنی ڕێی خەڵک کە ئاخۆ ئەیانەوێ ناوچەکەیان بخرێتە سەر عێراقیان نا. ئەوانەی ئەیانویست بخرێتە سەر عێراق لامباشە و ئەوانەی نەیانەویست بخرێتە سەر عێراق لامباژنیە کە بەچاپ لەسەر کاغەز نووسابوو ئەخستە ناو سنووقی دەنگدانەوە. لەو ئیستیفتایەدا ژمارەیەکی زۆر کەم نەبێ کە بە قازانجی عێراق دەنجاندا ئەوانی کە هەمویان لایەن باش نەبوو ناوچەکەیان بخرێتە سەر عێراق. 2.1.2 سەرلێشێوانی سیاسی. لەو سەردەمەدا بیر و بۆچوون و هەڵوێستی سیاسی ڕۆشنبیر و سەرانی کورد بەرامبەر تورک و ئینگلیز جیاواز بووە. هەندێکیان پیان وا بووە کە ئینگلیز گەورەترین و پێشکەوتوترین هێزی دنیایە، ئەبێ دۆستایەتی لەگەڵ ئەو بکرێ و هەوڵ بدرێ بە یارمەتی ئەو کورد دەوڵەتی خۆی دابمەزرێنێ. هەندێکی تر لایەن وا بووە کە ئینگلیز کافرە و دوژمنی کووردە، ئەبێ پشت بە تورک ببەسرێ و پەیوەندی دینی کورد بە تورکەوە بەستێتەوە. بۆ گاڵتە پێکردن بە لایەنگری تورکیان وتووە جلخوار.
هەندێکی تریش پیان وا بۆ ئابووری کوردستان بەسراوە بە بەغدادەوە لەبەر ئەوە باشتر وایە بخرێتە سەر عێراق. جەمعیەتی کوردستان و بانکی کوردستان نەیانتوانیوە ڕایەکی گشتی یەکگرتو و سەبارەت بە مافینەتەوەی کورد و هەڵبژاردنی ڕێگەی بەدەستهێنانی و دیاریکردنی دۆست و دوژمنەکانی لەناو کووردا یا هیچ نەبێ لە ناوچەی سلێمانیدا دروست بکەن. جۆرێ لەسەر لێشێوان زاڵ بووە بەسەر بیرڕای خەڵکیدا. ئەم سەر لێشێوانە لەم گفتوگۆیەدا ئەخوێنینەوە کە لە ژمارە 5دا لەژێر سەردێڕی مجادلەی ئەفکاری متەنەویعە حەسیاتی متەلەوینەدا نووسیوێتی. کورە نازانم بڵێم چی، ئەڵێن 4 عەزا بۆ مەجلیسی لیوا تەعینەکەن. ئەم عەزایانە وەکو خەڵک ئەڵێن ئەماندەن بە عەرەبەکان، خۆ بەخوا ئەگەر ئەمە ڕاست بێ شتێکی خراپە. گوایە بۆچی خراپە؟ لەمە خراپتر چیتر هەیە؟ عەرەب خۆی محتاجی مەعاونەت و ئیرشادی یەکێکی ترە. ئێمە بدرێن بە ئەو چۆن دەبێ، ئیستیعارە لە مستعیر چۆن دروستە، سوال لە سوالکەر چۆن قابیلە. بەخوا من بزانم بماندەن بە عەرەب شتێکی زۆر باشە، چونکە خۆت ئەیزانی ئێمە مەعامەلاتی تیجاریەمان لەگەڵ ئەوانە، هەرچی توتنمان هەیە ئەچێ بۆ ئەوێ، شەکر و چاوک و تاڵیش لەوانەکڕین. لە بەشێکی تری ئەم گفتوگۆیەدا نووسیوێتی کۆرە نازانم، بەناخێرم ئەم ساڵ نەمزانی دەستمدایە ئەو خان و دوکانانە کە تەواویان کەم و نەجاتم بێ، کەچی لەبەر بەلەدیا نەخشتی سوور نەگەج نەقسڵ دەست ناکەوێ. ماڵە دوێران بێ، یەکێ داوای عەرەب، یەکێ بەم بستە ئەرزەوە داوای حقوقی میلی خۆیەکە، یەکێ پروپاغەندە بۆ تورگەکە، کەچی تۆ هەر لەسەر فاکوفیکی خۆتی. کە هات بێسەلام فێسەکەی لەسەری داگرت، دانیشت و وتی ئەوە باسی چی ئەکەن؟ باسی خۆمانەکەین. لە پاش مکالەمەیەکی زۆر وتی باوکی باوکم، ئێوە هیچ نازانن، هەر لە خۆتانەوە قسە ئەکەن، ئێمە ئیسلامین، تورک دەوڵەتێکی ئیسلامە، هەرچی ئەوەی خۆش نەوێ کافرە، لەسەر ئێمەوا لازمە دایمەن هەر تورکمان بوێ، چونکە وەلی نیعمەتی قەدیممانن. ماشەڵڵا، ئای عەرەبی ئیسلام نین، هەر تورک ئیسلامن، خوا کە فەرموویەتی ئینەمە المؤمنین ئەخوا، هەر مەقسوودی تورکە، نەوەڵام مەقسەدی عەرەبیشە. لەوێوە ڕابرد کە گوێ لەم قسانە بوو ڕاوەستا. دەوامی لەسەر قسەکانی کرد و ئەیوت تورک میلەتێکی جەسوور و ئازایە، بزانە لەم ڕۆژانەدا چۆن سمکۆی مەحو کردەوە. ئەم سەر لێشێوانە بەردەوام بووە تا گەڕانەوەی شێخ مەحموود. شێخ مەحموود پێش گەڕانەوەی لە بەغداد لەگەڵ مەندووبی سامی بریتانی و لەگەڵ مەلیک فەیسەڵ دانیشتووە و گفتوگۆی کردووە. هەرچەندە تا ئێستا ئاگاداریکی ئەوتۆ لەسەر ئەم گفتوگۆیانە لە بەردەست دانیا، بەڵام بێگومان ئینگلیز بۆیە ڕێگەی بە شێخ مەحموود داوا بگەڕێتەوە کوردستان بۆ ئەوەی ئاسایش بگەڕێتەوە بۆ وڵات، ئەو هێزەی تورک کە لە ڕەواندز جێگیر بوو دەربکە. مێجەر نۆیل لەگەڵ شێخ مەحموود هاتۆتە سلێمانی. شێخ مەحموود بەسەر ئەو سەر لێشێوانەدا گەڕایەوە، هەردوو ئۆردوگای سەر بە ئینگلیز و سەر بە تورک دەوری شێخ مەحموودیاندا، هەر لایەک ئەویست بەلای خۆیدا ڕایکێشێ. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. 2.1.3 ئینگلیز و نەوتی کوردستان. پێ ئەچێت تێگەیشتنی سیاسی سەران و ڕۆشنبیرانی کورد لەو سەردەمەدا سادە و ساکار بوو بێ. ئاگاداریکی زۆر و قوڵیان دەربارەی کاروباری ناوچەیی و جیهانی نەبووە و ئاگایان لێ نەبووە بەریتانیا لە پشتی پەردەوە چی پیلان و تەکبیرێکی جێراوە بۆ دیاریکردنی چارەنووسی سیاسی کوردستان، بە تایبەتی کوردستانی عێراقی ئێستا کە هێشتا بەلێڵی مابووە. مستەفا پاشا کە جەنەڕاڵێکی سوپای تورک و پیاوێکی دنیادیدە و ڕۆشنبیرێکی شارەزا و ماوەیەکی درێژ لە ئەستەمبوڵ ژیابوو، خۆی ئامادە کردبوو بۆ ئەوەی لە ژیانی سیاسی کووردا دەورێکی کاریگەر بجێڕێ. لە ژمارەدەدا لەژێر سەردێڕی ئینگلیز سلێمانی بۆچی دەوێ بەم جۆرە سیاسەتی بەریتانی بەرامبەر بە کورد شی ئەکاتەوە. ئەم دەوڵەتە بە سەبەبی مڵکی ئەسڵی ئەوروپای خۆی کە وەکو جەزایری بەریتانیا بێقەراڵێت بوو، یعنی حکومدارێکی زۆر نامدار بوو، فقط بە سەبەبی مستەملەکاتیەوە بەخصوص لە سای ئیستیلای هندستانەوە کە لە هەموو خصوصەوە لە جیهاندا بە ئاوەڵین قیتع حساب دەکرێت، ئیمبراتۆری یعنی شاهنشاهی بۆ حاصل بووە. ئێستا ئەم ئیمبراتۆریە بۆ محافەزەی ئەحواڵ و عەزەمەتی خۆی هەر سیاسەتێکە لازم بێ، هەر تەشەبوسێکە مناسب بێ مەجبورە بیکە، چونکە تەمینی محافەزەی هندستان بۆ ئەمە کە نەکەوێتە ژێر ئیحتیمالی تەهلوکە، ئینگلیز بەگشت هەموو شتێکا دەچێ، هەموو فیداکاریە دەکا، حتا پێی ممکن بێ هەرچەند دەربەندی کۆهی قاف کە یعنی قەفقاسیا و دەربەندانی شیمال و شەرقی ئەفغانستان وەکو هیرات و سائیرە بێ، هەمووی بە عەسکەری ئینگلیز ئیشغال دەکا. ئەم جێگەیانە بۆ احتیاجی پارە و بۆ ئینتیفاعی سایرە نابێ. ئەم احتیمالات و تەسەوراتە هەر بۆ محافەزەی عروسی هندستان، یعنی بۆ بەقای ئیمبراتۆری ئینگلیزانە.
سلێمانیش کە لە کوردستانی جنوبیدا نقطەیەکی مهمی سەوقەلجەیشیە لە نەزەری ئەوروپای و ئاسیاییدا ئەهمیەتی ئینکار ناکرێت. دو درێژە پێدانێکی بێهودە سەبارەت بە ڕوونکردنەوەی گرنگی عێراق لە پاراستنی سەلامەتی ڕێگەی نێوان بریتانیا و هەندستاندا لە بەشێکی تری وتارەکەیدا ئەڵێ ئێستاکە معلوم بوو دەزانین تادید و محافەزەی عێراق بە کوردستانی جنوبیەوە چونکە کوردستان لە شاخی ئاگری هەتا خانەقین یعنی نزیک بە جیبالی لوڕستان هەموو ئەم شاخ و داخە کە هەموو بە قەومی کوردەوە مەسکوونە لە ماوەسیمی ئەربعەدا هەر منتیقەی سلێمانیە کە بۆ عبوری سنوفی سەلاسە مساعید بێ. ئیستیلا یاخود بە هەر نوعێکی تر بێ لە ژێر تەئسیری نفوزی ئینگلیزدا بوونی بۆ ئەو قەومە لازم بینرا و ئەغڵەبی احتیمال بۆ ئەمە هاتبوونە سلێمانی. گەرچی کوردستانی جنوبی ئەوی لە دنیادا ئێستا بە قیمەتە وەکو مەعادینی نەفت، خەڵوز و سائیرە زۆری هەیە، فقط ئەلبەتە وەکو هەندستان، ئوسترالیا، ترانسفال، عێراق و سائیرە بۆ ئینگلیز فەواید و منفعەتی مادی و معنەوی نابێ. فقط لەبەر مطالعاتی پێشوو بۆ تەزبیت و تەحکیمی نفوزیان لە عێراقدا سلێمانی زۆر مهمە. ئەگەرچی لە کۆتایی وتارەکەی دانووسیوێتی ماوێتی بەڵام باسەکەی لەو کاتەدا تەواو نەکردووە. لە ژمارە 14دا کە دوای جیابوونەوەی لە شێخ مەحموود دەری کردووە ڕوونتر بۆ چوونەکانی دەر ئەبڕێ و ئەنووسێ مەمالیک و مستەملەکەی بەریتانیا ئەوەندە زۆرە ئەوەندە بەویسعەتە ئینگلیز احتیاجی ئەمەی نییە کە مەسەلەن بۆ تەرفیهی ئەحوال و بۆ تەفاخوری خۆیان احتیاجی بەناردنی مەئمورین بێ بۆ کوردستان یاخود چاوی لە تەقوتۆقی گوێزی هەورامان و یا حەسرەت کێشی دووکەڵی تووتنی خەڵقی بەبان بێت. فقط ئەم حکوومەتە حەز بە دراوسەیەک بە ئاشنایەک دەکا کە بە قسەی بەدخواهانی خۆی فریفتە نەبن. ئەو قسانە نیشانەی ئەو پەڕی بێئاگاین لە ڕووداوەکانی ئەو ڕۆژگارە. لە ساڵانی جەنگدا بریتانیا و فەڕەنسا و رووسیا بەنهێنی ڕێکەوتبوون میراثیەکانی دەوڵەتی عوسمانی لە ناو خۆیاندا دابەش بکەن. سایکز نوێنەری ئینگلیز، پیکۆ نوێنەری فەڕەنسا، سازانۆڤ نوێنەری رووسیا دوای زنجیرەیەک گفتوگۆی نێنی گەیشتنە ڕێکەوتنێک کە لە مێژوودا بە ڕێکەوتنی سایکس پیکۆ ناسراوە بۆ دابەشکردنی میراثیەکانی دەوڵەتی عوسمانی. لەو دابەشکردنەدا بەشی زۆری کوردستانی تورکیای ئێستا بەر رووسیا و کوردستانی عێراقی ئێستا بەر فەڕەنسا و شام و فەڵەستین بەر ئینگلیز کەوتبوو. ساڵی 1970 کە شۆڕشی ئۆکتۆبەر لە رووسیا سەرکەوت هەموو ئەو سەودا و پەیمان و ڕێکەوتنانەی رووسیای قەیسەری بەنهێنی لەگەڵ دەوڵەتانی تر دژی میلەتان کردبوونی لینین ئاشکرایکردن و دەستی لە هەموو دەستکەوتەکانی رووسیا هەڵگرت. لەناو ئەو ڕێکەوتنانەدا ڕێکەوتنی سایکس پیکۆ بوو کە لینین ئاشکرای کرد و دەستی لە بەشەکەی رووسیا هەڵگرت و گەلانی دنیای ئاگادار کرد کە دەوڵەتانی ئیمپریالیستی چۆن بەنهێنی پیلانیان لێجێڕن. دوای بڕانەوەی جەنگ کە دەوڵەتە براوەکان کۆبوونەوە بۆ دابەشکردنی دەستکەوتەکان لەبەر ئەوەی ئینگلیز گرنگی نەوتی کوردستانی خواروی ئەزانی لە کۆبوونەوەیەکی هاوبەشی سەروەزیرانی فەڕەنسی کلیمانسۆ و سەروەزیرانی بریتانی لوی جۆرجدا لوی جۆرج توانی کلیمانسۆ هەڵخەڵەتێنێ شام و ویلایەتی مووسڵیان بە یەک گۆڕیەوە. شام درا بە فەڕەنسا، ویلایەتی مووسڵیش کە بەشی زۆری کوردستانی عێراقی ئێستای بە کەرکووکەوە گرتەوە درا بە ئینگلیز. لەو کاتەدا کە مستەفا پاشا ئەو تارانەی نووسیوە ئەم باسانە هیچیان نهێنی نەبوون بەڵکو هەمویان ئاشکرا بوون. ڕۆژنامەکانی ئەو سەردەمە بە ئاشکرا هەرای زۆریان لەسەر ناوەتەوە. تەنانەت جەمال پاشا کە عەرەب بە ئەلسەفاح ناوی ئەبەن بۆ ئەوەی شەریف حسێن لە شۆڕش دژی تورک و لە هاوکاری لەگەڵ ئینگلیز پەشیمام کاتەوە وێنەیەکی ئەم ڕێکەوتن نامەیی بۆ ناردووە. 2-1-4 ئینگلیز و چارەنووسی کوردستان. لە ئەنجامی شۆڕشی 20 ثەورە العشریندا ئینگلیز هەندێک گۆڕینی لە سیاسەتی خۆیدا کرد. لە جێی کۆڵۆنێل ویلسن حاکمی عامی عێراق سێرپێرسی کۆکسی نارد. کۆکس عەبدوڕەحمان نەقیبی ڕاسپار کە وەزارەتێکی خۆماڵی لە کەسایەتیە ناسراوەکانی عێراق پێک بێنێ. نەقیب وەزارەتەکەی دامەزراند. سنووری ئەم وەزارەتە هەموو عێراقی ئەگرتەوە بەڵام لەبەر ئەوەی هەلومەرجی سلێمانی نەئاسایی بوو وەلەو ئیستیفتایەدا کە کرا دانیشتوانی سلێمانی بەلام باشنیە وەڵامیاندا بووە بەڕێوەبردنی کاروباری سلێمانی لەژێر سەرپەرشتی ڕاستەوخۆی حاکمی عامی عێراق و دواتر مەندووبی سامی دامایەوە بە تایبەتی چونکە لەو کاتەدا پەیمانی سیڤەر هێشتا نەمردبوو. لە کۆنفرەنسی قاهیرەدا کە کاربەدەستانی ئینگلیز بۆ بڕیاردانی چارەنووسی ناوچەدا گیرکراوەکان لە شوباتی 1921دا بەستیان و چەرچڵ وەزیری کاروباری کۆڵۆنیەکان خۆی سەرپەرشتی کرد و نوێنەری عێراق ئامادەی بوو بڕیاردرا ئەمیر فەیسەڵ بکرێ بە مەلیشیە و عێراقی کە لەو کاتەدا عەبدوڕەحمان ئەننەقیب سەروەزیرانی بوو. ئینگلیز لە ویلایەتەکانی بەغداد و بەسڕە و مووسڵ پێشی هێنابوو. هەر لەو کۆنفرەنسەدا بڕیاردرا عێراق بۆ پاراستنی خۆی جێژدا بمەزرێنێ. ئەگەرچی چارەنووسی کوردی ژێکێ بوو لەو مەسەلانی باسکرا بەڵام بیرروڕای چەرچڵ لەگەڵ کۆکس و کاربەدەستە ئینگلیزەکانی تر کە لە عێراقەوە چوو بوون بۆ بەشداری لە گفتوگۆکانی کۆنفرەنسدا یەک نەبوو. لەبەر ئەوە چارەنووسی کورد بە لێڵی مایەوە.
تورک لەسەر ویلایەتی مووسڵ لەگەڵ ئینگلیز ناکۆک بوو لەبەر ئەوەی مووسڵ بە شەڕ و لە سەردەمی جەنگدا نەگیرا بوو بەڵکو ئینگلیز دوای ڕاگرتنی جەنگدا گیری کردبوو تورک داوای ئەکرد بدرێتەوە بە تورکیا ئینگلیزیش ئەویست لە دەستی خۆیدا بمێنێتەوە و ببێ بە بەشێ لە دەوڵەتی تازە دامەزراوی عێراق کاتێ شەڕ لە نێوان شێخ مەحموود و ئینگلیزدا هەڵگیرسا و شێخ دوور خرایە بۆ هیندستان بەشێ لە چەکدارەکانی عەشیرەتەکانی کورد خۆیان بەدەستەوە نەدا درێژەیاندا بە شەڕی پارتیزانی دژی ئینگلیز تورک ویستی کەڵک لەم ناکۆچیە وەربگرێ لەسەر داوای هەندێ لە سەرانی عەشایری کورد مەفرەزەیەکیان نارد بۆ ڕەواندز هاتنی ئەم مەفرەزەیە ورەی دوژمنەکانی ئینگلیزی بەرز کردەوە و چالاکیان زیادی کرد لە چەند جێگایەک ئەفسەرانی ئینگلیز کوژران لە چەند جێگایەک لە شەڕداشکان ئارامی و ئاسایش لە ناوچەکەدا نەما بۆ ئارامکردنەوەی ناوچەکە و دەرکردنی مەفرەزەکەی تورک ئینگلیز بیری لە هێنانەوەی شێخ مەحموود کردەوە ئەم کاریان بە چەند قۆناغێ ئەنجامدا لە بانجی کوردستاندا ئەمە بەباشی ئەبینرێ لە پێشدا شێخ مەحموودیان لە هیندستانەوە هێنایە کوێیت چەند مانجێ لەوێ گلیاندایەوە ڕێگەیان بە شێخ قادری برای شێخ مەحمووددا کە لە بەغداد دەست بەسەر بوو بگەڕێتەوە بۆ کوردستان لە سەرەتادا بۆ گوندی داریکەلی ئینجا بۆ سلێمانی شێخ مەحموودیشیان لە کوێیتەوە هێنایە بەغداد بانجی کوردستان لە ژمارە سێدا بە تورکی هەواڵی گەیشتنی شێخ قادری لە بەغدادەوە بۆ گوندی داریکەلی نزیک شاری سلێمانی بڵاو کردوتەوە لە ژمارە 5دا بە کوردی هەواڵی هاتنی شێخ قادری بۆ شاری سلێمانی نووسیوە لە ژمارە 7دا نووسیوێتی سوورەتی تەلەغرافنامەی کە جەنابی شێخ عەبدولکەریم ئەفەندی بۆ خدمەت جەنابی جەلالەت المەئاب شێخ عەبدولقادر ئەفەندی ناردووە بۆ جەنابی شێخ عەبدولکەریم یومی چوارشەمبە لە کفری 13 ئەیلولی 338 ئەمڕۆ شێخ مەحموود و شێخ غەریب دەگەنە بەغداد بە ئەوەلین فرسەت بۆ کفری حرەکەت دەکەن بەڵام لە پێش بزوتن بۆ بەعزێ ئیش لازمە مەندوب سامی مشاوەری لەگەڵ بکات هەتا خەبەری ترتان بۆ ئەنێرم ئینتیزاریتان لە کفری پێویستە هەج وەختێک شێخ مەحموود بۆ کفری حرەکەت دەکات خەبەرتان بۆ ئەنێرم حاکمی سیاسی مێجەر گۆڵسمێز لە ژمارە 5دا هەواڵێکی لە ژێر سەردێڕی تەبشیرات 9 محەڕەمی 1340دا بەم جۆرە بڵاو کردوتەوە بۆ مقرراتی کوردستان مودەتێکە جەنابی حاکمی سیاسی سلێمانی لەگەڵ مەندوبی سامی و ئەم زاتەش لەگەڵ لۆندەرە مەشغوڵی مخابەرن جەنابی مەندوبی سامی ئێستا جەنابی گۆڵسمیسی مەئزون و مفاوەز فەرمووە کە بە عمومی ئەهلی سلێمانی خەبەر بدات ئان قەریب مەیدانیان دەدرێت بۆ حەلکردنی مەسئەلەی تەشکیلکردنی حکوومەتێک بۆ کوردستان یعنی بەسەربەستی فکری خۆیان دەرەمیان بکەن و بۆ حصولی ئەمنیەتە خێرا جەنابی مەندوبی سامی لەگەڵ حکوومەتی ئینگلتەرا خەریکی مخابەرەیە تاکو تەرتیبێکی باشدا بنرێت و لەم ڕۆژانەدا بە ئەهالی تەبلیغ و تەقدیم دەکرێت جەنابی شێخ مەحموود ئەفەندی لەگەڵ شێخ محەممەد غەریب ئەفەندی دەکوێتەوە بۆ بەغداد نەقلیان لە تەرەف حکوومەتی مفەخەمەی بەریتانیا و مساعدە کراوە بانجی کوردستان لە ژمارە 6دا لە ژێر سەردێڕی ئیعلانی ڕەسمیدا شێخ قادر ئەم هەواڵەی بڵاو کردوتەوە معلومتان بێ کوردستان ڕۆژی لێبووە حکوومەتی بەریتانیا لە مەمالیکی خۆی ئیعلانی کردووە بە قەراری ئەوروپا ئیدارەی مستەقیلەی کوردستان تەودیع بە جەنابی شێخ مەحموودیان کردووە و بە نیابەت جەنابی شێخ قادر ئەفەندی تەعین کردووە و بۆ تەحکیمی حدود کە کفری و کەرکووک و هەولێر تەزبیت کراوە بۆ ئەمە هەموو کوردێ لازمە شادی و ئیعلانی ئازادی بکە عەبدولقادر لە ژمارە 13دا لە بەیانێکدا کە ڕیاسەتی ئەمنیەتی عمومیە نووسیوێتی هەتاکو جەنابی مەندوبی سامی دەوڵەتی فەخیمەی بەریتانیا کە لە بەغدادا هەروەکو وعدی فەرمووە موافقی خەریتە عمومی لیوا و قەزایانی کوردستان ئیلحاقە فەرمێت ئەوسا بە ئیرادەی حەزرەتی حکومدار دامە شەوکەتوه لە کەرکووک و ئەربیل و زاخۆ و عەقرە و عەمادیە و دوهۆک و سەلاحیە و خانەقین و سائیری بیلادی کوردستان ڕیجالی محتەرەمە دەعوەت و تەشکیلاتێکی دایمی ئیجرا ئەکرێ ئەم هەواڵانە کە بۆ کورد خۆش و شادی هێنەر بوون هەندێکیان گەشبینیەکی بێبناغیان تێدایە بۆ نمونە ئەوەی لە بەیانەکەی ڕیاسەتی ئەمنیەتی عمومیەدا باز کراوە هەرگیز و لە هیچ بەڵگێکی بریتانیدا باز نەکراوە تەنانەت ئەو هەواڵانی بانجی کوردستان بە زمانی کاربەدەستانی ئینگلیزەوە بڵاوی کردوونەتەوە هەمیان خۆیان دایانڕشتۆتەوە هیچ کامێکیان تەرجمەی وردی دەقە ئینگلیزیەکەی نییە. 2 پەروەردە و فێرکردن یەکێ لە داواکانی هەموو ڕۆشنبیرانی ئەو سەردەما کردنەوەی خوێندنگە و بڵاوکردنەوەی خوێندەواری بووە لە ژمارە 2دا زەکی سایب مستەفا سایب لەسەر مەسئەلەی مەکتەبکردنەوەی نووسیوە پێ ئەچێ لەو کاتەدا تەنیا پۆلی یەکەمی ناوەندی هەبوو بێ لەبەر ئەوە کە سوکاری خوێندکارەکان بڕیاریان داوە بۆ درێژە پێدانی خوێندن مناڵەکانیان بنێرن بۆ بەغداد زەکی باسی تەجروبەی خۆی و هاوڕێکانی ئەکا لە کەرکووک و بەتوندی ئەچێ بەگشت ئەو بیرەدا و داواکە حکوومەت بە یارمەتی خەڵک لە سلێمانی پۆلی نوێی ناوەندی بکاتەوە بۆ ئەوەی خەڵک ناچار نەبن مناڵەکانیان بنێرن بۆ شوێنانی دوور لە سلێمانی
لە ژمارە 5دا عەلی کەمال تەربیەی ئەولاد دوای ئەوەی باسی دواکەوتووی پرۆگرامی خوێندنی مزگەوتەکانەکە گلەی لەو باوکانە ئەکا کە یارمەتی مناڵەکانیان نادەن خوێندن تەواو بکەن و بۆ خوێندنی بەرزتر بچنە وڵاتان. لە کۆتایی وتارەکەی دانووسیوێتی لەم مەعروزاتە سوئی تەفاهم حاصل نەبێ، بەندە هیچ وەختێ ناڵێم خوا نەخواستە تەحسیلی مزگەوت خراپە، فەقەت لام وایە لە مزگەوتانیشدا بۆ ئەمەی کە تەلەبەکانمان تەحسیلێکی باش و مختصیر ببینن ئوسوڵی جەدیدەش تەعقیب بکرێ و وەکو لە میسردا لە جامیعەی ئەزهەریدا تەحسیل دەکرێ. تەحسیلی ئوسوڵی عەرەبیە و دینیەش دیسان وا تەدریس بکرێ و یاخود ساڵی 2-3 فەقێی زیرەک و گەنج بۆ ئیکمالی تەحسیل بۆ میسر بۆ جامیعەی ئەزهەری بنێرێ تا لە کوردستاندا عولەمای بافکر و متەفەنین زۆر بێ. هەوڵی دڵسۆزانی خوێندن و پەروەردە سەری نەگرتووە تا شێخ محمود گەڕاوەتەوە سلێمانی و کابینەی حکوومەتەکەی دروست کردووە. مستەفا پاشا لەو کابینەیەدا بووە بە ڕئیسی مەعارف وەزیری پەروەردە. ئەوسا 4 خوێندنگە دامەزرێنراوە. لە ژمارە 13دا لەژێر سەرناوی حەزرەتی حکومداری مەعارف پەروەر دانووسیوێتی حەزرەتی حکومدار وەک بۆ دەوایری تر ئیرادەی فەرموو بوو بۆ مەعارفیش تەشکیلاتێکی چاک و مستعجلی ئیرادە کردبوو. لەسەر ئەمە لە تەرەف ڕیاسەتی مەعارفی کوردستانەوە لە نەفسی سلێمانیدا لەژێر ئیدارەی مدیر ڕەفیق حیلمی ئەفەندی کە حەقیقەتەن لە ئەسکیای شوبانی وەتەنە مەکتەبێکی عەدادی 7 سنفی 3 سنفی ڕۆژدیە بە ناوی مبارەکی حەزرەتی حکومدار یعنی ئەعدادی مەحمودی و مەکتەبی ڕۆژدیەکی گوێ بە ناوی جەنابی سوپاه سالار شێخ عەبدولقادر ئەفەندیەوە یعنی ڕۆژدیەی قادریە و 2 مەکتەبی ئیبتیدایی بە ناوی مەخدومانی حەزرەتی حکومدارەوە ڕەئوفیە و لەتیفیە تەشکیل و بۆ نەوعایش بۆ نامنرانیان مساعدە فەرمورە. 2-3 ئەدەبی بابەتە ئەدەبیەکانی بە زۆری شعرن، زێوەر 3 شعری تێدا بڵاو کردوتەوە. لە ژمارەیەکدا مبارەکبادی کە پیرۆزباییە لە دەرچوونی بانگی کوردستان و لە ژمارە 9دا شعرە نیشتیمانیەکەی ئەی وەتەن چەند خۆشەویستی ڕۆحی شیرینی منی کە کراوە بە سرودی خوێندنگاکان و لە ژمارە 11دا حکایەتی مەنزومە کە باسی گەندەڵی بەڕێوەبەرایەتی سەردەمی عوسمانی و خراپی کاربەدەستەکانیانەکە. ڕەفیق حیلمی 2 شعری تێدا بڵاو کردوتەوە. لە ژمارەیەکدا بە فارسی پیرۆزبایی دەرچوونی بانگی کوردستانەکە. لە ژمارە 2دا شعرێکی نیشتیمانی بە کوردی بە ناونیشانی بۆ کوردان نووسیوە. ئەحمەد موختارجاف 2 شعری تێدا بڵاو کردوتەوە. لە ژمارە 3دا بە کوردی و لە ژمارە 4دا بە فارسی. هەردوو شعری بە بۆنەی دەرچوونی بانگی کوردستانەوە نووسیوە. بێخود لە دوای ئاڵۆزانی هەلومەرجی سلێمانی چۆتە کەرکووک دانیشتووە، بەڵام کە هەواڵی گەڕانەوەی شێخ محمود بڵاو ئەبێتەوە ئەگەڕێتەوە سلێمانی. ئەمیش 2 شعری تێدا بڵاو کردوتەوە. لە ژمارە 6دا شعرێکی بۆ شێخ محمود داناوە کە لەو کاتەدا لە کوێی دەست بەسەر بووە. لە سەرەتاکەیدا ئەڵێ عومرێکە 30 ڕۆژ و پەرێشانی کوێیتم، ئاشوفتە وەکو تۆڕەی خوبانی کوێیتم. لە جێشی تردا ئەڵێ خەڵقینە لەبەر گەوهەری تاجی سەری کووردە، قوربانی محیتی عەرەبستانی کوێیتم. لە ژمارە 8دا شعرێکی تری بە فارسی لە ستایشی پێغەمبەر دانووسیوە. مامۆستا نووری لە ژمارە 3دا شعرێکی بە فارسی بۆ بانگی کوردستان، فایق زێوەر لە ژمارە 7دا لەسەر مەعارف، عەلی کەمال لە ژمارە 8دا شعرێکی لە ستایشی شێخ قادری حەفیددا، عەبدولقادر حیشمەند لە ژمارە 2دا شعرێکی بۆ پیرۆزبایی بانگی کوردستان، ئەمیر لە ژمارە 13دا شعرێکی تورکی بڵاو کردوتەوە. جگە لەمانە چەند شعرێکی تێدایە ناوی شاعیرەکەی نەنووسراوە. لە ژمارە 8دا ئەحمەد فەوزی خۆش ئامەدی حەزرەت شێخ محمود دامە جەلالەهو شعرێکی نووسیوە. لە سەرەتاکەیدا ئەڵێ شکران لله مژدە بێوە نووری ئیمان هاتەوە، ئەرشەدی ئەولادی حەیدەر شێری یەزدان هاتەوە. لە کۆتاییدا ئەڵێ جەژنی کوردستانە قوربان موقعی قوربانیە، چۆن بە قوربانی نەبموە فەخری کوردان هاتەوە. ناوەڕۆکی ئەم شعرانە بەگشتی نیشتیمانی و پەروەردەیی و هاندەرانن. بابەتی زۆریان پیرۆزباییکردنە لە دەرچوونی غەزەتەکە و دەربڕینی خۆشیە بە بۆنەی گەڕانەوەی شێخ مەحموودەوە. بە کێشی کۆنی کلاسیکی عروض هۆنراونەتەوە. ناوەڕۆکەکانیان دووبارن، پڕن لە وشەی ناقۆڵای بێگانە، زۆریان نرخێکی ئەدەبی ئەوتویان نییە، بەڵام لە ڕووی سیاسیەوە بە بەشێ لە بانگەوازی هۆشیاری نەتەوەییدا ئەنرێن. جگە لەم شاعیرانە مستەفا پاشا خۆشی جاروبار شعرەکانی خۆی تێدا بڵاو کردوتەوە. شعرەکانی یامۆڵچی ئەگەرچی دووبەیتین و بە ناوەڕۆک پێشکەوتن خوازن و بە مەبەستی هاندانی کوردای ناون، بەڵام لە ڕووی هونەریەوە سەرکەوتونین و بە زۆری لە دروشمی خۆپشاندان و کۆبوونەوە ئەچن. 2-4 بابەتی جۆرا و جۆر. ئەو چاپخانە بچووکەی کە لە سلێمانیدا هەبووە فریای دابینکردنی هەموو پێویستیە ڕۆشنبیریەکانی نەکەوتووە. لەبەر ئەوە مامۆستا نووری
لە ژمارە 3دا وتاریشی درێژی لەسەر گرنگی ماکینەی چاپنووسیوە و لە کۆتاییدا ئەڵێ لازمە لە تەرەف غیرەتمەندانی محتەرەمی وەتەنەوە بۆ هێنان و کڕینی ماکینەیەکی چاپ قسوور نەکرێ. لە حەمیەتمەندانی ئەهالی محتەرەمەی کوردستان وا ئومێد دەکەم بە ناوی منفعەتی میلەتەوە هیممەت بۆ هێنانی ئەم ماکینەیە بکرێ. ئەمەش تەکلیفێکی ئەوەندە گران نییە کە لە هەموو کەس هەڵنەسێ. بەندە بۆ ئەم ئیشە خێرا دەلالەت و تەشەبوزەکەم هەر کەس بە قەدەری ئیقتیدار و هیممەتی خۆی معاونەت بفەرمونون بە ناوی میلیەت و کوردیەتەوە ئیستیرحامەکەم. ئەم وتارە زەمینەی خۆش کردووە بۆ ئەوەی لەناو ڕۆشنبیران و بازرگان و پیشەکار و سەرانی خێڵەکاندا دەست بکەن بە کۆکردنەوەی پیتاک بۆ کڕینی چاپخانەیەکی نوێ و گەورەتر لەوەی هەبووە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. نرخی بەڵگەیی بانگی کوردستان تۆمارێکی باوەڕپێکرا و دەستی یەکەمی چەندین ڕووداوی گرنگ و بەڵگەی مێژوویە کە سەرچاوێکی بە نرخن بۆ لێکۆڵینەوەی مێژووی کورد و عێراق لەو قۆناغەدا. بۆ کەسێ بیەوێ لە مێژووی سیاسی ئەو قۆناغە بکۆڵێتەوە بەڵگەکانی ناوبانگی کوردستان بۆ بەراوردکردنی لەگەڵ بەڵگەکانی ناو ئارشیفی بەریتانیا و ناو ئارشیفی عێراق تۆمارێکی یەکجار بەسوودن. لەوانە 3.1 جەمعیەتی کوردستان. لە ژمارەیەکیدا باسی دامەزرانی جەمعیەتی کوردستان و کۆبوونەوە بۆ هەڵبژاردننی دەستەی بەڕێوەبەری بەم جۆرە تۆمار کردووە. جەمعیەتی کوردستان لەسەر مراجعەتی جەنابی سەعادەت الماب حاجی مستەفا پاشای میر لیوا ئەرکان حربی متەقاعد و لەسەر مەئزونیەت و مساعدەی ڕسمی حکوومەتی سیاسی سلێمانی لە تەرەف بەعزی ئەربابی حەمیەت و ئەفازیل و منەوەرانەوە قەرار درا کە لە سلێمانی جەمعیەتێکی کورد تەشکیل بکە. بۆ ئەمە چەند ڕۆژ لەمەو پێش ئەسامی عولەما و مەشایخ و ئەشراف و سائیری منەوەران و ئەهلی کەسەبە بە تەرتیبی حروفی هیجا داغڵی دەفتەر کرا و ڕۆژی جومعە 21 تەموزی 1922 پاژنوێژی نیوەڕۆ لە مزگەوتی سید حەسەنی موفتیدا گرت بوونەوە. لە تەرەف جەنابی مستەفا پاشاوە نوتقێکی ئیفتیتاحی دایر بە مەقسەد و غای ئەم ئیجتیماع خوێنرایەوە. سامعین کە بیستیان غای ئەم فکرە بۆ تەرەقی و تەعالی میلەت و وەتەنە بە کەمالی ئیفتیخار قبولیان فەرموو. بڵاوکردنەوەی ئەم فکرەش بە واسیتەی ئەم غەزەتەیەوە کە حکوومەت ئیمتیازی داوە بە جەنابی مستەفا پاشا و ئێستا هەفتەی جارێک دەردەچێ ئومێدوایە ئینشاءالله بە واسیتەی هیممەتی ئەربابی حەمیەتەوە تەرەقی بکات زاتەن هەموو شتێک وردە زیادەکات. بۆ تەماشاکردنی ئەم غەزەتەیە و سائیری ئوموری ئیداری ئەم جەمعیەتە لە تەرەف حزوری کیرامەوە لە ژێر ریاسەتی پاشای موشار ئیلەیهیدا 13 کەس بۆ عەزایەتی ئینتیخاب کران. ئیتر ئومێدمان وەهایە کە بۆ تەرەقی و تەعالی وەتەن و میلەت هەموو لایەک تێبکۆشین و ئەگەر قسوورێک ببینرێ بەبێ ئەمەی لەم لاولەولا بەحس و تەنقید بکرێ پیاوانە خەبەر بە جەمعیەت بدرێت تاوەکو بەپێی ئوسوڵی جەمعیەت ئەو مەسئەلەیە فەورەن داخلی مزاکرە بکرێ و نەتیجە بە واسیتەی غەزەتەوە ئەلام کرێ. لەم خصوصەوە وابزانم لەمە زیاتر بەستنی مەقال زائیدە. ئەمە قانونێکی طەبیعیە کە لە عەسری یازدەمی هیجریەوە و یعنی لەو تاریخەوە کە غەزەتە پەیدا بووە هەر قەومێ ڕەغبەتی بە مەعاریف و بە ئەم واسیتە مقەدەسە کرد بێ بە تەدریجی تەرەقی کردووە و ئەگەر وەکو ئێمە مابێتەوە لەناو ئەقوامی متەمەدینەدا بێنام و نیشان ماوەتەوە. بیناءن عەلەیهی لەسەرمان لازمە کە بۆ تەرەقی و تەعالی کوردستان ڕەغبەت بەم واسیتەیە بدەین کە بۆ تەرەقی عیلم و مەعاریف فەعلی خێرە. باقی تۆفیق لە خودا و معاونەت و غیرەت لە ئەربابی حەمیەت تەمە نادەکەین. بەم پێیە بانگی کوردستان زمانی جەمعیەتی کوردستان بووە. بەڵام پێناچێم جەمعیەتە دەورێکی ئەوتوی لە ژیانی سیاسی سلێمانیدا جێڕابێ. جگە لەو کۆبوونەوەی کە دەستەی بەڕێوەبەری هەڵبژاردووە هیچ چالاکیەکی تری بەدی ناکرێ. بە تایبەتی لە دوای کشانەوەی ئینگلیز و ئینجاگەڕانەوەی شێخ مەحموود ئیتر باسی جەمعیەت لە کایەدا نەماوە. 3.2 کشانەوەی ئینگلیز لە سلێمانی لە ژمارە 6 ئەیلولی 1922 ژمارە 7 ئەیلولی 1922دا ریپۆرتاجێکی درێژ لەبارەی کشانەوەی ئینگلیز و پێگەێنانی مەجلیسی میلی لە سلێمانی بەم جۆرە نووسراوە. بیدایەتی ئینقیلاب و ئینتیباه بۆ کوردان. ڕۆژی 5 ئەیلولی 1922 سبحەی نێزوو جەنابی جەلالەت المەئاب حەفیززادە شێخ عەبدولقادر ئەفەندی لەگەڵ ئەعزای مەجلیسی لیوا کە عیبارەت بێ لە مستەفا پاشا، حەمە ئاغای عەبدوڕەحمان ئاغا، عەبدولفەتاح چەلەبی، مەجید ئەفەندی حاجی ڕەسوڵ ئاغا و لە ئەشراف ئەحمەد بەک تۆفیق باک بە تەسکەرە لە تەرەف حاکمی سیاسیەوە بۆ جێگەی تەیارەکان کە لە کەنار شارەوە دەعوەت کران. زاتەن ڕۆژێک لەوە پێش 6 تەیاری گەورە هاتبوو.
ئەم زاتانە لەژێر چادرێکدا گرتبوونەوە. ئەطرافی مووقعی تیارە بە زنجیرەی نۆبەتشی عسکەری محافەزە کرابوو. لە ئەهالی مەملەکەت بۆ سەیر جەمعێکی غەفیر وەستابوون. لە هیچ لایەکەوە بەقەدەر زەڕێک ئاساری بێنەزاکەتی نەبوو. حاکمی سیاسی مێجەر گۆڵسمیز متەوەجی بە هەمومان وتی بینا بە ئەمرێک کە لە بەغدادەوە لە مەندووبی سامی وەرم گرتووە، ئێستا سلێمانی تەخلێ دەکەین. عسکەر، پۆلیس، ئەسلیحە، جبەخانە، پارە، ئەرزاق و سائیرە هەموو لە جێ خۆیانە تەرکمان کرد. بۆ ئیدارەی خۆتان فکر بکەنەوە و ئەمە کلیلی خەزێنەیە تەسلیم بە کێ بکەم. وتی کێ بە ڕئیسی مەجلیستان ئینتیخاب دەکەن؟ هەموو حاضرون وتیان جەنابی شێخ قادر ئەفەندی ئێستا مناسیبە، فەقەت لازمە ساعەتی ئەوەل جەنابی شێخ مەحموود ئەفەندی بێتەوە ئێرە تا ئیدارەی ئومور تەئمین بکرێ. لەسەر ئەمە گەلێک گفتوگۆ بوو. لە تەرەف عەزاکان بەعزێ سوال و جواب کرا. حاکمی سیاسی لە جوابی هەموودا ئەمەیوت وەقتی قسە نییە، ئێمە ئێستا دەڕۆین، ئێوە فکری ئیدارەی خۆتان بکەن، مەجلیستان هەیە، عەزاکان حازرن. مادام کە شێخ عەبدولقادر ئەفەندیتان بە ڕئیسی مەجلیس قبول کردو، اعتیمادتان پێ هەیە بۆ ئیدارەی هەموو ئومورتان بۆ محافەزەی ئاسایشتان بە قەراری مەجلیس ئیش بکەن. ئێمە بە موجیبی ئەمری قەتعی کە وەرمان گرتووە هەرچی مەئموری ئینگلیزە دەبێت سلێمانی تەخلێ بکات. لە پاشەم قسانە حاکمی سیاسی خۆی و معاون و قۆماندانی عسکەری ئینگلیز لەگەڵ حاضرون ویداعیان کرد و هەیئەت جێی تیاری تەرە کرد و عودەتیان کردەوە بۆ شار. لە پاژەمە مەئمورانی ئینگلیز بە تیارە دەستیان کرد بە حەرەکەت. ئەم ملاقات و ختامی ڕۆینی ئینگلیزە لە سەعات 1 ڕۆژەوە هەتا سەعات 6 ڕۆژ دەوامی کرد. فقط ئەم تەئەخورە بۆ ئینتیزاری هاتنی مێجەر نۆیلی حاکمی سیاسی هەڵەبجە و مەناتیقی جابوو کە ئەو نەهات ئەمان حەرەکەتیان کرد. ئەعزاکانی مەجلیس لەژێر ریاسەتی جەنابی شێخ عەبدولقادر ئەفەندیدا هەرە ڕۆژە سەعات 5 لە دایرەی حکوومەتدا گرت بوونەوە. چونکە ئەمنیەت بە ئینتیزامی عسکەرەکە بوو، لە تەرەف مستەفا پاشاوە تەنبیهات و ئیختیاراتی لازمە بە هەیئەتی عسکەریەکرا. هەموو زابطان و عسکەر هەتا تەشەکولی حکوومەتێک لازم بوو محافەزەی میلەت و وەتەن و على الخصوص بۆ ئەسلیحە و جبەخانە و خەزیێنە هەموو عەهد و میساقیان کرد. بۆ شەو ڕۆژ دەوریە و سائیرە تەرتیب کرا. هەموو ئەو ڕۆژە ئینتیزام و هیمەتی عسکەریە و فەتانەتی زابطەکانیان مەشهودی عامە بوو و لە داخڵ و ئەطرافی شاردا ئاسایش محافەزە کرا. ڕۆژی دووەم هەمەوەندکەریمی فەتاحبەگ محەممەد ئەمین ئاغای فەقێ قادر لەگەڵ فەقێ محەممەدی حاجی کە ڕئیسی ڕەشەوەندە لەگەڵ کوڕانی کاک عەبدوڵڵا عەزیز خاڵە و ئەتباعیان داخلی سلێمانی بوون. جەنابی سیاسەت مەئاب حاکمی سەنگا و شێخ عەبدولقادری ئەفەندی و مەخدومی محتەرەمی جەنابی شێخ مستەفا لەگەڵ ئەتباع و ئەعوانیان لە پێشتر زاتەن واریدی سلێمانی و مەشغوڵی محافەزەی ئەمن و ئاسایش بوون. ڕۆژی سێم کە ڕۆژی جومعە بوو لە بینی بەعزێ ئەهالیدا و بەخصوص لە ئەفواهی هەمەوەند کە لە تەرەفڕانیەوە هاتبوونەوە هاتنی عسکەرێکی بێشوماری تورک لەگەڵ تۆپ و مەترالیۆز و سوارێکی زۆر لە دوکانەوە دێن بۆ سلێمانی دەورانی دەکرد. گەرچی ئەهالی سلێمانی و هەموو کوردستان سەبەب بە ڕابطەی دینیەوە لە ئاوازەی هاتنی ئۆردوی تورک مەمنونبوونیان تەبیعیە، فقط شایانی تەعەجوب ئەوانەی لە مقابلی ئەو خدمەتانە کە بوویانە بۆ ئینگلیز نایلی سەروەت و ئیکرام بوون و لە زمانی ئینگلیزدا خۆیان بە مقەڕیبین و فیداکارانی حکوومەتی بریتانیا نیشان دەدا ئەو ڕۆژە بۆ سیتری ماسەبەقی ئەحوالی خۆیان لە میلەت و یا بۆ ئینتقام لە معارزینیان بوو ئەمانە کە ئەکرا حکوومەتێکی کوردی یاخود تورکی تەشکیل بکە لە میشدا بۆ خۆیان جێک بگرن. بە دەرەجەیە خەریک بوون هەرکەس باوەڕی نەکردایە بە هاتنی 8,000 مەوجود پیادە و سواری و هەزاران تۆپ و مەتریالیۆزی تورکی و یاخود بەدڵێکی ساڤی و تایەکوا لە کوێن توخدا با ئێمەش بیزانین ئیتر ئەو بەدخواهانە ئەو دوژمنی هەموەتەنانە ئەو مەنفعەت پەرستانە بە جوهەلایان دەوت تەماشاکەن فڵان ئیسلامێتی ناوێ حەز بە گاور دەکەن بە هاتنی تورک ناکەن و هەمفکری خۆیان بۆ اختیلال تەشویق دەکرد. لەو وەختەدا بوو کە نوێژی جومعە بوو بە ئەمری جەنابی شێخ قادر ئەفەندی وجوه و ئەعیان و منەوەرانی مەملەکەت لە دەروژووری دائیری سیاسیدا بە ئیزدیحامێکی عەظیم ئیجتیماعیان کردبوو. تەزەکوری سێ مەسئلە دەکرا کە بۆ ئەم مەسئلەیە هەرکەس بە ئیجتیهادی خۆی بە نووسین یاخود بە زبان فقط ئاشکرا هەر فکرێ بەیان بکە قەتعەن لە یەکتری دڵگیر و دەرحەق بەیەک ئەبەدەن مەغلوبی ئەغرازی شەخسیە نەبن و هەموو بە قەراری ئەکسەریەت تابع ببن. بۆ ئەمە 100 دەفعە بە قورئان و بە ئایات سوێند خورابوو. لە پێش ئەم سوێندەشدا هەر ئەو ڕۆژە کە ئینگلیزەکان سلێمانیان تەخلیە کرد بە قەراری مەجلیس کە چەند کەسی تر لە وجوهی مەملەکەت لە خاریجی ئەعزانی منتەخەبەی میلی لە مەسلحەت ئیحزار کرابوون. تەئمیننامەیەکیان نووسی و ئیمزایان کرد کەس لەگەڵ کەس غەرەزی شەخسی تەعقیب نەکات و سیرف بۆ مەنافعی میلەت و وەتان سەعی بکرێ و لە بەینە هیچ تەحریکاتیە نەبێ.
لە پێش شروعی ئەم مزاکرەیەدا جەنابی شێخ قادر ئەفەندی لەگەڵ ئیعتینا بۆ خەلافەتی ئیسلامیە دایر بە قەومیەت و میلەت بەعزێ کەلیماتی معقولی بەیان فەرموو. ئەو سێ مەسئلەیە کە مزاکرە کرا ئەمانە بوون: 1. تەشکیلی حکوومەت بۆ کوردستان. 2. قبول و ئیستیقبالکردنی عەسکەری تورک. 3. هەر کەس دەیەوێ ئارەزووکردنی حکوومەتی ئینگلیز بە سەراحەت وتن. ئەوانە کە لە سوێند و تەمیناتێک کە زیکرمان کرد مشتەرەک بوون، هیچیان بە سەراحەت قسەیەکیان نەدەکرد، فقط بۆ ئەمە کە ئەفکاری وجوه و منەوەران لە نەزەریار و ئەغیارە معلوم ببێ و ئەکسەریەت بزانرێ. لە تەرەف مستەفا پاشاوە دەفتەرێ تەلەب کرا کە هەر کەس فکر و ئیجتیهادی خۆی بنووسێ تا ئیمزاکان معلوم و جەمع بکرێ و ئەوی نووسین نازانێ بە واسیتەی مؤتەمینانێ سەبتی دەفتەر بکە. ئەم تەکلیفاتە هیچ فائیدەمەند نەبوو. حاکمی قەزا ڕەزابەگ کە لە زمانی ئینگلیزا لە ئینتیساب بە جەمعیەتی کوردستان تەحریری ئیستیعفای کردبوو، لەم ڕۆژانەدا یعنی لە پاش ڕۆینی ئینگلیز بینا لەسەر شایعەی هاتنی 8,000 عەسکەری تورک لە نەزەری بەعزی ئەشخاصا خۆی زۆر بە تەرەفداری تورک خوایشگەر نیشان دەدا. هەڵسا سەر پێووتی لەسەر کاغەز بۆچی بنووسین، هیچ کەس کە تەرەفداری هاتنەوەی ئینگلیزا دەست هەڵبڕێ بزانین. نەتیجەیەک حاصل نەبوو. لە پاشا دیسان ڕەزابەگ بە ئاوازێکی بڵند وتی چێ کوردی دەوێ دەست هەڵبڕێ، غەیری خۆی و چەند کەسێکی محدود نەبێ بەجارێ گەورە و بچووک بە شیددەت دەستیان کرد بەم ئاوازە. لەگەڵ خەلافەت و ئیسلامیەت معلومە هەر بژی کوردستان حکوومەتی کوردستان و بەجارێ چەپڵیان لێدا و لە حەسرەتدا ئاو لە چاویان دەهات و وتیان حکوومەتی میلیمان دەوێ، حکوومەتی کوردستانمان دەوێ. لە پاشا ڕەزابەگ وتی من هێشتا سوالم تەواو نەکردووە. مستەفا پاشا لە وەختەدا چونکە لە مەجلیس دەرچوونی لازم بینی بوو لە ڕێز موساعەدەی تەلەب کرد فکری خۆی بڵێ وتی مادام کە لەسەر کاغەز فکر نانووسرێ ئەکسەریەت چلۆن معلوم دەبێ. فکری من لەگەڵ رابطەی خەلافەت و ئیسلامیەت بۆ سەلامەتی وەتان تەشکیلی حکوومەتی میلی کوردیە. هەر کەس فکری لەم مەرکەزەدایە بە ئاشکرا بیڵێ ویا بینووسێ. لەگەڵ ئەمە هەرچی معتەبەران و منەوەرانی کوردستان و حاضرون بوون غەیری 3-4 کەس هەموو بەجارێک ئەم فکریان پەسەند و بە ئاوازەی مەسرورەتیانە دائیرەکەیان پڕ کرد. لەسەر ئەمە ڕەزابەگ وتی ئەمانە منداڵن، بە قسەی ئەمانە چۆن دەبێ؟ مستەفا پاشا لە جوابی داوتی تۆ بۆچی فکری خۆت بە موافق قەرار نانووسی یاخود بە ئاشکار نایڵێی؟ دووسەیەکی تر وتیان ئەمە بە ئاشکاری نابێ بەیان بکرێ و ئیسمی ئێمە لەسەر دەفتەر و کاغەز نابێ بنووسرێ. جەنابی حەفیززادە سەید عەبدوڵڵا ئەفەندی هەرچەند کاغەز و دەفتەری هێنایە پێشە و تەکلیفی نووسینی فەرموو فایدەی نەبوو. لەم ئەسنایەدا کابرایەکی ڕووتەڵا بە واسیتەی قۆمیسەر حیلمی ئەفەندیەوە تەقدیم بە مەجلیس کرا و وتی قسە لەم پیاوە وەرگرن زۆر مهمە. کابراکە وتی ئەوە ئێستا لەشکرێکی زۆری تورک تاقم تابور پیادە و سواری گەیشتە شیوی ئاودار کە نزیکی شارە. خۆم چاوم پێکەوت هاتووم خەبەر بدەم. لەسەر ئەمە جەمعیەت بڵاو بوونەوە و هاتنە دەرەوە تا بزانن ئەم لەشکرە چییە. مستەفا پاشا بۆ محافەزەی ئاسایشی مەملەکەت و ئیتیخازی تەرتیبات بە عەسکەرەکان ئەمری کرد لەژێر قۆماندەی زابتەکانی خۆیاندا گرت ببنەوە هەتا معلوم بێت چییە. لە ئەم وەختەدا مستەفا پاشا لە تەرەف کەریمبەجی فەتاحبەگ ڕئیسی هەمەوەند و ئەعوانی وەک تووپڕ گیرا و هەر لەو ئانەدا و لەو جێگەیەدا قۆمیسەر حیلمی ئەفەندی کە لەگەڵ چەند پۆلیسێک نزیکی کەریمبەگ بوون مستەفا پاشایان بە زۆر برد و حەبسیان کرد. لەسەرەمەی کە مستەفا پاشا حەبس کرا و حەبسکردنی ئەم زاتە بێ معلوماتی ڕئیسی مەجلیسی میلی بوو کە ئەسبابی لە نوسخەی ئاتێ دەبژێرێ هەموو ئەشرافی ساحب حەمیەت و هەموو منەوەرانی مەملەکەت کەوتنە تەلاشەوە و نزیک بوو کە گەلێ وقوعاتی غیر مۆرزیە ڕووبدا. جەنابی شێخ عەبدولقادر ئەفەندی مدیری سەنگاو لەگەڵ شێخ مستەفا ئەفەندی مەخدومی جوهد و جدی کولیان کرد ئەلحەمدولیلا بەبێ ئەمەی کە وقوعاتی ڕووبدا هەر ئەو ڕۆژە ئێوارە بەرەڵا بوو. پاشای مشار ئیلەیهی لە بەردەم سەرادا لە تەرەف جەمعی غەفیری منەوەران و وەتەنپەروەران بە شادمانیەکی عەزیم ئیستیقبال کرا. لە پاشا هەر ئەو شەوە لە تەرەف عەسکەری و پۆلیسەوە ئینتیزام و تەرتیبێکی باش دامەزرا. مەملەکەت کەوتە حاڵی ئاسایش و سکوونەوە و ئەلحەمدولیلا ئێستا ئەحواڵ چاکە. ئەم خەبەری مستەفا پاشایە کە گەیشتە ڕوئەسا و بەگزادەکانی جاف و پشدەر بۆ هەمویان مجیبی ئەسەف بوو کە ئەمە چە موعامەیەک و چە تەحریکاتێ بووە. لە ژمارە 7دا پاژماوەی ئەم ریپۆرتاجە بەم جۆرە تەواو کراوە. مابعدی نوسخەی پێش و ڕۆژی چوارەم کە ڕۆژی شەمە بوو لە تەرەف جەنابی ڕئیسی مەجلیسی میلی جەلادەت مەئاب شێخ عەبدولقادر ئەفەندیەوە بۆ خەبەر وەرگرتن لە جەنابی شێخ مەحموود ئەفەندی لەبەرەوەی کە خەتی تەلەغرافی سلێمانی چەمچەماڵ و کەرکووک تەخریب کرابوو بە ئۆتۆمبیل جەنابی سەید ئەحمەد ئەفەندی هەنجیرە بۆ کەرکووک ڕەوانەکرا. ئەم زاتە چونکە لە نەزەر هەمەوەندیشەوە معروف و ناسرا و محتەرەمە بە سەلامەتی گەیشتە کەرکووک.
ڕۆژی شەشەم جەنابی سەید محەممەد ئەفەندی ڕئیسی جەباری لەگەڵ ئەتباعی خۆیان لە چەمچەماڵەوە و جەنابی محەممەد ئاغای کوڕی عەلی ئاغای پشدەر لە قەلعەتزەوە تەشریفیان هاتە سلێمانی، هەمویان لە تەرەف جەنابی شێخەوە مەزەری ئیلتیفات و ئیعتیزاز بوون. ڕۆژی هەفتەم کە ڕۆژی دووشەممە بوو بەگزادەکانی هەمەوەند بە وەسیلەی ئەو مەئموریاتانەوە کە لە تەرەف جەنابی شێخەوە بۆیان تەخسیس کرابوو ڕۆینەوە بۆ قەزای چەمچەماڵ و سوورداش، ئیسم و مەئموریەتیان لە پاشا دەنووسرێ. ڕۆژی هەشتەم جەنابی سەید ئەحمەد ئەفەندی هەنجیرە لە کەرکووک بە ئۆتۆمبیل گەڕابووە بۆ سلێمانی و ئەم خەبەراتەی هێنا. جەنابی شێخ مەحموود ئەفەندی لە کوێیتەوە حرەکەتی ڕەسمیان تەعین کردووە و ئینگلیزەکانیش کە لە سلێمانی ڕۆیون لە کەرکووک گرت بوونەوە و ئاسایش و ئەمنیەتی کەرکووکی حکایە دەکرد و ئەو قسانی کە ئینگلیسەکان لێیان پرسی بوو نەقلی دەفەرموو. جەنابی شێخ عەبدولقادر ئەفەندی بۆ ڕێنەدان بە ئەحواڵی بێمەعنا و محافەزەی ئینتیزامی شار ئەمری فەرموو بوو کە کەس بە سیلاحەوە بە شاردا نەگەڕێ. لەسەر ئەم ئەمرا عەسکەر لە عەشایر و ئەهالی هەر کەسێکیان بە سیلاحەوە بگرتایە سیلاحەکەیان لێ دەسەند و خەنجەریش بووە یا دەیانشکاند یان دەیانهێنا تەسلیم بە ئامیری خۆیان دەکرد. بەم تەشەبوساتانە حەقیقەتەن ئینتیزامی مەملەکەت مەشهود و بۆ بەعزێ مەقاسیدی جاهیلانە ڕاهی فرسەد مەزدود بوو. ساداتی بەرزنجەش کە تەشریفیان هاتبوو بۆ خزمەت جەنابی شێخ ئەوانەی کە لازم بوون هەر یەکێ بە مەئموریەتێ تەکلیف و تەعین کران. بۆ محافەزەی کاروان و ڕێگای بەغداد شێخانی تیمار و جەنابی شێخ عەبدوڕەحمانی داراغا مەئمور کران. حەقیقەتەن مەئموریەتی ئەم زاتانە بەجێ و بۆ عموم موجیبی مەسەڕەت بوو. ئەم چەند شەوانە بە واسیتەی سوارانی خۆی بۆ محافەزەی ئاسایشی ئەترافی شار هیمەت و خیرەتی جەنابی شێخ موسەفا ئەفەندی کوڕی شێخ عەبدولقادر ئەفەندی سەنگاو ئینکار ناکرێ. ڕۆژێک لە پاش ڕۆیشتنی ئینگلیسەکان لە سلێمانی بۆ تەحقیقی شایعەی هاتنی عەسکەری تورک کە لە دەمی چەند کەسێکدا دەورانی دەکرد، جەلادەت مەئاب شێخ قادر ئەفەندی عەبدوڵڵا ئاغای موحتەمیدی خۆیان بۆ تەرەفی سوورداش و دوکان ناردبوو. ڕۆژی سێشەمبە عودەتی کردەوە و تەکزیبی ئەو هەموو حەوادیساتە کە بە مەقسەد لە تەرەف بەعزی ئەشخاصەوە تەسنیع و عەزام کرابوو دەکرد. و بینا لە غەزەتەی نەجمە لە کەرکووکەوە و غەزەتەی بەغدادیش تەخلیەکردنی سلێمانی لە تەرەف ئینگلیزەوە معلوم بوو کە کوردان وەقتی ئیستیفادەیان و کۆشی ئیستیقلالی میلیان هاتووە. لەبەر ئەمە بە تەنسیبی وجوه و ئەعزانی مەجلیس وەکو بەیداغێک کە لە پێش وەقعەی جەنابی شێخ مەحموود ئەفەندیدا مەوجود بووە هەر ئەو نەوع ئیحزار و لە مەواقعی لازمەدا هەڵبدرێ. بەنابەرین ڕۆژی 15 ئەیلولی 338 پاش نوێژی جومعە لە حەوشی مزگەوتی گەورەدا عەساکیری مەوجودە و شاگردان مەکتەب و ئەشراف و وجوهی ئەهالی مەملەکەت و ڕوئەسای مەوجودەی عەشائیر سەفبەستەی احترام بوون لە ژێر بەیداخەکانی میلی کوردستان کە هەڵکرابوون. بەعزێ ئەدعیەی خەیریە و نوتە خوێنرایەوە و بە ئەو ئیحتیرامە لەسەر دەوایری حکوومەت و قشڕەی عەسکەری بەیداخەکان بە تەعزیماتێکی لازمە نەسب کران. لەپاش سەلام و دوعا جەنابی شێخ باکەمال تەعزیم و تەفخیم بۆ دەوڵەتخانەی خۆیان کە خانەی مقەدەسی حەزرەتی کاگەحمەد قودسە سرڕەه و عەودەتی فەرموو و لەسەر ئەمەش تۆپ ئەنداخت کرا بۆ ئیعلانی مەسروریەت لە ژێر بەیداخەکاندا لە تەرەف عەساکیرەوە لەگەڵ عەهد و پەیمانی سەداقەت چەند دەستڕێژێکی تفان کرا. خوددا لە کوردستانی مبارەک بکات. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1950. سێ گەڕانەوەی شێخ مەحموود بۆ کوردستان. کە گەڕانەوەی شێخ مەحموود بۆ سلێمانی نزیک بۆتەوە بانگی کوردستان بۆ ئەوەی هەستی هاوڵاتیەکانی ببزوێنێ لە ژمارە 7 نووسیوێتی لە وەختێکە جەنابی سەعید زەغلول پاشا کە لە مەسئلەی میلیەت لە میسر گرتیان و بە حەبسی بردیان لە پاشا کە عەودەتی کردەوە عەرەبەکان و ئەهالی میسر عمومەن چوون بۆ ئیستیقبالی و بە سەرشان و سەر هەڵیان گرت. بە ئەو نەوع احترامە داغلی شار بوو. حەزرەتی حکومدار جەنابی شێخ مەحموود ئەفەندی کە لەسەر عینەن مەسەلە گیرا و 3 ساڵ و نیوە حەبسە ئێستا تەشریفێنانەوەی نزیکە. بزانین میلەتی کورد بە چ نەوعێک ئیستیقبالیەکەن، احترامی ئەگرن و لە حەقی مشار ئیلەیهی بە چه حیس و حرمەتێک خۆیان نیشانەدەن. بە بۆنەی گەڕانەوەی شێخ مەحموود بۆ سلێمانی ژمارە 9 هەشتی تشرینی ئەوەلی 1922 ئەم ریپۆرتاجی بەبێ ناونیشان نووسیوە. ڕۆژی 16 ئەیلولی 1922 لە ئەفواهی نازدا دەبێژا کە لە سلێمانیدا وەکو لە زەمانی ئەوەلی حکومداری حەزرەتی شێخدا بوو لە مخالیفان جەمعیەتێکی خەفیە کە تەشەکولی کردووە ئەم بەیداخانە کە هەڵواسراوە دەهێنە خوارەوە و خۆیان بەیداخێکی مەخسووس لە جێگەی ئەوان هەڵواستن و گۆیا بە واسیتەی قووەتێکەوە کە دێت لە شاردا بەعزێ زەواتی معروفە و منەوەرە ئێتیلاف دەکەن و عسکەری تورکیش گۆیا ئاڵای فێرقە لە دوکان لە ئاوی زێپەڕینەوە بۆ بەری سوورداش کە لە سلێمانیەوە 10 سەعات دوورە.
حتا جەمعیەتێکی مەخسووسەش کە لە مێژە مەشغوڵی سنعەتی پڕۆپاگەندا یعنی فرۆفێڵ بوو بۆ ئیستیقبالی قۆماندانی ئاسکەری تورک کە ناوی خۆی ناوە ویزدەمیر پاشا نێراو حتا بۆ سواربوونیشی ئەسپێکی زۆر چاک فەقەت نەوەکو لە ماڵی مستەقبیلەکان بێ بە ئەمانەتی لە غەیرە خوازراوە ڕەوانەکرابوو و دەیانوت بۆ دعوت بە ناوی ئەهلی سلێمانیەوە زۆر کاغاز تەسنیع و تەرتیب و بەدزیەوە بۆ جانیبی ئەو ئوزدەمیرە کە لە ئەم کاغەزانە و لە ئەم ئیستیقبال و دعوەتانە غەیری ئەو کەسانی مەزکورەت الأحوال لە ئەوەڵا کەسی تر خەبەردار نەبوو. لە ئەفواهی نازدا شایعە هەبوو گوایە لەگەڵ ئەم ئیستیقبال و دعوەتە لیستە یعنی دەفتەرێک کە ناوی زۆر کەسانی مستحق بە کوشتن یا بە ماڵتاڵانکردن یا بە حەبسی 15 ساڵی مەحکومکردن تێدا نووسرا بوو. دەبێژرا ئەم ڕۆژە و ڕۆژی حەڤەی ئەیلولی 1922 بەم نەوع شایعاتە و بۆ قسەبردن و درۆدە لەسەر ڕێخستن فرکوهوڕی دایمی ئەو مەعهودانە بۆ ماڵان وا دەوامی دەکرد کەسێکە لە قەدیمەوە بەم عادەتە فێر نەبوو بێونەی دیبێ غەیرەز ئەمە کە یا سەتار بخوێنێ شتی تری بە خاتردا نەدەهات. لە تەڕەف وەزیفەداران و بالخصوص بە واسیتەی سوارەکانی جەنابی سیادەت مەئاب شێخ مستەفا ئەفەندی مەخدومی شێخ عەبدولقادر ئەفەندی سەنگا و ڕەشادەت و سیادەت مەئاب شێخ عەبدولکەریم ئەفەندی زادا شێخ محەممەد ئەفەندی و جەنابی شێخ عەبدوڕەحمانی داراغا ئاسایش داغلی ئەترافی شار محافەزە دەکرا. فقط لەبەر ئەم تەسنیعانە یعنی هەڵبەستنی درۆدە لەسە و تەزویراتی معلومە لە داغلی شاردا باخصوص ئەربابی سەروەت ئەمنیەتی دڵیان نەمابوو بۆ قایمکردنی شتومەکیان بە دزیۆ خەریک بوون. فسبحان الله لە چ زمانێکین بە زاهری ئیفتیخار بە ئیسلامیەت و مەردی دەکەین لەبەر ئیختلافی ئەفکارێکی بێ ئەهەمیەت برای دینی لە برای دینی ئەمنیەتی نەماوە و لە مقابل یەکتری مەشغوڵی تەرتیباتی دوژمنانین. شەوی سێشەممە 12 ئەیلولی 1922 بینا بە ئیرادەیە کە لە تەرەفی ئەشرەف جەنابی جەلالەت المەئاب حەزرەتی حکومداری کوردستان شێخ مەحموود دامە شەوکەت و گەیشت بوو حەزرەتی شێخ قادر ئەفەندی مستەفا پاشا و جەنابان عوسمان پاشازادە عیزەت بەگ و عەبدوڕەحمان ئاغازادە محەممەد ئاغا و تۆفیق بەگزادە ئەحمەد بەجی بۆ ملاقات و ئیستیقبالی حەزرەتی حکومدار بە ئۆتۆمبیل بە ڕێگەی چەمچەماڵ و کەرکووکدا ڕەوانەی کردن بۆ سەلاحیە. ئەو جەمعیەتە خەفیە کە لەمە و پێش بەحسمان کرد گوایە لەبەر ئەمە کە خەبەریان بیست حەزرەتی حکومدار شێخ مەحموود لە بەغداد حرەکەتی فەرمووە و عەنقەریب تەشریف ئەهێنێتەوە بۆ سلێمانی هەرچەند 3-4 ڕۆژ بێدەنگ بوون و لە درۆکردن بە زاهری فەراغەتیان کرد فقط ڕۆژی 24 ئەیلول چونکە حرەکەت فەرموونی حەزرەتی حکومدار معلوم نەبوو ئەو زەواتانەش بە ئەمر چوو بوون بۆ سەلاحێ نەهاتنەوە ئەو جەمعیەتە خەفیە دووبارە شایعیان خستە شارەوە کە گۆیە ئەم هەیئەتە کە لە سلێمانیەوە بۆ ملاقات و ئیستیقبالی حەزرەتی حکومدار چوون بۆ کفری بردویانن بۆ بەغداد و بەعزێ دەیانوت حەبسیان کردوون و بەناو بازاردا چەند کاغەزێکیان بڵاو کردەوە کە گۆیە ئەم کاغەزە لە تەرەف قۆماندانی ئاسکەری تورکەوە بۆ ئەشراف و معتەبەرانی سلێمانی نووسراوە کە هیچ خەوف نەکەن هەموو ئیسلام و تورکیش ئیسلامە بچن ئیستیقبالیان بکەن و مەزبەتیان بدەنێ بیان هێنن بۆ سلێمانی و لە سوورەتی کاغەزێکدا کە ئەو قۆماندانی تورکە بۆ جەنابی عەباس ئاغای مەحموود ئاغای ڕئیسی پشدەری نووسی بوو تیدا بەیان کرابوو کە ئەگەر ئەهالی سلێمانی بە احترام ئاسکەری تورکیان قبوڵ و ئیستیقبال نەکرد بە واسیتەی قووەتی پشدەرەوە سەتوەتی حکوومەتی تورک نیشان بدە و ئەگەر مستەفا پاشا و هەمپاکانی حەیان دەردەست بکرێ ڕوتبەی پاشایی لە مەجلیسی میلی ئەنقەرەدا بۆت ئەسێنم و لە کاغەزێکدا کە ئوزدەمیر پاشا بۆ قوماندانی مەفرەزەکەی دوکانی نووسی بوو ئەمریدا بوو کە لە سلێمانی ئیدارەی عورفیە بکات لەبەر ئەمە کە ئەهالی تێگەیشتن تورکەکان هەروەکو پێشوو ئەفکاری خوێنڕشتن و ئیعدامکردنی کوردانیان لە دەماغدا ماوە بەڵکو زیادی کردووە ئەکسەر لە تەرەفدارەکانی تورک لە ترسی ڕۆح پەشیمان بوونەوە بە دزیەوە ئەمجا لە عەلەیهی تورک ئەدوان فقط لەبەر ئەمە کە دانوت سەعاتێکی تر دەگەنە شار جورئەتیان نەدەکرد بە ئاشکار لە عەلەیهیان ببن. ڕۆژی 25 ئەیلولی 1922 پاژنیوەڕۆ جەنابان عیزەت بەجی عوسمان پاشا ئەحمەد بەجی تۆفیق بەگ و محەممەد ئاغای عەبدوڕەحمان ئاغا کە چوو بوون بۆ سەلاحیە بە ئۆتۆمبیل گەڕانەوە داغلی سلێمانی بوون و لەگەڵ ئەواندا بەعزێ ئومەرا و زابتانی کورد کە لە بەغداد بوون و ئیسمیان لە نوسخەی پێشوودا نووسرا بوو ئەوانیش بە ئەمری حکومدار تەشریفیان هێنایە بۆ سلێمانی و خەبەریاندا کە حەزرەتی حکومدار بە سواری ئەسپ لە ڕێگەی قادرکەرەمەوە تەشریفی دەچێ بۆ داریکەلی لەسەر ئەمە درۆدەلەسەی تازەشی کوژایەوە. ئەمجا تەرەف لە هەموو لایەکە و حتا ئەوانش کە ئەم درۆدەلەسەیان تەرتیب و بڵاو ئەکردەوە دەستیان کرد بە عەلەیهیداری تورک و ئیزهاری دۆستی بە مخالیفانی خۆیان و ئەوانەی کە چوو بوون بۆ ئیستیقبالی حەزرەتی حکومدار بە شەرەفی زیارەت و پاپۆسی نایل بوون. لە داغلی شاردا بە ئەمری جەنابی ڕئیسی مەجلیسی میلی شێخ عەبدولقادری ئەفەندی بۆ ئیستیقبالی حەزرەتی حکومدار تەرتیباتی لازمە ئیجرا و
یەکێکی لەبەر دەرگای ماڵی حەزرەتی حکومدار، یەکێکی لەبەر دەرگای تەلەغرافخانە، یەکێکی لەبەر دەرگای مزگەوتی گەورە، یەکێکی لەبەر جادەی وەیز. لە خارجی شارەوە چوارتاقی زەفەر دروست کرا و بە گوڵ و ڕێحانە و ئەنواع شتی جوان تەزین کرا و باڵای هەمیان بە بەیداخی شیرینی کوردستان ڕازانرابوو. ڕۆژی شەمبە 30 ئەیلولی 1922 کە خەبەری حرەکەت فەرموونی حەزرەتی حکومدار لە داریکەلیەوە گەیشت، لە ئەمبەر و ئەوبەری ئەم چوارتاقی زەفەرەدا عسکەری پیادە و شاگردانی مەکتەب کە ئەم شاگردانە یەکی بەیداخێکی کوردستانیان بەدەستەوە بوو، سەفبەستەی ئیحترام بوون و هەموو دوکان و بازار داخرا. ئەهالی مەملەکەت و عەشایر و قەبایل بە سواری و پیادەیی تا 2 سەعات ڕێگا کۆمەڵ بە ڕیزە لەسەر ڕێدا وەستا بوون. سەعات 6:30 ڕۆژ حەزرەتی حکومدار گەیشتە شار. دەرحاڵ تۆپ ئاگر درا و لە تەرەف عەساکیر و شاگردانی مەکتەبەوە ڕەسمی سەلام ئیجرا کرا و شاگردەکانی مەکتەب گۆرانی میلیان دەخوێندەوە. لە سەربانی ماڵانەوە ژنان و منداڵ هەموو گەڵاو گوڵیان ئەخستە خوارەوە، گوڵبارانی حەزرەتی حکومداریان دەکرد. لە دواییدا کە تەشریفی گەیشتە دەوڵەتخانە، لە پاش ئەمە کە 10 دەقیقە ئیسراحەتی فەرموو بوو، تەشریفی لە دەرگای ئۆدەی مەخسووسی حکومداریەوە هاتە دەرێ. عمومی سادات و عولەما و ئەشراف و ئەهالی و مەئمورین و سائیرە کە لەو حەوشەواسیعەدا بەڕیز دانیشتبوون هەڵسانە سەر پێ. حەزرەتی حکومدار بەرابەریان وەستا و بە سەلام ئیزهاری ئیلتیفاتی فەرموو. لەو وەختەدا جەنابی خەتیب ئەفەندی بۆ دەوامی ئیقبال و موفەقیەتی حەزرەتی حکومدار خوتبەیەکی خوێندەوە. حەزرەتی حکومدار دایر بە ئەمە کە بۆ تەرەقی کورد و کوردستان بە هەموو نەوعێ سەعی ئەفەرمێت و بۆ خزمەتی میلەت بەجان و دڵ حازرا، نوتقێکی پڕمەعانی و شیرینی فەرموو. لە پاش ئەمە تەشریفی چووە ئۆتەی مەخسووسی حکومداری و لە تەرەف بەلەدیەوە بە عمومی حازرون شەربات قەهوە تەقدیم کرا. لە دوای 15 دقیقە لە پێشا سادات و مەشایەخ، لە دواییدا ئەشراف و متەحەیزانی مەملەکەت، لە پاشانە تیجاران و دایرە بە دایرە مەئمورین بۆ زیارەتی قبول فەرموران و لە تەرەف تەشریفاتی مەخسووسەوە تەقدیم کران. ئەم زیارەتە هەتا سەعات 9 ڕۆژی دەوامی کرد. و نزیکی 1000 سواری عەشایر کە لە خزمەت حەزرەتی حکومداردا لە سەلاحیەوە هاتبوون، بە تەرتیب دەستە بۆ ئەو جێگایانە کە لە پێشەوە بە ئەمری جەنابی جەلالەت المەئاب شێخ قادر ئەفەندی بۆیان ئیحزار و معلوم کرابوو نێران و ئەسبابی ئیسراحەتیان تەئمین کرا. ئەو زاتانەی کە لە سەلاحیەوە لە گەرمیانی کوردستانەوە لە خزمەت حەزرەتی حکومداردا تەشریفیان هاتووە بۆ سلێمانی ئەمانن: ڕئیسی عەشیرەتی جەباری سەید محەممەد، ڕئیسی عەشیرەتی داودا ڕەفعەت بەگ و عەزیزاغای عەبازاغا و عەلی ئاغا، ڕئیسی عەشیرەتی زەنگەنە عەلی ئاغای حەسەن ئاغا و غەفور ئاغای جاسم ئاغا و حەمە ئاغای کەریم ئاغا، ڕئیسی عەشیرەتی بەیات سلێمان بەگ و فارس بەگ و محەممەد حەسوون بەگ، ڕئیسی عەشیرەتی هەمەوەند ئەمین ئاغای ڕەشید ئاغا و عەزیز خەسرەو ئاغا، یونس ئاغای مەحموود خزر و برایشی جەوهەر ئاغا، شێخانی قەرە حەسەن، شێخ قادری شێخ ڕەزا و سەید عەلی و شێخ ئەمین و شێخ نەجیب و سەید خەلیل ئاغا، لە ڕوئەسای عەشیرەتی پشدەر جەنابی عەباس ئاغای سەلیم ئاغا و حەسەن ئاغای مدیری قامیش و محەممەد ئاغای عەلی ئاغا زاتەن لەمە پێش هاتبوونە سلێمانی ئینتیزاری تەشریفێنانی حەزرەتی حکومداریان دەکرد. و ڕۆژێ لە پاش تەشریفێنانەوەی حەزرەتی حکومدار، شێخ محەممەد و شێخ ساڵح مەخدوومانی مەرحوم شێخ سەید ئەفەندی گۆبتەپە تەشریفیان هات بۆ سلێمانی و نایلی زیارەتی حەزرەتی حکومدار بوون. جەنابی حکومدار لە بەغدادا لەگەڵ حەزرەتی مەلیکی عێراق و جەنابی مەندووبی سامی لە حینی ملاقاتیا زۆر احترام گیراوە. بەعزێ زابطانی کورد بینا بە خوایشی خۆیان و مساعدەی جەنابی حکومدار بۆ ئەمە کە لە کوردستاندا خزمەت بکەن، لە بەغدادەوە لە خزمەتیا بۆ سەلاحیە هاتبوون. حاکمی سیاسی پێشووی ئەلەبجە و جاف جەنابی مێجەر نۆیل کە ئەسکەری عەشایری کوردستان دەیناسێ و خۆشی بە خێرخواهی کوردان ناسراوە، بە سیفەتی نمایندەجی یعنی واسیتەی مخابەرە لە بینی حکوومەتی کوردستان و حکوومەتی ئینگلیزا بێ، بینا بە تەڵەبی جەنابی حکومدار ڕەفاقەتی کردەوە. ئەم زاتە لەگەڵ حکوومەتی کوردستانە هیچ مداخلەیەکی نییە و عادەتەن وەکو قونسوڵێکی ئەجنەبیە تا نەتیجەی مزەکەرە دێت. لێرایە میهمانمانە. بەواسیتەی ئەم میهمانەوە ئومێد دەکەین لە بینی ئینگلیز و عەرەب و کووردا تەوافقێکی چاک حاصل ببێت. حەزرەتی حکومدار 1-2 ڕۆژکە لە سەلاحێدا بوو لەگەڵ ڕوئەسای بەعزێ مزاکەرەی دەفەرموو لە ئەسەری ئیلتیفاتی بۆ ڕوئەسای عەشایر و ئەشرافی کەرکووک و جێگایانی تر بەعزێ لوتفنامەی تەحریر و ئیرسال فەرموو. لە بەگزادانی جاف جەنابان کەریم بەگی فەتاح بەگ و حەمید بەگ و ئەحمەد موختار بەگ تەشریفیان هاتە سەلاحیە، بە شەرەفی زیارەتی حەزرەتی حکومدار مشەڕەف بوون و بۆ ئەمەی کە لە کەلارەوە لە پاشا بێن بۆ سلێمانی ڕوخسەتیان تەڵەب کرد و عودەتیان فەرموو. لە مودەتی ئیقامەتی حەزرەتی حکومدار و ئەتباعی لە سەلاحیەدا ئیبرازی خڵوس و میهمان نەوازی خانەدانی سەلاحیە وەکو جەنابی سەید موحسین ئاغا و بابانزادە جەمیل بەگ و سەید عومەر ئاغا و سەید قادر ئاغا و حاجی ڕەشید ئاغا حەقیقەتەن شایانی تەقدیر و شکرانە.
خدا ئەم نەوعە خانەوادانە دایمەن زیاد بکات. حەزرەتی حکومدار لەگەڵ کولی ئەتباع و ڕوئەسای عەشایری مستەقبیلە کە لە سەلاحی و حەرەکەتی فەرموو ئەوەڵ شەو لە ناو داودا لە دەی عەزیز ئاغا عەباز ئاغا، شەوی دووەم لە قادرکەرەم لە ماڵی جەنابی ڕەشادەت المەئاب شێخ عەبدولکەریم ئەفەندیدا، شەوی سێم لە مەملەحەدا، شەوی چوارەم لە داریکەلی لە دەوڵەتخانەی خۆیانە ئیسراحەتیان فەرموو. لە ئەم ڕێگەیانە باخصوص لە داریکەلی لەبەر مستەقبیلانی سلێمانی و ئەترافی ئیزدیحام گەرچی زۆر بوو، فەقەت ئەسبابی ئیسراحەتی هەموو تەئمین کرابوو. ڕۆژی شەمبە 30 ئەیلولی 338 سبحەی نێپاژە تاوکەوتن لە داریکەلی حەرەکەتی فەرموو. نیوەڕۆ سەعات 6:30 هەروەکو لەسەرەوە عەرزمان کرد، ویلیەم نیوەل ئیجلال بە ئیستیقبال و ئیحترامێکی فایقەوە داغلی سلێمانی بوو. لە سەلاحیەوە تا سلێمانی هەموو ڕۆژ چەند تیارە دەهات لەگەڵ جەنابی مێجەر مخابەرەی تەئمین دەکرد. ئێستا لە سلێمانیدا مەجلیسێکی عمومی تەشکیل کراوە، ڕوئەسای مەزکوورەی عەشایریش داغڵن بۆ تەزبیت و تەئمینی بەعزی خصوصاتی ئیستیقلال موزاکەرە دەکرێت کە نەتائیجی مزاکەرات و مقەرەراتی مەجلیس بە واسیتەی جەنابی مێجەر نۆیل بۆ بەغداد بۆ مەندووبی سامی بنووسرێ و جوابی وەرگیرێ. جەنابی مێجەر لە مقابلی دایرەی پۆلیس لە خانوویەکدا کە وەختی ئینگلیزەکان مفەتیشی گومرجی تیابوو دانیشتووە و ئەسبابی ئیسراحەت و محافەزەی لە هەموو خصوصیەکەوە بە ئەمری عالی ئەشرەف حکومدار تەرتیب و تەئمین کراوە. داغڵی مەملەکەتیش ئێستا لە ئەلحەمد ئاسوودەجیە. ئەوەی گوێبیستی 3-4 دەقی ئیرادەی حکومداری و ملوکانە. لە ژمارەدەیدا دەقی ژمارە 1 و 2 لە ژمارە 12دا دەقی ژمارە 3 ئیرادە حکومداریەکانی حکومداری کوردستان دەربارەی پێگەێنانی یەکەمین کابینەی کوردستان و جۆری بەڕێوەبردنی کاروباری حکوومەتی کوردستانی جنوبی بڵاوکراونەتەوە. سوورەتی ئیرادەی عالیەی حەزرەتی حکومداری. عەدەد 1 هەژدەی سەفەر الخەیری 1341 9 تشرینی ئەوەلی 1922 زاین. لە مەملەکەتی سلێمانی دانووسرا لە مەحموود ئیبن سەعید بۆ کافەی میلەتی کورد. لە پاش تەڵەبی سەعادەت و مەغفیرەت لە بارەگاهی ئەحەدیەت بۆ ئەم میلەتە مەزلومەی خۆمە ئیعلانەکەم کە لەبەر بەعزێ ئەسباب و عەواریزی سیاسیە مدەتێکە لە خزمەتی ئەم میلەتە سادقە کوردە دوور و مەهجوور مابووم. ئیمڕۆ لە سایەی خودا و ڕوحیانەتی مستەفا صلی الله علیه وسلم و هیمەتی ئەجداد و لە سایەی نیاز و تەزەڕع و قووەتی ئەم میلەتە سادقەوە گەیشتمە ئەم ڕۆژە مقەدەسەی کە مۆفەقەت هاتوومەوە و لە ئیمڕۆ دەستم کردووە بە تەدویری پەروانەی حکوومەت و محافەزەی مەوجودیەت و ئیستیقلالەتی کوردستان. ئومێد و ئارەزوو ئەەکەم هەمووتان بەیەک غایە و مەسلەک و بێفاسیلا سعی بۆ دەوامی ئەم ڕۆژە و کۆشش بۆ تەعالی ئەم میلەتاکەن. کورد وەکو یەک عایلە متتەفقەن و متحیدەن لەگەڵ مندا بۆ تەحکیم و دەوامی ئەم حەقە سەریحەیە کە دەستمان کەوتووە لازم و فەرزە سعی و غیرەت بکەن. ئەی میلەتم، ئەمین بن کە زامنی سەعادەت و موفەقیەتی ئەقوام، ئیتیحاد و ئیتیفاقە و میلەتێک کە خوێنی ڕشت بێ بۆ حەقی خۆی قەتعیەن مەحروم و ئەسیر نابێ و قەراری عالەمی مەدەنیەتیش ئەمەیە کە هەر قەومێ و هەر عنسوڕێ خۆی بەخۆی ئەبێ ئیدارە بکات. ئەوەلەن ئێمە کە میلەتی کوردین سانیەن بۆ ئەم غایە قوربانێکی زۆرماندا. بە ئەو شەرتە کە یەک دڵ و یەک زوبان و یەک وجود بین بە ئیزنی خوددا هیچ کەس زەفەرمان پێ نابا و منیش تا ئاخر قەترە خوێن و ماڵی خۆم و ئەولاد و ئەتباعم بۆ سەعادەتی ئێوە سەرفم کردبوو تیکرارەیکەم. هیمەت لە ئێوە، مۆفەقیەت لە خوددا. حکومداری کوردستان مەحموود. سوورەتی ئیرادەی عالیەی حەزرەتی حکومداری. عەدەد 2 19 سەفەر الخەیری 1341 10 تشرینی ئەوەلی 1922 زاین. لە مەملەکەتی سلێمانیدا نووسرا بۆ تەشکیلاتی حکوومەتی کوردستان نەزب و تەعینی ئەم زاتانەم لە قابینەی حکوومەتدا مناسب دی. سوپاسالار شێخ قادر، ڕئیسی داخلیە شێخ محەممەد غەریب، ڕئیسی مالیە عەبدولکەریم عەلەکە، ڕئیسی مەعاریف میرلیوا مستەفا پاشا، ڕئیسی شەرع و عەدل، ڕئیسی گومرگ ئەحمەد بەجی فەتاحبەگ، ڕئیسی نافعە محەممەد ئاغای عەبدوڕەحمان ئاغا، ڕئیسی ئەمنیەتی عمومیە سەید ئەحمەد بەرزنجی، مفەتیشی عمومی حکوومەتی کوردستان میرلیوا سدیق القادری پاشا. هەر کەسە مەقام و وەزیفەی خۆیم پێسپارن و ئیرادە ئەکەم دەرحاڵ دەست بە تەدویری ماکینەی حکوومەت بکەن. ومن الله التەوفیق. حکومداری کوردستان مەحموود. ئیرادەی حکومداری. عەدەد 3 24 سەفەر 1341 15 تشرین الأول 1922 زاین. پایتەختی حکوومەتی کوردستان لە سلێمانیدا نووسرا ئیرادەم کرد بە ئیفای مەوادی ئاتیە. 1. بالعموم ڕوئەسا هەفتەی 2 ڕۆژ دووشەنبە و پێنجشەنبە پاژنیوەڕۆ ساعەت لە 8 تا ساعەت 10 ئەبێ لە دایرەی خصوصی خۆمدا ئیجتیماع بکەن بۆ عەرز و حەلی مەسائیلی مهمە و ئوموری حکوومەت. 2.
لأحوالي فوق العادة وعند الحاجة هر رئيسي ولهر وقتك حق ملاقاتي لقل من داهية. 3. بالعموم رؤساء لخصوصات آتية وأبي ترتيبات وتنظيمات دوائر خوان على العجلة إجراب كان. ألف منتظما وكو ماكينة دوام كردن لسر وظيفة. باء حركة كردن لهر جهتك وبموافق بروغرامك منتظم به كرئيسي دائرة ترتيبي كرد به. جيم تنسيقات بموافق أحوال واردات مملكتك. دال لهر دائريك إلغاء وظيفة معاونيتي. هاء ترجيحا استخدام كردني أرباب صداقة وعفة واستقامة. لپاش ترتيب وتشكيل أم نوع إجراءاتنا أبي جداول أوراقي تقديم كريه. 4 بانتخاب ترتيب عموم الرؤساء أبي همو دائريك ترتيبات آنية إجراو بعده عرض تصديق بكنو لپاش تصديق إعلام كريه وكو قانون. ألف بو عموم دوائر ملكية وعسكرية قادروناميكي منتظم مفصل. باء دروستكردني ليستيكي معاشات عمومية كالنفر وهتا ناظر همو رتبة وظائف عسكرية وملكية حاوي بيو بموجب قادروك بكريه. جيم لهردو جهتكوا أحوال واردات ولياقة مملكتك أساس اعتبار بكريه. 5 تقسيم وظائف درجة صلاحية مقامات عالي حكومات بروجه آتي نسراوة. ألف رئاسة الرؤساء حق نظارتي بسر عموم الرؤساء وهي رؤساء لهر أمريكي مهم دا مجبوري استشاري أون رئاسة مجلس الرؤساء بخوي عايدة. باء سباه سالار بالعموم مسائل حربية وعسكرية راجعي أو مقامية. جيم رئاسة داخلية بالعموم متصرف قائم قاموا مديرية كانوا متصرفية مركز بلدية وطابو لجير صلاحية أم دايرية داو مؤقتا دايري صحية كعبارة لخستخانة. دال رئاسة معارف بالجملة أمور معارف هرشي ترتيباتك إيجاب كان لم خصوصا راجع بالرئاسة معارفة. هاء رئاسة نافعية طرق معابير بوستو تلغراف مهندس خانة وأعمالات خانة أرمان وزراعات راجع بالرئاسة نافعية. واو رئاسة شرعية وعدلية بالجملة محاكم شرعية وعدلية محاكم صلح ومحاكم منفردة استئناف تمييز دائري أوقاف بغير وقف إطعام مساكين راجعي أم رئاستها. زال رئاسة أمنية عمومية محافظة داخل دوائر بوليس وجاندرمة ودوائر استطلاعات يعني مركز ملحقات حكومة كردستان عايد أم رئاستها. حاء مفتش عمومي حكومات لسر بالجملة دوائر ومقامات حكومة دا مانجي دفعيك حق تفتيشو لأم خصوصا وصلاحية ببخشراو عند الاقتزاء بإرادة عالية لهر وقتك حق تفتيشي هي. طاء رئاسة مالية بالجملة أمور مالية حكومة خزينة راجع برئاسة مالية. 6 لپاش إعلان تعميم أم إرادة نامية هرشي أصول ترتيبات كلا سابقة ومرع الإجراب ومفسوخة. 7 بالجملة مأمورين لنفر وتناظر أبي لهر جهتكوا بقدر ذريك تكاسل وعجز لوظيفة خوان نهنو أدنى خطاك ويا مسامحيك ياخد بقانونيك لهر كسيك وكظاهر بو ياخد درك بكريه بلا تفريق مبتلاء أشد جزاء أكمو عبرة العالمين أنواع مجازات شديد لحقيان إجراء أكم. 8 هر مأمورية بلا تفريق درجة ومقام أبي خوان بخزمتكاري ملت بزانو لقل هر فردشي ملت دا أبي بحلم ومسامة ونزاكات معاملة بكن أدنى دلشتيني غير قانوني مجيب إقاب أبيو هر نوع خدمته ملائمته بو جلب وتطيب خاطري أفراد ملت إجراب كريه فقط تكرار إقازة كم كلا قانون بدر نبيه. حكم داري كردستان محمود. 5 شيخ محمود لحكم داروا بو مليشي كردستان لتشيني دوامي 1922 لنامكاري وفرمانكاني دا لباتي حكمداري كردستان ئیتر مەلیشی کوردستانی نووسیوە. بانجی کوردستان هەواڵی ئەم گۆڕینەی باز نەکردووە. سیر ئەوەیە بۆ یەکەم جار شێخ مەحموود لە ئیعلانێکدا ئەم وشەی بەکارهێناوە دەربارەی دزی و ڕاوڕوود دەری کردووە و لە ژمارە 13 سەی تشرینی نیسانی 1922 دا بڵاوکراوەتەوە کە واوەکو خۆی لێرەدا ئەینووسمەوە. ئیعلانی ڕەسمی بۆ عمومی ئاغا و چۆخا و ئەهالی دێهاتی کوردستان. دزی و جەردەی و سائیری معاملاتی بێشەرعی و بێمەعنا لەم ڕۆژەدا لە هەموو وەختێ زیاتر عیب و گوناهە، چونکە ئەمڕۆ ڕۆژی برایەتی و دۆستی و خزمەتی دین و میلەتە. بە تەحقیق بزانن ئەم نەوعە حەرەکاتە بێمەعنایە نەتیجەی هەر نەدامەت و پەشیمانیە. لە حدود و سنووری هەر دێهاتێ دزی و جەردەی و سایرە ڕووبدات بەو دێهاتە تەزمین ئەکرێ و ئەهالی ئەو جێگایانە تەجزیە ئەکرێ.
فاعیلەکەشی کە دۆزرایەوە بەنەوعێ تەجزیە ئەکرێ کە ببێ بە عیبرەت بۆ خۆی و بۆ هەموو عالەم و حتا تیارە سەوق ئەکرێتە سەر ئەم نەوع جێگانە کە بردومانیان بکات. لەبەر ئەوە ئیتر ئەبێ واز لەم حرەکات و معاملاتە بێنن. لازم بوو لە پێشەوە بۆتان ئیعلام کرێ 29 دەی 1922 مەلیکی کوردستان مەحموود. 4. لە ڕووی هونەری ڕۆژنامەوانیەوە. 4. 1. شێوە و ڕوخساری. قەوارە و شێوە و ڕوخساری وەکو پێشکەوتن وایە لە هەمان چاپخانەدا چاپکراوە. هەموو لاپەڕەیەکی دووستونی تێدا نووسراوە، بە دەگمەن پەیڕەوی خاڵبەندی کراوە. بابەتەکانی سەروتار، وتار، هەواڵ، ریپۆرتاج، شعر، تێکەڵ و پێکەڵە و بەڕێک و پێچی بەسەر لاپەڕەکانیدا دابەش نەکراون. 4. 2. زمانەکەی. بانگی کوردستان بە 3 زمان باس و بابەت و شعری تێدا نووسراوە، بە کوردی و فارسی و تورکی. بابەت و شعرە فارسی و تورکیەکانیشی هەر دەربارەی کورد و کوردایەتین. کوردیەکەی بە لەهجەی سلێمانی نووسراوە. شێوەی داڕشتن و ڕێنووسی هەندێک لە هەواڵ و نووسینەکانی لاواز و ناقۆڵان. بۆ نمونە بڕوانە داڕشتن و ڕێنووسی ئەم ئاگاداریەی کە لە ژمارەیەکدا بڵاو کراوەتەوە. ئەوڵ ڕۆژ جژن قوربان پاژنوێژی جژن ئەعزایان دائیمی جەمعیەت کوردستان لە ماڵ جەناب حاجی مستەفای پاشادا ئیجتیماع دەکەن. بۆ چژنە پیرۆزی لەگەڵ یەکتر لەو وەختەدا تەشریف فەرموون هەموو ئەفراد جەمعیەت کوردستان ڕەجاکەین. 4. 3. هەواڵ. بانگی کوردستان پڕێتی لە هەواڵ و دەنگوباسی ناوخۆ و ناوچەکە و جیان، سەرچاوەیەکی دەوڵەمەندە بۆ ئەوانەی لە مێژووی سیاسی ئەو قۆناغا ئەکۆڵنەوە. 4. 3. 1. هەواڵی ناوخۆ. ژمارەیەکی زۆری هەواڵی جۆرا و جۆری ناوخۆی تێدایە، بە تایبەتی هەواڵی هاتنی سەرانی خێڵ و هۆزەکانی سلێمانی و کەرکووک و گەرمیان بۆ سلێمانی، بە تایبەتی دوای گەڕانەوەی شێخ مەحموود. لە ژمارە 3دا بە ناونیشانی گەرمان و سیوێتی حرارەتی ئەم هاوینە بە شیدەت بوو، شەوان مێشولە زۆر بوو. ئێستا ژوایە ژنێک و منداڵێک لە شیدەتی گەرمادا لە کەناری شار مردوون. لە پیاوە قەدیمەکانمان بیستووە لەمەو پێش لە مودەی گەلێ ساڵەوە گەرمای وانە بینراوە. لە کەرکووک و مووسڵ دەرەجەی حرارەت لە سێبەردا گەیشتۆ بە 34 بۆ 44 سانتیگراد و چەند کەسێک لەو شارانەدا و لە سەڵاحێشدا لە گەرمانە مردوون. لە ژمارە 8دا بەم جۆرە هەواڵی گەڕانەوەی ئەفسەرانی کوردی بڵاو کردوتەوە. تەشریف. بێکباشی ئەرکانی حرب تۆفیق وەهبی بەگ و بێکباشی خالی سەعید بەگ و یوزباشی ڕەشید ئەفەندی و ملازم ئەمین ئەفەندی و ملازم عەزیز حکمەت ئەفەندی و ملازم عەبدولعەزیز ئەفەندی و ملازم ڕەواندزلی ئەمین ئەفەندی لە بەغدادەوە ڕۆژی دووشەمبە 25 ئەیلولی 1922 تەشریفیان هێناوە بۆ سلێمانی. عەرزی بەخێرهاتنیانەکەین. بانگی کوردستان. لە هەمان ژمارەدا باسی گەیشتنی جەنابی سەعادەت مەئاب میرلیوا سەدیق پاشا ئەکا. 4. 3. 2. بۆمبارانی کوردستان. دوای گەڕانەوەی شێخ مەحموود تورخوازەکان چالاکیان زیادی کردووە. هێزی ئاسمانی بریتانی بۆ چاوترساندنیان پەلاماری زۆر جێگەی داوە، زیانی مادی و گیانی پێگەیاندون. لە ژمارە 9 هەشتی تشرینی ئەوەلی 1922دا هەواڵی بۆمبارانی کۆیە و لە ژمارە 15 تشرینی ئەوەلی 1922دا هەواڵی بردومانی ناوچی شێخ بزەینی و لە ژمارە 11 تشرینی ئەوەلی 1922دا هەواڵی بردومانی ڕانیە و لە ژمارە 12 تشرینی ئەوەلی 1922دا هەواڵی بردومانی مەرگە و قەڵات زە و دەوروبەری ڕانی بڵاو کردوتەوە. 4. 3. 3. هاتوچۆی کاربەدەستانی ئینگلیز. لە ژمارە 6دا نووسیوێتی مەئمورانی ئینگلیز وەکو بیستومانە مەئموران و هەیئەتی عەسکەری ئینگلیز لە سلێمانیەوە چوون بۆ کەرکووک، نازانین فکریان چۆنە. بانگی کوردستان. لە ژمارە 9دا لەژێر سەردێڕی مێجەر نۆیل دانووسراوە وەکیلی مەندووبی سامی عێراق کە لە بەغدادەوە لە خزمەت حەزرەتی حکومداری کوردستاندا هاتبوو بۆ سلێمانی، شەوی جومعە 6 تشرینی ئەوەلی 1922 لەگەڵ چەند زاتێ بە ئۆتۆمبیل چوو بۆ کەرکووک، بزانین کەی عەودەت دەکا، خوددا خێرمان بۆ بکە. لە ژمارە 10دا نووسراوە وەکیلی مەندووبی سامی دەوڵەتی فەخیمەی بریتانیا جەنابی مێجەر نۆیل کە لە کەرکووکەوە بە تەیارە تەشریفی بۆ بەغداد چوو بوو، لە مودەتی غەیبوبەتیدا کاپتن چاپمان حاکمی سابقی چەمچەماڵ وەکالەتی دەکرد. ڕۆژی 9 تشرینی ئەوەلی 1922 بە تەیارە عەودەتی فەرمووە بۆ سلێمانی، وەکیلەکەی بە تەیارە ڕۆیشتەوە بۆ کەرکووک. لە ژمارە 12دا نووسراوە وەکیلی مەندووبی سامی مێجەر نۆیل 23 تشرینی ئەوەلی 338 لە کەرکووکەوە بۆ سلێمانی بە تەیارە عەودەتی کردووە و لەگەڵ کاپیتان چاپمان بە شەرەفی زیارەتی حەزرەتی حکومدار مشەڕەف بوون و ئێوارە بۆ کەرکووک دیسان بە تەیارە ڕۆیەوە. وەک دەرەکەوێ کاربەدەستانی ئینگلیز چەند جاری هاتوچۆی سلێمانی و گفتوگۆیان لەگەڵ شێخ مەحموود کردووە،
بەڵام بانگی کوردستان لەسەر ناوەڕۆکی گفتوگۆکان هیچی نەنووسیوە. لەو ماوەیەدا شێخ مەحموود کابینەی پێگەنا لە باتی حکومدار خۆی بە مەلیکی کوردستان ڕاگەیاند. نەک هەر تورکی لە کوردستان دەرنەکرد، بەڵکو پەیوەندی بەهێزی لەگەڵ دامەزراند و بەلای ئۆردوگای تورکخوازەکاندا دایشکان. ئینگلیز لە شێخ مەحموود نائومێد بوون. 4 هەواڵی جوڵانەوەی سمکۆ. حاجی مستەفا پاشا بەر لەوەی بانگی کوردستان دەربکا بەنهێنی سەردانی سمکۆی کردبوو لە بارەگاکەی خۆیدا لە چارێ لە ناوچەی ورمێ لەسەر سنووری ئێران تورکیا. لەو کاتەدا سمکۆ دەسەڵاتێکی زۆر و ناوچەیەکی فراوانی کوردستانی ئێرانی لەبەردەستدا بوو. بانگی کوردستان بە کوردی و فارسی هەواڵی جوڵانەوەکەی سمکۆی بڵاو کردوتەوە و لێدوانی لەسەر نووسیوە و بۆ پشتیوانی لە سمکۆ بەرپەرچی هەندێک لە ڕۆژنامەکانی ئێرانی داوەتەوە، ئەشێ وەکو سەرچاوەیەکی باش کەڵکی لێوەربگیرێ. 4-3-5 هەواڵی گیان. ژمارەیەکی باش دەنگ و باسی جیاوازی دنیای تێدا بڵاو کراوەتەوە. ڕەنگە بۆ ئەوسا بەکەڵک بووبن، بەڵام ئێستا نرخێکی ئەوتویان نەماوە. 4 ریپۆرتاج. چەندین ریپۆرتاجی گرنگی تێدا بڵاو کراوەتەوە. لەوانە لە ژمارەیەشیدا ریپۆرتاج لەسەر دامەزراندن و کۆبوونەوەی جەمعیەتی کوردستان بۆ هەڵبژاردننی بەرپرسەکانی. لە 3 ئەم باسەدا نووسراوەتەوە. لە ژمارە 4دا ریپۆرتاج لەسەر ئەحواڵی زابطانی کورد لە تورکیا. لە ژمارە 6دا ریپۆرتاج لەسەر کشانەوەی ئینگلیز لە سلێمانی و دامەزراندنی مەجلیسی میلی و ئەو کێشە و ناکۆچیانەی لەو ماوەیەدا قەوماون. لە 3 ئەم باسەدا نووسراوەتەوە. لە ژمارە 9دا ریپۆرتاج لەسەر گەڕانەوەی شێخ مەحموود بۆ کوردستان و باسی پێشوازی و هاتنی گەورە و سەردارەکانی کورد بۆ سلێمانی. لە 3 ئەم باسەدا نووسراوەتەوە. 5 جێگەی لە ڕۆژنامەوانی کوردیدا. بانگی کوردستان ڕاستەوخۆ دوای پێشکەوتن دەرچووە، بە هەمان دەستگای چاپ و بە هەمان قەوارە و بە هەمان شێوە و ڕوخسار، بەڵام بۆ ئامانجێکی جیاواز و بە ناوەڕۆکێکی جیاواز و لە هەلومەرجێکی سیاسی جیاوازدا بڵاو کراوەتەوە. زۆری ئەو نووسەر و شاعیرانەی لە پێشکەوتندا بەشداری نووسینیان کردووە، لە بانگی کوردستانیشدا بەشداریان کردووە. ئەتوانین بانگی کوردستان لە هونەری ڕۆژنامەوانیدا بە میراتگرەوەی پێشکەوتن دابنین. بانگی کوردستان جگەلەوەی دەورێکی کاریگەری هەبووە لە قوڵکردنەوەی هۆشی نەتەوەی کوردیدا و لە بڵاوکردنەوەی بیرۆڕای نوێدا و لە تۆمارکردنی چەندین بەڵگەی مێژوویدا، ئەگەر ئەوە بسەلمێنین کە قوتابخانەی ڕۆژنامەوانی سلێمانی لە مێژووی ڕۆژنامەوانی کوردیدا قوتابخانەیە کە خاوەن سیمای تایبەتی خۆیەتی و دەورێکی گرنگی لە مێژووی سیاسی و ئەدەبی و ڕۆشنبیری و کۆمەڵایەتی کووردا جێڕاوە، ئەوا بانگی کوردستان بە یەکێ لە پێشەنگە دامەزرێنەرەکانی ئەم قوتابخانەیە دائەنرێ. تێبینی جەمال خەزنەدار ساڵی 1974 هەموو ژمارەکانی بانگی کوردستانی لە بەغداد سەر لە نوێ بە پێشەچی و ناوەڕۆکی ژمارەکانیەوە چاپ کردوتەوە. ڕۆژی کوردستان. ڕۆژ کوردستان. 4 ڕۆژی کوردستان. ڕۆژی کوردستان. 1 هەلومەرجی دەرچوونی. ڕۆژی کوردستان ڕاستەوخۆ بە دوای بانگی کوردستاندا دەرچووە. ئەگەر بانگی کوردستان غەزەتەیەکی حڕ و سربەستی میلی کەرتی تایبەتی بووە، ئەوە ڕۆژی کوردستان زمانی ڕسمی حکوومەتی کوردستان بووە. مامۆستا نووری شێخ نووری شێخ ساڵح لە سەرۆتاری یەکەم ژمارەی دانووسیوێتی صاحبی امتیازی غەزەتەی بانگی کوردستان جەنابی حاجی مستەفا پاشا لەبەر مەشغەڵەتی وەزیفەی ڕسمیە ئیستیعفای کرد. ئینتیشاری ئەم غەزەتەیە لە واقعا بۆ کورد و کوردستان فەعلێکی خێر بوو، یعنی بانگی کوردستان نەتیجەی ڕۆژ بوو. لەبەر ئیستیعفای مشار ئیلەیهی امتیاز و ئیدارەی غەزەتەی ڕۆژی کوردستان بە ئیرادەی حەزرەتی جەلالەتی مەلیکی کوردستان دامە شەوکەتوه بەم ناوەوە تەودیعی بەندەکرا. مستەفا پاشا لەو کابینێدا کە شێخ مەحموود دایمەزراند کرا بە ڕئیسی مەعارف وەزیری پەروەردە، بەڵام هۆی ئەم گۆڕینە بە تەنیا مەشغەڵەتی وەزیفەی ڕسمی مستەفا پاشا نییە، بەڵکو هۆیەکی سیاسی لە پشتەوە بووە. لەو سەردەمەدا لایەنگرانی شێخ مەحموود دابەش بوون بە سەرد و ئۆردوگادا. ئۆردوگایەکیان لایەنگری هاوکاری بوون لەگەڵ ئینگلیز و ئۆردوگایەکیان لایەنگری هاوکاری بوون لەگەڵ تورکیای کەمالی کە بۆ گاڵتەپێکردن بە جلخوار ناویان بردوون. مستەفا پاشا لەوانە بوو کە زۆر بەتوندی دژی تورکخوازەکان و لایەنگیری هاوکاری بوو لەگەڵ ئینگلیز. تەنانەت کاتێ ئینگلیز سلێمانی چۆڵ کرد و بۆشایی دەسەڵات دروست بوو، کەریمبەجی فەتاحبەجی هەمەوەند کە دژی ئینگلیز و لایەنگیری تورک بوو مستەفا پاشای گرت. ئەگەر هەوڵی زۆری شێخ قادری حەفید و پیاماقوڵانی سلێمانی نەبوایە، تەسلیمی ئۆزدەمیری ئەکرد. شێخ مەحموود کەوتبووە ژێر کارتێکردنی جلخوارەکانەوە، باوەڕی بە ئینگلیز و لایەنگرانی نەمابوو، کەوتبووە پەیوەندی و نامەکاری لەگەڵ ئۆزدەمیر لە ڕەواندز. مستەفا پاشا ڕۆشنبیرێکی هاوچەرخ بوو. دوای 10 ساڵ دووری لە وڵات گەڕابەوە،
نە شێخی تەریقەت و نە سەرۆکی عەشیرەت و نەکوێخای دێبوو. خۆی بەتەنیا بوو، دەست و پەیوەندی نەبوو، لەبەر ئەوە نفوذ و دەسەڵاتی نەبوو. بڵاوکردنەوەی ڕۆژی کوردستان هاوزەمان بوو لەگەڵ ڕاگەیاندنی مەلیکایەتی شێخ مەحموود و تێکچوونەوەی لەگەڵ ئینگلیز و سەردانی سمکۆ بۆ سلێمانی و کۆنفرانسی لۆزان و باسی چارەنووسی سیاسی ویلایەتی مۆسڵ و بۆردومانی سلێمانی و چۆڵکردنی و هاتنەوەی ئینگلیز و کاربەدەستانی عێراقی. دوای گەڕانەوەی شێخ مەحموود بۆ کوردستان ناکۆچی لە نێوان ئەو و ئینگلیزدا سەر لە نوێ دروست بووە. ئینگلیز شێخ مەحموودی هێنابووە بۆ ئەوەی ناوچەکە هێور بکاتەوە و نفوذ و هێزی تورک دەربکا و نفوذی ئینگلیز بێنێتەوە کوردستان و ناوچەکە ببەستێتەوە بە دەوڵەتی تازەدا مەزرێنراوی عێراقەوە. کەچی ئەم مەلیکایەتی کوردستانی ڕائەگەیاند و ئەویست قەڵەمڕەوەکەی فراوانتر بکا و بناغەی کوردستانی سربەخۆدا بنێ و پەیوەندی لەگەڵ تورک دروست ئەکرد و نامەی بۆ یەکێتی سۆڤێتی دوژمنی گەورەی دنیای سەرمایەداری ئەنارد. 1 دەرکردنی ژمارەیەکی لە 15 تشرینی دووەمی 1922 ژمارە 15 کە دوا ژمارەیەتی لە 3 مارتی 1923 دا دەرچووە. صاحبی ئیمتیاز و مدیری مەسئول مامۆستا نووری. محەڕیر عەلی کەمال. لەژێر ناوی ڕۆژنامەکەدا نووسراوە تاریخی ئینتیشار 15 تشرینی سانی 1922 سلێمانی. سیاسی، ئەدەبی، ئیجتیماعی، غەزەتەیەکی ڕەسمیە، هەفتەی جارێک دەردەچێ. بە بۆنەی دەرچوونی ئەم ڕۆژنامە نوێیەوە حەمدی ساحێب قڕان کە ئەوسا وەزیر بووە لە حکوومەتی کوردستاندا چوارینەیەکی پیرۆزبایی بۆ ناردوون ئەڵێ: شکری خودا ئەکەم کە گەیشتی نەوەقتی چاک، تا شەو نەڕۆیی بانجی نەدا نەبووە ڕۆژی پاک. سوبحان بەو زیایەوە سەدی سکەندەری ئەترافی کوردی گرتووە ئەم ڕۆژە پاکە پاک. غەزەتەکانی پێشکەوتن و بانجی کوردستان کە پێش ئەم دەرچوون ڕۆژی بڵاوبوونەوەیان هەموو بە ساڵی زاینی و کۆچی نووسراوە. بانجی کوردستانیش لە ژمارەیەکیدا پەیڕەوی ئەم نەریتەی کردووە، بەڵام لە ژمارە 2 بەدواوە ساڵی کۆچی و لە باتی ساڵی زاینی ساڵی ڕۆمی نووسیوە کە ئەو سەردەمە تورک بەکاریان هێناوە. دوور نییە ئەم گۆڕینە مانایەکی سیاسی هەبوو بێ. 1 نووسەرەکانی جگە لە شێخ نووری کە بەشی زۆری وتارە سیاسیەکانی خۆی نووسیونی، عارف سایب لە ژمارەکانی سەرەتادا چەند وتارێکی سیاسی بە پێزی تێدا بڵاو کردوێتەوە، بەڵام وەکو لە ژمارە 7دا لە ژێر ناوی تاعیندا نووسراوە، لە ئەسکیا و ئەربابی ئیقتیدار عارف سایب ئەفەندی تاعین بووە بە کاتبسانی ئیداری تەحریراتی ملوکانە. دوای ئەوە ئیتر لە نووسین دوورکەوتوتەوە. جگە لەم دوو نووسەرە ئەحمەد خواجە ئەفەندی زادا، عەزیز حکمەت، سەعید زەکی هەندێ وتاریان تێدا نووسیوە. بەشێکی گرنگی لاپەڕەکانی ڕۆژی کوردستان بۆ شێعر تەرخان کراوە. لە ژمارەکانی 2، 11، 13دا ئەحمەد فەوزی 3 شعر و لە ژمارە 2دا حەمدی شعرێک و لە ژمارە 3دا عەلی کەمال شعرێک و لە ژمارە 9دا مامۆستا نووری و عەلی کەمال پێکەوە شعری وا مبەدەل بوو، لە ژمارە 5دا مامۆستا نووری بە کوردی شعری عەسکەر و لە ژمارە 8دا بە فارسی شعرێکی تر و لە ژمارە 10دا بابە عەلیزادە نووری شعرێک و لە ژمارە 14دا ئەحمەد موختارجا بە سکاڵایەک بەشدار بوون و لە ژمارەکانی 2-3دا 2 شعری درێژی تورکی ڕەفیق حیلمی و لە ژمارە 14دا شعرێکی درێژی تورکی عەبدولقادر قەدری بڵاوکراونەتەوە. ناوەڕۆکی شعرەکان بە زۆری سیاسی و پەروەردەی و ستایشی مەلیکی کوردستانە. 1 سەرچاوەی دارایی یەکێ لە سەرچاوەکانی دارایی غەزەتەکە ئابوو نەبووە، بەڵام هەموو ژمارەکانی ئەعلانی تێدا بڵاو کراوەتەوە کە ئەمیش سەرچاوەیەکی گرنگی پارەپەیداکردن بووە. 2 بابەتەکانی 2 خولیای سربەخۆیی ڕۆژی کوردستان وەکو لە ژێر ناوەکەشی دانووسراوە ڕۆژنامەیەکی ڕەسمی بووە، زمانی حکوومەتەکەی شێخ مەحموود و نوێنەرەوەی بیرۆڕاستیاسیەکانی بزوتنەوەکەی بووە بۆ داکۆچی لە مافی ئازادی کورد و سربەخۆیی کوردستان. باشکرا نووسیوێتی کە ئەوان نایانەوێ کوردستانی جنوبی بخرێتە سەر عێراق و نایانەوێ لەگەڵ عەرەبدا لە چوارچێوەی یەک دەوڵەتدا پێکەوە بژین. ئەوەی لە کوردستاندا ڕووی ئەدا لەگەڵ ویستی کاربەدەستانی ئینگلیز و دەوڵەتی تازە دامەزراوی عێراق و ڕۆژنامەکانی بەغداد نەئەگونجا. لە سەرەتاوە دژی ڕاوەستان و ئەیانوی سلێمانی وەکو لیوایەک بخرێتە سەر عێراق. لە ژمارەیەکیدا عارف سایب بەرپەرچی ڕۆژنامەی العێراق و حیزبی حوڕی عێراقی داوەتەوە و داکۆچی لە سربەخۆی حکوومەتی کوردستان و سنووری جوگرافیایی کردووە و لە سەرەتای وتارەکەی دانووسیوێتی غەزەتەی العێراق لە نوسخەی 1938دا بە عنوانی منشور الحزب الحر العێراقی و لە 1943دا بە عنوانی مەجلیسی ئیداری کوردستان چەند شتێکی نووسی بوو. کەوتە بەرچاومان گۆیا حیزبی حوڕی عێراقی تەڵەبی محافەزەی هەموو حقوق و حدودی تەبیعیەی عێراقی لە حکوومەتی خۆیان کردووە. کوردستانیشی بە ناوی لیوای سلێمانی داغڵ کردووە چونکە مەربوطیەتی تیجارەت و ئیقتیسادیاتی لەگەڵ بەغداد زۆرە
و هەم مەجلیسی ڕوئەسای کوردستانی بە ناوی مەجلیسی ئیدارەی کوردستان داوەتە قەڵەم. پاش ڕاگەاندنی مەلیکایەتی فەیسەڵ چەند کەس لە سیاسیەکانی عێراق ویستیان حیزبی سیاسی دابمەزرێنن. مەلیک فەیسەڵ ئەمەی پێباش نەبوو، وەزارەتی ناوخۆ دەسی پێکردن، بەڵام ئەوان هەر کۆڵیان نەدا. وەزارەتی ناوخۆ هەوڵیدا حیزبێ دروست ببێ یارونیاری حکوومەتی تێدا کۆبێتەوە. ئەمە سەری نەگرت و داواکارانی پێگەێنانی حیزب کۆڵیان نەدا و بەردەوام داوایان لە وەزارەتی کاروباری ناوخۆ ئەکرد ڕێگەی دامەزراندنی حیزبیان پێ بدرێ. سەرنجام وەزارەتی ناوخۆ لە 2 ئابی 1922دا ڕێگەی کارکردنی بە ئەلحیزب الوەتەنی العێراقی و لە 19 ئابی 1922دا ڕێگەی بە حیزب النەهضە العێراقیەدا. ئەم دوو حیزبە نەیاری حکوومەت بوون و ڕەخنەیان لێگرت. لە بەرامبەر ئەوەدا وەزارەتی ناوخۆ لە ئەنگرەکانی حکوومەتی هاندا ئەوانیش حیزبێ پێک بێنن. لە 3 ئەیلولدا ئەلحیزب الحوڕ العێراقیان دامەزراند. حیزبەکەی حکوومەت لەبەر ئەوەی کەسی ئەوتوی لێ کۆ نەبووەوە بە پێچەوانی دوو حیزبەکەی ترەوە، لەبەر ئەوە فەرمانیدا بە سەرۆکی دەستگای بەڕێوەبەرایەتی لیواکانی عێراق کە فەرمانبەرانی حکوومەت لەم حیزبە کۆ ببنەوە. ژمارەیەکی جەریدەی العێراق کە عارفسایی بە موتاری وەڵامی داوەتەوە لە 1 حوزەیرانی 1920دا لە بەغداد لە جێگەی جەریدەی العەرەب کە دەسەڵاتی ئینگلیز دەری ئەکرد دەرچووە. ئەگەرچی ڕەزۆق داوود غەنام خاوەنی بووە، بەڵام لە هەمان چاپخانەدا چاپکراوە کە العەرەبی لێ چاپکراوە و ئەویش چاپخانەیەک بووە کە دوای داگیرکردنی بەغداد دەستی بەسەرداگیرا بوو. العێراق تا 1946 بەردەوام بووە. عارف سایب لە درێژەی وتارەکەی دانووسیوێتی ئەم مطالعاتە کە لەم غەزەتەدا دەرەمیان کراوە ڕاستی جای تەعەجوب و تەئەسوفە، چونکە بە خەیاڵی هیچ ئەربابی وجدانێک دانایە کە شەخصێکی منەوەر ئەمەندە لە حەق و حاد خارج بێ. ئێمە هیچ ئومێدێکمان نەئەکرد کە دراوسێکی محتەرەمی خۆمان پێ لە هەموو حقوق و مناسەباتی 1000 ساڵی ئەم دوو حکوومەت و میلەتە بنێ. لە باتی ڕاسیمەی مبارەکبایی و تەرویجی ئامال و ئەفکارمان تەجاوزی حدود و حقوقمان بکات. ئەو کەسانە کە ئەم نەوع قسانە ئەکەن بێشوبهە دوژمنی وەتەن و میلەتی عەرەبیە و حەزرەتی جەلالەتی مەلیکی عێراقن، چونکە ئەم قسانە لەم ڕۆژەدا کە مەسئەلەیەکی حەیات و مەمات بەدەستەوە دڵی دۆست و برادەرێکی وەکو ئێمەی پێڕەنجیدە ئەبێ. ئەگەر بە نەزەری ئینساف تەماشای ڕاست و چەپ و ئیستیقبالی خۆیان بکەن، لیان معلوم ئەبێ کە تەشەکولی حکوومەتی کوردستان لە هەموو خصوصێکەوە 100,000 خێر و خۆشی بۆ عێراق تێدایە و بەڵکە دەوامی ئیستیقلال بەقای مەوجودیەتی عێراق هەر بە واسیتەی بەقای حکوومەتی کوردستانەوەیە. لەبەر ئەوە لەسەر هەردوو میلەتی ئیسلامیی مجاویرە کە حقوق و مناسەباتی 1000 ساڵیان پێکە و هەمیشە وەکو برا ژیاون، لازمە بۆ محافظەی ئیستیقلال و حقوق و حدودی تەبیعیە یەکتری بەجان و جگەر ئیقداماتی دۆستانە سەرف بکەن. تاریخی عالم و جغرافیای طبیعی شایدێکی عادلە کە میلەتی کورد لە ڕووی زەمیندا هەموو وەختێ نام و نیشانی بووە و هەمیشە مادەتەن ئیسپاتی مەوجودیەتی میلی خۆی کردووە. هیچ وەختێ لە مەعاریف، سەنایە، تیجارەت، حقوقی بەشەریەت، لەوازمی ئینسانیەت، مەدەنیەت، ئەرازی، نفوس و سائیرە لە ئەمسالی خۆی زیاتر نەبوو بێ کەمتر نەبووە. ئەگەر ئەسکیای عەرەب تەماشای ئیستاتستیقی ئەم چەند ساڵیان بکردایە، لام وایە ئەمەندە بێلوتفیان قبوڵ نەدەکرد و بەم نەوع عەشوڵیان لێ هەڵ نەدەبڕی. قانون و دەستوری سربەستی ئەقوام ئەمڕۆ لە دەماغ و ڕۆحی هەموو فەردێ لە ئەفرادی میلەتدا نەخشی بەستووە. نعمەتی حقوق و حدود کە لە مەجلیسی ئەقوامدا بە عەدالەت بەش کراوە، ئێمەش حسەدمەندین و بۆ دەوام و بەقای ئەم حسەیە بە مەوجودیەتی مادیە و معنەویەمان لە وازمی فیداکاری بەجێدێنین. هەر عارف سایب لە ژمارە 3دا هاتۆتە وەڵام و بە ناونیشانی دیسان حیزبی حوڕی عێراقی نووسیوێتی بە تاریخی 8 ڕەبیع الأول ژمارە 341 و 316 جەریدەی دیجلە لە نەجمەوە ئیقتیباسێکی کردووە. ژمارەیەکی جەریدەی دیجلە لە 25 حوزەیرانی 1921دا لە بەغداد دەرچووە. ڕۆژنامەیەکی ڕۆژانەی سیاسی بووە. خاوەنەکەی پارێزەر داود سعدی و سەرنووسەرەکەی ڕەشید الهاشمی بووە. ئەو کاتێ ئینگلیز خەریکی پێگەنانی دەوڵەتی عێراقی بووە، دیجلە لە ئەنگری دامەزرانی ڕژێمی جمهوری بووە. ئەم جەریدەیە لە ساڵی دووەمیدا داخراوە. نەجمەتول کەرکوک لە 15 کانونی یەکەمی 1918دا بە زمانی عەرەبی لەلایەن داگیرکەرانی ئینگلیزەوە لە کەرکوک دەرچووە. پاشان کراوەتە زمانی تورکی و دوای دامەزرانی عێراق بۆتە ڕۆژنامەی ڕسمی حکوومەت. دوای 10 ساڵ لە دەرچوون وەستاوە. زێوەر لە ژمارە 9دا لەژێر سەردێڕی کوردستان ماڵی کوردانە نووسیوێتی ئەم دەستورە لە ئەمریقاوە دامەزراوە کە پێی دەڵێن مۆنڕۆئە، یعنی ماڵی خۆم هی خۆمە، کەس حەقی تەجاوزی نییە. بۆ قاعیدەیە هەموو ئەوروپایەکانیان لە ئەمریکا ئیخراج کرد. بۆ قاعیدەی ئەمریقا ماڵی ئەمریقاییە، ساف خۆیان مانەوە حکوومەتیان تەشکیل کرد، سەروەتیان زۆر کرد، تەرەقیاتیان محەیەرە العقول بوو. ئەمریقای دیێ و درنج نەبوون، جن و شایاتین نەبوون،
بەشەر بوون، بەسعی بوون، بە یەقدام بوون. قاعدەی مسلمەی منطقە کولی ئینسانی قابل العلمە، کە قابلی علم بێ قابلی تەرەقیە، مەگەر کورد ئینسان نییە، بەشەر نییە، جێگای نییە، ڕێگای نییە، حاشا هەمووی هەیە. ئینسانی عالم و کامیلی زۆرە. منەوەرانی کورد ئەمڕۆ لە شەرق و غەرب مەوجودە. ئێمە لەسەر جێگا لە وەڕێ قبوڵ ناکەین غەیری ساحێبی خۆی حەیوانی لێبدا. بۆ ئەم هەموو باغ و باغاتە و شاخ و شاخاتە، ئەم مێرگە ڕەنجینانە، ئەم مێرخوزارە نەخشینانە چۆن قبوڵ بکەین غەیرە ڕووی تێکا و بە هەوەسی خۆی جێگامان پێ ئیحسان بفەرمێ؟ حاشا ئەوی هۆشی بێ ئەمە قبوڵ ناکا و دەڵێ کوردستان ماڵی کوردانە، چونکە ئەم محیتەی کوردە کە بەقەدەر دەوڵەتی ئیسپانیا ئەبێ هەموو میلەتێکی یەک زوبانن، یەک دینن، یەک مەزەبن، تەشەکولاتی سوورەتیشیان یەکە. ئیدعای حیمای ئەقەلیات ناکەین، ئیدعای مەوجودیەتی کتلەیەکی عەزیم لە ئیسلامەکەین. ئێمە وەک هیچ قەومێک نین، لە هەموو شتێکدایەکین و فەردێکی غەیرەمان لە ناوانیە. تا قولۆقە جوولەکە یا کلدانیەک ببێ لە ئێمە کورترە و لە ئێمە زیاتر ئیستیقلالیەتی حکوومەتی وەتەنیانەوێ، کەوابێ کەس حەقی نییە تەجاوزی حەقی مەشروعمان بکات. کوردستان ماڵی کوردانە، ساحێب و ویژدانیش هەمووی لە لۆزانە. وەک دین و مەزەب، ئاین و زبانمان یەکە، قسەشمان هەمووی وایە. کوردستان ماڵی کوردانە، حرامە لە بێگانە. لێرەدا دوو باس پێویستیان بەڕوونکردنەوە هەیە. یەکەم، سەرکۆماری ئەمریکا مۆنڕۆ سەرەتایەکی دایەنا کە ئەمریکا دەست نەخاتە کاروباری ئەوروپاوە، لە بەرامبەر ئەوەدا دەوڵەتانی ئەوروپاش دەزوەرنەدەنە کاروباری ئەمریکاوە. لە پەیوەندیەکانی ناودەوڵەتاندا ئەمە بە سەرەتای مۆنڕۆ ناسراوە. زێوەر لە مۆنڕۆئە مەبەستی ئەم سەرەتایە بووە. دووەم، ڕووداوەکان پێچەوانەی خۆشباوەڕەکانی زێوەریان سەلمان دەریان خێز هەموو ئەوانەی لە لۆزان بوون ساحێب ویژدان نەبوون و کوردیان فەرامۆش و مافەکانیان پێشێل کرد. ڕەنگە یەکێ لە بەهێزترینی ئەو وتارانەی کە بۆ داکۆکی لە مافی نەتەوەی کورد لە ڕۆژی کوردستاندا نووسرابێ ئەو وتارە بێ کە شێخ نووری لە ژمارەدەدا لە ژێر سەرناوی قسەی ناحەقڕەت ئەکرێتەوە لە وەڵامی ڕۆژنامەی العێراقی عەرەبی بەغدادی و نەجمەی کەرکووکی دانووسیوێتی. هەرچەندی ئەفکرم ورد ئەبمەوە لە غەزەتەی دراوسەکانماندا مع التەئەسف تەسادوفی مەقالەی هیچ محەڕیرێکی حەقگۆ و حەقیقەت پەرستم نەکرد کە بێتەرەفانە بنووسێ و حەقیقەت ئێهمال نەکا. بالعکس ئەوی کە حەق و حەقانیەت بێچاوی لێ ئەقوچێن و هەرچی بادابات ستونی غەزەتە ڕەژەکەنەوە. صرف بۆ تەمەتوعی زاتیە یا بۆ تعقیبی غایە و ئامالی واهی ئەیانەوێ محیط، میلیەت، عێراق، لیسان، ڕاستی مەوجودیەتی کوردستان بە خۆڕایی ئیهمال و پایەماڵ بکەن و لەم عەسری بەخشایشی حقوقدا ئەم میلەتە قەدیمە بە قسە بێبەش و مەحروم بکەن کە ئەمەش زۆر موشکیلە چونکە تاریخ، جوغرافیا بەو خاصیەتانی کە لەسەر وتمان کورد و کوردستانی لە میلەل و محیتی سائیری جا کردوتەوە کەچی لەگەڵ ئەمەشدا بەو ڕەنگە کە عەرستان ئەکەم ئیهمالی حەقیقە دەکرێ. یەک، لە غەزەتەیەکی نەجمەدا کە تاریخی 5 کانونی سانی 339 بوو، دیم اقتیباسی لە غەزەتەی العێراق کردبوو لە ویلایەتی مووسڵدا کوردستانی تەنها بە سلێمانی داوەتە قەڵەم. 2، وتوێتی لە ویلایەتی مووسڵدا 6,000 نفوس عەرەبی تێدایە و جنوبی مووسڵیش کامیلەن عەرەبە. 3، ئەو تورکمانەی کە لە ویلایەتی مووسڵدا زۆر کەمن و عەلاقەیان بە کورد و کوردستانەوە نییە و بەڵکو کوردەکانیش ئەسڵەن تورکن. 4، سلێمانی کە ئەڵێن بەیعەتی بە مەلیک فەیسەڵ نەکردووە تەکزیبی ئەکەین. ئێمە یعنی هەموو میلەتی کورد بە هەموو مەوجودیەتمانەوە ئەم بەیاناتە هەڵبەسراوە کە ئەسنادی لە بەعزێ پیاوی گەورە و ساحێب ویژدان ئەدان بە کولی ڕادەکەینەوە. 1، لە ویلایەتی مووسڵدا کوردستان بە تەنها سلێمانی دراوەتە قەڵەم وانییە. بالعکس غەیری قەسەبە الملحقاتی مووسڵ کامیلەن کورد و کوردستانە. عەقرا، زاخۆ، دوهۆک، بارزان، ئیمادیا، ئەربیل، کەرکووک، کفری و سائیرە و ملحقاتی ئەمانە و عەشاری ئەترافیان چین و بە چ زبانێک قسە ئەکەن. 2، غەیری قەسەبەی مووسڵ کە لە چاو ئەم ویلایەتەدا ئەقەلیەت تەشکیل ئەکا هیچ موقعێکی تر شک نابم کە کورد نەبێ و غەیری حڕیەت و ئیستیقلالیەتی خۆی ئارەزووی تەبعیەتی هیچ قەومێکی تر بکە. 3، ئەو تورکانەی کە لە ویلایەتی مووسڵدا ساکن و بە تورک ناو براون ئێرقان، ئەخلاقان، طەبیعەتەن کورد و داغڵی خەریتەی کوردستانن. لەبەر ئەوەی کە عەلاقە و مەربوطێتی محیتان لەگەڵ کوردستاندا هەیە هیچ قووەتێ جیای ناکاتەوە. 4، لە وەختی خۆیدا بۆ تابعیەت و عەدەم تابعیەتی سلێمانی بە عێراق لەسەر ئەوراقی مەطبوع ڕەسمان لە تەرەف حکوومەتی فەخیمەی بەریتانیاوە لە هەموو ئەفرادی ئەهالی پرسیار کرا هیچ کەس ئەم بەیعەتەی لا باش نەبوو. لە پاشا بۆ ئەم مختاریەتە 2 ساڵ مۆڵەت بە سلێمانی درا. دیسان لە پاش ئەم مودەتە هەر لامان باش نەبوو ئەم کەیفیەتە لە حکوومەتی عێراق معلومە. زۆر تەعەجوب ئەکەم ئەو محەڕیرانە چۆن تەکزیبی حەقیقەت و قەڵەمیان ئەم نەو عەشتانە ئەنووسێ. لە ویلایەتی مووسڵدا لیسان کە تەعەدودی پەیدا کردووە واسیتەی ئەمەیە.
تاریخەن سابیتە کە محیتی کوردستانە بە واسیتەی هجوومی غەرب بۆ شەرق و شەرق بۆ غەرب متەمادیان مەمەڕ و مەعبەری ئۆردوی ئەقوامی شەرق و غەرب بووە و توڵی مودەت لێرەدا ماونەوە. لە مودەی ئیقامەتیاندا بالتەبع اختیڵاتیان لەگەڵ کوردەکاندا کردووە. ئەوانەی کە ساچینی دەشت و ئەرازیکی مسەتەح بوون لەبەر ئەوەی کە زیاتر لە مەسکوونی شاخەکان اختیڵاتیان لەگەڵ کراوە بە مروری زەمان زبانیان تێکەڵاوی یەکتری بووە. فقط ئەوانەی کە لە شاخ و داغدا مەسکوونن تا ئەمڕۆ کامیلەن محافەزەی زبانی خۆیان کردووە. عەرەبیش کە قیسمەن لە کوردستاندا مکالەمەی پێ ئەکرێ ئەسبابی چییە؟ معلومە کە لە زهوری ئیسلامەتدا تەعەسوبی دیانەت لە ناو ئیسلامدا چەند زۆر بوو. لەگەڵ ئەوەشدا مەرکەزی خلافەتی عەباسیەکانیش بەغدا بوو کە لەگەڵ کوردستاندا مناسەبەتێکی زۆری اقتصادی و محیتیان هەیە. بەم ڕەنگە زبانی عەرەبی و تورکی لە بەغدادەوە و نازانم لەکوێوە وردە وردە سیرایەتی کردە کوردستان و ئەتوانم بڵێم لە شەرقی دیجلەوە هەتا ئاراز بە اعتیباری ئەساس کورد و کوردستانە. کەوابوو بۆ ویژدانی ئەو محەڕیرە ئەو ساحب معلوماتە متەئەسیفم کە مقابلی بەداهات خلافی حقیقت قەڵەم بێنێتە سەر کاغەز. ئێمە میلەتمان ئیدراک و ئیفام کردووە لەبەر ئەوە محافەزەی ئەم حەقە مەشروعەیە هەر ئەکەین و خلافی حەق بەیانەت ئەگەر ببینین ڕەدیەکەینەوە و ئەم حەقە لە حکوومەتی فەخیمەی بریتانیا داواکەین. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. دوو باسی کۆنفرانسی لۆزان. سەرکەوتنی مستەفا کەمال لە دەرکردنی هێزەکانی یۆنان و بەدەستهێنانی دۆستایەتی رووسیای سۆڤێتی و بێلایەنکردنی ئیتالیا و فەڕەنسا دەستگرتنی بەسەر زۆری ویلایەتەکانی تورکیادا بریتانیای ناچار کرد بیر لە پێداچوونەوەی سیاسەتی خۆی بکاتەوە بەرامبەر بە تورکیای نوێ. مستەفا کەمال ئامادە نەبوو مل بدا بۆ جێبەجێکردنی پەیمانی سیڤەر. لە 21 شوبات تا 14 ئازاری 1921 کۆنفرانسی لەندەن بەسرا. نوێنەری حکوومەتەکەی مستەفا کەمال کە ئەنقەرەی کردبوو بە پایتەختی خۆی و نوێنەری حکوومەتەکەی سوڵتان محەممەدی شەشەم کە لە ئەستەمۆڵدا ئانیشت بان کرابوون بۆ ئەم کۆنفرانسە. بریتانیا داوای لە نوێنەری حکوومەتەکەی مستەفا کەمال کرد کە لەو کاتەدا زۆری قەڵەمڕەوی تورکیا هێنا بۆ ژێر دەسەڵاتی خۆیەوە پەیمانەکە ئیمزا بکەن، بەڵام ئەوان ئامادە نەبوون ئەمە قبوڵ بکەن، بەڵکو تورکیا داوای جێڕانەوەی موسڵیە کرد. کۆنفرانسی لەندەن بێ ئەوەی بگاتە ئەنجامێکی سەرکەوتوو کۆتایی هات، بەڵام لەم کۆنگرێدا تورک تێگەیشت کە بریتانیاش لە بۆ بەستنی پەیمانێکی نوێ لە باتی پەیمانی سیڤەر و بریتانیاش تێگەیشت کە تورک ئامادەیە بۆ قۆناغێکی نوێی لێگەیشتن. لە 22 تشرینی دووەمی 1922دا کۆنفرانسی یەکەمی لۆزان بە ئامادەبوونی نوێنەری تورکیای کەمالی دەستی پێکرد. ئەگەرچی بریتانیا و هاوپەیمانەکانی لەم کۆنفرانسەدا پەیمانی سیڤەریان بە تەواوی پشتگوێ خست، بەڵام نەگەیشتنە ڕێکەوتن. لە 23 نیسانی 1923دا کۆنفرانسی دووەمی لۆزان دەستی پێکرد. ئەم جاریان گەیشتنە ڕێکەوتن. پەیمانێکیان بەست کە بە پەیمانی لۆزان ناسراوە، بەڵام کێشەی موسڵ بە چارەسەر نەکراوی مایەوە. لە مادەی دوی ئەو پەیمانەدا هەردوو لایەن پێگاتن لەسەر ئەوەی لە گفتوگۆیەکی دووقۆڵی دۆستانەدا کێشەکە بەلایەکدا بخەن. خۆ ئەگەر لە ماوەی 9 مانگدا نەیانتوانی لەسەر چارەنووسی موسڵ ڕێک بکەون، ئەوە کێشەکە بخەنە بەردەم کۆمەڵی گەلان بۆ ئەوەی ئەو دوا بڕیاری لەسەر بدا. ڕۆژی کوردستان بایەخێکی تایبەتی داوە بە کۆنفرانسی لۆزان، هەم هەواڵەکانی کۆنفرانسەکەی بڵاو کردوتەوە، هەم لێدوان و وتاری لەسەر نووسیوە. ئەگەر لە کۆنفرانسی ئاشتی پاریسدا جەنەرال شەریف پاشا نوێنەرایەتی کوردی ئەکرد، ئەوە ئەم جاریان لە کۆنفرانسی ئاشتی لۆزاندا کورد هیچ ئامادەبوونێکی نەبووە. سەرچاوەکانی ئاگاداری و زانیاریەکانی ڕۆژی کوردستان تەنیا ڕۆژنامەکان بە تایبەتی ڕۆژنامەکانی عێراق بووە. ڕۆژی کوردستان فریای کۆنفرانسی یەکەم کەوتووە، بەڵام فریای هی دووەمی نەکەوتووە، چونکە ژمارە 15 کە دوا ژمارەیەتی لە 3 مارتی 1923دا دەرچووە، واتە پێش دەستپێکردنی کۆنفرانسی دووەمی لۆزان کە لە 23 نیساندا بووە. لە ژمارە دوودا کە لە 22 تشرینی دووەمدا دەرچووە دوو هەواڵی لەبارەی لۆزانەوە نووسیوە. یەکەمیان لەژێر سەردێڕی کەمالەکان قبولی مەجلیسی سوڵحی لۆزانیان کردووەدا ئەڵێ ئەستەمبۆڵ 30 تشرینی ئەوەل کەمالەکان موافقەتیان کردووە کە مەجلیسی سوڵح لە لۆزان ئینعقاد بکە. غەزەتەکان زۆر ئەهمیەت ئەدەن بە قبولبوونی ڕەئەفەت پاشا بۆ حزوری شاهانە و مشەرەفبوون و زیارەتی بەقەدەر 4 سەعات. وەها یەقین بووە کە نفوزی شەخسی و موقعی ذاتی شاهانە زیاتر کەسبی قووەتی کردووە. دووەمیان لەژێر سەردێڕی فکری ئامریکا لە حەق مەجلیسی لۆزاندا ئەڵێ پاریس 31 تشرینی ئەوەل لەسەر داوەتکراوی ئامریکا بۆ لۆزان سەفارەتی ئامریکا جوابێکی مفەسەلی نووسیوەتەوە. لەم جوابەدا بە محافەزەی جەمعیەتی خەیریە و شاعیری دینیە و
بە حیمایەتی ئەقەلیات وەکو حقوقی میلەتە بچکۆلەکان و یا میلەتێک کە حەسەب المەجبوریە لە داخلی حکوومەتێکی غەیرەدا مابێتەوە و حڕیەتی تامەی تیجارەت و سەربەستی و کۆمەڵەکانی ئەستانبوڵ و سیاسەتی سەربەستی بیحار ئیقراری کردووە. لە ژمارە 4دا ڕایگەیاندووە عەسکەری جەعفەر پاشا. عەسکەری جەعفەر پاشا بۆ حەلی بەعزێ مەسایلی عێراق تا 2 مانگ لە لۆندەرە ئەمێنێتەوە. مەبەستی جەعفەر عەسکەری کە لەو کاتەدا وەزیری جەنگی حکوومەتی عێراق بووە. لە چوونی بۆ لەندەن ئاگاداری و بەشداری بووە لە کۆنفرانسی لۆزاندا بە تایبەتی بۆ داکۆچی لە کێشەی مووسڵ لە بەرامبەر داواکاری تورکیادا. لە ژمارە 5دا نووسیوێتی حدودی تورک لە ئەوروپا لۆزان 27 مینهۆ. مەجلیسی لۆزان لە زەرفی هەفتەیەکدا حدودی تورکیا لە ئەوروپادا دانا، نەهری مریج بوو بە حدود. لە ژمارە 6 27 کانونی ئەوەلی 1338دا خاوەنی غەزەتەکە مامۆستانووری لە ژێر سەردێڕی ویلایەتی مووسڵ لە لۆزاندا نووسیوێتی لەم ڕۆژانەدا لە بینی مڕەخەسی تورک و عەرەبدا لەسەر ویلایەتی مووسڵ منازعە و مناقەشە جەریانەکە و دیسان لە مەجلیسی لۆزاندا ممەسیلێک بە ناوی ئاسووری و نەستووری لە ویلایەتی مووسڵدا ئیدعای حکوومەتێکی مستەقیل ئەکا. ویلایەتی مووسڵ کە بە ئیعتیباری عمومی کوردن بە ناوی میلەتەوە مدافعە و یا غەزبی ئەم ویلایەتە بۆچی لە تەرەف ئەقوامی سائیرەوە تەڵەب بکرێ. ئێمە غافڵ و عاتڵ و بە وەتەن و مڵکی خۆمان بێگانە تەبیعی عالەمی چاوی لە وەتەن و مڵکمان بڕیوە. هەتا دوێنێ مەعزەرەتێکی وەلەو نامەقبولیش بێ بۆمان فقط ئەمڕۆ عەلامە الئەناس خەریکی تەئسیسی حکوومەتین و خەریکین لە بینی ئەقوامدا ئیسپاتی مەوجودیت بکەین. نابێ گەورە و بچووک بەرامبەر بە حقوقی مەشروعی خۆمان ئەوەندە لاقەیت ببن. تورک، عەرەب و یا ئاسووری حەقی دەعوایان لە ویلایەتی مووسڵدا مەوجودیتێکی قەلیلی قەومیەتیانە، یعنی نە تورک نە عەرەب لەمەدا مدافعی نەفسی وەتەنی خۆیان نییە، بالعکس حرسی جاه و یا ڕەفاهی قیسمێکی قەلیلی جنسی خۆیان تەڵەبەکەن. ئەگەر مەجلیسی ئەقوام ئەم نەوعە متاڵەباتە مەشروع بزانێ، ئایا مدافعەیەکی حقوقی کورد لە تەرەف ئێمە واقع ببێ، چۆنی تەلەقی ئەکا؟ ئێمە ناتوانین جوابی ئەمە بدەینەوە، چونکە دەرحەق بە مقرراتی کوردستان لە فکری مەجلیسی لۆزان بێخەبەرین، یعنی ئەو حکوومەتانەی کە مڕەخەسیان ناردۆتە لۆزان لە پرۆژەیاندا حکوومەت و یا قەومیەتێکیان بۆ کورد تەسەور کردووە یان نا، یعنی ئەو حکوومەتانەی کە مڕەخەسیان ناردۆتە لۆزان لە پرۆژەیاندا حکوومەت و یا قەومیەتێکیان بۆ کورد تەسەور کردووە یان نا، محافەزەی ئەقەلیات تەشمیلی کورد کراوە یان نا. ئەڵبەتە خەیر، چونکە ئەم مناقەشاتە لە میلیەت زیاتر لەسەر ئەرازیە کە لە بینی تورک و عەرەبدا تەرجیحەن لازمە بە کامیان تەسلیم بکرێ. بەحسی محافەزەی ئەقەلیاتیش دائیر بە تەشکیل حکوومەتێکی نەستووریە، ناوی کورد مع التەئەسف هەر مەوزوعی بەحث نییە. دیارە مەجلیسی لۆزان لەمەدا حەقێتی، چونکە لەسەر ماڵێکی بێساحێب و بێحیز شەڕ بکرێ دیارە زەرەر و نەفعی ئەو ماڵە تەسەور ناکرێ. ئەگەر لە بینی منازعیندا ئێتیلاف حاصل ببێ مەسئلە حەلەکرێ. ئەم نقطەیە زۆر بە ئەهمیەت ئەخێنە بەر نەزەری زیمامدارانی ئومور و ئیدارەمان و ئەم فرسەتە بە ئەهمیەتە عەرزی میلەتی کورد دەکەین. ئەمڕۆ کە سوڵح خەریکی تەقەڕڕە و میلەتی کوردیش بۆ تەئسیسی حکوومەتێک لەگەڵ حکوومەتی بریتانیادا خەریکی موزاکەرەیە، لازمە ئەم نقطەی حیاتیە زۆر بەوزۆ حەل و فەسڵ بکرێ، تاکو بە خۆڕایی تەفرە نەخۆین و گولە بە سێبەر و خەیاڵەوە نەنین. تەڵەبی ئێمە لە مەجلیسی لۆزان محافەزەی ئەقەلیات نییە، مدافعی حەقی حیاتی میلەتێکی گەوری سەربەخۆی ساحب وەتەنە، زاتەن دائیر بە تەشکیلی حکوومەتێکی کوردیە. وەقتی خۆی لەسەر موزەکەرەیە کە لە تەرەف کورد عەلی پاشازادە نامێک بەگەوە بە مەجلیسی سان ڕیمۆ تەقدیم کرابوو، لە مەجلیسی مەزکووردا دوور و درێژ ئیستیقلالەتی کوردستان مەوزوعی بەحث کرابوو. مع التەئەسف لەبەر ئەوەی کە تاڵعی سوڵحی عمومی مساعدەی نەکردو لەو مەجلیسەدا سوڵح تەقەڕوری نەکرد، لەبەر ئەوە مەسئلەی کوردستانیش مەسکوت عنهو مایەوە. ئەم جارە لە مەجلیسی لۆزان ئومێدوا دەکەین کە کوردستانێکی مستەقیل لە داغلی حدودێکی جوغرافی و تەبیعیدا بۆمان تەشکیل بکە و هەموو نەوعی حقوقی مەشروع و حەقی حیاتیەمان بداتێ. هەر لە ژمارە 6دا مامۆستانووری لەو تارێکدا بە ناونیشانی ویلایەتی مووسڵ لە بینی سێدا نووسیوێتی لە خصوص عەرەبیەت و مەنسوبێتی مووسڵ بە عێراق لە تەرەف غەزەتەکانی بەغدادەوە تا ئێستا مختەلیف مەقالات نووسراوە. لە بینی مەندوبی تورکیا و مەندوبی عێراق جەعفەر پاشای عەسکەری لە مەجلیسی لۆزاندا بەروەجی ئاتی موباحەسە جەریانەکە. مەندوبی تورکیا ئەڵێ لەبەر ئەوەی کە مووسڵ و ملحقاتی عەرەب نییە، بالعکس ئەکسەر سەکەنیان کووردە ئەبێ ویلایەتی مووسڵ بدرێتەوە بە تورکیا. ممەسیلێکی ئاسووری ئەڵێت لەبەر ئەوەی کە مووسڵ بە ئەعتیباری ئەساس ویلایەتێکی ئاسووریە، ئەبێ حکوومەتێکی مستەقیلەی ئاسووری لەوێدا تەشکیل بکرێ. لە جوابی ئەم ئیدعایانەدا جەعفەر پاشای مەندوبی عێراق ئەڵێت ئەم ئیدعایانە ئیدعایەکی باتڵ و بێدەلیلە، بەڵێ ملحقاتی ویلایەتی مووسڵ کامیلەن مڵکی کورد و میلەتی کووردە.
موافقی معاهدەی سیڤەر کە لە بینی دووەلی حولەفادا کراوە ئیستیقلالیەت و ئیدارەیەکی سربەخۆیی دراوە بە کوردستان. ئێستا خۆیان حکوومەتێکی منتەزەمیان تەشکیل کردووە. حتا حکوومەتی عێراق کە کوردستانی مووسڵی بە جوزئێکی عێراق حساب کردبوو بۆ قبول و عەدەم قبولی تابعیەتی عێراق ساڵێک مودەتیان بۆ تەخسیس کرا. لە پاش مروری ئەم مودەتەش کوردستان دیسان تابعیەتی عێراقیان نەکرد. لەبەر ئەمە بە ئیستیحساڵی حەقی قەومیەت و میلەتی خۆیان نائیل بوون. حاڵی حاضر یەک وجود بۆ ئیدامەی حیاتی مستەقیلەی خۆیان سعی و کۆشژەکان. ئەلئان بە حکوومەتێکی مستەقیلەی کوردی ئەناسرێن و مەلیکیان مەلیک مەحموود ئەوەلە. ئەمجا لەبەر ئەمە هیچ حکوومەتی حەقی تەڵەب و پایەماڵکردنی حقوقی ئەم میلەتەی نییە. مەسئلەی نەفسی قەسەبەی مووسڵ دەمێنێتەوە. ئەمانیش عەرەب و متحیدی حکوومەتی عێراقن و جوزئێکی غیر منفەسیلەی عێراقن و خۆیان بە بەختیار ئەزانن کە لە ژێر نفوزی مەلیشی عێراقدا بن. ئەمجا مەندووبی تورک ئەڵێت بە نەزەری سەوقل جێیشی و جوغرافیاوە ئەم مەنتیقەیە بۆ تورکیا لازمە. لەم جوابەدا مەندووبی عێراق ئەڵێت ئەگەر ئەم ئەحواڵی جوغرافیایە بۆ تورکیا احتیاجێک نیشان بدا بۆ عێراق زیاتر نیشانەدا کەوابێ عێراق لەم خصوصەوە بۆچی ئیستیفادە نەکا. ئەگەر وەزعیەتی جوغرافیا مەوزوعی بەحث بکرێ حدودی عێراق لە مووسڵیش تەجاوزەکە هەتا ئەگاتە ماوەڕای جەزیرەی ئیبن عومەر و ئەگەر بە ئینساف تەدقیق بکرێ تاریخیش بۆ ئەمە شاهیدە. لە العێراقەوە لە مباحەسە و مکالمەیەدا وا دەرەکەوێ کە لە سوورەتی دائیمیە لەسەر لاکی ئێمە شەڕە. ئێمەش کە ساحب حەقین و مڵکی وەتەن حەقی مەشروع و سەریحی ئێمەیە لە عالەم بێخەبەر بە هیچ سوورەتێ مدافعی حەقی خۆمان ناکەین. ئیستیرحام لە زیمامدارانی ئومور و ئیدارەمان ئەوەیە کە حقوقی کوردستان فرامۆژ نەکرێ و لە لۆزان ئەم حەقە داوا بکرێ چونکە ئەمڕۆ ڕۆژێکە زۆر نازک و فرسەتە. هەموو ئانێکی ئەم زەمانە ئەوەندە بەقیمەتە کە جەبری مافاتی قابل نییە. ئەمڕۆ ڕۆژێکە کە مقەرەراتی هەموو میلەتێکی ساحب حەق لەو مەجلیسەدا مەوزوعی بەحث ئەکرێ و هەموو قەومێ نائیلی ئامالی مقەدەسەی میلیەتی خۆیە بێ. ئەمڕۆ ڕۆژێکە کە ئەگەر بە غەفڵەت ڕای بێرین مقابلی هەموو سانیەکی دەبێت 10 ساڵ عەزاب و ئەسارەت بکێشین. ئەمڕۆ ڕۆژێکە سبحەینێ هەرچەند بە مازی ناوی ئەبین بەڵام بۆ ئێمە ئیستیقبالێکی ڕووناکی تێدا تەمینەکرێ. ئەمڕۆ ڕۆژێکە کە نابێتەوە ئەگەر لەم ڕۆژەدا فرامۆژ بکەین ئەبەدیە عەزابێکی لایەتەناهیە. ئەمڕۆ ڕۆژێکە کە بۆ ئیستردادی حەقی قەومیەت و میلیات لە هەموو قەومێکی ساحب ئیدراک یەکێک بۆ ئیسپاتی حەقی مەشروعیان مطلقاً ئەچێتە ئەو مەجلیسەوە حتا چێویش بنێن بە ورجانەوە هەرەچن. ئەمڕۆ ڕۆژێکە حەق ئیسپات ئەکرێ و ناحەق قبوڵ ناکرێ. کەوابێ حقوقی خۆمان بۆ دەستی خۆمان نەدرێ. مەسئلەیەکی مەشهوری کوردیە تامان ڕاوەستا بێ مزگەوت حرامە. فەنتەبیهو. لە ژمارە 9دا چەند هەواڵێکی بڵاو کردوتەوە. مووسڵ و تورکیا. ئەو ئیستاتستیقەی کە بریتانیا کە بە نیسبەت عەدەدی سوکانی تورکی مووسڵەوە داویە تەئسیرێکی زۆری کردووە. لۆزان 19. مەرەخەسی تورکیا لە نەتیجەی ئەو مزاکەراتە کە لە خصوص مووسڵەوە جەریانی کردبوو هێشتا جوابی نەداوەتەوە. لێرە ئەم تەئخیرە ئیدعا لە خصوص مووسڵەوە زۆر زەعیفە بینرێ. تورکیا لە خصوص ئەقەلیاتەوە فکری ئێتیلافی قبوڵ کردووە. لۆزان 14 مینهۆ مستەنەد بە ئەساساتی ئەو ئیتیفاقی کە لەگەڵ مجاویرەکانیان کردووە حکوومەتی تورکیا قبولی فکری دووەلی ئێتیلافی کردووە. موفقیەتی لۆرکێرزن لە لۆزان. بینا لەسەر مزاهرەتی ممەسیلی فەڕەنسا و ئیتالیا و لەسەر سەباتی خۆی لە مەجلیسی لۆزاندا موفقیەتی ئیحراز کردووە. ئیسمەت پاشا حڕیەتی ئەقەلیاتی قبوڵەکە. مەرەخەسی حیجاز لە لۆزان. مەرەخەسی مەلیشی حیجاز دکتۆر ناجی عەسیم گەیشتۆتە لۆزان و مزەکەرێکی داوە بە لۆرکێرزن دەڵێ مڵکی حیجاز جمهوریەت نییە بیلعکس زمانی حڕیەت و ئیستیقلالەتی میلەتی عەرەب حلولی کردووە. لە ژمارە 14دا هەواڵی ئینقیتاعی مەجلیسی لۆزانی نووسیوە. لۆزان 4 مینهۆ. لەبەر ئەمە کە عیسمەت پاشا ئیمتیازاتی حکامی ئەجنەبی ڕەت کردوتەوە مزاکەراتی لۆزان ئینقیتاعی هات. مەرەخەسەکان لەگەڵ لۆرکێرزن بە شەمەندەفەر لە لۆزان جیابوونەوە. 2 3 هەواڵ. هەواڵەکانی جۆرا و جۆرن. هەندێکیان هەواڵی ناوخۆ و هەندێکی تریان هی دەرەوەن. سەرچاوەی هەواڵەکانی ناوخۆ ئەبێ داودەزگاکانی حکوومەتی کوردستان و سەرچاوە تایبەتیەکانی خۆیان بوو بێ. سەرچاوەی هەواڵەکانی دەرەوەش بە زۆری نەجمە بووە. زۆر جاریش ئاماژەی بەمە کردووە. 2 3 1 تەبشیر. یەکێ لەو هەواڵە گرنگانی کە بڵاوی کردوێتەوە ئەوەیە کە لە ژمارە 7 کانونی ئەوەلی 1338 ڕۆمی 1922 زایندا لە ژێرناوی تەبشیردا نووسیوێتی. بینا بە تەلەغرافێ کە لە مەرەخەسی کوردستان لە بەغدادەوە هاتووە جەنابی کاپتان چەپمان وەکیلی مەندووبی سامی
بە ناوی حکوومەتی مەتبوعەیەوە تەبریکی ئیستیقلالەتی کوردستانی کردووە. ئێمەش تەبریک و ئیعلانی ئەم سەعادەتە مبارەکەی قەومی کوردەکەین و لە مقابلی ئەو لوتف و مەرحەمەتە کە حکوومەتی فەخیمەی بەریتانیا دەرحەق بەم میلەتە بچکۆلەی کووردا عەرزی تەشەکورات و مەمنونیەتی حکوومەتی فەخیمەی بەریتانیاکەین و ئومێد و ئیستیرحامەکەین کە لە مەولاژ لە هەموو خصوصێکەوە بۆ تەرەقی و تەعالی کوردستان هەمراهی و معاونەتمان بفەرموێت. 30 کانونی ئەوەلی 1338 ڕۆمی مەلیشی کوردستان مەحموود. لەم هەواڵە مەبەستی ئەو ڕاگەیاندنە هاوبەشەیە کە حکوومەتی بەریتانیا و عێراقی لە 24 کانونی یەکەمی 1922 زایندا بڵاویان کردوتەوە و لە هەندێ سەرچاوەدا لەبەر ئەوەی لە کریسمسدا دەرچووە بە ڕاگەیاندنی کریسمس ناویان بردووە. ئەمەش دەقەکەیەتی. حکوومەتی خاوەنشکۆی بەریتانیا و حکوومەتی عێراق دان بە مافی ئەو کوردانەدا کە لە ناو سنووری عێراقدا ئەژین بۆ ئەوەی حکوومەتێکی کوردی لەو سنوورانەدا دامەزرێن و هیوادارن کە تاقمە کوردیە جیاوازەکان بە زووترین کات لە ناو خۆیاندا بگەنە ڕێکەوتنێک لەسەر شێوەی ئەو حکوومەتەی خۆیان ئارەزووی ئەکەن و لەو سنوورەدا کە ئەیانەوێت درێژ ببێتەوە و دەستەیەکی نوێنەرایەتی بەرپرس بنێرن بۆ بەغداد بۆ باسی پەیوەندیە سیاسی و ئابوووریەکانیان لەگەڵ حکوومەتی خاوەنشکۆی بەریتانیا و حکوومەتی عێراق. ئەوەی جێگەی سەرنجە هەواڵەکە دەقی ڕاگەیاندنەکەی نەنووسیوەتەوە، بەڵکو کە ئەم دوو دەقە لەگەڵ یەک بەراورد ئەکرێ هەندێک جیاوازی تێدا ئەبینرێ. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. دوو سێ هەواڵ. هەواڵەکانی جۆرا و جۆرن، هەندێکیان هەواڵی ناوخۆ و هەندێکی تریان هی دەرەوەن. سەرچاوەی هەواڵەکانی ناوخۆ ئەبێ داودەزگاکانی حکوومەتی کوردستان و سەرچاوە تایبەتەکانی خۆیان بوو بێ. سەرچاوەی هەواڵەکانی دەرەوەش بە زۆری نەجمە بووە، زۆر جاریش ئاماژەی بەمە کردووە. 2 3 1 تەبشیر. یەکێ لەو هەواڵە گرنگانی کە بڵاوی کردوێتەوە ئەوەیە کە لە ژمارە 7 کانونی ئەوەلی 1338 ڕۆمی 1922 زایندا لە ژێرناوی تەبشیردا نووسیوێتی. بینا بە تەلەغرافێ کە لە مەرەخەسی کوردستان لە بەغدادەوە هاتووە، جەنابی کاپتان چەپمان وەکیلی مەندووبی سامی بە ناوی حکوومەتی مەتبوعەیەوە تەبریکی ئیستیقلالەتی کوردستانی کردووە. ئێمەش تەبریک و ئیعلانی ئەم سەعادەتە مبارەکەی قەومی کوردەکەین و لە مقابلی ئەو لوتف و مەرحەمەتە کە حکوومەتی فەخیمەی بەریتانیا دەرحەق بەم میلەتە بچکۆلەی کووردا عەرزی تەشەکورات و مەمنونیەتی حکوومەتی فەخیمەی بەریتانیاکەین و ئومێد و ئیستیرحامەکەین کە لە مەولاژ لە هەموو خصوصێکەوە بۆ تەرەقی و تەعالی کوردستان هەمراهی و معاونەتمان بفەرموێت. 30 کانونی ئەوەلی 1338 ڕۆمی مەلیشی کوردستان مەحموود. لەم هەواڵە مەبەستی ئەو ڕاگەیاندنە هاوبەشەیە کە حکوومەتی بەریتانیا و عێراقی لە 24 کانونی یەکەمی 1922 زایندا بڵاویان کردوتەوە و لە هەندێ سەرچاوەدا لەبەر ئەوەی لە کریسمسدا دەرچووە بە ڕاگەیاندنی کریسمس ناویان بردووە. ئەمەش دەقەکەیەتی. حکوومەتی خاوەنشکۆی بەریتانیا و حکوومەتی عێراق دان بە مافی ئەو کوردانەدا کە لە ناو سنووری عێراقدا ئەژین بۆ ئەوەی حکوومەتێکی کوردی لەو سنوورانەدا دامەزرێن و هیوادارن کە تاقمە کوردیە جیاوازەکان بە زووترین کات لە ناو خۆیاندا بگەنە ڕێکەوتنێک لەسەر شێوەی ئەو حکوومەتەی خۆیان ئارەزووی ئەکەن و لەو سنوورەدا کە ئەیانەوێت درێژ ببێتەوە و دەستەیەکی نوێنەرایەتی بەرپرس بنێرن بۆ بەغداد بۆ باسی پەیوەندیە سیاسی و ئابوووریەکانیان لەگەڵ حکوومەتی خاوەنشکۆی بەریتانیا و حکوومەتی عێراق. ئەوەی جێگەی سەرنجە هەواڵەکە دەقی ڕاگەیاندنەکەی نەنووسیوەتەوە، بەڵکو کە ئەم دوو دەقە لەگەڵ یەک بەراورد ئەکرێ هەندێک جیاوازی تێدا ئەبینرێ. 2 3 2 هەڵکردنی بەیداخی کوردستان. شێخ مەحموود بۆ ئەوەی ناوچەکە ببەستێتەوە بە حکوومەتی کوردستانەوە لە دەستگای بەڕێوەبەراتی ناوچەکەدا کەوتوتە ئاڵ و گۆڕ. هەندێک لە قایمقامەکانی کە لە سەردەمی ئینگلیزدا دانرابوون گۆڕی بەلایەنگرانی خۆی بە تایبەتی شێخەکانی خزمی. بەگزادەکانی جاو لە هەڵەبجە ئەوانەیان کە عادلە خانم سەرۆکایەتیەکردن ئەگەرچی بە ڕووکەش دۆستایەتیان بۆ شێخ مەحموود دەرئەبڕی، بەڵام لە ناکۆچی نێوان ئینگلیز و شێخ مەحموودا پشتیوانیان لە ئینگلیز ئەکرد و نەیان ئەویست هەڵەبجە بخرێتە ژێر دەسەڵاتی شێخ مەحموودەوە. ئینگلیز کاتی خۆی ئەحمەد موختار جافی بە قایمقامی هەڵەبجە دانابوو. لە ژمارە 4دا هەواڵی هەڵکردنی بەیداخی کوردستانی لە هەڵەبجە بەم جۆرە ڕاگەیاندووە لە کاغەزێک کە لە ئەلەبجەوە هاتووە. حەزرەتی ڕئیسی داخلیەی کوردستان جەنابی شێخ محەممەد غەریب ئەفەندی کە بۆ ڕێخستنی ئیشوکاری ئەم قەزایە تەشریفی هێنابوو، لە پاش مواصلەت فەرموونی بە ئەلەبجە بەگزادی جاف و هەورامان و ئەهالی داخل و خارج بالعموم حاضر بوون. بەیداخی مبارەکی ئیستیقلالەتی کوردستان هەڵکرا و نوتەق ئیراد کرا
لە سەعادەت و یومینی ئەم ڕۆژە مقەدەسە لە هەموو لایەکەوە ئەسەری شادمانی و سرور ئەبینرا. خدا بە دەوامی ئیجلال و شەوکەتی حەزرەتی مەلیکی معەزەم مەلیک مەحموودی ئەوەل هەموو لایەک مۆفەق بیلخێر بکات. ئامین. ڕۆژی کوردستان. شێخ مەحموود گومانی لە ئەحمەد موختار کردووە هاوکاری ژێربەژێری ئینگلیز بکە لەبەر ئەوە گرتویانە. لە ژمارە 14دا پاکانەیەکی بە شێعر بۆ شێخ مەحموود نووسیوە و تکای ئازادکردنی لێکە بەم جۆرە دەستی پێکردووە. سەبا عەرزی خڵووس و بەندەگیم و هەم دوعاخوانی ببە بۆ خدمەتی شاهی محیتی گشت سلێمانی. بڵێ قوربانی تۆ بم ئەی سەلاحەدینی ئەیوبی، بە زۆری پەنجا وەک حەیدەر بە سیما یوسفی سانی. ئەبێ ئەم قەومە ئەمڕۆ شاد و خەندان و سەناگۆ بن کە چونکە تۆ شەهەنشاه و ڕئیسی جەمعی کوردانی. لەدەست کافر نەجاتمان بوو بحەمدیللهی وەلمینه، لە سای دەست و تێغ و هیممەتت تۆ شێری یەزدانی. اینجا ئەڵێ لە پاش ئەم احتراماتە بڵێ بەو شاهی دەورانە چ جورمێکی هەیە ئەحمەد کە کردوتە بە زیندانی. ئەگەر شاید لە خدمەتدا خراپەی ئەو بووە سابیت، بە لوتفی خۆت عەفویکە چونکە هەر خۆت ساحب ئیحسانی. کە جورمێکی نییە تاکەی لە حەبسادانی شێ قوربان، لە تەنهایی لە فکری چۆتەوە ئادابی ئینسانی. ئەگەر داوای کەفیلی لێ ئەفەرمووی حازرە، یاخود مەلیک تەئمین ئەکا 100 جار بە ئاین و بە ئیمانی. هەتا مردن وەکو بەندە لە خدمەت شاهی کوردستان، حیاتی خۆی فیداکا بۆ هەموو ئەمرێک و فەرمانی. من ئەم حەبسەم لەلا فەخرە بە شەرتێ سەروەری کوردان، لە حەق ئەم بەندەی خۆیە بمێنێ لوتفی جارانی. بە ئیمزای ئەحمەد موختار ئەوسا قایمقام ئێستا مەحبوس کۆتایی بە شعرەکەی هێناوە. لە ژمارە 5دا لەسەر چەمچەماڵ نووسیوێتی مەفرەزەی عەسکەریە و پۆلیس کە لە مەرکەزی حکوومەتی عەلی کوردستانەوە بۆ چەمچەماڵ ئیعزام کرابوون، بە سەلامەتی و مۆفەقیەت گەیشتونە ئەوێ و بەیداغی موبارەکی کوردستانیان لەوێ هەڵکردووە. ئەمڕۆ ئەم بەیداغە موبارەکە لە ئافاقی بازیانیشدا تەمەوج نمای مەهابەت و حورمەتە. خدا ئەم بەیداغە موبارەکەمان بەردەوامەکات. لە ژمارە 7دا هەواڵی هەڵکردنی بەیداغی کوردستانی لە ڕانیە بەم جۆرە ڕاگەیاندووە. ئیعلان: مەفرەزەی عەسکەر و پۆلیس کە لە پایتەختی کوردستانەوە بۆ قەزای ڕانیە ئیعزام کرابوون، لە پاش ئەوە لەلایەنی عمومی ڕوئەسا و ئەشراف و معتەبەران و مەئمورینی حکوومەتەوە ئیستیقبالێکی زۆر محتەشەم کران. بە کەمالی عیزەت و حورمەتەوە داغڵی مەرکەزی ڕانیە بوون و بەیداغی موبارەکی کوردستانیان لەوێ هەڵکردووە. ئەلحەمدولیلا ئەو بەیداغە عەزیزە ئەمڕۆ لە محیتی ڕانیە تەمەوج نمای ئورمەت و هەیبەتە. شێخ محەممەدی کوڕی شێخ ڕەزای تاڵەبانی خاڵسی لەو سەردەمەدا قایمقامی ڕانیە بووە. شێخ مەحموود قایمقامێکی تازە بۆ ڕانیە دائەنێ کە لەشکر قایمقامی نوێ ئەبەن بۆ ڕانیە دەست بکا بەکار، ماڵی قایمقامی کۆن واتە ماڵی خاڵسی تاڵانەکەن. پاشان شێخ مەحموود کە ئەمە ئەبیستێ ئەنێرێ بە دوای خاڵسیدا بۆ ئەوەی دڵنەوای بکە. خاڵسی پۆزش ئەهێنێتەوە لە هاتن، بەڵام شعرێکی بۆ ئەنێرێ کە بەیەکێ لە شاکارەکانی شعری کوردی دائەنرێ. لە سەرەتاکانیدا ئەڵێ: لە پاش دامان و پاماچکردن و عەرزی دوعاخوانی، وەڕین دەست پێ ئەکا بەچکەی گەماڵی پیری گەیلانی. ئەڵێ بۆچی دەرت کردم ئەگەر پاست نەکەم بەخوا، هەموو چەڵتوکەکەت ئەخوا بەرازی قوتبی ڕەبانی. لەلای تۆ وەک یەکن بێفەرقن لە خزمەت تۆ، شەهێن و حاجی لەقلەق، شێر و ڕێوی مرشید و جانی. ئەم شعری خاڵسی و شعرەکەی ئەحمەد موختار جاف لەسەر یەک وەزن و یەک قافیەن. دوور نییە تاڵانکردنی خاڵسی لەسەر ئەو شعرە بێ کە لە ژمارە 5 پێشکەوتندا دژی تەکیە و خانەقا و دەروێشایەتی بڵاوی کردبووە کە تێیدا ئەڵێ: چۆن دەزانم خوا بەڕاستی حەقا یەک نیوەی دووە، ئەی سلێمانی دەزانم تۆش پێیت پێ بردووە. دەنجی دەف نوکەی درۆی سۆفی لە تەکیە و خانەقا، ئێستەکەش ماوە یاخ و ئاش بەتاڵیان کردووە. 2 3 3 کوژرانی جەمال عیرفان. لەم ماوەیەدا جەمال عیرفان کە ڕۆشنبیرێکی پێشکەوتن خواز و نووسەرێکی زانا بوو لە ناوشاری سلێمانیدا کوژرا. جەمال عیرفان چەندین وتاری فەلسەفی، ئابووری، کۆمەڵایەتی لە ڕۆژنامەی پێشکەوتندا بڵاو کردبووە. وەکو ئەڵێن بە فیتی یەکێ لە مەلا کۆنەپەرستەکانی سلێمانی لە سەربیری ئازاد کوژراوە. ڕۆژی کوردستان لە ژمارە 5دا لە چوارچێوەیەکی ڕەش و لە ستوونی یەکەم و لە لاپەڕەی یەکەمیدا لە ژێر سەرناوی زیاعێکی گەورەدا نووسیوێتی:
لە ئەسکیا و منەوەرانی وەتان عیرفانزادە جەمالبەگ شەوی چوارشەمەی ڕابردوو 12 لەسەر 13 کانونی ئەوەلی 338 لە تەرەف ئەشخاصی مەجهولەوە دەستڕێژێکی لێکرا، 2 گول لە ئیسابەتی کرد، پاش 3 سەعات وەفاتی کرد. حقیقەتەن زیائی ئەم زاتە بۆ کوردستان موجیبی تەئەسور بوو. بە ناوی ئەشراف و عمومی ئەهالی مەملەکەتەوە لە عایلەی محتەرەمەیان بەیانی تەعزیەت و تەمەنای تەسلیی ئەکەین. هەرچەندە شێخ مەحموود ئاگای لەم کارە نەبوو، بەڵام چونکە لە بکوژەکانی نەکۆڵیە و نەپێچایەوە گلەی هاتە سەر، زۆر لە ڕۆشنبیرەکانی کە لە دەوری شێخ مەحموود کۆبوو بوونەوە تەرە کرد. 2، 3، 4 جۆرا و جۆر. هەندێک لە هەواڵەکانی کە لە ژمارەیەک و 3 دانووسراوە بریتیە لە ئیرادات. باسی ئەو ئیرادانەیە کە شێخ مەحموود مەلیکی کوردستان بۆ تەعینکردنی کاربەدەستانی دەری کردوون. هەندێکی تریشی وەکو لە ژمارەیەک و 6دا لەژێر ناوی تەشریف دانووسیویە باسی گەڕانەوەی ئەفسەرانی کورد و هاتنی سەرانی خێڵەکانە بۆ سلێمانی. ژمارەیەکی زۆر هەواڵی جیهانی تێدایە، ڕەنگە بۆ ئەو سەردەمە باش و بەکەڵک بووبن، بەڵام بۆ ڕۆژگاری ئەمڕۆ نرخێکی ئەوتۆیان نییە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. 2، 4 ریپۆرتاج. یەکێ لەو بەڵگە گرنگانی لەم ڕۆژنامەیەدایە وێنەی ئەو بروسکانەیە کە لە نێوان سمکۆ و شێخ مەحمووددا ئاڵ و گۆڕ کراون، بە تورکی و بە کوردی لە ژمارە 7دا بڵاوکراونەتەوە. لە سەرەتاکەی دانووسراوە بە تاریخی 9 ڕەبیع الأوەلی 341 و ژمارە 7ای غەزەتەی ستارەی ئیران مخالفی حقیقت بەعزێ نەشریاتی کردبوو. بۆ تەصحیحی ئەفکاری عمومی سەرداران و منەوەرانی کورد مەجبور بووین مخابراتیە کە لە بینی حەزرەتی مەلیکی کوردستان و جەنابی سمکۆ و سەید تەهادا جەرەیانی کردووە دەرج و نەشری بکەین. بە دوای ئەڵوگۆڕی ئەم بروسکانەدا سمکۆ سەردانی شێخ مەحموودی کردووە لە سلێمانی. لە ژمارە 8 دەی کانونی سانی 1338دا ریپۆرتاجێکی لەسەر ئەم سەردانە نووسیوە. وەکو نمونەیەک لە ریپۆرتاجی ئەو سەردەما لێرەدا ئەینووسمەوە: قاهرەمانی کوردستان حەزرەتی ئیسماعیل ئاغای سمکۆ. هەفتەی لەمە پێش جەنابی تایر ئەفەندی سەرکاتبی حەزرەتی ملوکانە بە قووەتێکی سواریەوە تەشریفی حرەکەتی کرد بۆ ئیستیقبالی حەزرەتی قاهرەمانی کوردستان جەنابی ئیسماعیل ئاغا. ڕۆژی 7 کانونی سانی 39 کە جەنابی ئاغا قۆناغی نزیکی سلێمانی بۆەوە، حەزرەتی ڕئیس الرؤەسا جەنابی شێخ قادر ئەفەندی کە لە مەعەتی مبارەکیدا قۆماندانی تابوری ژاندرما بە قووەتێکی زۆرەوە کولی ئەشرافی مەملەکەت مەوجود بوون بۆ ئیستیقبالی حرەکەت فەرمابوو. نزیکی مەنزڵی تەشریفی چوو بە پیریەوە. ڕۆژی 8 کانونی سانی 39 عمومی دەوائری حکوومەت تعتیل کرا. ئەهالی دوکانیان هەڵگرت. عمومی ساداتی کیرام و مەئمورانی عسکەری و مولکی و ڕوئەسا و ئەشراف و منەوەران و ئەهالی محتەرەمە بۆ مەراسیمی ئیستیقبال نزیکی نیو سەعات بە سواری و بە پیادە حرەکەت و ڕویان کردە ڕێگای ئیستیقبال و ئینتیزار. جەنابی ڕئیسی داخلیە لەگەڵ جەنابی کاپتن چەپمان وەکیلی فەخامەتی مەندوبی سامیدا بە ئۆتۆمبیل و سایری ڕوەسای حکوومەت قیسمەن بە سواری قیسمەن بە ئۆتۆمبیل تا ساعەتی ڕێگا ئیستیقبالیان کرد. هەرچی ڕوئەسای عەشایری کە لە سلێمانی حازر بوون هەر کەسە بەخۆی و دەستە و دایرەیەوە بە سوورەتێکی منتەزەم و جیاواز داخلی مەراسیمی ئیستیقبال بوون. لە پاش تەرتیب و تەنزیمی ئەم مەراسیمە گەرونەی حەزرەتی جەلالەتی مەلیکی موعەزەم دامە شەوکەته و ساعەت لە 6 کوردی لە شارەوە نزیکی نیو ساعەت ڕێگا بۆ ئیستیقبالی تەشریفی فەرموو و لە جێگای مەخسوس ئینتیزار و ئیسراحەتیان فەرموو کە تەشریفی مبارەکی حەزرەتی ئاغای نامدار نزیک بووە لە ڕیاسەتی قۆماندانی قیوای میلیدا. عمومی قەتاعاتی سواری میلی ملوکانە ساعەتی ڕێگا لە شار دوور تا کەناری شار لە هەردوو لای ڕێگادا سەفبەستەی ئیحتیرام و سەلام بوون و عەرزی تەعزیمات و تەبریکێتیان کرد. لە پاش قەدرێ کە حەزرەتی ئاغای نامدار لەگەڵ جەنابی ئەحمەد ئاغای برای محتەرەمی و سایری خزمان و مەعەتی مبارەکی و ڕوئەسای کیرام و زیل احترامی عەشیرەتی پشدەر جەنابی بابەکر ئاغا و جەنابی عەباز ئاغا و سایری ڕوئەسای پشدەر و مەنگوڕ و ئۆجاغ لە خزمەت جەنابی ڕئیس الرؤەسا حەزرەتی شێخ قادر ئەفەندیدا بە تەواوی نزیکی موقعی مەخسوسی جەلالەتی حەزرەتی مەلیک بوونەوە. ئەوسا گەردوونەی حەزرەتی تاجداریش تۆزێ چوە پێشەوە. هەردوو تەڕەف دابەزین. مصافحە و بەیانی خۆش ئامەدی و تەبریکات و لەوازیمی محبەت و حرمەتی فوق العادە لە هەردوو جیهەتەوە بەجێهێنرا و با ئیرادەی ملوکانە حەزرەتی ئاغای محتەرەم لە گەردوونەی مەخسوسەی ملوکانەدا ئەغزی موقعی فەرموو و لە خزمەت حەزرەتی مەلیکدا گەڕانەوە بۆ شار. ئومەرا و زابطان و عەساکیری مەنسوورەی کوردستانیش کە لە خاریجی شاردا بە سوورەتێکی منتەزەم سەفوەستەی ئیحتیرام و سەلام بوون، ڕاسیمەی تەعزیمات و سەلامیان ئیفا و
کولی گۆرانی وەتانی خۆشیان خوێندەوە و دوعای تەرەقی و مۆفەقەتی حکوومەت و میلەتی کوردیان کرد. لە طرف جەلالەتی حەزرەتی مەلیک و حەزرەتی ئاغای نامدارەوە تەفتیشی عەسکەرەکان کرا و یەکەیەکە مەزهەری سەلام بوون. لە دواییدا بە عمومی عودەت کرایەوە بۆ خان و مۆقعی مەخسوسی حەزرەتی ئاغای محتەرەم و لەبەر دەرگا تەوەقوفیان فەرموو. لەوێدا هەموو شاگردانی مەکتەب بە سوورەتێکی ڕێکوپێک لە سەفی حورمەت و ئینتیزاردا ڕاوەستان. کولی گۆرانی و ئەشعاری کوردی وەتانی بە تەئسیریان خوێندەوە کە دڵی سامعینی ئەکرد بە ئاو. لە تەرەفێکی لە شاگردانی مەکتەبەوە بە مناسبەتی ئەو ڕۆژە مبارەکە و ئەو زاتە محتەرەمەوە نوتقێکی جوان و ڕەوان خوێنرایەوە کە عەرزی خۆش ئامادەی حەزرەتی ئاغای نامدار دوعای بەقای مۆفەقێت و تەرەقی حەزرەتی مەلیک و میلەتی کورد بوو. لەم ئیستیقبالە منتەزەمە و لەم مەنزەرە محتەشەمە عادەتەن عالەمی کوردیەت و قەومیەت ئیحیا بووەوە. لە پاشدا مسافرینی محتەرەمە لە خزمەت حەزرەتی جەلالەتی مەلیکدا تەشریفیان چووە مەقامی خصوصی خۆیان. حقیقەت ئەم ڕۆژە ڕۆژێکی تاریخی و زۆر مقەدەسە. ئێمە ناتوانین دەرکی مەعالی و مەدح و سەنا و خەدەماتی وەتەنپەروەرانە و ئیقداماتی فیداکارانەی حەزرەتی ئاغای نامدار بکەین، لاکین بە ناوی عمومی میلەتی کوردەوە عەرزی خۆش ئامەدی و تەبریکاتی حەزرەتی ئەم قەهرەمانی کوردستانە و ڕەفیقاتی محتەرەمی ئەکەین و بە تەشریف هاوردنیان ئیعلانی مەسار و ئیفتیخار و سەعادەت و مۆفەقێتی هەموو قەومی کورد لە بارەگاهی کیبریا ئیستیرحامەکەین. ڕۆژ کوردستان. سمکۆ لەو کاتەدا لە هەلومەرجێکی دژواردا بوو. دوای ئەوەی لەشکری ئێران هێرشی کرد بۆ سەروشکاندە بوو و بارەگاکەی داگیر کرد بوو چوو بووە سنووری تورکیا. لەوێژ لەشکری تورک هێرشێکی شەوانەیان کردووە سەری بە پەلەپڕۆزیە خۆی دەرباز کردبوو. بەڵام کوڕەکەی و گەنجینەکەی و کەلوپەلەکانی کەوتووە دەست تورک. خۆی هاتووە ناو کوردستانی عێراقەوە پەیوەندی لەگەڵ ئینگلیز کردبوو. بۆ بینینی کاربەدەستانی ئینگلیز هاتبووە نزیک هەولێر. لەو کاتەدا پەیوەندی شێخ مەحموود و ئینگلیز تێکچوو بوو. ئینگلیز بەڵێنی هیچ هاوکاریەکیان بە سمکۆ نەدابوو، بەڵام ڕایان سپاردەبوو نفوزی خۆی لەلای شێخ مەحموود بەکاربێنێ بۆ ئەوەی لە دۆستایەتی تورک دووری بخاتەوە. سمکۆ کە هاتە سلێمانی لە باتی ئەوەی شێخ مەحموود لە دۆستایەتی تورک پەشیمان بکاتەوە، خۆشی لەگەڵ تورک کەوتە گفتوگۆ بۆ ئەوەی کوڕەکەی ئازادکەن و کەلوپەلە گیراوەکانی بۆ بجێڕنەوە. ئینگلیز کەوتە هەڕەشە لە شێخ مەحموود و لە خەڵکی سلێمانی و داوای لە سمکۆ کرد بۆ ئەوەی تووشی زەرەر و زیان نەبێ سلێمانی بەجێبێڵێ. لەو ریپۆرتاژەدا دوور و نزیک باسی ئەم هەواڵانەی تێدا نییە، تەنانەت باسی ئەوە ناکا کە سمکۆ بۆچی هاتوۆتە سلێمانی و گفتوگۆکانی لەگەڵ شێخ مەحموود چی بووە و بۆچی وا بە پەلە سلێمانی بەجێهێشتووە. لە کاتێکدا هەر لەو ژمارەیەدا کە ئەم ریپۆرتاژانەی تێدا بڵاو کراوەتەوە سوپاسنامەی سمکۆی بەم جۆرە بڵاو کردوێتەوە. لەسەر دەعوەت و ئیرادەی حەزرەتی جەلالەت المەئاب مەلیکی کوردستان و سەید السادات جەنابی مەلیک مەحموودی ئەوەل دامە شەوکەته بە کەمالی شەوق و شەتارەتەوە بۆ کەسبی شەرەفی زیارەتی حەزرەتی مەلیکی معەزەم هاتمە سلێمانی. لە هەموو خصوصیەکەوە مەزهەری تەوەجوهات و عینایەتی حەزرەتی ملوکانە بووم. لەبەر ئەوە بە هەموو مەوجودیەتمەوە عەرزی تەشەکر و ئیفتیخارەکەم و لە شێوەی ئینسانیەت و حسیاتی قەومیەت پەروانەی کە لە مەراسیمی ئیستیقبالدا لە تەرەف جەنابی ڕئیس ڕوئەسا و ساداتی کیرام و ڕوئەسا و مەئمورانی عسکەری و مولکی حکوومەت و ئەشراف و منەوەران و ئەهالی کوردستانەوە دەرحەق بە شەخصی من ڕەوا بینرابوو. کولی متەشەکیر و متەفەخیرم، بەڵکو هەر فەلاکەت و ئەزیەتێکە لە ڕێگای خزمەتی ئازادی و خەڵاسی ئەم میلەتەدا بەسەرم هاتووە لە بیرم چۆتەوە. بە واسیتەی ڕۆژی کوردستانەوە بەیانی مەمنونیەت و مەسروری لە هەموو برادەرانی کوردی سلێمانی یەکەم. خدا هەموو لایەکمان موفق بکات. سمکۆ 2-5 بابەتی جۆرا و جۆر. لە ژمارە 8دا لەسەر گرنگی ماکینەی چاپ نووسیوێتی عەرز و بەیانە میلەتێ مەطبوعاتێکی نەبێ کە ببێ بە واسیتەی ئیسپاتی زوبان و مەوجودیەتی میلی ئەو میلەتە لە ناو میلەل و ئەقوامی سائیرە بۆ ئەوە ناشێ پێی بڵێیت میلەت. ئەو میلەتە ئەگەر متعەدید ماکینەی چاپی بوو ئەتوانێت لە هەموو نەوە عیلم و فەنێ تەئلیفات ویا تەرجومە بکات و چاپ کرێ، وەلا ئەقل لە هەفتەیەکدا 3 دەفعە غەزەتەی پێدەربکە. لەو ماوەیەدا دەستکراوە بە کۆکردنەوەی پارە بۆ دابینکردنی سەرمایی کڕینی دەستگای چاپ. هەر لەم ژمارەیەدا ناوی بەشێ لەوانەی بڵاو کردوێتەوە کە پارەیان داوە بۆ ئەمە بەستە. زێوەریش لە ژمارە 12دا بۆ پشتیوانی لەم پرۆژەیە بە ناونیشانی ماکینەی مەطبعە و تاریکی نووسیوە. لەگەڵ ئەو پرۆژەیەدا داوای کردنەوەی مەکتەبی سەنایعی کردووە. عەزیز حکمەتیش لە ژمارە 14دا لە ژێرناوی سەنایعدا داوای کردنەوەی مەکتەبی سەنایعی کردووە. هەردوو وتار داوا ئەکەن خەڵک بیکاتەوە. سعید زەکی کە مامۆستا بووە لە خوێندنگەی قادری لە ژمارە 11دا لەسەر تەربیە و تەدریسی منداڵانی نووسیوە و لە ژمارە 13دا احتیاجمان چییە؟ لەو کاتەدا گفتوگۆی لۆزان لە ئارا بووە. تورک داوای هەڵوەشانەوەی کاپیلاتسیۆنی کردووە.
مامۆستا نووری بۆ ڕوونکردنەوەی ئەم باسە وتاریکی لە تورکیەوە کردووە بە کوردی لە ژمارە 15دا بڵاو کراوەتەوە. 3. لە ڕووی هونەری ڕۆژنامەوانیەوە. ڕۆژی کوردستان بە شێوە و قەوارە وەکو پێشکەوتن و بانگی کوردستانە، بە هەمان چاپخانە و بە هەمان حرف چاپ کراوە. کارکەرانی چاپخانەکە هەر ئەوانەی پێشوو بوون، زۆری نووسەرەکانیشی هەمان نووسەرانی ڕۆژنامەکانی پێشخۆی بوون. گرنگی ڕۆژی کوردستان لەوەدایە کە درێژەی بەکاری ڕۆژنامەوانی داوە و نەریتی ڕۆژنامەوانی چەسپاندووە. 4. بۆردومانی سلێمانی و ڕاوەستانی ڕۆژی کوردستان. لە 24 شوباتی 1923دا هێزی ئاسمانی بریتانی چەند بۆمبایەکی لە نزیک سلێمانی بەردایەوە. هەروەها ئەعلانێکی چاپکراویشی بە ئیمزای مشاویری کەرکووک کە مێجەر ئەدمۆنس بووە بەسەر شاردا بڵاو کردەوە. لە ئیعلانەکەدا نووسیوێتی لە دڵی حەزرەتی مەندوبی سامیدا نیسبەت بە سەداقەت و ڕاستکاری ئەولیای ئوموری سلێمانی شک پەیدا بووە. لەبەر ئەمە بە واسیتەی ئەم ئیعلانە حەزرەتی مەندوبی سامی ئەمر دەدات کە لە پاش وصوڵی ئەم ئیعلانە دەست بەجێ بەبێ موسامەحەیان ئەعتیزار شێخ مەحموود ئەفەندی و ئاعزای مەجلیسی لیوا بەڕێی کەرکووکەوە بێنەوە بەغداد. اینجا کەوتۆتە هەڕەشە و نووسیوێتی ئەگەر لە ئەسنای 5 ڕۆژ لە تاریخی ئەم ئیعلانەوە شێخ مەحموود ئەفەندی و ئاعزای مەجلیسی لیوای سلێمانی بە عەزمی بەغداد بە کەرکووک نەگەیشتون، سەتوەتی حکوومەتی بەریتانیا ئیزهار و ئیجرا دەکرێت. شێخ مەحموود ئامادە نەبووە بچێ بۆ بەغداد. ئینگلیزیش هەڕەشەکەی خۆی جێبەجێ کردووە و کەوتۆتە بۆمبارانی سلێمانی. ڕۆژی 2 مارد فڕۆکەکانی هێزی ئاسمانی بەریتانی سلێمانیان بۆردومان کرد. لە ژمارە 15دا کە لە 3 مارتی 1923دا دەرچووە، بەم بۆنەیەوە بە ناونیشانی تەخلی سلێمانی نووسیوێتی وەختێک کە حکوومەتی ئینگلیز سلێمانی تەخلیە کرد، ئەهالی خارج و داخل لە پاش ئەوەی کە خەبەری ئەو واقعە کتوپڕیان زانی، تامان جێکیش کەزنەی ئەزانی چییە و لەبەرچی بوو و بۆچی تەخلیە کرا، لەمەدا چ سڕێک چ سیاسەتێک هەیە. بە هەر نەوع و هەر تەشەبوسێ بوو تا ورود و مواصڵەتی حەزرەتی مەلیک لە تەرەف جەنابی شێخ قادر ئەفەندیەوە ئاسایشی عمومی تەئمین کرا. لە پاش مواصڵەتی حەزرەتی مەلیک وەزعیەتی مەملەکەت خرایە شکڵێکی حکوومەتیەوە. ئەم شکڵە فوق المەعمولە لە سای هیمەتی خوداپەسەندانەی حەزرەتی مەلیکەوە ئەمە 5-6 مانگە دەوام ئەکاو لە زەرفی ئەم مودەتەدا بۆ تەرویجی ئامالی حکوومەتی ئینگلیز و تەشکیلی حکوومەتێکی کوردیا. لێرەوە متعەدید هەیئەت مڕەخەس بۆ کەرکووک و بۆ بەغداد بۆ مزاکەرە ڕۆیشتون و هاتوون و ئەم محیتە دائیمەن بۆ ڕۆژێکی وا، یعنی بۆ تەشکیلی حکوومەتێکی کوردیا، چاوەڕوانی لوتفی حکوومەتی ئینگلیز بوون و متەمادیان سعی بۆ ئیدامەی دۆستایەتی حکوومەتی ئینگلیز کردووە. کەچی مەعە تەئەسوف مقابل بەم دۆستایەتیە حکوومەتی ئینگلیز ئەم میلەتە مەزلومە بە بۆردومان تهدید و تەخویڤەکە. تێناگەین معنای چییە و لەبەر چییە. عجبا حکوومەتی فەقیمە لە تەرەف کوردێکەوە تهدید کرا کە ئێرەی تەخلیە کرد، یاخود مقابل بەخۆی هیچ قووەتێ لە کوردستاندا شک ئەبا کە مدافعەیەک بکە، ئەگەر غەیری حڕیەت و ئازادی میلی خۆمان دەعوایەکی نەحەقمان لێ واقع بووە باشە، و ئیلا ژن، منداڵ، فەقیر و خانووی ئەم میلەتە گوناهی چییە کە بۆردومانەکرێ، یاخود حکوومەتی فەقیمەی ئینگلتەرا لە خوێنڕشتنی ئەم میلەتە چ ئیستیفادەیەک ئەکا تێناگەین. هەلومەرجی سلێمانی بە تەواوی شێوە شێخ مەحموود بۆ ئەوەی بیانووی ئینگلیز ببڕێ لەگەڵ هێزەکەی بەیانی زووی ڕۆژی 4 مارد کشایەوە بۆ ناوچەی سوورداش. چاپخانەکەشی گوێزایەوە ئەشکەوتی جاسەنە. ئیتر ڕۆژی کوردستان لە دەرچوون کەوت. ئینگلیز بەتەنیا بە بۆمبارانی سلێمانی دانەکەوت، بەڵکو هێزی زەمینیشی ناردە سەری. ڕۆژی 28 مایسی 1923 هێزی بریتانی چووە ناو شاری سلێمانیەوە. 5. جێگەی لە ڕۆژنامەوانی کوردیدا. ڕۆژی کوردستان جگەلەوەی تۆمارێکی بە نرخی ڕووداوەکانی سەردەمی خۆیەتی، ڕنگدانەوەی بیرروبۆچوونی هەڵبژاردەی کورد و ئاواتەکانیانە لە بواری سربەخۆیی سیاسی و پێشکەوتنی کۆمەڵایەتی و ئابووری و پەروەردەییدا. ئەمیش کە سێهەمین ڕۆژنامەی سلێمانیە، یەکێکە لە پێشەنگە دامەزرێنەرەکانی قوتابخانەی ڕۆژنامەوانی سلێمانی. تێبینی جەمال خەزنەدار سەر لە نوێ هەموو ژمارەکانی ڕۆژی کوردستانی لە بەغداد چاپ کردوتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. بانگی حەق 4-5 بانگی حەق. 1. هەلومەرجی دەرچوونی. 2 مارتی 1923 فڕۆکەکانی هێزی ئاسمانی بریتانی هاتنە سەر سلێمانی. هەندێ بۆمبیان هاویشت، بەڵام لەبەر خراپی هەوا نەیانتوانی کارەکانیان بە تەواوی ئەنجام بدەن. 3 مارد هێزی ئاسمانی بریتانیا ناوشاری سلێمانی بۆمباران کرد. لەو ڕۆژەدا دوا ژمارەی کوردستان دەرچووە.
4 مارد ڕۆژێک دوای بۆمباران بەیانیز و شێخ مەحموود سلێمانی بەجێهێشت لەگەڵ هێزەکەی ڕووی کردە ناوچەی سووردار لەگەڵ خۆی چاپخانەکەی هێنابوو لە ئەشکەوتی جاسەنە دایمەزراند. 28 مارد ژماری یەکەمی بانگی حاق لە ئەشکەوتی جاسەنە دەرچوو. 2. دەرچوونی لەژێر ناوی ڕۆژنامەکەدا نووسراوە ناشکێ بە تۆپ و بۆمبا سەر ئەفرازە بانگی حاق سیاسی، ئەدەبی، ئیجتیماعی غەزەتەیەکی ڕەسمیە لە قەرارگاهی عمومی ئۆردوی کوردستان تەبع دەکرێت. غایە و ئەمەلی ئیستیحساڵی حقوقی کوردانە. ژمارەیەکی لە 28 مارتی 1339 و ژمارە 3 لە 12 نیسانی 1339 لە ئەشکەوتی جاسەنە چاپکراوە. ژمارەیەک و 3 هەر یەکەی دوو لاپەڕن. ژمارەیەک پاشکۆیەکی هەیە دواتر چاپکراوە لە ژمارە 3دا دووبارە کراوەتەوە. ناوڕۆکی هەردوو ژمارە ڕێنمایی جەنگیە شێخ مەحموود بۆ هێزەکانی نووسیوە. 3. ناوەڕۆکی 3 1 ناوەڕۆکی ژمارە 1. بسم الله الرحمن الرحیم. إنما المؤمنون إخوة. 1. لە بەیاننامەی پێشوو کە بە تاریخی 8 مارتی 1339 نووسرابوو دوور و درێژ بەیانمان کردبوو کە ئێمە مەقسەد و غایەمان سەعادەت و سەلامەتی ئیسلام و قەومی نەجیبی کووردە. ئێمە بە دوو ڕابیتە برایەکین، ئەوەلەن ئیسلامین، ثانیەن هەموو کوردین. ئەم دوو ڕابیتەیە ئێمەی وەها یەکدڵ و یەک ئەمەل کردووە کە هیچ کەس بە هیچ لەونێ ئێمە لە یەکگوێ ناکاتەوە. لە عەزم و مجاهداتی میلیەی خۆمان فەراغەت ناکەین. 2. وەختێک کە تیارەی ئینگلیز شاری سلێمانی بە بۆمبا بردومان کرد و ماڵ و منداڵ و عیالی بێگوناه و بێدەسەڵاتی ئەم میلەتە مەعسوومەی ئاگرباران کرد، ماهیەت و معنای مەواعید و معاونەتی ئینگلیز بە تەواوی معلوم بوو. ئەم زوڵم و وەحشەتە لەم عەسری مەدەنیەتەدا بۆ معنای ئینسانیەت و بەشەریەت شائیبەیەکی فەجیع و خوێنڕێژانەیە. ئەم فەجایعە مەسئولی احتیمال بەعزێ مەئمورینی ئینگلیز کە تابعی هەوا و هەوەس و سوئی ئیجتیهاداتی سەقیمەی خۆیان بوو، ئەمە ئەڵبەت زەمان حسابی دەبینێ. ئەم فەجایعە کەوا بەسەر شاری سلێمانی هاتووە و ئەم تەجاوزە هێشتا بەسەر دیهاتی ئەم میلەتە هەژارە دەکرێت، ئێمە بۆ نەشر و ئیعلانی فەراغەت ناکەین. حکوماتی متەمەدینە ئەمە نەگرێتە سەمعی ئەعتیبار، ئەڵبەت ڕۆژی غیرەتوڵڵا دێتە غەلەیان. قەهری منتەقیمی ئیلاهی تەجەلای سەتاری عیوبی بەصیرەت و عیبرەت دەبێ. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. 3. بەڵێ بەعزێ مەئمورانی ئینگلیز لە خصوص کوردستانی جنوبی سیاسەتێکی زۆر سەقیمیان گرت. مەقسەد و ئەمەلی ئەمانە ئەم کوردە مەزلومە، ئەم عنسوری ئیسلامە قەهر و تەدمیر بکەن. حاڵبووکی کورد عەزم و ئیمانیان قایمە لە ڕێی ئیسلامیەت و سەعادەتی خۆی لە هیچ فیداکاریەک لا الحەمدولله بێقووەت و بێقودرەت نین. عەزم و ئیمانی کورد بە عەون و عینایەتی باری بەدخواهان و منافقین مەئیوس و سەرنگونەکە. ولا تحزنوا إن الله معنا. 4. ئەمڕۆ ڕۆژی غیرەتە، ڕۆژی مروەتە. ئۆردوی کوردستان بە قۆماندان و هەیئەتی زابطان و ئەفرادیەوە ئیلتیحاقی منیان کرد. تەرەف مجاهدینی شار و قیوای میلی ئەکراد لە هەزاراتێکی متەوالیدا خەریک و مەشغوڵن. ئێمە هەتا ڕۆحمان لە بەدەنمان مابێ بۆ ئیستیخلاص و ئیعتیلای ئیسلام و میلەتی کورد بە عەزم و ئیمانێکی تەواو سەرفی ئیجتیهاد و مەقدەرەت ئەکەین. پشتمان بەخوا و ڕۆحانیەتی حەزرەتی فەخری کائینات قایمە. حەسبنا الله ونعم الوەکیل، نعم المەولا ونعم النەصیر. 5. ئەهلی شاری سلێمانی و تەوابعی و هەموو قەومی کورد ئەمین و مطمئین بن کە ئێمە لەسەر سەعادەت و خێری ئەوانین. بە قسەی بەعزێ منافقین و بەدخواهان ئیسلام و کورد ئیخفال نەبن. هیچ وەختێ ئێمە بۆ میلەتی خۆمان زەرەرمان نابێ. ئەگەر بەعزێ بەدخواهان و خودپەسەندان بە زمانی ئێمەوە معلومات فرۆشی و قسەی پڕوپوچیان کرد، باوەڕیان پێمەکەن. ئەم نەوعانە لە خۆتان دوور بخەنەوە. ئەمانە کە بەم تەرحە بە ئیفسادات تعقیبی منفعەتی شخصی خۆیان دەکەن، مستەوجیبی نەفرەت و جەزان لە ئۆردوی کوردستاندا جێ ئەم نەوعانە نییە. 6. وەکو حیسم کردووە ئەهالی لە تەشکیلاتی چەتەی ئێمە کەوتونەتە شوبهەوە. مجیبی شوبهە و تەڕەدود هیچ نییە. ئەم چەتانە بۆ مخالیفین و متەمەڕیدینی حقوقی کورد تەشکیل کراون. دەکەونە فعالیەت. ئەم چەتانە قیسمان عەیان و قیسمان مەجهول و پەنهان. غایە و ئەمەلی ئەم چەتانە عینی غایە و ئەمەلی ئۆردوی کوردستانە. معطوفی سەعادەت و ئیستیخلاصی قەومی کوردانە. ئینشاءالله قەریبەن فەوز و نەسرەتی ئیسلام و کورد خۆی دەنوێنێ. تەوفیقان لە خوداوەندی عالیانەوەیە. خوا لەسەر حەق و خێری ئیسلام و کورد لامان نادا و مۆفەقمان بکە. ئامین. باش قۆماندان و مەلیکی کوردستان مەحموود. لەگەڵ ژمارەیەکدا پاشکوویەکی بڵاو کردوتەوە بە ناونیشانی عەلاوەی جەریدەی بانگی حاق ژمارەیەک. ئەویش هەر ڕێنمایی شێخ مەحموودە. ئەمە دەقەکەیەتی. تعلیماتە بۆ هەیئەتی مدافعی میلیە. 1. تعاونوا على البر والتقوى. صدق الله العظيم. 2.
هەیئەتی مودافعەی میلیە مەجهولە، زەواتی ئەم هەیئەتە یەکتریش ناناسن. هەموو میلەتی کورد ئاعزای ئەم هەیئەتەیە. 3. ئەم هەیئەتە مەجلیسێکی وەکالەتی هەیە. ئەم مەجلیسە ڕئیسی قەدەملی یۆزباشی سید عەبدوڕەزاق ئەفەندی قۆماندانی مەفرەزەی هەشتەم، ئاعزاکانی مستەفا ئەفەندی حاجی حەمەد سەعید قۆمیسەر و وەکیلی زابەت ئیبراهیم ئەفەندیە. کاتبی ئەم هەیئەتە شکوری ئەفەندی کوڕی کەریمی عەلەکە ئەفەندیە. 4. ئەسحابی تەبەڕوع ناو و شوهرەتیان داخلی دەفتەری تەبەڕوعات ناکرێ. لە دەفتەری تەبەڕوعات ژمارەی متەسەلسیل وەزعەکرێ. تەبەڕوعات لەژێر ئەم ژمارەیەدا قەید و تەزبی دەکرێ. ئەوی ئارەزوو بکە لەگەڵ ئەم ژمارەدا ناو و شوهرەتی خۆی قەید ئەکا. 5. مقابلی تەبەڕوعات مطلقاً لە تەرەف مەجلیسی وەکالەتی مودافعەی میلیە مەقبوزە گەدرێ. لەم مەقبوزە ئیسم و شوهرەتی دەنووسێ و نمرووی متەسەلسلی دەبێ. ئەم مەقبوزە بەدەست ئەسحابی خێرات و تەبەڕوعاتەوە دەمێنێ. بنقوچانی ئەم مەقبوزە کە لە مەجلیس وەکالەت ئەمێنێتەوە ناو و شوهرەتی حاوی نابێ، نمرووی متەسەلسلی لەسەر دەبێ. 6. بەم سوورەتە کە مەعامەلە کرا، ئەسحابی تەبەڕوعات دەرەجەی حەمیەت و مروەتیان لە ژێر نمرووی متەسەلسلی خۆیانە عند الئیجاب نەشر و ئیعلان دەکرێ کە لەم ئیعلانە ئەسحابی خەیرات ناویان معلوم نابێ، لاکین لە خۆی کەیفیەت معلوم دەبێ. 7. بۆ ئۆردوی کوردستان و مجاهیدین و قیوای میلیەی ئیسلام و میلەتی کورد هەموو شتێک تەرک و تەبەڕوعەکرێ، وەکو پارە، ئەسب، هێستر، ئەسلیحە، جبەخانە، جامانە، کڵاو، کراس، دەرپێ، قوماشی جل، چاکەت، پانتۆڵ، دوولاق، گۆرەوی، کەوش، سوخمە، بەتانیا، کلیم، مسقاڵی، چیت، دەستە سڕ، هەتا دەرزی دەزوو، شەکر، چایی، کاوەڕ، بەرخ، ڕۆن، برنج، ساوەر، نیسک، نۆک، ئارد، جۆ، پاچ، بێڵ، خاکەناز ئیلا ئاخریهی. 8. تەبەڕوعات لە تەرەف مەجلیسی وەکالەتەوە وەردەگیرێ و دەخرێتە ئەنبار. بە 5 ڕۆژ دەفعەیەک مەجلیسی وەکالەت دەفتەرێکی تەبەڕوعات تەنزیم و تەقدیمی مەقامی باشقۆماندانی ئۆردوی کوردستانەکە. 9. لە تەرەف مەجلیسی وەکالەتەوە دەفتەرێکی منتەزمی تەبەڕوعات و قەیدێکی ئەنبار بێ خەتاو سەهوو تەرتیب و تەنزیمەکرێ. ئەمە لەژێر مەسئولیەتی ڕئیس و کاتبە، ئەعزاکان لە ئەعزای فەعالە مەعدودە. 10. ئەمڕۆ ڕۆژی غیرەتە، ڕۆژی مروەتە، چاکە و خراپەی ئەمڕۆ گوم نابێ، لە دنیا و ئاخرەت حسابی دەبینرێ. فمن يعمل مثقال ذرة خيرا يراه ومن يعمل مثقال ذرة شرا يراه. صدق الله العظيم. باشقۆماندان و مەلیکی کوردستان محمود. 3.2 ناوڕۆکی ژمارە 3. 12 نیسان ژمارەی سێمی بانگی حەق هەر لە ئەشکەوتی جاسەنە دەرچوو. ژمارە 3 سێ بابەتی تێدایە. یەکەمیان پیرۆزباییە بە بۆنەی جەژنی ڕەمەزانەوە. دووەمیان ڕێنمایی شێخ مەحموودە بۆ قۆماندانی مەفرەزەی هەشتەمی پیادە. سێمیان ئەو ڕێنمایانەیە کە لە ژمارەیەکدا وەکو پاشکۆ بڵاوی کردوونەتەوە. دیارە لەبەر گرنگی ڕێنمایەکان لێرەدا دووبارە چاپ کراوەتەوە. تەبریکی ڕەمەزانی مبارەک. بشرفی حلولی شهر رمضان الذي أنزل فيه القرآن بانجي حق تبریکی هەموو عالمی ئیسلام دەکا. خوا میلەتی کورد وەکو ئەقوامی سائرە لە جەهل و ئەسارەت سەرئەفراز و بە کەمالی سرور موفقیت نائیلی ئامالی میلی خۆی و حقوقی سیاسی و مەدەنیە بکە. ئامین بە حورمەتی سید المرسلین. بۆ قۆماندانی مەفرەزەی هەشتەمی پیادە. 1. تەرەف مراجعات بە ئێمە دەکرێت کە هەیئەتێکی مدافعەی میلیە تەشکیل بکەن. لەسەر ئارەزوو مراجعاتی متەوالی میلەتی کورد ئەم هەیئەتە زاتەن لە خۆیەوە تەئەسوسی کردووە. 2. هەتا ئێستا لە تەرەف ساحیبێکی غیرەت و مروەت 7,000 و لە تەرەف زاتێکی ترەوە 3,000 ڕوپیە و لە تەرەف زاتێکی سالیس و ڕابێ هەر یەکێ باری شەکرێ بە ناوی ئۆردوو و مجاهیدین و قوای میلی کوردستان تەبەڕوع کراوە. ئەم زەواتە نەشر و ئیعلانی ناوی خۆیان موافق نەبینی. لە تەرەف ئەربابی خۆیەوە معلومە ئەعمالی ساڵحە بێ مکافات نامێنێ. خوا ئەم میلەتە ئیسلام و کوردە بگەێنێ بە حەق و ئیستیقلالی خۆی. 3. بۆ مەجلیسی وەکالەتی مودافعەی میلیە تەعلیماتێک گیرایە قەڵەم سوورەتی بە پێچراوەیی ڕەوانەکرا. ئێمە ئەساسەن بۆ ئیستیراحەت و سەعادەتی ئیسلام و کورد تەرجیحی هەموو مشکلاتێکمان کردووە. لەسەر ئێمە واجبە هەموو ئارەزوویەکی میلەتی ئیسلام و کورد بەجێبهێنین. لەبەر ئەمە ئێوەش بە موجیبی ئەم تەعلیماتە بکەونە فەعالیەت. ومە النەصڕ ئیلا من عند الله. باشقۆماندان و مەلیکی کوردستان محمود. تا ئێستا ئەم دوو ژمارەی دۆزراونەتەوە هەر یەکەی دوو لاپەڕەیە. فەرمان و ڕێنمایەکانی باشقۆماندان و مەلیکی کوردستان محمودە بۆ خەڵکی کوردستان و بۆ هێزەکانی
دەربارەی خۆڕاگرتن و بەرهەڵستی هێزی داگیرکار. ئەوەیە کەمین جار بوو لە کوردستاندا جوڵانەوەیکی شۆڕژگێڕانە چاپ بباتە شاخ بۆ دەرکردنی ڕۆژنامە. بێگومان ئەمە لەلایەکەوە پێشکەوتنی جوڵانەوەی کورد دەردەخا و لەلایەکی ترەوە گرنگی ڕۆژنامە لە خەباتی کووردا پیشانەدا. 4. کوژرانی عارف سائب. لەو هەلومەرجە ئاڵۆزاوەدا یەکێ لەو ئاغایانی لەگەڵ هێزەکەی شێخدا بوو تەقەی لە عارف سائب کرد و کوشتی. عارف سائب پیاوێکی ڕۆشنبیر، شاعیرێکی کوردپەروەر و نووسەرێکی سیاسی بەتوانا بوو. سکرتێری شێخ مەحموود و یەکێ لە باوەڕپێکراوەکانی بوو. وەکو ئەڵێن نامەکانی شێخ مەحموود بۆ کاربەدەستانی سۆڤێتی ئەمنووسیونی. ئەمە دووەمین ڕۆشنبیری کورد بوو لە سەردەمی حکومڕانی شێخ مەحموودا بەبێ تاوان بکوژێ، بێ ئەوەی بکوژ سزا بدرێ. 5. شانەوەی شێخ مەحموود لە سوورداش. ئەو کارانەی شێخ مەحموود لەم قۆناغەدا کردنی. شانەوەی خۆی لە شار و ڕێخستنەوەی هێزە چەکدارەکانی لەسەر بنچینەی دەستپێکردنی جەنگی پارتیزانی و پێگێنانی ڕێکخراوی نهێنی بۆ پشتیوانی لە پارتیزانەکان و پەیوەندی لەگەڵ یەکێتی سۆڤێتی و تورکیای کەمالی ئەبوو ساڵی 1990 بیکردە. ئەگەر ئەو ساڵە باتی ئەوەی بچێ لە دەربەندی بازیاندا بمەزرێ و شەڕی جەبهەی لەگەڵ هێزی ئینگلیز بکە، وەکو ئێستا ئەم ستراتیژە سیاسی جەنگیدا بنایە و جەنگی پارتیزانی دژی هێزەکانی ئینگلیز بکردایە، لەوانە بوو بتوانێ هەندێ لە مەرجەکانی خۆی بەسەر ئینگلیزدا بسەپێنێ و هەندێ دەستکەوتی سیاسی بۆ کورد بەدەستبێنێ. بەڵام لەو بارودۆخەدا ئەمە ئیتر درەنگ بوو. تەرازووی هێز و هەلومەرجی ناوچەکە بە تەواوی گۆڕابوون. سیاسەتی بریتانیا لەسەر ئەوە ساغ بووبەوە کە دەوڵەتی عێراقدا بمەزرێ و کوردستان بخرێتە سەری. 6. گێڕانەوەی دەستگای چاپ بۆ سلێمانی. لەو ماوەیەدا فڕۆکەی ئینگلیزی بە دوای شێخ مەحموود و هێزەکەیەوە بوو. بەردەوام بۆمبارانیان ئەکردن و هێزی زەمینیشی خۆی بۆ لەشکرکێشی بۆ گرتنەوەی سلێمانی و ڕەواندز ئامادە کرد. شێخ مەحموود لەژێر گوشاری هێرشی ئاسمانیدا ناچار بوو ناوچەکە بەجێبەڵێ و ڕووبکاتە ناوچە سنووریەکانی پێنجێن. نەیتوانیا نەیویست چاپخانەکە لەگەڵ خۆی بگوێزێتەوە لە ئەشکەوتەکەی جاسەنەدا بەجێمە. هێزی ئینگلیز گەیشتە ناوچەی سوورداش. هێزەکانی شێخ کشانەوە. ئینگلیز ئەشکەوتەکەی جاسەنەی داگیر کرد و دەستی گر بەسەر کەلوپەلی ناو ئەشکەوتەکەدا. چاپخانەکەشیان گرتەوە و بردیانەوە بۆ سلێمانی. بانگی کوردستان. بانگ کوردستان. خولی دووەم. 4. 6. بانگی کوردستان. خولی دووەم. 1. هەلومەرجی دەرچوونی. هێزەکانی ئینگلیز ئاسمانی و زەمینی بەردەوام بوون لە ڕاونانی شێخ مەحموودا. شێخ مەحموود و هێزەکانی لە سوورداش کشانەوە. ڕویان کردە ناوچەی پێنجێن. هەندێ لەوانەی لە پێشتر هاوپەیمان و هاوکاری بوون ململانیان لەگەڵ ئینگلیز بە شەڕێکی دۆڕاوەزانی وازیان لە شێخ مەحموودێنا. لەوانە شێخ قادری حەفید برای شێخ مەحموود، مستەفا پاشا یامڵچی، ساڵح زەکی ساحێب قڕان، ئەحمەد حەمدی ساحێب قڕان، تۆفیق وەهبی. 8 مای 1923 فڕۆکەی ئینگلیزی بەیاننامەی بەسەر شاری سلێمانیدا بەردایەوە. خەڵکی ئاگادار کرد کە ئینگلیز هێز ئەنێرێ بۆ سلێمانی و داوای لێکردن بەرگری نەکەن. 14 مایز هێزی زەمینی ئینگلیز لە کەرکووکەوە گەیشتە چەمچەماڵ. 15 مایز بە فڕۆکە چەند نامەیەکیان بەردایەوە بەسەر شاری سلێمانیدا. داوایان لە هەندێ لە سەرانی سلێمانی کرد بچنە سەر چنار. 16 مایز هێزی زەمینی ئینگلیز گەیشتە سەر چنار. مێجەر ئەدمۆنز لەگەڵ پیاوماقوڵانی سلێمانی لە سەر چنارەوە بەرەو سلێمانی بەڕێکەوتن. ئەدمۆنز لە سلێمانی ئەحمەد بەجی تۆفیق بەجی بە سەرپەرشتیاری هەموو دایرەکانی حکوومەت و شێخ قادری برای شێخ مەحموودی بە لێپرسراوی ئاسایشی گشتی دانا. 29 مایز سەروەزیرانی عێراق عەبدولموحسین سەعدون و سەبیح نەشئەت بە فڕۆکە هاتنە سلێمانی لەگەڵ ئەشراف و پیاوماقوڵانی سلێمانی کۆبوونەوە. 2 حوزەیران مەندووبی سامی بریتانی هێنری دۆبس هاتە سلێمانی. 2. دەرچوونی. مستەفا پاشا یامڵچی سەر لە نوێ دەستی کردەوە بە بڵاوکردنەوەی بانگی کوردستان. ژمارە 14 لە 8 حوزەیراندا دەرکرد. 3. بابەتەکانی. لەم ژمارەیەدا باسی سەردانەکەی عەبدولموحسین سەعدون بۆ سلێمانی و هاتنی مەندووبی سامی سێر هێنری دووبز ئەکا. هەروەها ریپۆرتاجێکی لەسەر خۆپشاندانی هێزەکانی ئینگلیز نووسیوە. 4. ڕاوەستانی. ئینگلیز بۆ ئەوەی تووشی شەڕ و زەرەری گیانی نەبێ نەیەویست هێزی زەمینی لە سلێمانی بهێڵێتەوە. حکوومەتی عێراقیش هێشتا هێزێکی ئەوتوی نەبوو بتوانێت لە سلێمانی بمێنێتەوە و بیپارێزێ لە هێرشی هێزەکانی شێخ مەحموود. مەلیک فەیسەڵ و عەبدولموحسین سەعدون هەوڵێکی زۆریان لەگەڵ کاربەدەستانی ئینگلیزدا بۆ ئەوەی وایان لێ بکەن ماوەیەک لە سلێمانی بمێننەوە تا ئەوان هێزی تەواو پێکەوە ئەنێن. بەڵام ئینگلیز سوور بوون لەسەر هەڵوێستی خۆیان. ڕۆژی حەڤەی حوزەیران کشانەوە. لەگەڵ ئەوان 2000 کەسێ لە خەڵکی سلێمانی ڕۆیشتن. لەوانە مستەفا پاشا یامڵچی. بانگی کوردستان لەو ماوەیەدا لە سلێمانی هەر ئەو ژمارەیەی لێ دەرچوو.
ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. ئومێدی ئیستیقلال، ئومید ئیستیقلال. 4 حوت ئومێدی ئیستیقلال. 1 ئومێدی ئیستیقلال. 1 هەلومەرجی دەرکردنی. عەبدولموحسین سەعدون سەروەزیرانی ئەوسای عێراق لە سەردانەکەیدا بۆ سلێمانی لەگەڵ نوێنەرانی خەڵک کۆبووە. عێراق هێشتا هێزێکی وای پێکەوە نەنابوو بتوانێت لە سلێمانیدا بمێنێتەوە و لە هێرشی هێزەکانی شێخ مەحموودی بپارێزێ. سەعدون و مەلیک فەیسەڵ و کاربەدەستانی تری عێراق چەندی تکایان لە کاربەدەستانی ئینگلیز کرد کە لە سلێمانی بمێننەوە کەڵکی نەبوو. هێزەکانی ئینگلیز کە سلێمانیان گرتبوو بۆ ئەوەی تووشی شەڕ و زەرەری گیانی نەبن ئەیانوی سلێمانی بەجێبێڵن و شار تەسلیمی هێزەکانی عێراق بکەن. بەڵام عێراق خۆی هێشتا هێزێکی وای نەبوو بتوانێت لە بەرامبەر هێرشی هێزەکانی شێخدا ڕابوەستێ. حەڤەی حوزەیران هێزی ئینگلیز لە سلێمانی کشایەوە. لەگەڵ ئەوان 2000 کەسی خەڵکی سلێمانی شاریان بەجێهێشت. هەندێکیان چوونە کەرکووک و هەندێکیشان بۆ بەغداد ڕۆیشتن. لەوانە هەندێکیان لە هاوکارانی پێشووی شێخ مەحموود بوون. 18 حوزەیران بەرایی هێزەکانی شێخ مەحموود چوونەوە ناو شاری سلێمانی. 11 تەمووز شێخ مەحموود خۆی هاتەوە ناو شاری سلێمانی و دەستی کرد بە ڕێخستنەوەی کاروباری بەڕێوەبەراتی. هەر لەو ماوەیەدا دەستکرا بە دەرکردنی ئومێدی ئیستیقلال. 1 2 دەرکردنی. ژمارەیەکی لە 20 ئەیلولی 1339 ڕۆمی و ژمارە 25 کە دوا ژمارەیەتی لە 15 مایسی 1340 ڕۆمیدا دەرچووە. لە ژمارەیەک تا 3 مدیری مەسئول ئەحمەد خواجە. لە ژمارە 4 تا 13 سەرنووسەر ڕەفیق حیلمی. لە ژمارە 14 تا 16 حسێن نازم و لە ژمارە 7 تا 25 ناوی سەرنووسەرەکەی نەنووسراوە. ئومێدی ئیستیقلال بەم جۆرە خۆی بەناسینداوە. سیاسی، ئەدەبی، ئیجتیماعی، غەزەتەیەکی ڕەسمیە، هەفتەی جارێک دەردەچێ. ناوەکەی خۆی لە خۆیدا مەغزایەکی قوڵی هەیە و لە ژێر ناوەکەشیدا ئەم شعری شێخ نووری نووسراوە. خودایە بەسیەیی تر لابەری دەیجووری ئیزمحلال، تڵوعی پێ بکەی خورشیدی ڕۆژی پاچی ئیستیقبال. لەگەڵ خولیای هیجرت بەسەر چوو عمری شیرینم، دەسانۆبەی ویساڵە ئەی ئومێدی ئیستیقلال. 1 3 نووسەرەکانی کە ئومێدی ئیستیقلال دەرکراوە خواجە ئەفەندیزادە ئەحمەد سەبری ئەحمەد خواجە مدیری مەسئولی بووە. بەڵام لە ژمارە 3دا هەواڵی گۆڕینی ئەحمەد خواجە بە ڕەفیق حیلمی بەم جۆرە بڵاو کراوەتەوە. کاتبی حەزرەتی ملوکانە ئەحمەد سەبری ئەفەندیش هەرچەند بۆ تەرەقی وەتەن و میلەتی کورد سعی کردو و فیداکارە و غایە و ئامالی سێرف بۆ سەعادەتی کووردا مع الأسف لەبەر کسورەتی مەشغەڵەتی ئەسڵی لە مدیریەتی غەزەتەکەمان ئیستیعفای کردووە. لەبەر حەمیەت و غیرەتی وەتەنی و ئەهلیەت و اقتیداری بۆ عەلاوەی وەزیفەی ئەسڵی مدیریەتی ئومێد ئیستیقلالیش با ئیرادەی ملوکانە دیسان تەودیعی مما ئیلەیهی ڕەفیق حیلمی ئەفەندی کرا و مباشەرەتی فەرمووە. خوا هەمیشە منەوەران و فیداکارانی میلەتی کورد و خزمەتگوزارانی لەسەر خێر مۆفەق بکات. لە ژمارە 14 حسێن نازم جێگەی ڕەفیق حیلمی گرتوتەوە. لەم بارەیەوە لەژێر سەرناوی ئیفادەی مەخسووسەدا نووسیوێتی ئوموری تەحریریە و مدیریەتی غەزەتەی ئومێدی ئیستیقلال بە ئەمری حەزرەتی ملوکانە تەوجیه بابەندەکرا. مجرد بۆ ئەمەی کە ڕێگەیەکی سالم و بێتەرەفی و ئازادە لە شەوائیبی مەقاسید و مەعاریبی شەخسی تەعقیب بکرێ بە ناوی مەنافع و سەلامەتی وەتەنیەوە دەرعوهدەم کرد. بەڵام لە ژمارە 7دا بەم جۆرە وازێنانی حسێن نازمی ڕاگەیاندووە. لەبەر مەشغەڵەتی وەزیفەی ئەسڵی خۆی مدیری غەزەتە جەنابی حسێن نازم ئەفەندی لە ڕۆژی 20 کانونی سانی 39 لە ئیشوکاری غەزەتە ئیستیعفای کرد. ئەم غەزەتەیە غەزەتەیەکی حکوومەتیە لە تەرەف هەرچی کەسێکەوە مەقالەیە کە بۆ وەتەن و میلەت منفعەت بێ بۆ دائیرەی مەطبعە بنێرێ مع المەمنونیە لە پاش سانسۆرێ لە تەرەف مەئموری خۆیەوە یا تەبع و یا ئیعادا ئەکرێتەوە. ئومێدی ئیستیقلال. 2 بابەتەکانی 2 1 خولیای سەربەخۆیی. ئەگەرچی زێوەر لە حکوومەتەکەی شێخ مەحموودە کاربەدەستێکی گەورە نەبووە، بەڵکو تەنیا مامۆستایەکی ئاسایی بووە لە یەکێ لە خوێندنگەکانی ئەوسای سلێمانیدا کەچی لە ژمارە 13دا وتارێکی سیاسی بە ناونیشانی کوردیش حەقی ژیانی هەیە بڵاو کردوتەوە. بە چاچی ئامانجی جوڵانەوەی کوردی لەو قۆناغەدا ڕوون کردوتەوە. ژیرانە پێشبینی کردووە کە ئەگەر کوردیش مافەکانی نەسەلمێنرێ ئاسایش و ئارامی ناوچەکە تێگەچێ. لەبەر گرنگی وتارەکە لێرەدا هەمووی ئەنووسمەوە.
عەسری حازر کە بە عنعاناتی تاریخی هەر قەومێ ئیسپاتی موجودیەتی خۆی دەکا دەچێتە ڕیزەوە، هەوڵ و تەقەلای تەرەقی دەدا، لە مەدەنیەت بەحەز دەکا، میلەتە بچووکەکانی ژوایان لە خۆیان کردووە. لە حربی عمومیدا متفقین و ئێتیلاف هاواریان دەکرد ئەم شەڕە گەورەیە بۆ نەجاتی میلەتی بچووکە. هەر لە ئەسنای شەڕدا لە هەستان ئیستیفادەی کرد. لیتوانیا، ئۆقرانیا نائیلی ئازادی بوون. تورکستان، گورجستان، ئەرمەنی حەقی ژیانیان پەیدا کرد. تورک، عەرەب، عەجەم، موسەوی سربەستی خۆیان تەئمین کرد. تەنها قەومی کورد مایەوە کە کەس بە چاوی مەرحەمەت تەماشای نەکرد. یەکێ بە ناوی ئیسلامیەتەوە، یەکێ بە ناوی تیجارەتەوە دەیەوێت ئەم میلەتە مەزلومە بخاتە ژێرباری ئەسارەتەوە. ئەگەر سوال لە ئەهلی ویجدان و مەدەنیەت بکرێ کە ئایا کوردیش حەقی ژیانی هەیە یان نییە، تەبیعی جوابی ئەم سوالە هەر ئەوە دەبێت کە بڵێ کوردیش حەقی ژیانی هەیە، بەڵێ حەقمان هەیە، ئێمەش بەشەرین، حەز بە ئازادی دەکەین، حەز بە حکوومەت دەکەین، بۆچ حەقی خۆمان نەدرێتێ؟ فەرزەن ئێمە هیچ تاریخێکمان نییە، هیچ پیاوی مەشهورمان نییە، هیچ حکوومەتمان نەبووە، هیچ ئاساری قەدیمیمان نییە، قەومێکین هەر بە گرمە و ناڵەی ڕعدی تۆپی حربی عمومی وەکو قارچک لەسەر شاخان هەڵتۆقیوین، هاتووینە مەیدان. ئەمڕۆ ئیسپاتی موجودیت دەکەین. ئەبە الله ئین ئیسمەه بئوم ولا ئەب لە ئالی هاشم مەلیک مەحموودی ئەوەل پێشەوامانە، فیداکارمانە. ظاهیران تەنهایە معنەن 7 ملیۆن کورد معینە و تەماشای سیاسەتی دەوڵەتەکان دەکەن. عەجەبە ئەوەی بە ناوی ئیسلامیەتەوە کوردی لازمە هەر بەو ناوە کورد ئیدعای ئەو بکاو بە قانونی ئەویش عمل بکە، ئایا ئەو دەبێ بە تابعی کورد؟ حاشا. بە نیسفی قابینەشی لە کورد تەشکیل بێڕازی دەبێ؟ حاشا. و ئەو کەسەی بە ناوی تیجارەت و اقتصادەوە مربوطیەتی کوردستانی دەوێ هەر بە عینی ئیدعا کوردستان مربوطیەتی ئەو تەڵەب بکا قبوڵە؟ حاشا سومە حاشا. کەوابێ مەقسەد هەر ئەوەیە کورد لە ژێرباری ئەسارەتا بمێنێ. نەفعی ئەم برادەرانی دینیەمان لەوەدایە کوردیش بە تەنها حەقی ژیانێکی ببێ. ئایا تورک محارەبەیەکی ببێ 2,000 کلاژ لە پێی ڕەشوڕوت سەوقی جەبەی حرب بکا و هەرچەند کەسێکیان تەسلیمی محەممەد چاوەشێ بکە، ئەوە چاکترە یا 200 ئاڵا عەسکەری مجەهەزی حکوومەتێکی ئیسلامی کورد بە ناوی ئیسلامیەتەوە بۆ معاونەتی ئیشتراکی غەزا بکە. ثانیەن بۆ قەومی عەرەب لە باتی تەڵەبەی کورد ڕوونکەنەوە دارالفنوونی عێراق، حربیەی عێراق، توبیەی عێراق یا هەر جاهیل بین و نەفعمان بۆ خۆمان و دراوسێشمان نەبێ، تەبیعی سربەز بین ئیستیفادەی عێراق زیاترە، چونکە عێراق ئەوروپای ئێمە دەبێ، نەفعی اقتصادی و سیاسی زیاتر دەبێ. حاڵی حازر میلەتی کورد لە سەد یەکێکی لە دنیا تێگەیشتووە، بە ئیستیرحام تەڵەبی حەقی میلیەت دەکەن، بەرەبەرە ئەم فکرە تەعمیم دەکا، لە سەدی ببێ بەدا ئیستیرحام دەبێ بە ئیختیلال، ئەوسا نە تورک، نە ئێران، نە سووریا، نە عێراق ئاسایشی تیا نامێنێ. ئاگری ئیختیلال تەوەسوع دەکا، احتیمالە سیرایەتی ئەم ئاگرا بۆ مەنافعی سیاسی ئەوروپاش زەرەری ببێ. بیناءن عەلەیهی وا لازمە ئەمڕۆ کوردیش مەسرور بکرێ، چونکە ئەویش میلەتێکە حەقی ژیانی هەیە. لە ژمارە 18دا بە ئیمزای سلێمانی بە ناونیشانی بۆ دووڵاتیەکان نووسیوێتی: ئەی برادەرانی دووڕوەتەن، مدەتێکە لەبەر ئینقیلابات و تەبادولاتی زەمانە لێم دوورکەوتونەتەوە. من بە شەو و بە ڕۆژ بۆن ئەکەم و چاو ئەجێرم و گوێ هەڵئەخەم، نەبۆن و دەنجی پێ و نەوجوتانە بینم، لە خزمەتی ئەم وەتانە مقەدەسەتان دوورکەوتونەتەوە. ئەمڕۆ ڕۆژی میلیەتە، لە ناو ئەقوام و میلەلی جیهاندا ناوی ئەسارەت حەق بە سەربەستی تەبدیل کرا. ئەو میلەتە تازە لە ئەسارەت نەجاتی بووە، ئیستیقلالیەت ناشکرن، هێشتا بەسەر میلەلی سائیرەدا داوای حاکمیە دەکەن. زۆر قەوم کە نە ناوی وەتەن و نە ناوی میلەتی خۆیان بە تەواوی ئەزانی، ئەمڕۆ ساحێبی ئیستیقلالیەتن. چ وەختێ کورد بێنام شان بووە. ئەگەر فکر بکەینەوە لە مودەی ئەم 5-6 ساڵەدا چ شێلان و گەردابێکم دی و ئێستاش بە بۆردومان چەند هەزاران بیر و خەندەقم لێ هەڵکەنرا. ئەلبەتە ویجدانتان قبوڵ ناکە هەر لەژێر ئەم ئەسارەت و فەلاکەت و تەخریباتی بۆمباردومانەدا بمێننەوە. وەتەنی خەڵقی بە ئیستیقلالیەت و بە مواسیتەیە بە باغ و باغات و ڕێگەی شەمەندۆفێر و تەرەقی تیجارە و تەوسیعی مەعاریف تەزیینیەکەن، کەچی ئێمە دائیمەن بە بۆمبا تەخریب و بە ناڵەی تۆپ تەهدید و بە بەیاننامەی ڕەسمی تەخفیفمانەکەن. پارچەی بۆمبا چەند هەزاران تیقلانی مەعسووم و حیواناتی بێگوناهی پارچە پارچە کرد. چ ویجدانی قبوڵی ئەم وەقعە جانسۆزە ئاکات؟ بۆچی داوای مڵکانی ئەملاکی خۆمان بکەین ناحەقیە وەختی ڕاوەستان نییە؟ ڕجا ئەکەم بۆ ئیدعای حقوق بە یەک دەنگ هاوار بکەین سلێمانی. لە ژمارە 23دا لەژێر سەردێڕی جوابی غەزەتەی ئەلعێراقدا نووسیوێتی: غەزەتەی ئەلعێراق سلێمانی بە جوزئی متەمیمەی عێراق نیشانداوە. مؤەیدی ئەم ئیجتیهادە ئێمە هیچمان بۆ نادۆزرێتەوە. زۆر ئارەزوو ئەکەین ئەلعێراق مناسەبەتی ئیرتیباتی لە بینی کورد و عەرەبدا چییە بۆمان ئیزاح بکە.
واقعا هەردوو لا بەشەرن و هەم هاودینن، فقط حاڵەتی عنصوریە و خصوصیە ئیجتیماعیە زۆر لێکی دوورخستوینەوە. بەڵێ واقعا مناسبەتی فتریمان هەیە، لاکین مجانەسەتی ئیجتیماعیە، ئەخلاقیە، لیسانیەمان نییە. لە سەد یەک لە زبانی یەکتر حاڵی نابین. لەم حاڵەدا ئەم مشارەکەتی حیاتیەمان لەگەل جیهەتەوە ناقابلی تەئلیفە. حتا 2-3 ساڵ لەمەوە پێش حکوومەتی فەخیمەی بریتانی ئەم جیهەتی خستە بەر نەزەرەوە بۆ ئیرتیبات و عەدەم ئیرتیبات، ئیستیمزاجی فکری کردین کە ئیلتیحاقمان بکات بە عێراق. بە کولی جواب درا لە لامان باش نییە و قبوڵ نەکرا. لەسەرەوە حاکمی سیاسی مێجەر گۆڵسمێز بە ئەمری جەنابی فەخامەتی مەندووبسامی بۆ محافظەی قەومیەتی خۆمان وعدی داینێ. نازانین ئەمڕۆ چ حاڵەتێکی ئیداری و ئیجتیماعی ئەم حەقی حیاتی ئێمەی ئیسقات کردووە. الحال ئەمڕۆ دەستوری ئەوزاعی کەونیە ئەم حەقە لە ئێمە غەزب ناکە مادەم قەومیەت و عنصوریەت رابطەی ملیەی پچڕاند. ئێمەش قەومێکی سەر بەخۆین. اختلافی عنصر و لیسان و حیاتی تاریخیمان زۆر چاک دیارە. لەم تەقسیمات و تەوزیعاتی حقوق و حیاتەدا قبولی مەحرومیەت ناکەین و هیچ صاحب وجدانێکیش ئەم مەحرومیەتی حقوقی ملیەمان قبول ناکە. ئەم مەحرومیەتە ڕاست و ڕاست تەعەڕوز بە عیزەتی نەفسی قەومیە و لە خصوص غەزبی حقوقی سەریحەی ملیەمانەوە شەرەفی حکوماتی معەزەمە عەلاقەدارە و زاتەن ئێمە خۆشمان هیچ وەختێ بۆ محافەزەی حەقی قەومیەت جەبانەت نانوێنین. مادام حکومەتی فەخیمەش لە وەختی خۆیدا لوتف و وعدی سربەخۆی و محافەزەی قەومی پێ ئیلتیفات کردوین، ئەلبەت ئەمڕۆژ مەیدان بە غەزبی حقوقی قەومیەمان نادا و نامان خاتە ژێر زنجیری ئەسارەتی قەومێکی ترەوە. بۆ ئەمە لە ڕووی هەموو عالەمی مەدەنیەتە پڕۆتستۆی ئەم ئیرتیباتی ناحەقە ئیعلانەکرێ. پێچێ لەو کاتەدا کەسێکیان نەبوو بێ بە عەرەبی وتار بۆ ڕۆژنامەکەیان بنووسێ، بۆیە بە کوردی وەڵامی ڕۆژنامەیەکی عەرەبیان داوەتەوە. لە کاتێکدا وەڵامی ڕۆژنامەی تورکی بە تورکی و هی فارسیان بە فارسی نووسیوە. لە ژمارە 14دا حسێن نازم کە لەو کاتەدا مدیر مەسئول و سەرمحەڕیر بووە لەژێر سەردێڕی بۆ ئەو زەواتانەی کە حائیزی قودرەتی تەحریری عەرەبیان ئەم ئاگاداری بڵاو کردوتەوە. وەکو لە ئەوەڵەوە لە ئیفادەی مەخسووسەدا بەیانم کردووە کە خۆم لەبەر ئەمە کە ئیقتیداری تەحریری عەرەبیەم نییە ڕاجع بە ئەربابی مقتەدیرەی خۆی ئەەکەم، لوتفەن لەم خصووسەوە موافق بە مەسلەکی غەزەتەکەم درێغی مەعاونەت مەفەرموون. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1950. 2 داکۆکی لە شێخ مەحموود. زۆر کەس ئەو ساو ئێستەش هەندێک کەس لۆمەی شێخ مەحموودیان کردووە و ئەکان لەسەر ئەوەی شێخ مەحموود نەیتوانیوە لەگەڵ ئینگلیز بگاتە ڕێکەوتن و وڵات دوور بخاتەوە لە بۆردومان و وێرانی. زۆر جار ئۆباڵی تێکچوونی حکوومەتی کوردیان خسۆتە ئەستۆی ئەو. ئومێدی ئیستیقلال بۆ داکۆکی لە شێخ مەحموود و بە درۆخستنەوەی ئەم قسانە چەند جارێ وتار و لێدوانی نووسیوە. لە ژمارە 2دا لەو بارەیەوە نووسیوێتی: بۆ تەرەقی و سەعادەتی قەومی کورد حەزرەتی مەلیکی کوردستان مەلیک مەحموودی ئەوەل زێدە شەوکەت و تووشی چفەلاکەت و کەشمەکەشێکی زەمانە بوو. هەموو کەس ئەیزانی قبوڵی ئەم هەموو مەشەقەتەش بۆ هیچ منفعەتێکی شەخصی خۆی نییە. ئەتوانم ئیسپاتی بکەم کە لە وەختی سەعادەتدا چ ئیدعایەکی کردووە، لە وەختی ئەسارەت و ناخۆشیشدا عینی ئیدعا و ئیسپاتی کوردێتی وەجانەن و ماڵەن داوای حقوقی کوردی کردووە و محافەزەی خاچی کوردستانی کردووە و ئەکات. و ئەم غا و ئامالەش لە تەرەف حکوومەتی معەزەمەوە و حتا میلەلی ئەجنەبیەوە تەقدیر کراوە. مستەقیمەی زۆر وعدی قەوی دراوەتێ، فقط مع الأسف لە تەرەف بەعزێ زەواتی محتەرەمەی قەومی خۆمانەوە زۆر خیانەتی دەرحەق کراوە و بوون بە باعیسی تەخیری ئەم خەبەرە. ئومێد دەکەین کە ئەوانیش بە تەواوی پەشیمان ببنەوە و حکوومەتی معەزەمە ئیتر بە ئیفسادات بێلوتفی نەفەرمێت و تەخیری سەعادەتی ئێمە نەکات. لە ژمارە 5دا ئەحمەد سەبری لە وتارێکی درێژدا نووسیوێتی: وەتەنی کورد لە عەسری حازردا زۆر بەختیارە. ئەمڕۆ بۆ ڕەفاه و سەعادەت و بۆ ئازادی و سەربەستی قەومی کورد حەزرەتی مەلیک مەحموودی ئەوەل کە بەجان و بەمال سعی ئەکاو بۆ تەرەقی و تەئمینی ئیستیقبال و ئیستیقلالی ئەم میلەتە تێکۆشێ لە مەنفعەتی عمومی زیاتر هیچ غا و مەقسەدێکی نییە. بۆ هەموو کوردان مایەی سرور و تەشەکوراتە لە ڕێی سەعادەتی میلەت و وەتەنی کووردا ئەو سەبات و مەتانەتەی کە ئیبرازی کردووە لە تاریخی عەسری حازردا بە ئاڵتون بنووسرێ کەمە. ئیستیقامەتی فکری معلومی هەموو کەسە و ئەم فکرە بۆ منفعەتی شەخصی ناکە. سەعادەت و شەرەفێکی موقەتیشی مەطلوب نییە، چونکە بۆ تەئمینی سەعادەتی شەخصی ئەملاک و سەروەتی خۆی کافیە. بناء عليه معلومە کە غایە و مەقسەدی هەر تەرەقی و تەعالی و تەئمینی ئیستیقبالی میلەتە. ئمڕۆ ڕۆژی فرسەتە، هەموو قەومێ نائیلی ئامالی خۆی بوو، هەر ئێمە ماوین.
لەسەر هەموو برادەران و منەوەرانی کورفەرزە کە بە یەکدڵ و یەکسەدا هاوارکەین و بە قەلبێکی صاف و بێغەش تعقیبی غایە و مەقسەدی حەزرەتی مەلیکی کوردستان بکەین. فرسەتە ئیمڕۆ. لە ژمارە 16دا لەوتارێکی بێناونیشاندا نووسراوە: ئەمڕۆ هەرچی کورد و ساحب ویزدانە و ئەزانم لەلایەن معلوم و محققە کە حەزرەتی مەلیکی کوردستان مەلیک مەحموودی ئەوەل نە لە جاه و ئیقبال و نە لە مال و مەنسەب مەحرومە. ئەساسەن سەوقی حەمیەت و تەعەسوبی میلیەت بە فیدای ماڵ و جاه و ئیستیقلال و ئیستیخلاسی ئەم میلەتی نەجیبەیە مەجبوری کردووە. تەئەمینا دەکەم لەم ڕێیەدا هەر معاملەیەکی بەسەر هاتوو بۆ ئەم مەقسەدە هەر فەلاکەتێکی دی بە عینی سەعادەتی ئەزانی ومێدەوارین لە نەزەری هەموو کورد و ساحب ویزدانێکدا ئەم فیداکاری گوم نەبێ و بە شەرەفی ئەم جیهاد و فیداکاریەی ئیفتیخار بکە. ئەمڕۆ هەموو قەومێک بۆ ڕەفاه و حقوق و سەعادەتی خۆی سعی و ئیجتیهادەکە کە ڕەئی خۆی بگرێتە ژێردەست و لەژێر ئەسارەت خەڵاس ببێ. ئێمە لە ڕێی حقوق و ئیستیقلالەتی تامە و سربەخۆی کورد و کوردستان بەجان و دڵسەعی ئەکەین و بە هەموو سوورەت و وەسیلەیەک تەشەبوساتمان کردووە و ئەیکەین. ئێستاش ئومێدمان قەتع نەبووە و لەگەڵ هەموو دراوسێکانمان دەمانەوێت کە بە دۆست و بە خۆشوەقتی و بە خۆشەویستی چاگرابێرین و بە هەموو نەوعێ مەعاونەت و حەقی دراوسێتی بەجێبهێنین. فقط بە شەرتێ ئەویش قەدر و قیمەت و حقوقمان بە تەمامی بناسێ و ئیعترافمان پێ بکە، چونکی ئێمە میلەتێکین زیلەت قبوڵ ناکەین و بۆ محافەزەی شەرەفمان مع الئیفتیخار حیاتی خۆمان بەخت ئەکەین. ئەی برادەرانی عەزیز و جەنگاوەری کورد، حەزرەتی مەلیکی کوردستان دامە شەوکەتوه و ئەمە مودەتێکی زۆرە لە سلێمانی بە هەموو عەزم و قودرەت و بە ڕۆح و بە ماڵ بۆ ژیان و وەرگرتنی حقوقی کورد و کوردستان سعی فەرمووە و قەتعیان قسووری نەکردووە. زێوەر لە ژمارە 18دا بە ناونیشانی دوعای خاڵیسانەم شعرێکی دەستایشی شێخ مەحموود نووسیوە کە بەڕاستی دوعایەکی بە سۆزی دڵسۆزانەی ڕۆشنبیرێکی دڵپاکە ئەڵێ: بمێنێ مؤەیەد خودایە ئیلاهی، بە شەوکەت بە حورمەت مەلیک ناموجاهی، لەسەر تەختی عالی نەبینم زەوالی، بڵند بێ جەلالی ئیلاهی ئیلاهی، لە هەرچی بەڵا بێ لە دڵخۆشی لابێ، ببێتە گوڵستان ڕێی چاه ڕاهی، عەدووی جاهی دووچاری بەڵا بێ، هەمیشە مزەفەر بمێنێ سوپاهی، مەلەک خەسڵەت تۆی حەساری هەموو کورد، حەقیقەت لە بۆ میلەت خۆت پەناهی، لە تەعجیزی میلەت و لە عسیانی یەک یەک، مەڕەنجێ ببەخشە گوناهکار گوناهی، لە یەک ڕەنگ نەخوڵقاوە گوڵزاری عالەم، گوڵی زەرد و سوورە جەلایە جیاهی، عەدوو شەرمەسارە چ موسلیم چ کافر، لە ڕووتە بەدەستاک و نەکرێ کولاهی، حقوقت نەپرسن ئەگەر ئەوروپایی، بسووتێ بینای مەحکەمەی سوڵحی لاهی، دەمێ بوو بە ئومێدی ئەم ڕۆژە بووم، ببینم بە کوردی ئەوامیر نەواهی، شکوردیم ئەوی ویستم ئەمما تەواوی ببینم لە بۆ کورد تەواوی ڕەفاهی. بێگومان زێوەر بۆ دانانی ئەم شعرەی بەرتیلی لە کەس وەرنەگرتووە، بەڵکو ئەمە نمونەیەکی پایی بڵندی شێخ مەحموودە لە دڵودەرونی دڵسۆزانی کووردا لەو هەلومەرجە ئاڵۆزەی ئەو ڕۆژانەدا کە ئینگلیز ئەیویست شێخ مەحموود بشکێنێ و کوردی لێ بتەکێنێتەوە. لە ژمارە 20دا محەممەد عارف عورفی بە ناونیشانی قاسیدەی مەدحیات و دوعای خاڵیسانەم شعرێکی درێژی لە ستایشی شێخ مەحموودە نووسیوە، سەرەتاکەی بەم جۆرە دەست پێیەکە: لە سایەی مەقدەمی شاهێ کە نووری عیلم و عیرفانە، بەهەشتی عەدەنە کوردستان مەقامی حڕ و غیلمانە. لە شوێنێکی تردا ئەڵێ: مەلیک مەحموود کە زوبدەی ئالی ئەحمەد مەرجەعی ئافاق، شەهی واڵانە سەب نووری دوودیدەی جوملە ئەقرانە، لە بۆ ئیسلامی کوردستان پەناه و پشت و پەرژینە، چراغی مەجلیسی یارانی دین شەمعی شەبوستانە. 2 3 هەواڵ 2 3 1 هەواڵی کوردستان 2 3 1 1 دامەزرانەوەی دەستگاکانی بەڕێوەبەرایەتی حکوومەتی کوردستان. تەشکیلاتی تەدویری ئوموری مەملەکەت بەڕێی مەجلیسی عمومی ئەکرێ کە ئەم مەجلیسە لەژێر ریاسەتی نایب الحکومەتدا تەشەکل ئەکات و حەسەب ئەلزوم حەزرەتی مەلیکی موعەزەم لە حەزوری خۆیدا ئیجتیماعیان پێکات. ئەم مەجلیسە عیبارەتە لە ڕوئەسای دەوائیر و ئەشرافی مەملەکەت کە لە ژێرەوە نووسراوە: ئەعزای تەبیعی ڕئیسی داخلیە شێخ محەممەد غەریب، ڕئیسی مالیە و گومرگ سەید ئەحمەد ئەفەندی،
رئيس محكمة معروف أفندي، رئيس تجارة ومعارف نافعة حاجي ملا سعيد أفندي، قومانداني عسكر رضا بك، أشراف منتخب أهالي حاجي ملا سعيد أفندي، محمد آغاي عبد الرحمن آغا، محمد بجي قادر باشا، حاجي أحمدي حاجي كريم، ملا حسين أفندي، حاجي إبراهيم آغا، حاجي أميني حاجي عزيز، حاجي رحيم، حسن بنوشي. ترتيبات دائرة ملوكانا: ياور سركاتب جنابي سيد أحمد أفندي، كاتب جنابي أحمد صبري أفندي، ضابطي أمير جنابي ملازم أول ماجد أفندي، قومانداني بلوشي معياد جنابي محمد أفندي. هيئة ندما لباشا نكريه. مأمور مصارفات دائرة ملوكانا شريف آغا، مدير مسافرخانة سعيد آغا، سرخدما شمس الدين. هر لم ژمارەیەدا بەم بۆنەیەوە بە ئیمزای کورد نووسیوێتی ترتیبات و تەشکیلاتی حازرە بۆ محافظەی حقوقی میلیە، هەر بەم حاڵە بە ئومێدی ئیستیقلال بۆ حەقی حیات و ئیحیای خاکی پاکی مقدسی کوردستان خۆمان فیدا و تا ئاخر نەفەسمان سعی و کۆششەکەین بە مخاسمینمان تەبشیرەکرێ. لە ژمارە 19دا هەواڵی مەجلیسی مەبعوسانی عێراقی بەم جۆرە بڵاو کردوێتەوە: سامەرە، کازمیا، بەغداد، بەعقوبە، ئەربیل و کۆیا بۆ مەجلیسی مەبعوسانی عێراق ئاعزایان ئینتیخاب کردووە. بەڵام لە ژمارە 22دا دەربارەی دانانی چەند کەسێ بە نوێنەری سلێمانی لەو مەجلیسەدا مەزبەتەیەک بڵاو کراوەتەوە کە ژمارەیەکی زۆر لە ئەشرافی مەملەکەت، عولەمای کیرام، توجاری مەملەکەت، بازرگان، ساداتی کیرام، موسەوی مەملەکەت، کەوشدروی مەملەکەت، بەقاڵی مەملەکەت، ئاسنگەری مەملەکەت ئیمزایان کردووە ئەڵێن وەکو لە جەرائیدی ئەلعێراق و سائیری بەغدادا خوێنراوەتەوە گۆیا بۆ لیوای سلێمانی عیزەتبەجی عوسمان پاشا و ئەحمەدبەجی تۆفیقبەگ و میرزا فەرەج و محەممەدبەجی فەتەحبەجی جاف بیلا ئینتیخاب بە مەبعوس تەعین کراون. ئەمە تەسادوفی غەریبە. بە قەوانینی ئەساسیە مەبعوس بە ئینتیخاب تەعینکردن حقوقی میلیەیە. فقط نازانین چۆن ئەم زەواتە بەبێ معلوماتی میلەت بە مەبعوس ناساون، وابزانین ئەمانە بە تەعین مەئموریەتی مەبعوسیان تەوجیه کراوە. ئێمە گەر مەبعوس ئینتیخاب کەین بۆ تەئمینی حقوقی میلیە و ئیکمالی نەواقیسی داخلیمان لەناو خۆماندا لە خۆمان بە ئوسوڵی ئینتیخاب ئەو کەسانە کە شەرائیتی قانونیان تێدا مەوجود بێ ئینتیخابەکەین. ئەمڕۆ ئەم وەزیفەیە هەتا ئینکیشافی حەقیقەت و تەسلیمی حقوق و مەوجودیەتمان تەودیعی مەجلیسی میلیمان کردووە. وەکو وتمان چونکە ئەم مەبعوسانە بە ئینتیخابی ئێمە نەکراوە ئیعتیمادیشمان پێیان نییە، لە مقررات و تەعاهوداتیشان عەلاقەدار نین. ئیعتیزار لە نوسخەی هەفتەی ڕابردووی ئومێدی ئیستیقلالدا کە بە تاریخی 10 نیسان و ژمارە 22 لە خصوص مەبعوسانی سلێمانی کە بەعس کرابوو، لەو میانەدا حەفیززادە شێخ قادر ئەفەندی لەبەر حاڵەتی ڕەمەزان سەهوەن داغڵ نەکرابوو. دوای دانانی فەیسەڵ بە مەلیشی عێراق لەسەر داوای ئینگلیز ئەبوو هەڵبژاردن بکرێ بۆ دروستکردنی ئەنجومەنی دامەزرێنەر کە ئەبوو 3 کار ئەنجام بدا. یەکەمیان قانونی ئەسایی دەستور بۆ عێراق دابنێ. دووەمیان پەیماننامەی بریتانی عێراقی پەسەند بکە. سێمیان مقررات قانونی هەڵبژاردنی ئەندامانی ئەنجومەنی گەل دابنێ. لە 27 ئازاری 1924دا ئەنجومەنی دامەزرێنەر یەکەمین کۆبوونەوەی لە بەغداد کرد، ئەگەرچی لە سلێمانی هەڵبژاردن نەکرابوو چونکە سلێمانی لەژێر دەسەڵاتی حکوومەتی کوردستان و هێزەکانی شێخ مەحموودا بوو، نەک حکوومەتی عێراق و هێزەکانی مەلیک فەیساڵ. کاربەدەستانی ئەو سەردەما فێڵێکیان دۆزیەوە. هەڵبژاردنێکی ڕووکەشیان لە کەرکووک ئەنجامدا و 5 کەسایەتی ناسراوی سلێمانیان دانا بە نوێنەری سلێمانی. ئومێدی ئیستیقلال ناحەقی نەبووە کە احتیمادی پێیان نەبووە و لە مقررات و تەعاهوداتیشیان عەلاقەدار نەبووە، چونکە ئەمانە لەو ئەنجومەنەدا هیچ قسەیەکیان بە قازانجی گەلی کورد و مافەنەتەوەیەکانی نەکردووە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958.